لە ئەڵقەی ئەمجارەشدا ژیاننامەی محەممەدی کوڕی عەلی کوڕی ئەبی تالیب ناسراو بە محەممەدی کوڕە حەنەفیە بۆتان دەخوێنینەوە. هیچ کەسێک ناناسم لە محەممەدی کوڕە حەنەفیە زیاتر زانستی و زانیاری لە عەلی کوڕی ئەبی تالیبەوە فێر بووبێت و لێی سوودمەند بووبێ. ئیبن جونەید. لە نێوان محەممەدی کوڕە حەنەفیە و براکەیدا، حەسەنی کوڕی عەلی، ناکۆکی و پشت لەیەک هەڵکردن ڕوویدا، جا محەممەد نامەیەکی نارد بۆ حەسەن و فەرمووی تیایدا. ئەی برام، خودای گەورە ڕێزی تۆی داوە بەسەر مندا، ئەویش کە ئەوەیە دایکی جەنابت فاتیمەی کچی محەممەدی کوڕی عەبدوڵڵایە صلی اللە علیە وسلم، وە دایکی منیش ئافرەتێکە لە هۆزی بەنی حەنەفیە، وە بابە گەورەی جەنابت لە دایکتەوە ڕەسول اللە صلی اللە علیە وسلم کە هەڵبژاردەی نێو هەموو دروستکراوەکانیەتی، وە بابە گەورەی من لە دایکمەوە جەعفەری کوڕی قەیسە، جا کاتێک ئەم نامەیەم گەیشتە خزمەتت تەشریف بهێنە بۆ لای من و ئاشتەواییم لەگەڵ بکە تا گەورەی و پایەبەرزی هەر شایستەی جەنابت بێ لە هەموو شتێکدا. کاتێک نامەکەی گەیشتە خزمەتی حەسەن، خێرا دەستوبردی کرد و تەشریفی برد بۆ ماڵی ئەو ئاشتەوایی لەگەڵ کرد و ئاشت بوونەوە. جا کێیە ئەو ڕۆشنبیریە ڕەوانبێژە زیرەک و کارامە و ڕەوشت دامەزراوە؟ محەممەدی کوڕی حەنەفیە. دەی فەرموو با چیڕۆکی ژیاننامەی لە سەرەتاوە بخەینە ڕوو و باسی بکەین. ئەو چیڕۆکە لە کۆتای ژیانی پێغەمبەردا صلی اللە علیه وسلم دەست پێ دەکات. ڕۆژێکیان عەلی کوڕی ئەبی تالیب لە دانیشتنێکدا لە خزمەت پێغەمبەردا صلی اللە علیه وسلم فەرمووی ئەی پەیامبەری خودا، ئایا بە باشی دەزانیت یان بڵێن بە ڕەوای دادەنێیت ئەگەر لە دوای جەنابت خودا کوڕێکی پێ بەخشیم بە ناوی جەنابتەوە ناوی بنێم و هەمان ناسناوی جەنابتی لێ بنێم؟ ئەویش فەرمووی بەڵێ. ئینجا ڕۆژگار هات و تێپەڕی و دەور و خولی خۆی دا. پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ وەفاتی فەرموو و گەڕایەوە بۆ لای پەروەردگاری. وە بەدوای ئەودا بە چەند مانگێک کچەکەی فاتیمەی خوداپەرست و خاوێن و ڕێحانەی ئەو خانەوادە پیرۆزە و دایکی حەسەن و حوسەین وەفاتی کرد. لە دوای ئەو ڕووداوە عەلی خودا لێی ڕازی بێت نزیک بوویەوە لە بەنی حەنەفیە و خەولەی کچی جەعفەری کوڕی قەیسی حەنەفیەی لێ خواستن و لەو ئافرەتە خودای باڵادەست کوڕێکی پێ بەخشی کە ناوی نا محەمەد و نازناوی لێ نا ئەبوالقاسم بە ڕوخسەت و وەرگرتن لە پەیامبەری خودا دروودی خوای لەسەر بێ. بەڵام خەڵکی بانگیان دەکرد بە محەمەدی کوڕی حەنەفیە بۆ ئەوەی جیای بکەنەوە لە دوو براکەی حەسەن و حوسەین، دوو کوڕەکەی فاتیمەی زەهرا پاشان ئیتر لە مێژوودا بۆ ناسرا. محەمەدی کوڕی حەنەفیە لە دایک بووە لە کۆتایی جێنشینیەتی ئەبوبەکری سدیقدا، خودا لێی ڕازی بێ گەشەی کرد و پەروەردە بوو لە ژێر چاودێری باوکیدا عەلی کوڕی ئەبی تالیبدا و لەسەر دەستی ئەودا پێی نایە هەڵس و کەوتی ژیانەوە. جا لە جەنابی ئەوەوە خودا ویستی و دونیا نەویستی فێر بوو و لەوەوە بوویە میراتگری هێز و ئازایەتی و ڕەوان بێژی و وتارپاراوی لەوەوە فێر بوو، هەر وەک بوویە پاڵەوان و کڵپەدارکردنی جەنگ لە گۆڕەپانەکانی جەنگدا، هەروەها بووە یەکێک لە زیندووکەرەوانی شەو کاتێک بە تاریکییەکەی بوونەوەری تاریک دەکرد و چاوەکانی دەچوونە خەو و جەنابی باوکی خوا لێی ڕازی بێت دەیکێشا نێو ئەو جەنگانەی کە ئەنجامی دەدا و ئامادەیان دەبوو. و ئەوەندەی کە لە تەنگەژە و ناڕەحەتییەکانی ئەو جەنگانەی دەخستە ئەستۆی ئەو، ئەوەندەی نەدەخستە ئەستۆی براکانی حەسەن و حوسەین، ئەویش هەرگیز نەدەبەزی و هەستی بە لاوازی نەدەکرد و خاوەن هەڵوێست بوو، و ئەمە وای کرد جارێکیان پێی وترا، چییە وا لە جەنابی باوکت دەکات کە دەتهاوێتە نێو ئەو تەنگەژانەوە و هەندێک لە کاروباری ئەستەم دەخاتە ئەستۆت کە زۆر جار لە تواناتدا نییە، بەبێ ئەوەی ئەوە لەگەڵ براکانت حەسەن و حوسەین ئەنجام بدات؟ ئەویش لە وڵامدا فەرمووی. ئەوە لەبەر ئەوەی جەنابی باوکم دوو براکەمی لە ئاستی پلە و پایەی چاوەکانیدا داناون و منیش لە ئاستی پلە و پایەی دەستەکانیدا داناون، دەی ئیتر ئەوە یەکە بە دەستەکانی چاوەکانی دەپارێزێ، منیش لە خزمەتیام. وە لە جەنگی سفەیندا کە کڵپەی سەندبوو لە نێوان عەلی کوڕی ئەبی تالیب و معاویەی کوڕی ئەبی سوفیاندا، خودا لە هەردووکیان ڕازی بێت، محەممەدی کوڕی حەنەفی ئاڵاکەی باوکی هەڵگرتبوو. جا کاتێک کە بازنەی جەنگ چڕ بوویەوە و گڕی سەند بە شێوەیەک خەڵکی دەهاڕی لە هەردوو تیمەکە، هاڕینێک کە پێچەوانەی هەموو بیرکردنەوەیەک بوو. بۆیە لای محەمەد ئەو ڕووداوە چیرۆکێکی سەرنج ڕاکێش بوو کە خۆی گێڕایەوە و فەرمووی، خۆمانم بینی لە سفەیندا کە بە یەک گەیشتن لەگەڵ هاوڕێیانی معاویەدا کێشامان بە یەکدا و کوشتاری یەکترمان کرد تا گومانم وابرد کە یەک کەس لە ئێمە و ئەوان نەماوە. کارەکەم زۆر لا ناشیرن بوو و بە هەندم وەرگرت، پاشان ئەوەندەی پێ نەچوو کە گوێبیستی کەسێک بووم کە لە پشتمەوە هاواری دەکرد، ئەی کۆمەڵی موسوڵمانان، اللە اللە، ئەی کۆمەڵی موسوڵمانان کێ بۆ ئافرەتان و منداڵان جیهاد دەکات، کێ بۆ پارێزگاری لە دین و ناموس جیهاد دەکات، کێ بۆ موسوڵمان بوونی ڕۆم و دەیلەم جیهاد دەکات، دەی کۆمەڵی موسوڵمانان، اللە اللە، دەی لە خودا بترسن ئەی کۆمەڵی موسوڵمانان. کە گوێبیستی ئەوە بووم پەیمانم دا بەخۆم کە لە دوای ئەو ڕۆژەوە ئیتر شیر بەرز نەکەمەوە بەرەو ڕووی هیچ موسوڵمانێک. پاشان عەلی ڕەزای خودای لەسەر بێت بە دەستی چەپەڵی تاوانبار عەبدولڕەحمانی کوڕی مەلجەم شەهید کرا و کاروبار کەوتە دەستی معاویەی کوڕی ئەبی سوفیان. ئەوە بوو محەممەدی کوڕە حەنەفیە پەیمانی دایە لەسەر گوێبیستی و گوێڕایەڵی لەسەر هەموو ئەوەی کە لە ناخەوە پێی خۆشە یان پێی ناخۆشە، ئەوەش بەینی خۆی و خودا تەنها لەبەر ئەوەی ناکۆکی نەکەوێتە نێوان موسوڵمانانەوە، کۆی برایەتی موسوڵمانان پارێزراو بێت و شان و شکۆی ئیسلام و موسوڵمانان پایەدار بێت. کە معاویە خودای لێ ڕازی بێت هەستی کرد بەڕاستی ئەو پەیمان پێدانە بێ غەل و غەشە و وە بە تەواوی دڵنیا بوو لە پەیماندەرەکە، ئەوە وای لێکرد کە سەردانی محەمەدی کوڕی حەنەفیە بکات، ئەوە بوو بەهۆی جیاجیا زیاتر لە جارێک لە دیمەشق سەردانی دەکرد و بە هۆکاری جیاجیا. لە نمونەی ئەو پەیوەندییانە کە هەیبوو لە نێوان معاویە و محەمەدی کوڕی حەنەفیەدا، جارێکیان پادشای ڕۆم نامەیەک دەنووسێت بۆ معاویە تیایدا دەڵێت، بەڕاستی پادشاکان لای ئێمە نامە گۆڕین دەکەن لە نێوان یەکتردا و هەندێکیان دڵخۆش دەکەن بەو شتە نایاب و سەرسوڕهێنارانەی کە لەلایانە و هەندێکیان مشتومڕ دەکەن لەگەڵ هەندێکیاندا دەربارەی ئەو شتە ناوازە و سەرسوڕهێنەرانەی کە لە وڵاتەکەیاندا هەیە. جا ئایا جەنابت ڕوخسەت دەدەی بە من بەوەی کە لە نێوان ئەواندا هەیە لە نێوان من و جەنابیشتا هەبێت؟ معاویەش وڵامی دایەوە بە ڕازی بوون و ڕوخسەتی دا. جا پادشای ڕوم دوو پیاوی لە پیاوە سەرسوڕهێنەرەکانی ڕەوانە کرد، یەکێکیان باڵابەرز بوو زۆر زیاد لە باڵابەرزیدا، وە لەشولارێکی بەرز و بڵند و تێسمڕاوی هەبوو، دەتوت درەختێکی بەرز و بڵندە، یان هەمارتەیەکی بڵندی ڕوو لە کەشکەشانە. وە دووەمیشیان پیاوێکی بەهێز بوو بەهێزێکی سنوورشکێن، لەشێکی قەوی و قۆڵ، دەتوت دڕندەیەکی هێرشبەری تێکشکێنەرە، وە لەگەڵیان نامەیەکی ڕەوانە کردبوو کە وتبووی. ئایا ئەی جەنابی معاویە لە وڵاتەکەتدا هەیە هاوشێوەی ئەو دوو پیاوە لە درێژی و بەهێزیدا؟ معاویە وتی، بە عەمری کوڕی عاس، وەک باڵابەرزیەکە یەکێکم بەدی کردووە کە هاوشێوەیەتی و لەویش باڵابەرزترە، ئەویش قەیسی کوڕی سەعدی عەبادەیە، بەڵام دەربارەی بەهێزەکە چاوەڕێی ڕای تۆ دەکەم بۆ دەستنیشانکردن. عەمر وتی، دوو پیاو هەن بۆ ئەو مەبەستە، بەڵام ئەوەندە هەیە کە هەردووکیان لە جەنابتەوە دوورن، کە ئەوانیش محەممەدی کوڕە حەنەفیە و عەبدوڵڵای کوڕی زوبەیرن. ئەوجا معاویە وتی، بەڕاستی محەممەدی کوڕە حەنەفیە لێمانەوە دوور نییە. عەمر وتی، بەڵام ئایا جەنابت گومان دەبەیت کە ئەو لەگەڵ ئەو ڕێز و پایە بەرزی شان و شکۆیدا بچێتە مەیدانی پیاوێکی ڕۆمی لەبەرچاوی خەڵکیدا؟ معاویە لە وەڵامدا وتی، لە ڕاستیدا ئەو ئەوە دەکات و لەوەش زیاتر ئەگەر شکۆمەندی ئیسلامی تیا بەدی بکات. ئینجا معاویە هەریەکە لە قەیسی کوڕی سەعد و محەممەدی کوڕی حەنەفیەی بانگهێشت کرد. جا کاتێک کۆڕەکە بەسترا قەیسی کوڕی سەعد هەستایە سەر پێ و شەرواڵەکەی داکەنا و فڕێی دا بۆ پیاوە باڵا بەرزە تێسیمڕاوە ڕۆمییەکە و فەرمانی پێدا کە لەبەری بکات. ئەویش لەبەری کرد. جا کە لەبەری کرد تا سەر مەمکەکانی داپۆشی، بۆیە خەڵکەکە بینیان دەستیان کردە پێکەنین پێی. ئەوجا محەمەدی کوڕە حەنەفیەش وتی بە وەرگێڕەکە بڵێ بەو ڕۆمیە، ئەگەر دەیەوێت کە ئەو دانیشێت با دانیشێت و من بە ڕاوەستاو دەبم ئینجا دەستی بداتە دەستم، جا ئەوجا یان من ئەو هەڵدەستێنمەوە سەر پێ یان ئەو من دادەنیشێنێ، وە یان ئەگەر دەیەوێت ئەو ڕاوەستاو بێت فەرموو با ئەو ڕاوەستاو بێت و منیش دانیشتوو دەبم. ڕۆمیەکە دانیشتنی هەڵبژارد، ئەوجا محەمەدی کوڕە حەنەفیە دەستی گرت و هەڵیساندە سەر پێ، وە ڕۆمیەکە نەیتوانی ئەو دابنیشێنێ. ئەوجا لوتبەرزی دای لە دڵی کابرای ڕۆمیدا و داوای کرد کە ئەو ڕاوەستاو بێت و محەمەد دانیشتوو بێت، محەمەد داواکەی پەسەند کرد، ئەوجا ڕۆمی ڕاوەستا و محەمەدیش دانیشت، جا کە دەستی دایە دەستی ڕاکێشانێک محەمەد دەستی ڕۆمیەکەی ڕاکێشا، لەوە بوو قۆڵی لە شانی ببێتەوە، ئەوجا زۆر بە ئاسانی داینیشاندە سەر زەوی. ئەوجا هەردوو درێژ و زەبەلاحەکەی ڕۆمی بە سەرشۆڕی و دۆڕاوی گەڕانەوە بۆ لای پادشاکەیان. پاشان ڕۆژان جارێکی دی هات و چۆوە، معاویە و یەزیدی کوڕی مەڕوانی کوڕی حەکەم گەڕانەوە بۆ لای پەروەردگاریان و وەفاتیان کرد و دەسەڵات لە بەنی ئومەییە کەوتە دەستی عەبدولمەلیکی کوڕی مەڕوان و خۆی ڕاگەیاند بە جێنشینی موسولمانان و خەڵکی لە شام پەیمانیان دایە. لەولاشەوە خەڵکی حیجاز و عێراق پەیمانیان دایە بە عەبدوڵای کوڕی زوبەیر، جا هەر یەکێ لەو دوانە بانگهێشتی ئەو کەسەی دەکرد کە پەیمانی پێ نەدابوو بۆ ئەوەی پەیمانی پێ بدات، وە خەڵکیش لەو سەردەمە وای بۆ دەچوون کە عەبدوڵای کوڕی زوبەیر ڕەواترە بۆ جێنشینی لە معاویە، جا وابوو جارێکی دی ڕیزبەندی موسڵمانان درزی تێبوو و ناکۆکی کەوتە نێو موسڵمانان. ئا لەوێدا عەبدوڵای کوڕی زوبەر داوای کرد محەمەدی کوڕە حەنەفیە کە پەیمانی پێ بدات هەروەک خەڵکی حیجاز پەیمانیان پێ داوە. بەڵام محەمەدی کوڕە حەنەفیە لەوە دڵنیا بوو کە پەیماندان کۆمەڵێک مافی ئەو کەسەی کە ئەم پەیمانی پێداوە دەخاتە ئەستۆی، لەوانە وەستاندنی شیر بۆ پارێزگاری لێی وەک کوشتارکردنی نەیارەکانی، و نەیارەکانی جگە لە موسڵمانانی جیهادکار کە پەیمانیان داوە بە نەیارەکەی ئەو کەسێکی دی نین، و پیاوی ژیر هەرگیز ڕۆژی سفەین لەبیر ناکات، و ئەو چەند ساڵە دوور و درێژانە ئەو دڵتەزێنە غەمناکەی لە گوێیەکانیدا نەسریبوویەوە کە لەو ڕۆژەدا لە پشتیەوە بانگەرێک بانگی دەکرد، ئەی کۆمەڵی موسوڵمانان، اللە اللە، لە خوا بترسن ئەی کۆمەڵی موسوڵمانان. کێ لەبەر ئافرەتان و منداڵان جیهاد دەکات؟ کێ لەبەر دین و پارێزگاری لە ناموس جیهاد دەکات؟ کێ لەبەر ئەوە جیهاد دەکات کە ڕۆم و دەیلەم موسڵمان ببن؟ بەڵێ محەمەد هیچ لەوانەی لەبیر نەچووبووەوە. جا فەرمووی بە عەبدوڵای کوڕی زوبەیر، بەڕاستی جەنابت بێگومان باش دەزانیت کە لەو کاروبارەدا من هیچ ویست و مەبەست و داوایەکم نییە، بەڵکو من تەنها پیاوێکم لە موسڵمانان، جا ئەگەر وتەی ئەو خەڵکە یەکلایی بووەوە لەسەر پەیماندان بە جەنابت یان عەبدولمەلیک ئەوە من پەیمان دەرم بۆ ئەو کەسەی کە خەڵکەکە هەموویان یەکلایی بوونەتەوە و بە کۆ پەیمانیان پێداوە، بەڵام ئێستا نە پەیمان بە جەنابت دەدەم و نە بە معاویەش. عەبدوڵڵای کوڕی زوبەیر ئەو هەڵوێستە وای لێکرد کە جارێک تێکەڵی بکات و بە چاکی هەڵسوکەوتی لەگەڵ بکات و جارێکی دی بە پێچەوانەوە لەگەڵی هەڵسوکەوت بکات. هەر ئەو هەڵوێستەی محەمەدی کوڕ حەنەفیە وای کرد کە زۆری پێ نەچوو کۆمەڵێکی زۆر لە پیاوان پاڵیان دا پێیەوە و ڕای ئەویان بەلاوە پەسند بوو و خۆیان سپاردە ژێر فەرماندەیی ئەوەوە هەتا ژمارەیان گەیشتە 70,000 پیاو کە هەموویان گۆشەگیریان کرد. لەو ئاژاوەیەوە بەلایان باشتر بوو و ملیان نەدا کە خۆیان بکەنە سووتەمەنی ئەو ئاگرە هەڵگیرساوە کڵپەدارە. جا هەر ژمارەی شوێنکەوتووانی محەمەدی کوڕ حەنەفیە زیادی دەکرد. خەشمە و کینی کوڕی زوبەیر زیاتر دەبوو لێی و داوای لێ چڕ دەکردەوە بۆ پەیماندان. کاتێک کە کوڕی زوبەیر دەستەوسان مایەوە و بێ ئومێد بوو لە محەمەد و ئەوانەی کە لەگەڵیا بوون لە بەنی هاشم و خەڵکەکانی تریش، ناچاری کردن لە دۆڵێکدا لە دۆڵەکانی مەککەدا بمێننەوە، جا چاودێری بەسەرەوە دانان، پاشان پێی وتن، سوێند بەخوا، یان پەیمان دەدەن یان بە ئاگر دەتانسوتێنم. ئەوجا لە ماڵەکانیاندا بەندیان کردن و دار و چیلکەی کۆکردەوە بە دەوری ماڵەکانیاندا بە بەرزیەکی وەها کە لە ئاستی گوێی سەبانیدا بوو تا ئەگەر یەک چیلکە دار یان ئاگری بگرتایە هەموویانی دەسوتان. ئا لەو کاتەدا کۆمەڵێک لە شوێنکەوتوانی محەمەدی کوڕی حەنەفیە هەستانە سەر پێ وتیان، وازمان لێ بهێنە ئەی کوڕی زوبەیر، دەتکوژین و خەڵکی لە دەستت ڕزگار دەکەین. محەمەدیش فەرمووی ئایا بە دەستی خۆمان ئەو ئاگری ئاژاوەی کە لەبەر ئەوە ئێمە خۆمان گۆشەگیر کردووە هەڵی بگیرسێنین و کڵپەداری بکەین و پیاوێک بکوژین کە لە هاوڕێیانی پێغەمبەردا بێت درودی خوای لەسەر بێ و یان لە کوڕانی هاوڕێیانی بێت؟ نەخێر سوێند بە خودا شتێک ئەنجام نادەین کە خوا و پێغەمبەر زویر و خەشمگیر بکات. کاتێک ئەو توندوتیژیەی کە محەممەدی کوڕە حەنەفیە و ئەوانەی کە لەگەڵیدا بوون دەیانچەشت لەلایەن عەبدوڵای کوڕی زوبەیرەوە، عەبدولمەلیکی کوڕی مەروان بیستیەوە، ئەوەی بە فرسەتێکی گونجاو زانی کە دڵیان بداتەوە بەلای خۆیدا، بۆیە نامەیەکی بۆ نووسی و بە تەتەرێکدا بۆی ڕەوانە کرد، چۆن نامەیەک، ئەگەر بۆ یەکێک بۆ کوڕەکانیشی بنووسیایە، ئەوەندە نەرم و نیان و خۆش گوفت نەدەبوو و لەوەی کە لەو نامەیەدا هەبوو. ئەی محەممەدی بەڕێز، دەنگوباسی ئەوەم پێ گەیشتووە کە کوڕی زوبەیر تەنگی بە جەنابتان و ئەوەی لەگەڵتایە هەڵچنیوە و دەیەوێ بتانخنکێنێ. و دەرگای سیلە و ڕەحمی لێ داخستوویت و خزمانی لێ کردوویت و سووکایەتی پێ کردوویت و مافی لێ زەوت کردوویت. جا ئەوە وڵاتی شامە بەڕووتاندا کراوەتەوە و پێشوازی لە جەنابت و ئەوەی لە خزمەتتایە دەکات بە سنجێکی فراوانەوە، جا لە هەر شوێنێکیدا ببەزێن و جێگیر ببیت کە خۆت حەزت لێیەتی، خەڵکەکەی بە خۆشیەوە لە خزمەتتانایە و بە دراوسێیەتیتان دڵخۆش دەبێ و ئێمەش دەبینن چۆن مافەکانتان لەبەرچاو دەگرین. و گەورەییتان دەنرخێنین، خزمایەتی و سیلەی ڕەحمتان دەگەیەنین بە ویستی خودا. محەمەدی کوڕی حەنەفیە و ئەوانەی لەگەڵیدا بوون ڕۆیشتن و ڕوویان کردە وڵاتی شام، جا کاتێک کە گەیشتنە ئوبلە تێیدا جێگیر بوون و خەڵکەکەی باشترین میوانداریان کردن و دراوسێیەتیان کردن باشترین دراوسێیەتی و محەمەدی کوڕی حەنەفیەیان زۆر خۆش دەویست و بە گەورە ڕایان دەگرت لەبەر ئەو خوداپەرستیە چڕ و پڕ و دونیانەویستیەی. ئەویش فەرمانی پێدەکردن بە چاکە هانی دەدان و بۆ وازهێنان لە خراپە و دروشمە ئاینییەکانی تیایاندا جێبەجێ دەکرد و ئاشتەوایی دەخستە نێوانیان کاتێک کێشە و ناکۆکیەک ڕوویبدایە لە نێوانیاندا و ڕێگەی بە هیچ کەسێک نەدەدا کە ستەم لە یەکێکی دی بکات. جا کاتێک ئەو دەنگوباسە گەیشتە عەبدولمەلیکی کوڕی مەڕوان زۆر لەسەری قورس کەوت و بە هەند وەریگرت و ڕاوێژی بە تایبەتمەندانی خۆی کرد، ئەوانیش پێیان وت، بەڕاستی ئێمە بە ڕەوای نازانین کە جەنابت ڕێگەی پێ بدەیت لە وڵاتێکدا جێنشین بێت و ئەوەش هەڵسوکەوتی بێت کە دەزانیت، جا ئێمە ڕامان وایە کە یان پەیمان بدات بە جەنابت و یان بگەڕێتەوە بۆ ئەو شوێنەی کە لێیەوە هاتووە. ئەوجا عەبدولمەلیکی کوڕی مەڕوان نامەیەکی بۆ نووسی و تیایدا وتبووی پێی. بێگومان تۆ هاتوویتە وڵاتەکەم و لە سوچێکیدا جێنشین بوویت و ئەو جەنگەش هەیە لە نێوان من و عەبدوڵای کوڕی زوبەیردا و تۆش پیاوێکی لە نێو موسوڵماناندا ناو و پلە و پایەت هەیە، جا وای بە باش دەزانم ئەگەر پەیمانم پێ نەدەیت لە سەرزەمینی ژێر دەستەڵاتی مندا نابێت جێنشین ببیت. جا ئەگەر پەیمانم پێ بدەیت ئەوە دوێنێ سەت کەشتیم بۆ هاتووە لە مینای قڵزەمە، ئەوە لای منەوە پێشکەشە بە تۆ، وەری بگرە بە هەموو ئەو شتانەی کە تیایدایە و ئەوانەی کە تیایدان. وە زیاد لەوەش 1000 درهەم و ئەوەش کە تۆ داوای دەکەیت بۆ خۆت و کوڕەکانت و خزمەکانت و خزمەتکارەکانت و ئەوانەی لەگەڵتان. ئیتر نکۆڵی لەوە دەکەیت؟ ئەوە بگوێزەرەوە بۆ شوێنێک کە لە ژێر دەسەڵاتی مندا نەبێت. محەمەدی کوڕی حەنەفیە نامەیەکی لە وڵامدا بۆ نووسیەوە و تیایدا فەرمووی، لە محەمەدی کوڕی عەلییەوە بۆ عەبدولمەلیکی کوڕی مەڕوان، سڵاوی خوات لەسەر بێ، بێگومان من سوپاس و ستایشی زاتی اللە دەکەم کە جگە لەو هیچ خودایەکی دی نییە بۆ تۆ و لەپاشدا جەنابت لە من دەترسیت و بیمت لە من هەیە و منیش وای دادەنێم کە بەڕاستی تۆ شارەزاترین کەسێکی بە ڕاستەقینەی هەڵسوکەوتی من لەو بارەوە. جا سوێند بە خوا ئەگەر هەموو ئەو ئوممەتە بێنە سەرم لەسەر ئەو کارە جگە لە خەڵکی یەک گوند نەبێت ئەو کارە پەسند ناکەم و کوشتاری ئەو خەڵکەش ناکەم کە دێنە سەرم لەسەر ئەو کارە و من جێنشین بووم لە مەککەدا و عەبدوڵای کوڕی زوبەیر ویستی کە پەیمانی بدەمێ بەڵام کاتێک نکۆڵیم لێکرد دراوسێیەتییەکانی تێکدا لەگەڵما و خراپ بوو. پاشان جەنابت نامەت بۆ ناردم و بانگێشتت کردم بۆ جێنشین بوون لە وڵاتی شامدا، منیش جێنشین بووم لە سوێچێکی سەرزەویەکەتدا، لەبەر هەرزانی نرخ و ماددەی ژیاندا تیایدا و دووری لە مەڵبەندی دەسەڵاتی جەنابتەوە، جا نامەت بۆ نووسیم بەوەی کە نووسیوتە مەبەستتە و ئێمەش بە ویستی خودا بەجێتان دەهێڵین. محەمەدی کوڕی حەنەفیە و پیاوەکانی و خاو و خێزان و کەسوکاری لە وڵاتی شام دەرچوون، وە هەر کە لە شوێنێکدا هەڵیان دەدا و دەیانویست جێنشین ببن، زۆریان بۆ دەهێنان و داوایان لێدەکرا کە لەوێ کۆچ بکەن، وەک بڵێی ئەو هەموو غەم و پەژارەی بەس نەبوو بۆ تاقیکردنەوە، بۆیە خودای باڵادەست ویستی کە تاقی بکاتەوە بە غەم و پەژارەیەک کە زۆر بەتین و چڕ و پڕ و قورستر بێت لەسەری، ئەویش ئەوە بوو کە کۆمەڵێک لە شوێنکەوتووانی کە لە دڵەکانیاندا ناساغی هەبوو، واتە لاوازی ناتەواوی لە دینیاندا هەبوو، وە کۆمەڵێکی دی لەوانەی کە بێ ئاگایی هۆش دایگرتبوون و دەیانوت، بەڕاستی پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ زۆرێک لە نهێنیەکانی زانست و بنەماکانی ئایین و گەنجینەکانی شەریعەتی سپاردۆتە دڵی عەلی و ئەندامانی خانەوادەی، وە بێگومان ئەندامانی خانەوادەی ئەو کە خانەوادەی پەیامبەر صلی اللە علیە وسلم تایبەتمەند کردووە بۆ ئەو شتانەی کە جگە لەوان کەسی دیکە ئاگادارنین بەسەریدا. پیاوی زانای خوداناسی ژیر و دانا هەستی کرد بەوەی کە ئەو وتەیە چی لە خۆی گرتووە لە لادان و ئەوەی کە دەیهێنێت بە سەر ئیسلام و موسوڵماناندا لە زیان و مەترسیەکان. جا خەڵکی کۆکردەوە لە ناوەندیاندا ڕاوەستا و وتارێکی بۆ دان. ستایشی خودای باڵادەستی کرد و دروودی خودای نارد بۆ گیانی پاکی پەیامبەرەکەی و ئینجا فەرمووی، هەندێک لە خەڵکی وا دەردەبڕن دەڵێن کە ئێمە ئەی کۆمەڵی خانەوادە گوایە زانست و زانیاریەکمان لەلایە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم تایبەتمەندی کردووە بە ئێمەوە و جگە لە ئێمەوە کەسی دیکەی لێ ئاگادار نەکردووە و ئێمەش بێگومان بن سوێند بە خودا هیچ میراتێکمان لە پێغەمبەری خودا درودی خوای لەسەر بێ بۆ بەجێ نەماوە جگە لەوەی کە لەنێوان ئەو دوو لەوحەیەدایە و ئاماژەی کرد بۆ قورئانی پیرۆز. جا دڵنیابن هەر کەس وا دەرببڕێت و بڵێ کە ئێمە شتێکمان لەلایە جگە لە پەڕاوی خودا، قورئان، و دەیخوێنینەوە ئەوە درۆی کردووە. جا هەندێک لە شوێنکەوتوانی سڵاویان لێ دەکرد و دەیانوت، سڵاوت لەسەر بێ ئەی ڕێنومایی کار. بەڵێ، من ڕێنمایی کارم بۆ کاری چاکە، وە ئێوەش بە ویستی خودا ڕێنمایی کراون بۆ ئەنجامدانی کاری چاکە. بەڵام ئەگەر سڵاوتان لە من کرد بانگم بکەن بە ناوی خۆمەوە، ئەوەی سڵاوم لێ دەکات با بڵێ سڵاوت لەسەر بێ ئەی محەمەد. ئەو دوو دڵەی محەمەدی کوڕی حەنەفیە زۆری نەخایاند لەو شوێنەدا کە خۆی و ئەوانەی لەگەڵیدا بوون تیایدا جێگیر بووبوون، چونکە ویستی خودا وابوو کە حەجاجی کوڕی یوسفی سەقەفی زاڵ بوو بەسەر عەبدوڵڵای کوڕی زوبەیردا و خەڵکی هەموو پەیمانیان دایە بە عەبدولمەلیکی کوڕی مەڕوان، ئەوجا ئەویش وەک خۆی ئەو خەڵکە نامەیەکی نووسی بۆ عەبدولمەلیک و تیایدا فەرمووی، بۆ بەندەی خودا عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئەمیری بڕواداران، لە محەمەدی کوڕی عەلییەوە، بەڕاستی من کە بینیم کارەکە بۆ جەنابت یەکلایی بوویەوە و خەڵک پەیمانیان پێدایت، وا منیش وەک پیاوێک بەوان پەیمانم دا بە والییەکەت لە حیجاز و پەیمانەکەیشم بە نووسراوێ بۆ ڕەوانە کردووی. ئیتر سڵاوی خوات لەسەر بێت. جا کاتێک کە عەبدولمەلیک نامەکەی خوێندەوە بۆ هاوڕێکانی فەرمووی، ئەگەر محەمەد بیویستایە لە گوێڕایەڵیمان دەربچێت و ڕیزبەندی نێوان موسڵمانان تێک بدات، دەیتوانی ئەوە ئەنجام بدات و ئێمەش نەماندەتوانی ڕێگری لێ بکەین. ئەوجا نامەیەکی بۆ نووسی و پەیمانی دایە بە دڵنیایی و سەلامەتی و پارێزراوی لە زیمیەتی خودا و پەیامبەرەکەیدا، وە بۆی کە دڵشکێن نەکرێت و ژیانی خۆی و ئەوەی لەگەڵیدایە بەتاڵ نەکرێت، جا کە ئەوەی بۆ نووسی، نامەیەکیشی نووسی بۆ حەجاج و فەرمانی پێدابوو کە بە گەورە ڕایبگرێ و چاودێری بکات و زۆر زۆر زیادەڕۆیی بکات لە بە بەهاگرتنیدا. بەڵام ئەوە بوو کە محەممەدی کوڕە حەنەفیە لە دوای ئەوە زۆری پێنەچوو خودای باڵادەست گێڕایە بۆ خزمەتی خۆی، ئەو ڕازی بە بەرنامەی خودا و پەیڕەوی کار لە ژیاندا و خودایش لەو ڕازی. خودا گۆڕەکە بۆ محەممەدی کوڕی حەنەفیە ڕووناک بکاتەوە و گیانی لە بەهەشتدا شاد بکات. بەڕاستی ئەو لەوانە بوو کە لەسەر زەویدا خراپەکاری و خۆ بە زل زانین و لووتبەرزی نەدەویست لە نێوان خەڵکدا. لە کۆتاییدا هەزاران سڵاو لە گیانی پاکی محەممەدی کوڕی عەلی کوڕی ئەبی تالیب کە ناسراو بە محەممەدی کوڕی حەنەفیە و لە گشت شوێنکەوتووان. خۆشەویستان و بەڕێزان لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی تاوسی کوڕی کەیسان دەکەین. چیڕۆکی ژیانی لەگەڵ والیدا محەممەدی کوڕی یوسفی سەقەفی، هەرگیز کەسێکم نەدیوە وێنە و نموونەی تاوسی کوڕی کەیسان، عەمری کوڕی دینار. 50 ئەستێرە لە ئەستێرەکانی ڕێنمایی و ڕووناکی بەخشینەوە ڕووناکی تاوسی داپۆشی و ڕژا بەسەریدا. هەر ڕووناکییەک لە دڵیدا و ڕووناکییە لە زمانیدا و ڕووناکییە لە نێوان دەستەکانیدا و لەسەر دەستی 50 زانا لە زاناکانی قوتابخانەی محەممەدیدا پێگەی و دەرچوو و ئەو لە دامەزراوەی ئیماندا وێنەیەک بوو لە هاوڕێیانی پەیامبەری خودا دروودی خوای لەسەر بێ و هەروەها لە ڕاستگۆیی و پشتهەڵکردن لە دونیا ویستیە دونیاییەکاندا و لە خۆشەویستیدا لە بەدەستهێنانی ڕەزامەندی خودا و ڕاگەیاندنی وتەی حەقدا، هەرچەندە نرخی ئەو ڕاگەیاندنە گرانبەهاش بووبێت و قوتابخانەی محەمەدی فێری کردبوو کە دین و ئامۆژگاریە، ئامۆژگاریە بۆ پەیڕەوی لە فەرمانەکانی خودا و پەیڕەوی لە قورئانەکەی و شوێن پێ هەڵگرتنی پێغەمبەرەکەی و بە گوێڕایەڵی زانایانی موسوڵمان و ئامۆژگاری کۆی گشتی موسوڵمانان. و تاقیکارەکانی ژیانی ڕێنمایی کردبوو بۆ ئەو ڕاستیەی کە چاکە و چاکسازی هەمووی لە فەرمانڕەوای موسوڵمانانەوە دەست پێدەکات و هەر لەلای ئەویشەوە کۆتایی دێت، جا ئەگەر فەرمانڕەوایان چاک بوون ئەوا خەڵکیش چاک دەبن، خۆ ئەگەر فەرمانڕەوا خراپ بوو ئەوا خەڵکیش سەر بە خراپە دەکێشن. دەی فەرموون ئێوە و زەکوانی کوڕی کەیسان کە نازناوەکەی تاوسە، وە ئەو ناسناوە بۆیە کراوە بە بەریدا چونکە تاوسی زانایانە و پێشەنگی هەموویان بووە لە چاخی خۆیدا. تاوسی کوڕی کەیسان لە دانیشتووانی یەمەن بوو و سەرپەرشتیاری یەمەن لەو ڕۆژگارەدا بەدەست محەممەدی کوڕی یوسفی سەقەفی برای حەجاجی کوڕی یوسفی سەقەفیەوە بوو. جا حەجاج ئەو برای ڕەوانە کرد و کردی بە سەرپەرشتیار بەسەر یەمەنەوە پاش ئەوەی فەرمانڕەوایەتی فراوان بوو و شان و شکۆی بەهێز بوو و دەسەڵاتی تینی سەند لەگەڵ زاڵ بوونیدا بەسەر جموجۆڵەکانی عەبدوڵای کوڕی زوبەیردا. و محەمەدی کوڕی یوسفی سەقەفیش لە ناخیدا زۆرێک لە خراپەکانی حەجاجی برای تێدا بوو، بەڵام شتێک لە چاکەکانی پێوە دیار بوو. لە سەرەتای ڕۆژێکی سارددا لە ڕۆژەکانی وەرزی زستان، تاوسی کوڕی کەیسان و وەهەبی کوڕی مونەبەه چوونە سەردانی کاتێک لە خزمەتیا دانیشتن، تاوس دەستی کرد بە ئامۆژگاری کردنی و هانی دەدا بۆ چاکە و دەیترساند و ئامۆژگاری دەکردەوە لەسەر ئەنجامی کارەکانی. خەڵکیش لە خزمەتیا دانیشتبوون. جا والی بە یەکێک لە پارێزگارەکانی وت، کوڕم جوبەیەکی سەوزی شایستە ئامادە بکە و بیدە بە سەر شانی ئەبی عەبدوڕەحماندا. کابرای پارێزگار خێرا جوبەیەکی گران بەهای ئامادە کرد و دای بە سەر شانی تاوسدا. تاوس بەردەوام ئامۆژگاریەکانی دەدا بە گوێیدا و لەسەر خۆ شانی دەجوڵاند هەتا جوبەکە لە شانی کەوتە خوارەوە. جا ڕاپەڕی و هەستایە سەر پێ و لێیدا ڕۆیشت. محەمەدی کوڕی یوسف کە ئەوەی بینی توڕەبوونێک توڕە بوو کە چاوەکانی سوور هەڵگەڕا و دەم و چاویشی سوور داگیرسا بەڵام هیچی نەوت جا کاتێک کە تاوس و هاوڕێکەی چوونە دەرەوەی کۆڕەکە وەهەب وتی بە تاوس سوێندم بەخوا ئێمە بێباک بووین لە توڕەبوونەکەی و بە خەیاڵماندا نەدەهات ئەگەر تووشی بەڵایەکیش ببووینایە بەڵام تۆ چ زەرەرێکت دەکرد ئەگەر ئەو جوبەیەت لێ وەربگرتایە و پاشان بتفرۆشتایە و بەهاکەیت بکردایەتە خێر و دابەشت کردایە بەسەر هەژاران و بێدەرامەتەکاندا. تاوس وتی ئەوە وایە کە تۆ دەیڵێیت، بەڵام بەڕاست من لەوە دەترسم کە زانایان بڵێن شت لە والییەکان وەردەگرین هەروەک تاوس، بەڵام ئیتر ئەگەر ئەوان وەریش بگرن ناتوانن ئەوە بڵێن کە تۆ دەیڵێیت. جا وەک بڵێی محەمەدی کوڕی یوسف ویستی کە بەردەکە بهاوێژێتەوە بە ناو چاوی تاوسدا، واتە ڕوو بە ڕووی ببێتەوە بەو شێوەی کە ئەو ڕوو بە ڕووی بووەوە، هات تەڵەیەک لە تەڵەکانی بۆ نایەوە، و پیاوێکی زیرەک و وریا و فێڵبازی لە پیاوانی خۆی دەستنیشان کرد و پێی وت، بڕۆ ئەو کیسەیە بەرە بۆ تاوسی کوڕی کەیسان، بە هەر فڕوفێڵێک بووە کار بکەرە سەری تا وەری بگرێت، جا ئەگەر وەری گرت ئەوا بە پاداشتێکی زۆر پاداشتت دەدەمەوە و بەرگێکی جوان و نایابت بۆ دەکەم، دەتکەمە نزیکانی خۆم. ئەوجا پیاوەکە بە خۆی و کیسەکەیەوە دەرچووە دەرەوە و ڕۆیشت تا گەیشتە خزمەتی تاوس لە گوندێکدا کە تیایدا جێنشین بوو لە نزیک شاری سەنعادا کە پێی دەوترا ئەلجەنەد. کاتێک ئامادەی خزمەتی بوو سڵاوی لێ کرد و زۆر دڵی دایە و نەزاکەتی نواند لە خزمەتیا و پێی وت، ئەی ئەبا عەبدوڕەحمان ئەوە خەرجییەکە جەنابی ئەمیر ناردوویەتیە خزمەتت، ئەویش وتی هیچ پێویستییەکم پێی نییە. بەڵام کابرا بە هەموو ڕێگایەک هەوڵی دەدا کە وەری بگرێت، بەڵام ئەو هەر نکۆڵی لێ دەکرد لە وەرگرتنی. کابرا هیچی بۆ نەمایەوە جگە لەوەی بێ ئاگاییەکی تاوسی قۆستەوە. کیسەکەی هاویشتە پەنجەرەیەکی بچکۆڵە کە بە تەنیشتی دیوارەکەوە بوو. ئەوجا گەڕایەوە بۆ لای ئەمیر وتی، ئەی جەنابی ئەمیر تاوس کیسەکەی وەرگرت. ئەوجا محەمەدی کوڕی یوسف کە ئەوەی لێ 20، بەوە زۆر دڵخۆش بوو و لێی بێدەنگ بوو. ئەوجا چەند ڕۆژێک بەسەر ئەودا تێپەڕی. دوو کەسی لە پیاوەکانی ڕەوانە کرد بۆ لای تاوس و ئەو پیاوەیان لەگەڵدا بوو کە کیسەکەی بۆ بردبوو و فەرمانی پێدان کە پێی بڵێن، بەڕاستی ئەو ڕەوانەکراوەی ئەمیرە بە هەڵە ئەو پارەی دابووە جەنابت ئەی تاوس، بەڵکو ئەوەی ڕەوانە کردبوو بۆ کەسێکی دی جگە لە تۆ، جا ئێمە وا هاتووین کە لێت وەربگرینەوە بیبەین بۆ ئەو کەسەی کە بۆی ڕەوانە کراوە. تاوس وتی من هیچ پارەیەکم لە سامانی ئەمیر وەرنەگرتووە تا بۆی بگێڕمەوە. ئەوجا ئەوانیش وتیان بەڵێ وەرت گرتووە. تاوس لای کرد بەلای ئەو پیاوەوە کە کیسەکەی بۆ هێنابوو و پێی وت، ئایا من هیچ شتێکم لە تۆوە وەرگرتووە؟ کابرا کە ئەوەی 20 تووشی ترس و دڵەڕاوکێ بوو و وتی نەخێر، بەڵکو پارەکەم لە پەنجەرە بچکۆڵەکە داناوە لە کاتێکدا کە تۆ ئاگات لێ نەبوو. تاوس فەرمووی دەی ئەوە ئێوە و پەنجەرەکە سەیری بکەن. ئەوانیش سەیری ناو پەنجەرەکەیان کرد، کیسە پارەکەیان وەکو خۆی بینیەوە کە جاڵجاڵۆکە دەوریان تەنیبوو. ئەوجا پارەکەیان هەڵگرتەوە و گێڕایانەوە بۆ ئەمیر. جا وەک ئەوەی خوای باڵادەست ویستبێتی کە سزای محەمەدی کوڕی یوسف بدات لەسەر ئەو کردارەی کە ئەنجامی دا بەرامبەر تاوس و ئەو سزادانەش لەبەر چاوی خەڵکیدا بێت. بفەرموون ئەم ڕووداوە جا چۆن ئەوە ڕوویدا؟ تاوسی کوڕی کەیسان گێڕایەوە وتی، من لە مەککەدا بووم بۆ جێبەجێکردنی حەج، حەجاجی کوڕی یوسفی سەقەفی ناردی بە شوێنما، کاتێک چوومە خزمەتی بە گەرمی بەخێرهاتنی کردم و لای خۆیەوە داینام و سەرینێکی بۆ دانام و بانگێشتی کردم تا لەسەری شان دابدەم، پاشان دەستی کرد بە پرسیارکردن لێم دەربارەی خواپەرستی حەج و پایەکانی و شتی دیکە کە لێی بووبووە کێشە، کاتێک ئێمە بەوە خەریک بووین، حەجاج گوێبیستی نزاکارێک بوو کە بە دەوری کەعبەدا دەگەڕا و دەنگ و نزاکەی بە شێوەیەک بوو کە دڵەکانی ڕادەچڵەکاند چۆن ڕاچڵەکینێک. جا حەجاج وتی دەبێت ئەو نزاکارەم بۆ ئامادە بکەن، جا چوون هێنایانە خزمەتی. ئەویش پێی وت، ئەی پیاو لە چ هۆزێکی؟ خەڵکی کوێی؟ پیاوەکەش وتی، پیاوێکم لە موسوڵمانان. حەجاج وتی، لەوە پرسیارت لێ ناکەم، بەڵکو پرسیاری ئەوەت لێ دەکەم خەڵکی چ وڵاتێکی؟ ئەویش وتی، لە خەڵکی یەمەنم. حەجاج وتی، کاتێ کە هاتی ئەمیرت چۆن بەجێ هێشت؟ ئەویش وتی، کە من بەجێم هێشت زل و زەبەلاح و لەشێکی تێسمڕاوی هەبوو، بەرگی جوانی لەبەردا بوو، وڵاخی سوارچاکی هەبوو، دەسەڵاتی زۆر و خەرجی زۆری هەبوو. حەجاج وتی، لەو بارانەوە پرسیارم لێ نەکردی؟ ئەویش وتی، دەی کە وابوو دەربارەی چی پرسیارم لێ دەکەی؟ حەجاج وتی، پرسیاری هەڵسوکەوتی دەکەم لە ناوتانا. ئەویش وتی، کە بەجێم هێشت دڵڕەق و زۆر ستەمکار بوو، گوێڕایەڵی بەدیهێنراو بوو، یاخی بوو لە بەدیهێنەر. جا لە شەرمەزاریدا لەبەر چاوی دانیشتوواندا دەموچاوی حەجاج سوور هەڵگەڕا و وتی بە پیاوەکە، چی وای لێ کردی کە ئەوە بڵێیت؟ دەربارەی ئەمیرەکەت کە لە کاتێکدا تۆ دەزانی ئەو برای منە. جا ئەویش وتی، تۆ وای دەبینی کە پلەو پایەی ئەو لای تۆ بەڕێزتر و بە بەهاترە لە پلەو پایەی من لای خودای باڵادەست. ئەوە من هاتوومەتە خزمەتی ماڵەکەی میوانی ئەوم و پێغەمبەرەکەیم بە ڕاست زانیوە و قەرزەکەیم داوەتەوە. جا حەجاج بێدەنگ بوو وەڵامی پێ نەبوو. ئەوجا تاوس وتی، پاشان زۆری پێ نەچوو کە پیاوەکە هەستایە سەر پێ و لێیدا ڕۆیشت. بەبێ ئەوەی کە ڕوخسەت بخوازێ یان ڕوخسەت بدرێ. منیش هەستام بە دوایدا و لە دڵی خۆمدا وتم، بەڕاستی ئەو پیاوە پیاو چاکە، جا ئەگەر بکەویت و بیبینیتەوە دەستت لێ گیر دەبێت پێش ئەوەی کە قەرەباڵغی خەڵک لە چاوەکانتی گوم بکات کارێکی باشە. ئەوجا شوێنی کەوتم بینیم خۆی گەیاندە کەعبە و خۆی هەڵواسی بە پەردەکەیدا و ڕوومەتی خستە سەر دیوارەکەی دەیفەرموو. خودایە پەنا بە تۆ دەگرم و هانا بۆ جەنابت دەهێنم و لای جەنابت خۆم حەشار دەدەم. خودایە دڵنیایی و متمانەم بگێڕەوە بۆ بەخشندەییت و ڕازی بوونم بە چاودێری سەرپەرشتی خۆت، کە ڕزگاربوونم بێ لە دەستی بەخیل و ڕژدەکان و بێباکم لەوەی کە لە دەستی خۆپەرستاندایە. خودایە من داوای ڕزگاربوونی خێزانت لێ دەکەم لە غەم و خەفەت، هەروەها داوای بەخشندەیی دێرینت و نەریتە چاکەکانت ئەی پەروەردگاری جیهان. ئینجا شەپۆلێکی خەڵکی هات و لە چاوەکانم شاردیانەوە، جا وام گومان برد کە ئیتر ڕێگا نییە بۆ بینینەوەی جارێکی دی لە دوای ئەوە. کاتێک ئێوارە دەرچوون بوو لە عەرەفە بینیم لەگەڵ خەڵکیدا خەریکی دەرچوون بوو بەرەو موزدەلیفە. جا لێ نزیک بوومەوە گوێبیستی بووم دەیوت، خودایە! ئەگەر تۆ حەجەکە و هیلاکی و شەونخونیت لێ وەرنەگرتووم، بێ بەشم مەکە لە پاداشت و لەسەر موسیبەتەکەم بەوەی کە لێت پەسند نەکردووم. ئینجا لە دوای ئەوە لەگەڵ خەڵکەکەدا ڕۆشت و تاریکی شەو لێی شاردمەوە. جا کاتێک دڵنیا بووم لە خزمەت نەگەیشتنەوەی وتم، خودا نزای من و ئەویش پەسند بکە و تکای منیش و ئەویش وەڵام بدەرەوە قبوڵی بفەرموو و پێیەکانی من و ئەویش جێگیر بکە ئەو ڕۆژەی کە پێیەکان هەڵدەخلیسکێن و خاوەنەکانیان دەکەون بە زەویدا و کۆم بکەوە لەگەڵیدا لەسەر حەوزی کەوسەر ئەی بەخشندەترینی بەخشندەکان. ئامۆژگاریکار و ڕێنیشاندەر تۆم بینی لە خەودا ئەی ئەبا عەبدولڕەحمان نوێژت دەکرد لە کەعبەدا و پەیامبەر صلی اللە علیه وسلم لەسەر دەرگاکەی بوو پێی دەفەرموویت ڕوپۆشەکەت لابە و قورئان خوێنەکەت ئاشکرا بکە ئەی تاوز. موجاهید. خەلیفەی موسوڵمانان سولەیمانی کوڕی عەبدولمەلیک لەوەدا بوو کە بگاتە دەوروبەری کەعبە و لەوێدا جێگیر ببێت و بە هەموو ئارەزوومەندییەکەوە کەعبەی پایەبەرز لە باوەش بگرێت، کە لایکردەوە بەلای دەرگەوانەکەیدا و فەرمووی، بگەڕێ بە دوای زانایەکدا و بۆمان بانگ بکە تا شارەزامان بکات لە دین و لەم ڕۆژە پیرۆزەدا لە ڕۆژەکانی خودای باڵادەستدا ئامۆژگاریمان بکات. دەرگەوان ڕۆیشت بۆ ناو موسوڵمانان کە لەوێدا کۆبوونەوە بە مەبەستی جێبەجێکردنی حەج و کڕین و فرۆشتن، وە پرسیاری لێدەکردن دەربارەی داواکەی ئەمیری بڕواداران، ئەوانیش پێیان وت، ئەوە تاوسی کوڕی کەیسان، گەورەی زانایانی چاخی خۆی، و ڕاستگۆترینیان لە بانگەوازیدا بۆ خوداپەرستی و پەیڕەوی کردن لە ئایینی خودا. فەرموو ئەوە تۆ و جەنابی. دەرگەوان چووە خزمەتی تاوس و وتی، ئەی جەنابی شێخ، داوای ئەمیری بڕواداران ئەنجام بدە. تاوسیش بەبێ هیچ کەمتەرخەمیەک دەستوبرد ڕووی پیشان دا. ئەوەش ئەوە بوو کە باوەڕی وابوو کە پێویستە لەسەر بانگەوازکاران بۆ لای ئایینی خودای باڵادەست هەر کاتێک فرسەتێک کەوتە بەردەستیان بیقۆزنەوە و هەر فرسەتێکیان بۆ ڕێککەوت پەلە بکەن بۆ سوودلێوەرگرتنی و ئەو دڵنیا بوو کە گەورەترین وشە وشەیەکی حەقە کە مەبەست پێی گەڕانەوەی خاوەن دەسەڵاتان بێت لە چەوتی و ناڕەواییەک و دوورخستنەوەیان بێت لە ستەم و زۆرداری. و نزیک خستنەوەیان بێت لە خودای باڵادەست. ئیتر تاوس دەست و برد ڕێی بەڕێ کرد لەگەڵ دەرگاواندا، جا کاتێک چووە خزمەتی ئەمیری بڕواداران سڵاوی لێ کرد، خەلیفەش بە جوانترین سڵاوەکەی وڵامی دایەوە و پێشوازیەکی گەرم و گوڕی لێ کرد و لە نزیک خۆی داینا، پاشان دەستی کرد بە پرسیار کردن لێی دەربارەی ئەو شتانەی کە کێشەی هەبوو لەسەری لەبارەی خوداپەرستیەکان و ئادابەکانی حەج، وە زۆر بە ئەدەبەوە گوێی بۆ ڕاگرت. تاوس وتی. کاتێک هەستم کرد کە ئەمیری بڕواداران بە مەبەست و ویستەکانی بە ئەنجام گەیشت و شتێکی نەما کە لە بارەیەوە پرسیار بکات، لە دڵی خۆمدا وتم، بەڕاستی ئەی تاوس، ئەم دانیشتنە دانیشتنێکە کە خودا لە بارەیەوە پرسیارت لێ دەکات، پاشان ڕووم تێکرد و وتم، ئەی ئەمیری بڕواداران! بەڕاستی بەردێک لە سەردەمی بیرێکدایە، لە قوڵایی دۆزەخدایە و دەکەوێتە نا ئەو بیرە و 70 پایز بەردەوام دەڕواتە خوارەوە تا دەگاتە بنی. ئایا دەزانی خودای باڵادەست ئەو بیرەی لە بیرەکانی دۆزەخ بۆ کێ ئامادە کردووە ئەی جەنابی ئەمیری بڕواداران؟ ئەویش بەبێ هیچ بیرکردنەوەیەک وتی نەخێر، ئینجا بە خۆیدا چووە وتی ئەی هاوار بۆ کێ ئامادەی کردووە؟ منیش وتم خودای باڵادەست ئامادەی کردووە بۆ ئەو کەسەی کە کاروباری موسوڵمانان دەگرێتە دەست و ستەم دەکات. سولەیمان یەک داچڵەکین داچڵەکی، من وام گومان برد کە لەگەڵیدا ڕۆحی دەرچێت و ئەوە وای لێکرد کە بگری. و بە دەم گریانەکەیەوە هەنسکی هەڵدەکێشا، لەوە بوو بەنی بچڕێنێ. ئیتر وازم لێ هێنا و بەجێم هێشت و ڕۆشتم و ئەویش داوای پاداشتی خێری بۆ دەکردم. وە کاتێکیش عومەری کوڕی عەبدولعەزیز جێنشینی گرتە دەست، ناردی بە دوای تاوسی کوڕی کەیسان دا و پێی وت، ئامۆژگاریم کە ئەی ئەبا عەبدولڕەحمان. ئەویش لە جیاتی هاتن بۆ لای ئەمیر، نامەیەکی بۆ نووسی و لە یەک دێردا فەرمووی، ئەی جەنابی ئەمیر، ئەگەر دەتەوێت هەموو کردارێکت خێر و چاک بێت، خەڵکی چاک و دەغڵ بەکار بهێنە بۆ ڕاپەڕاندنی کارەکانت، ئیتر سڵاوی خوات لەسەر بێ. کاتێک عومەر نامەکەی خوێندەوە وتی، بەوە ئامۆژگاری بەسە. وە کاتێک کە جێنشینی کەوتە دەستی هیشامی کوڕی عەبدولمەلیک، تاوسی کوڕی کەیسان کۆمەڵێک هەڵوێستی بەناوبانگ و کاریگەری هەبوو لەگەڵیدا، وە لەوانە هیشام هات بۆ کەعبە بۆ جێبەجێکردنی حەج، جا کاتێک گەیشتە حەڕەمی کەعبە، فەرمووی بە پیاوە تایبەتمەندەکانی لە خەڵکی مەککە، بگەڕێن پیاوێکم لە هاوڕێیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ بدۆزنەوە و بۆم بانگ بکەن، ئەوانیش پێیان وت، ئەی ئەمیری بڕوادارن، بەڕاستی هاوڕێیان یەک لە دوای یەک گەڕاونەتەوە بۆ خزمەتی پەروەردگاریان، ئێمە بزانین یەک کەسیان لە ژیاندا نەماوە. ئەوجا ئەمیر فەرمووی، دەی یەکێک لە شوێنکەوتووان. جا تاوسی کوڕی کەیسانیان بانگ کردە خزمەتی، کاتێک تاوس چووە خزمەتی، نعلەکانی لە تەنیشتی فەرشەکەیدا دانا، و سڵاوی لێکرد بەبێ ئەوەی کە بە وشەی ئەمیری بڕواداران بانگ بکات، و دواندی و قسەی لەگەڵ کرد بە ناوی خۆیەوە نەک بە ناسناوەکەیەوە، و دانیشت پێش ئەوەی ڕوخسەت بدرێت بە دانیشتن. ئەو هەڵسوکەوتانە ئاگری توڕەبوونی هەڵگیرساند لەلای هیشام، هەتا هەڵچوون و توڕەبوونەکە لە چاوەکانیدا بەدەرکەوت، ئەوەش بەوەی کە ئەو هەڵسوکەوتانەی خۆنواندنی بوو بەسەریدا، وێنانە خوارەوە بوو لە شان و شکۆی لەبەردەم ئامادەبووانی کۆڕەکەیدا و دارودەستەکانیدا. بەڵام زۆری نەخایاند کە ئەو ئەوەی بیرکەوتەوە کە ئەو لە ماڵی خودای باڵادەستدایە، بۆیە بەخۆیدا چوویەوە وتی بە تاوس، چی وای لێکردیت ئەی تاوس کە ئەو هەڵسوکەوتانە ئەنجام بدەیت؟ ئەویش فەرمووی، ئەوانە چییە کە کردوومن؟ خەلیفە تووڕەبوون و هەڵچوونەکەی خواردەوە، وتی، نالەکانت لەسەر سووچی فەرشەکەم داکەن و سڵاوت لێ نەکردم بە ناوی ئەمیری بڕواداران و بە ناوی خۆمەوە ناوت بردم و بە نازناوەکەمەوە ناوت نەبردم، پاشان دانیشتیت بەبێ ئەوەی ڕوخسەت بدرێت لەلایەن منەوە. ئەوجا تاوس بە هێمنی وەڵامی دایە وتی، دەربارەی داکەندنی نەعلەکەم لەسەر سووچی فەرشەکەت، من ڕۆژی پێنج جار لە نێوان دەستەکانی پەروەردگاری بەدەسەڵاتدا دایان دەکەنم، کەچی ئەو لۆمەم ناکات و لێشم شلوێ نابێ، کەچی تۆ لێم شلوێ دەبیت. وە دەربارەی ئەو وتەیەت کە گوایە بە ناوی ئەمیری بڕوادارانەوە سڵاوم لێ نەکردووی، چونکە هەموو بڕواداران ڕازی نین بە فەرمانڕەوایی جەنابت، جا ترسام لەوەی کە درۆزن بم لەوەدا ئەگەر بانگم بکردایتایە بە ئەمیری بڕواداران، وە دەربارە ئەوەی کە بە ناوی خۆتەوە بانگم کردوویت و نازناوەکەتم بەکار نەهێناوە، لە ڕاستیدا ئەوەیە خودای باڵادەست پەیامبەرانی بە ناوی خۆیانەوە بانگ کردووە و فەرموویەتی، ئەی داود، ئەی یەحیا، ئەی عیسا. وە نەیارەکانی بە نازناو ناو هێناوە و فەرموویەتی، تبت یدا ابی لهب وتب. واتە لەناو چوو هەردوو دەستی ئەبی لەهەب و دیسان تیا چوو. وە دەربارەی ئەو وتەیەت کە گوایە من دانیشتووم و پێش ئەوەی تۆ ڕوخسەتم بدەیت، بەڕاستی من لە ئەمیری بڕواداران عەلی کوڕی ئەبی تالیبەوە بیستوومە فەرموویەتی، ئەگەر دەتەوێت کە بڕوانیت بۆ پیاوێک لە خەڵکی دۆزەخ بڕوانە بۆ پیاوێک کە خۆی دانیشتووە و بە دەوریدا و لە نێوان دوو دەستیدا کۆمەڵێک دەستە و نەزەر بە پێوە وەستاون، جا منیش پێم ناخۆش بوو کە تۆ ئەو پیاوە بیت لە ئەهلی دۆزەخ. کە هیشام گوێبیستی ئەوە بوو، لە شەرمەزاریدا ڕووی لە زەوی کرد و دوایی سەری بەرز کردەوە وتی، ئامۆژگاریم کە ئەی ئەبا عەبدولڕەحمان. ئەویش فەرمووی گوێڕابگرە ئەی جەنابی ئەمیر، بەڕاستی من بیستوومە لە عەلی کوڕی ئەبی تالیب کە دەیفەرموو، بەڕاستی لە دۆزەخدا ماری تێدایە لە ئەستووری تێسمڕاویدا وەک کۆڵەکەیەکی زەبەلاح و دووپشتی وەک ئێستر، ئەو فەرمانڕەوایە دەگەزن کە دادوەر نییە لەگەڵ ژێردەستەکانیدا واتە لەگەڵ خەڵکەکەیدا. پاشان هەستا و لێیدا ڕۆیشت. وە تاوس هەر وەک سەردان و هاتوچۆی هەندێ لە خاوەن دەسەڵاتانی کردووە بە مەبەستی بە ئاگاهێنانەوە و ڕێنماییکردنیان و دووریش کەوتۆتەوە و پشتی لە هەندێکی دیکەیان کردووە و بە مەبەستی تەمێکردنیان و سوکایەتی پێکردنیان. کوڕەکەی گێڕایەوە وتی، ساڵێکیان لەگەڵ باوکم دا چووین بۆ جێبەجێکردنی حەج لە یەمەنەوە، جا لە هەندێ شاردا لاماندا. کە لە ژێر دەستی فەرمانڕەوایەکدا بوو پێی دەوترا کوڕی نەجیح کە لە خراپترین فەرمانبەرەکان بوو و لە زۆربەیان زیاتر دەرچووبوو لە ڕاستی و ڕەواکاری و ڕۆچووبوو لە ناڕەواییدا. ئێمەش چووینە مزگەوتی شارەکە مەبەستمان جێبەجێکردنی نوێژی فەرز بوو. ئا لەو کاتەدا کوڕی نەجیح زانیبووی بە هاتنی باوکم. کاتێکم زانی هات بۆ مزگەوتەکە و سڵاوی لە باوکم کرد و لەبەر دەستی دانیشت، بەڵام باوکم گوێی پێنەدا و وەڵامی سڵاوەکەی نەدایەوە و پشتی تێکرد. ئەوجا لە لای ڕاستەوە ڕووی کردە باوکم و دواندی. بەڵام ئەو دیسان ڕووی لێ وەرگێڕا. ئەوجا لای کرد بە لای چەپی باوکمەوە و دیسان دواندی. بەڵام ئەو هەر ڕووی تێ نەکرد و دیسان ڕووی لێ وەرگێڕا. کاتێک کە ئەوەم بینی، هەستام و چوومە خزمەتی و دەستم بۆ درێژ کرد و سڵاوم لێ کرد. وتم پێ ئەی جەناب، دڵنیا بە باوکم نەیناسیویت. ئەویش وتی، بەڵێ بێگومان بە باوکت دەمناسێ و دڵنیا بە ئەوەی کردی لەگەڵما ئەوە ئەنجامی ناسینمە. پاشان بێدەنگ بوو لێیدا ڕۆیشت و هیچ شتێکی نەوت. کاتێک گەیشتمە ماڵەوە باوکم لای کرد بەلامەوە وتی، ئەی نەفام، لە پاش ملە بەزمانە درێژەکەت ئەوانە زەم دەکەیت و بە خراپە باسیان دەکەیت و کاتێکیش ئامادە بوون و لەگەڵیان بوویت بەو پەڕی ملکەچی و ڕیسواییەوە لەگەڵیان دەدوێیت، ئایا دووڕوویی جگە لەوە زیاتری هەیە؟ وە تاوسی کوڕی کەیسان سروشتی وابوو ئامۆژگارییەکانی تایبەتی نەدەکرد بە جێبەجێنشینان و فەرمانڕەوایانەوە، بەڵکو ئامۆژگاری هەموو ئەوانەی دەکرد کە پێویستیان بە ئامۆژگاری ئەو بووبوایە و ئارەزوومەندی گوێبیستنی بوون، ئیتر هەر کەس بوونایە و لە هەر چین و توێژێک بوونایە. لە نموونەی ئەوەی عەتای کوڕی ئەبی ڕەباح گێڕایەوە وتی، تاوس لە هەڵوێستێکدا منی بینی پێی خۆش نەبوو، فەرمووی ئەی عەتا، دەستم بە دامانت نەکەی پێویستییەکانت بەرز بکەیتەوە بۆ لای کەسێک کە دەرگای بە ڕووتا دادەخات و دەرگاوانەکانی لە بەر دەرگا دەوەستێنێت تا تۆ نەبینێت، بەڵکو هەمیشە داواکانت ڕوو بە ڕووی کەسێک بکەوە کە دەست و برد دەرگات لێ دەکاتەوە و خۆی داوات لێ دەکات بۆی کە پێویستییەکانی لێ داوا بکەی و پەیمانت دەداتێ بە وەڵامدانەوە و بە دەمەوە هاتنت. وە ئەوەتە دەڵێت بە کوڕەکەی، ئەی کوڕی خۆم، هاوڕێیەتی هۆشمەندان بکە دەدرێیتە پاڵ ئەوان، ئەگەر یەکێک لەوانیش نەبی، وە دەستم بە دامانت هاوڕێیەتی نەفامان مەکە، چوونکە دڵنیابە ئەگەر هاوڕێیەتیان بکەی دەدرێیتە پاڵ ئەوان، خۆ گەر لەوانیش نەبی. وە مەبەستیش لە مرۆڤ تەواوی دینەکەی و بێ کەموکوڕی ڕەوشتیەتی. جا عەبدوڵای کوڕی گەش و نەش و نمای کرد لەسەر ئەو شێوە و شێوازەی کە باوکی پەروەردەی کرد و هەمان ڕەوشتی ئەوی پەیڕەو کرد و لەسەر ڕەچە و ڕێبازەکە ئەو ڕێی بەڕێ کرد لە ژیانیدا. لە نمونە ئەوەی خەلیفەی عەباسی ئەبا جەعفەری مەنسور جارێکیان عەبدوڵای کوڕی تاوس و مالکی کوڕی ئەنەسی بانگهێشت کرد بۆ سەردانی جا کاتێک چوونە خزمەتی و لە کۆڕەکەیدا دانیشتن خەلیفە لای کرد بە لای عەبدوڵای کوڕی تاوسەوە وتی شتێکم لێوە بۆ بگێڕەوە کە لە باوکت گوێویستی بووی ئەویش وتی باوکم قسەی بۆ دەکردم فەرمووی، سزادارترین کەس لە خەڵکی لە ڕۆژی قیامەتدا پیاوێکە کە خودای باڵادەست بۆی بڕەخسێنێ ببێتە فەرمانڕەوای موسڵمانان جا لە فەرمانڕەواییەکەیدا ستەم ئەنجام بدات. مالیکی کوڕی ئەنەس فەرمووی، کاتێک ئەم وتەیەم لێ بیست بەرگەکانی بەرم کۆ کردەوە لە ترسی ئەوەی نەوەک هەندێ لە خوێنەکەیم بەر بکەوێ چونکە وتم هەر ئێستا دەیکوژێت بەڵام ئەبا جەعفەر کاتژمێرێک هەڵوێستەی کرد و هیچ قسەی نەکرد، پاشان ئێمەش بە سەلامەتی لێماندا ڕۆیشتین. تەمەنی تاوسی کوڕی کەیسان درێژەی کێشا تا گەیشتە 100 ساڵ، بەڵکو لەوەش تێپەڕی، بەڵام لەگەڵ ئەو بەتەمەنی و پیریەتیەیدا، لە ڕووناکی و بیر و هۆشیدا وەڵامدانەوەی هیچ کەمی نەکردبوو. عەبدوڵڵای کوڕی شامی وتی، چوومە خزمەتی تاوس لە ماڵەکەی خۆیدا تا زانست و زانیاری لێوە وەربگرم و لێوەی فێر ببم و من پێش ئەوە نەمدەناسی، کاتێک دام لە دەرگاکە، پیاوێکی زانای بەتەمەن هات دەرگاکەی لێکردمەوە، منیش سڵاوم لێکرد و وتم، ئایا جەنابتی تاوسی کوڕی کەیسان؟ ئەویش فەرمووی، نەخێر، من کوڕی ئەوم. ئەوجا منیش وتم، جا ئەگەر جەنابت کوڕی ئەو بی، بێگومان ئێستا ئەو زانایەکی بەساڵاچووە و پیر بووە، بیر و هۆشی لە ئەنجامی پیریەتی تێکچووە و بەڕاستی منیش لە شوێنی دوورەوە هاتووم بە مەبەستی ئەوەی لە زانست و زانیارییەکانی سوودمەند ببم. بەڵام دیارە مەبەستەکەم نەهاتە جێ. کوڕەکەش فەرمووی ئەی هاوار بۆ تۆ، ئەوە چی دەڵێیت؟ دڵنیابە لەبەر بووان و شارەزایانی قورئان هەرگیز هۆش و بیریان تێک ناچێ. فەرمووی بچۆرە خزمەتی، منیش چوومە خزمەتی و سڵاوم لێ کرد و وتم، لە ڕاستیدا من هاتوومە خزمەتت بە مەبەستی فێربوون و سوودمەندبوون لە زانست و ئامۆژگارییەکانت. ئەویش فەرمووی پرسیار بکە و داواکانت بە کورتی. منیش عەرزم کرد ئەوەندەی ویستی خودای لەسەر بێت کورتی دەکەمەوە. جا فەرمووی دەتەوێت پوختەی ئەوەی کە هەیە لە تەورات و زەبوور و ئینجیل و قورئاندا بۆت کۆ بکەمەوە؟ منیش عەرزم کرد بەڵێ. ئەویش فەرمووی لە خودای باڵادەست بترسە، ترسێک وابێت لە هیچ شوێن و کاتێکدا شتێکی دیکە نەبێت جگە لەوەی کە تۆ لێی بترسی. وە هیوا و ئومێدت پێی هەبێت زیاتر لە ترست لێی. وە ئەوەی کە پێت خۆشە بۆ خۆت بۆ خەڵکیش پێت خۆش بێت. لە شەوی دەیەمی ذی الحجەدا لە ساڵی 106 ی کۆچیدا، زانای خوداناس تاوسی کوڕی کەیسان لەگەڵ حاجیاندا لە عەرەفاتەوە بەرەو موزدەلیفە بەڕێکەوتن لە چلهەمین جاریدا، جا کاتێک لەسەر زەوی پیرۆزی موزدەلیفەدا لایان دا و کاروانیان خست، نوێژی ئێوارەی لەگەڵ نوێژی خەوتنان بە کۆکراوەیی ئەنجام دا، وە لەسەر زەوی پاڵ کەوت بە مەبەستی ئەوەی شتێک بحەوێتەوە و شەکەتی دەرچێت، ئا لەو کاتەدا فریشتەی گیانکێشان بەرەو بارەگای پەروەردگاری بەڕێی کرد، وە دەست لەملانەی کاروانی مەرگ بوو، دوور لە خاو و خێزان و کەسوکار و نیشتیمان، بەڵام نزیک لە خودای باڵادەستەوە، بە ئیحرامەوە و لە کاتی وەڵامدانەوەی پەروەردگاریدا، لبیک اللهم لبیک، بە ئومێد و هیوای پاداشت، وە بە ویست و بەخشندەیی خودا لە گوناهەکانی پاک بووبێتەوە، وەک ئەو ڕۆژەی لەدایک بووە، کاتێک بەرەبەیان هەڵهات و دونیا ڕووناک بوویەوە، وە ویستیان بینێژن نەیانتوانی تەرمەکەی لەنێو قەرەباڵغی و زۆری کۆبوونەوەی خەڵکی لەسەریەوە بنێژن، جا بۆیە ئەمیری مەککە پاسەوانی ڕەوانە کرد تا خەڵکەکە لە تەرمەکەی دوور بخەنەوە تا بتوانرێ بنێژرێ، خەڵکێکی زۆر کە تەنها مەگەر خودا ژمارەیان بزانێت نوێژیان لەسەر کرد، وە لەوانەی کە لەناو نوێژکەراندا بوو خەلیفەی موسوڵمانان هیشامی کوڕی عەبدولمەلیک بوو، خوایە گیان وەک تاوسی کوڕی کەیسان بمانکە بە ئەندامی خێر لە کۆمەڵگادا و هەمان هەڵوێستی ئەو زاتەمان پێ ڕەوا ببینە. خودایە لەگەڵ تاوسدا حەشرمان بکە و لە خزمەتیا لە بەهەشتدا کۆمان بکەرەوە. لە کۆتاییدا هەزاران سەلات و سەلام بڕژێت بەسەر گیانی پاکی تاوسی کوڕی کەیسان و گشت شوێنکەوتوان. خۆشەویستان و بەڕێزان لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی قاسمی کوڕی محەمەدی کوڕی ئەبی بەکر دەکەین. ئەگەر شتێک لە دەستەڵاتم هەبوایە کاروبارم بەدەست بوایە قاسمی کوڕی محەمەدم دەکردە جێنشین. عومەری کوڕی عەبدولعەزیز. ئایا دەنگوباس و هەواڵی شوێنکەوتووی پایەبەرزت پێ گەیشتووە؟ بەڕاستی ئەو لاوێکە پایەبەرزی و ڕێزی لە هەموو لایەکەوە کۆ دەکردەوە، تا دەتوانین بڵێین لە پایەبەرزی و ڕێز هیچی لە کیس نەچووە. ئەوەتە باوکی محەمەدی کوڕ ئەبی بەکری سدیقە و دایکی کچی کیسرا یەزدەجوردە کۆتا پادشای قودس و پوری لە باوکیەوە عائیشەی دایکی بڕوادارانە. ئەو لە سەروو هەموو ئەوانەوە سەری تاجگوزاری کردووەتە بە تاجی خۆپارێزی و خوداپەرستی و زانست. ئایا بیرتان دێت لە سەروو ئەو پایەبەرزی و ڕێزەوە، پایەبەرزی و ڕێزێکی دی هەبێت کە کێبڕکێکەران کێبڕکێی لەسەر بکەن؟ دەی فەرموون ئەوە ئێوە و قاسمی کوڕی محەمەدی کوڕی ئەبی بەکری سدیق، یەکێک لە حەوت زاناکان و شەرهزانایانی شاری مەدینە و و پایەدارترین و گەورەترین خەڵکی ڕۆژگاری خۆی لە زانستدا و بیرتیژترینیان و و لە هەموویان خۆپارێزتر و خوداناستر، جا فەرموون دەست بکەین بە چیڕۆکی ژیاننامەی لە سەرەتایەوە. قاسمی کوڕی محەمەد لەدایک بوو لە کۆتایی جێنشینی عوسمانی کوڕی عەففان، خودای باڵادەست لێی ڕازی بێت، بەڵام ئەو کۆرپەلە بچکۆلەیە هێشتا لە هێلانەکەیدا نەجووڵابوو کە ڕەشەبایەکی کاولکاری گێژاوهێنەر هەڵیکردە سەر وڵاتی موسڵمانان. و جێنشینی خوداپەرستی دونیانەویست عوسمانی کوڕی عەففان کە پشتی نەوی کردبوو بەسەر قورئاندا دەیخوێندەوە شەهید کرا و ناکۆکیەکی گەورە بەرپا بوو لە نێوان ئەمیری بڕواداراندا عەلی کوڕی ئەبی تالیب و معاویەی کوڕی ئەبی سوفیاندا لە وڵاتی شام و لە زنجیرەیەکی دڵتەزێنی ترسناکدا لە ڕووداوی یەک لە دوای یەکدا کۆرپە بچکۆلەکە خۆی بینیەوە لەگەڵ خوشکەکەیدا گوێزرایەوە لە شاری مەدینەوە بۆ میسر چونکە وای پێویست دەکرد لەسەریان کە بگەڕێنەوە خزمەتی باوکیان. پاش ئەوەی باوکیان کرایە والی میسر لەلایەن ئەمیری بڕواداران و عەلی کوڕی ئەبی تالیبەوە. پاشان بینینی نۆکی ئاژاوە گێڕی سوور بە خوێن گەیشتە باوکی و کوشتیان بە ناشرینترین شێوەی کوشتنی. لە دوای ئەوە کۆرپەکە جارێکی تر خۆی بینیەوە گوێزرایەوە لە میسرەوە بۆ شاری مەدینە پاش ئەوەی کە هاوکارانی معاویە دەستیان گرت بەسەریدا و ئەویش بوویە ئەو منداڵەی کە نە دایک و نە باوکی هەبوو. قاسم خۆی ئەو کاروانە پڕ لە ئێش و ئازارە دەگێڕێتەوە، لەگەڵ ئەوەی کە بە دوای ئەودا دێت و وتی کاتێک باوکم لە میسر کوژرا، مامم عەبدولڕەحمانی کوڕ ئەبی بەکر هات بۆ ئەوێ و من و خوشکە بچکۆڵەکەمی هەڵگرت و هێناینیەوە بۆ مەدینە، جا هەر ئەوەندەی کە گەیشتینەوە مەدینە، عائیشەی پورمان ڕەزا و ڕەحمەتی خودای لەسەر بێ ناردی بە شوێنماندا، جا ئەو کەسەی کە ئەو ناردبووی هەڵیگرتین و گواستینیەوە لە ماڵی ماممانەوە بۆ ماڵی پورم و ئیتر پورم لە باوەشی خۆیدا پەروەردەی کردین، هەرگیز باوک و دایکێکم نەدیبوو کە لەو زیاتر و چاکتر و دڵسۆزتر بووبێت و نە لەو زیاتر خاوێن و سۆز و میهرەبانی بووبێت. بە دەستە پیرۆزەکانی خواردنی دەرخواردمان دەدا و لەگەڵمان خواردنی دەخوارد، جا ئەگەر شتێک لە خۆراکەکەی ئێمە بمایەتەوە دەیخوارد و سۆز و بەزەیی و میهرەبانی خۆی ئاوێزەی ئێمە دەکرد. هەروەک سۆز و میهرەبانی دایکێکی شیردەر لە کاتی شیرپێدانی منداڵە شیرەخۆرەکەیدا. لەش و لار و جلوبەرگی بۆ دەشۆردین، قژی بۆ شانە دەکردین و بەرگی سپی جوانی لەبەر دەکردین و هەمیشە هانی دەداین لەسەر چاکەکردن و ڕایدەهێنان لەسەر ئەنجامدانی و بەرگری لێدەکردین لە خراپە و هەوڵی دەدا لەگەڵمان کە لێی دوور بکەوینەوە و نزیکی نەکەوین و سوور بوو لەسەر ئەوەی ئەوەندەی کە لە تواناماندا بێت لە قورئانی پیرۆزمان پێ بڵێت و ئەوەی کە لە ئاستی ژیر و تێگەیشتنی ئێمەدا بوو لە فەرموودەکانی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم بۆی دەگێڕاینەوە و فێری دەکردین و زیاتر و زیاتر پوورمان لە دوو جەژنەکەدا ڕەمەزان و قوربان چاکتر بوو لەگەڵمان و دیاری بۆ ئامادە دەکردین و بەرگی جوان و ڕازاوەی لەبەر دەکردین. جا کە ئێوارەی عەرەفە دادەهات قژی بۆمان دەتاشی و من و خوشکمی جوان دەشۆرد. جا کە ڕۆژ دەبوویەوە جلی جوان و تازەی لەبەر دەکردین و ئەوجا ڕەوانەی دەکردین بۆ مزگەوت بۆ ئەنجامدانی نوێژی جەژن. جا کاتێک دەگەڕاینەوە من و خوشکەکەمی لە باوەشی دەنا و لەبەردەممانا قوربانی بۆ دەکردین. وە ڕۆژێک جلی سپی جوانی لەبەر کردین و. پاشان منی لەسەر ڕانێکی دانا و خوشکەکەشمی لەسەر ڕانەکەی تری. ئەوجا عەبدولڕەحمانی ماممی بانگ کرد، کاتێک مامم هاتە خزمەتی سڵاوی لێ کرد. ئەویش بەخێری هێنا و پاشان دەستی بە قسە کرد، سوپاس و ستایشی خودای باڵادەستی کرد بەوەی کە شایانی شایان و شکۆی ئەو بێت. جا من هەرگیز بۆ یەکەم وتاربێژێکم نەدیبوو، نە لە پیاو نە لە ئافرەت، نە لە پێش ئەودا نە لە دوای ئەوەوە کە لەو ڕەوانبێژتر بووبێت و نە لەو گوفتار شیرینتر بووبێت. پاشان وتی، ئەی برام! من بێگومان تا ئێستا دەبینم لە من دوورە پەرێزیت و لێم شلوێیت لەو کاتەوە کە ئەو دوو منداڵەم لێوە گرتوویت و گرتوومنەتە لای خۆم. سوێند بە خوا ئەوەم بۆ ئەوە نەکردووە کە خۆم بەسەرتا بنوێنم یان گومانی خراپم پێت هەبێت یان تۆمەتبارت بکەم بەوەی کە کەمتەرخەمیان بەرامبەر دەکەیت، بەڵام ئەوەندە بوو تۆ پیاوێکی فرەژن بوویت و ئەوانیش دوو منداڵی ساوا بوون کە خۆیان نەیاندەتوانی خزمەتی خۆیان بکەن، جا لەوە ترسام کە خێزانەکانت پیس و چەپەڵیان پێوە ببینن و بەلایانەوە خۆش نەبێت و نەتوانن خزمەتیان بکەن، جا منیش وەک پوریان خۆم بە ڕەواتر زانی کە لەو حاڵەتەدا بە خەمیان بکەم و سوپاس بۆ خودا ئەوا ئێستا گەورە بوون و وایان لێهاتووە کە خۆیان بە خەم بکەن و بە کار و باری خۆیان بگەن. دەی فەرموو وەریان گرەوە و بیان بەرەوە لای خۆت. ئیتر مامم عەبدولڕەحمان بردینیەوە بۆ ماڵی خۆی. بەڵام لە ڕاستیدا نەوەی بەکری بەردەوام دڵی وابەستە بوو بە ماڵی پوریەوە، دایکی بڕواداران خودا لێی ڕازی بێت، چونکە لەسەر خاکی بۆنداری ماڵەکەی ئەو کە بۆن خۆش بوو بە بۆنی خۆشی پێغەمبەرایەتی گەشەی کردبوو و لە باوەشی خاوەنی ئەو خانووەدا پەروەردە و نەشونمای کردبوو و لە سۆزی هەڵقوڵاوی ئەو تێر ئاو بووبوو. جا بۆیە ساتەوەختەکانی خۆی دابەش دەکرد لە نێوان ماڵی پوور و مامیدا و بەردەوام یادەوەرییەکانی ماڵە بۆنخۆشە درەوشاوەکەی پووری لە بیر و هۆش و ناخی دا دەبووژایە و دەهاتنەوە یادی تا کۆتایی ژیانی. جا فەرموو گوێ ڕاگرە بۆ هەندێ لە گفتوگۆکانی دەربارەی ئەو یادەوەریانەی کە دەفەرموێت. ڕۆژێکیان وتم بە پوورم عائیشە، خودا لێی ڕازی بێت، دایە گیان گۆڕی پێغەمبەرم سەلات و سەلامی خودای لەسەر بێ پێ پیشان بدە لەگەڵ گۆڕی دوو هاوڕێکەیدا، بەڕاستی زۆر حەز دەکەم بیان بینم و ئەو کاتە هەرسێ گۆڕەکە کە هەر لەناو ناو ماڵەکەی عائیشەدا بوو و دایپۆشیبوون بە شتێک کە لەبەر چاو نەبن، جا پوورم دڵی نەشکاندم پەردەی لەسەر هەرسێ گۆڕەکە لادابووم کە بینی من سەیرم کردن نە زۆر بەرز بوون و نە نزم بوون و بە وردە چەوی سوورباو کە لە دەور و بەری مزگەوتەکەدا بوو سەر گۆڕەکەیان داپۆشرابوو. منیش وتم لە کوێدایە گۆڕی پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ؟ ئەویش بە دەستی ئاماژەی کرد و فەرمووی ئەوەتا، ئینجا بینیم دوو دڵۆپ فرمێسکی گەورە بە سەر ڕوومەتەکانیدا ڕژان، ئەویش دەست و برد سڕینی هەتا من نەیانبینم نەبایە دڵتەنگ بم. وە گۆڕی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ لە پێش گۆڕی هەردوو هاوڕێکەیەوە بوو، جا وتم ئەی گۆڕی بابە گەورەم ئەبوبەکر لە کوێدایە؟ ئەویش وتی ئا ئەوەیە. بینیم نێژرابوو لە لای سەری پێغەمبەرەوە دروودی خوای لەسەر بێ، ئەوجا وتم ئەوە گۆڕی عومەرە؟ ئەویش وتی بەڵێ. جا بینیم سەری عومەر ڕەزای خودای لەسەر بێ لە لای ناوقەدی بابە گەورەمەوە بوو نزیک لە قاچی پێغەمبەرەوە درودی خوای لەسەر بێ. وە کاتێک نەوەی بەکری گەیشتە قۆناغی لاویەتی قورئانی پیرۆزی لەبەر کرد. وە لە پوریەوە عائیشە ئەوەی ویستی خودای لەسەر بوو لە فەرموودەی پیرۆزی پێغەمبەری خودا درودی خوای لەسەر بێ فێر بوو. پاشان ڕووی کردە مزگەوتی پیرۆزی پێغەمبەر درودی خوای لەسەر بێ و خۆی یەکلا کردەوە بۆ ئامادەبوونی ئەو بازنە زانستیانەی کە بڵاوبوونەوە لە هەموو سوچێکدا لە سوچەکاندا وەک بڵاوبوونەوەی ئەستێرە درەوشاوەکان لەسەر ڕووی ئاسمان. فەرموودەی گێڕاوەتەوە لە ئەبی هوڕەیڕە و عەبدوڵڵای کوڕی عومەرەوە و عەبدوڵڵای کوڕی عەباس و عەبدوڵڵای کوڕی زوبەیرەوە، عەبدوڵڵای کوڕی جەعفەر و عەبدوڵڵای کوڕی خەباب و ڕافعی کوڕی خەدیج و ئەسلەمە مەولای کوڕی خەتاب و گەلێکی دی لە هاوڕێیانی پایەبەرز، هەتا بوویە پێشەوایەکی بڕیاردەر و بوویە یەکێک لە شارەزاترینی زانایانی ساتەکانی خۆی لە زانستی سوننەتدا، واتە دیاریکردنی ئەوەی کە دروستە لە فەرموودەکانی پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ. وە لە لای ئەوان پیاوی زانا بە زانا نەدەژمێررا هەتا بە تەواوی و پوختەیی لە سوننەتدا شارەزا نەبووایە. کاتێک لاوی بەکری پێویستیەکانی زانست و زانیاری تەواو کرد، خەڵکی ڕوویان تێکرد کە لە خزمەتیا بە ئارەزوومەندیەوە زانست فێر ببن و ئەویش بە ئارەزوومەندیەوە ڕووی لەوان دەکرد و بەو پەڕی دەستکراوەیی و ڕووگەشیەوە فێری زانست و زانیاری دەکردن و هەموو ڕۆژێک سەر لە بەیانی لە کاتێکی دیاریکراودا کە لێی لانەدەدا ئامادەی مزگەوتی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم دەبوو جا دوو ڕکات نوێژی سڵاوی مزگەوتی دەکرد ئەوجا دادەنیشت لە شوێنێکدا لە بەردەم خەوخەی عومەردا لە ڕەوزەی پیرۆزدا لە نێوان گۆڕی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ مینبەرەکەیدا ئەوجا فێرخوازانی زانست لە خزمەتیا کۆ دەبوونەوە لە هەموو شوێنێکەوە و لە سەرچاوە سازگار و بێگەردەکانی ناخە تینووەکانیان تێرئاو دەکرد، واتە ئەوەی ئارەزوویان لێی هەبووایە لە زانست و زانیاری و پێی دڵ ئارام بوونایە لێیان وەردەگرت و زۆری نەدەخایاند قاسمی کوڕی محەمەد و پورزاکەی سالمی کوڕی عەبدوڵڵای کوڕی عومەر بوونە دوو پێشەوای ئیمامی شاری مەدینە و باوڕپێکراو و جێی متمانەی خەڵکی. و دوو گەورەی گوێ لێگیراو، دوو پیاوی فەرمانڕەوای ئەو شارە، لەگەڵ ئەوەشدا کە ئەم دوو پیاوە فەرمانڕەوایی و دەسەڵاتی یاساییان لە دەست دا نەبوو، کەچی خەڵکی لەبەر خۆپارێزی و خوداپەرستی و زانست و شارەزاییان لە بڕیارە شەرعییەکاندا کردبوویاننە فەرمانڕەوا بەسەر خۆیانەوە و ئەگەر زیاتر لە لای خەڵکی خۆشەویستی کردبوون و جوانی پێ بەخشیبوون ئەوە بوو کە چاویان لەوە نەبوو کە لە دەستی خەڵکیدا بوو. بەڵکو تەنها بە تەنها ئارەزوومەندی ئەوە بوون کە لەلای خودای باڵادەست بوو و ئەوەی زیاتر پلەوپایەی ئەو دووانەی لە ناخی خەڵکیدا جێگیر کردبوو ئەوە بوو کە خەلیفە و والییەکانی بەنی ئومەییە هیچ کارێکیان لە کاروباری شاری مەدینە بڕیار نەدەدا و ئەنجامیان نەدەدا بە ڕای ئەوان نەبوایە. نموونەی ئەوە ئەوە بوو کە وەلیدی کوڕی عەبدولمەلیک بڕیاری کۆتایی دا لەسەر فراوانکردنی مزگەوتی پیرۆزی پێغەمبەر صلی اللە علیه وسلم، و ئەوەش لە توانایدا نەبوو کە ئەو ئاواتە بەرز و بڵندە بە ئەنجام بگەیەنێت جگە لە ڕوخاندنی مزگەوتە کۆنەکە لە هەر چوار لایەوە و لابردنی ماڵی خێزانەکانی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ و خستنە سەر زەمینی مزگەوتەکە کە ئەویش لە لای خەڵکی کاروبارێکی زۆر گران بوو و پێی دڵخۆش نەبوون. خەلیفە نامەیەکی نووسی بۆ عومەری کوڕی عەبدولعەزیز کە والی شاری مەدینە بوو کە تیایدا دەفەرموێت. وای دەبینم و وای بە باش دەزانم کە مزگەوتی پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ فراوان بکەم تا ببێتە 200 باڵ بە 200 باڵ هەر چوار دیوارەکەی بڕوخێنە و ژووری خێزانەکانی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ بخەرە سەر مزگەوتەکە و هەرچی خانوویەک لە چوارچێوەیدا هەیە بیکڕە و ئەوەندەی لە تواناتدا هەیە قیبلە پێش بخە و من دڵنیام کە تۆ دەتوانیت ئەوە بە ئەنجام بگەیەنیت لەبەر پلە و پایەی خەڵکانت کە لە خانەوادەی خەتابن لە دڵی خەڵکیدا. جا گەر خەڵکی مەدینە لەوە هاتنە سەرت، پەنا بەرە بۆ قاسمی کوڕی محەمەد و سالمی کوڕی عەبدوڵڵای کوڕی عومەر و لە ئەنجامدانی کارەکەدا بیانکە هاوبەشی خۆت و بە دەستکراوەی نرخی ماڵەکانیان بدە و بێ گومان تۆ لەوەدا شوێنکەوتووی دوو پێشەوای ڕاستگۆی کە عومەری کوڕی خەتاب و عوسمانی کوڕی عەفانن. ئەوجا عومەری کوڕی عەبدولعەزیز قاسمی کوڕی محەمەد و سالمی کوڕی عەبدوڵڵا و کۆمەڵێکی دیکەی گەورە پیاوانی شاری مەدینەی بانگهێشت کرد و نامەکەی ئەمیری بڕوادارانی بۆ خوێندنەوە، ئەوانیش دڵخۆش بوون بە بڕیارەکەی خەلیفە و ڕاپەڕین بۆ جێبەجێکردنی. جا کاتێک کە خەڵکی دوو پێشەوا و زانای شاری مەدینەیان بینی بە دەستی خۆیان دەستیان کرد بە ڕوخاندنی مزگەوتەکە، لەگەڵیاندا وەک ڕاپەڕینی و هەڵوێستی وەک یەک پیاو دەستیان دایە کارەکە و ئەوەی کە لە نامەکەی ئەمیری بڕواداراندا هاتبوو جێبەجێیان کرد و سوپاکانی موسڵمانان لەو ساتەوەختەدا بە سەرکەوتوویی دەیدا لە یەک بە یەکی دەرگا قایمکراوەکان بۆ گەیشتن بە شاری قوستەنتینیە و دەستیان گرت بەسەریاندا یەک لە دوای یەک بە فەرمانی ئەمیر بە جەرگ و سەرکەوتوو مەسلەمەی کوڕی عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئەوەش وەک پێشەکییەک بۆ فەتحکردنی خودی شاری قوستەنتینیە. جا کاتێک پادشای ڕۆم ئاگادار بوو لە بڕیاری ئەمیری بڕواداران لەسەر فراوانکردنی مزگەوتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، پێی خۆش بوو کە دڵی ئەمیری بڕواداران بداتەوە و بە شێوەیەک لێی نزیک بێتەوە کە پێی خۆش بێت. هێنای 100,000 میسقاڵی ئاڵتونی بۆ ڕەوانە کرد لەگەڵ 100 کاریگەر لە نایابترین و دەستڕەنگینترین بانەکانی وڵاتی ڕۆم و هەر لەگەڵ ئەوانەدا 40 بار فوسەیفەسا ی بۆ ڕەوانە کرد. جا وەلیدیش هەموو ئەوانەی ڕەوانە کرد بۆ عومەری کوڕی عەبدولعەزیز تا سوودیان لێ وەربگرێت بۆ نوێکردنەوە و فراوانکردنی مزگەوتەکە. عومەریش خودا لێی ڕازی بێت زێڕەکەی خەرج دەکرد بە ڕاوێژکردنی قاسمی کوڕی محەمەد و هاوڕێکەی، وە قاسمی کوڕی محەمەد زۆر لە بابە گەورەی سدیق دەچوو لە سیما و ڕوویەوە، هەتا خەڵکی وتوویانە ئەبوبەکر ڕەزای خودای لەسەر بێ هیچ کوڕێکی نەبوو کە وەک ئەو لاوە لە خۆی چووبێت، زیاتر و زیاتر لەو چووە لە ڕەوشت بەرزی و سیفەتە بەرزەکانیدا و لە دامەزراوی و بڕوا و زۆر خۆپارێزیدا و دڵگوشادی و دەستکراوەییدا و زۆرێک لە وتە و کردارەکانی کە لێوەی گێڕدراوەتەوە گەواهی دەدەن لەسەر ئەوە. لەوانە دەشتەچیەک هاتە خزمەتی لە مزگەوت و پێی وت، کامتان زاناترن تۆ یان سالمی کوڕی عەبدوڵڵا؟ جا ئەویش خۆی لە وەڵامەکە بێ ئاگا کرد، کابرا دیسان پرسیارەکەی دووبارە کردەوە، جا قاسم فەرمووی سبحان اللە، ئەوجا کابرا سێ بارەی کردەوە، جا پێی فەرموو ئەوە سالمە ئەی برازام لەوێدا دانیشتووە، جا یەکێک لە کۆڕۆکەدا جا یەکێک لە کۆڕەکەدا وتی بۆ خاتری خودا ئەمە چۆن پیاوێکە، پێی ناخۆش بوو بڵێت من لەو زاناترم، واتە خۆی مەدح بکات، وە بەلاشیەوە ناخۆش بوو کە بڵێت. ئەو لە من زاناترە و ئەوجا درۆ بکات، واتە لەوەدا درۆ بکات وە بێ گومان ئەو لە سالم زاناتر بوو. وە جارێکیان لە مینا وە خەڵکی وڵاتان لە حاجیەکانی ماڵی خودا لە هەموو لایەکەوە و لە دەوری کۆ ببوونەوە وە پرسیاریان لێ دەکرد ئەویش بەوەی کە دەیزانی وڵامی دەدانەوە وە لەوەدا کە نەیدەزانی دەیفەرموو ئاگام لێی نیە نازانم ئاگام لێی نیە جا وای لێ کردبوون کە سەریان لێ سوڕ بمێنێ جا ئەویش پێی فەرموون. هەموو ئەوەی کە ئێوە پرسیاری لەبارەوە دەکەن نایزانین، خۆ ئەگەر بمانزانیایە نەماندەشاردەوە، چونکە ڕەوا نییە ئێمە بیشارینەوە. جا پیاو بژی بەوەی کە نەزانە پاش ئەوەی کە شارەزایی مافی خودا بوو بەسەریەوە، چاکترە بۆی کە شتێک بڵێت کە نەیزانێ. وە جارێکیان دابەشکردنی زەکات بەسەر شایستەکاندا خرایە ئەستۆی، جا قاسمیش ئەوەندەی لە توانایدا بوو خۆی شەکەت کرد و هەوڵی زۆری دا ئاکارەکە بە باشی بە ئەنجام بگەیەنێت. جا هەر خاوەن مافێک مافی خۆی لە لایەن ئەوەوە پێ درا، بەڵام یەکێکیان ڕازی نەبوو بەو بەشەی کە پێی درابوو، هات بۆ لای و قاسمیش ڕاوەستابوو نوێژی دەکرد، ئەویش دەربارەی زەکاتەکەوە دەدوا، جا کوڕەکەی قاسم پێی وت، سوێند بە خوا تۆ دەربارەی پیاوێک دەدوێیت کە لە زەکاتەکەتان دەستگیری یەک دەرهەم و دانقێک نەبووە و هەتا دەنکە خورمایەکیش لێی دەست کەوت نەبووە، جا ئا لەو کاتەدا قاسم نوێژەکەی کورت کردەوە و لای کرد بە لای کوڕەکەیەوە وتی. ئەی کوڕم لەمڕۆ بەدواوە قسە لە شتێک مەکە نایزانی، خەڵکی وتیان کوڕەکەی ڕاستی گوت، بەڵام قاسم ویستی کە پەروەردەی بکات کە زمانی بپارێزێت لە زیادەڕەوی لە قسەکردندا، وە تەمەنی قاسمی کوڕی محەمەد درێژەی کێشا بۆ زیاتر لە 72 ساڵ، بەڵام چاوی کوێر بوو کاتێک کە پیر بوو، وە لە کۆتا ساڵی تەمەنیدا بە مەبەستی حەجکردن ڕووی لە مەککە کرد، لە نیوەڕۆیەکدا وەفاتی کرد و گەڕایەوە بۆ لای پەروەردگاری. جا کاتێک هەستی کرد بە وەفات کردنی لای کرد بە لای کوڕەکەیەوە وتی، ئەگەر من مردم کفنم بکە بەو بەرگەمەوە نوێژم پێوە کردووە، کراسەکەم و ئیزارەکەم و ڕیدائەکەم ئەوانە کفنی باپیرەت بوون، ئەبی بەکر خودا لێی ڕازی بێت، ئینجا لە گۆڕم بنێ و گۆڕەکەم بۆ بکە بە گڵ جوان دامپۆشە، ئەوجا بچۆرەوە بۆ ناو خاو و خێزان و خزمانت، وە دەستم بە دامانتان نەکەن لەسەر گۆڕەکەم ڕابوەستن و بڵێن، وابوو وابوو، من هیچ شتێک نەبووم. خودایە یارمەتیمان بفەرموویت ڕەویەی قاسم بگرینە بەر و لەگەڵ ئەو و نموونەی ئەودا حەشرمان بفەرموو و لە خزمەتیا بە بەهەشتمان شاد بکە. وە لە کۆتاییدا هەزاران سەلات و سەلامی خوای گەورە بڕژێت بەسەر قاسمی کوڕی محمدی کوڕ ئەبی بەکردا و گشت شوێنکەوتوان. لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی سریلەی کوڕی ئەشیەم و ئەبو موسلیمی خەولانی دەکەین. سەرەتاش باسی ژیاننامەی سینەی کوڕی ئەشیەم. سیلەی کوڕی ئەشیەم لە زۆرێک لە هاوڕێیان زانستی وەرگرتووە، لە نێواندا فێر بووە و بەرچاوی ڕووناک بووەوە، ڕەوشت ئامێز بوو بە ڕەوشتی ئەوان. سیلەی کوڕی ئەشەمی عەدەوی خوداپەرستێک بوو لە خوداپەرستەکانی شەو، و سوارچاکێک بوو لە سوارچاکەکانی ڕۆژ. کاتێک کە تاریکی پەردەی بەسەر بوونەوەردا کێشا و خەڵکی چوونە قوڵایی خەوەوە، لە خەو هەڵسا و دەستنوێژێکی پوخت و تەواوی دەگرت و پاشان دەچووە میحرابەکەی و بە دەستی بە دەستنوێژ وابەست بوو لەگەڵ پەروەردگاریدا. ڕووناکی خودایی لە ناخیدا هەڵی دەکرد و بەو ڕووناکییە کون و قوژبنی بوونەوەری دەهێنایە بەر چاوی خۆی و نیشانە و بەڵگەکانی خودای لە بوونەوەردا دەدییەوە، لە زیندووکردنەوەی شەودا زۆرێک وابەست بوو بە قورئان خوێندنی بەرەبەیانەوە، جا کاتێک سێیەکی کۆتایی شەو دادەهات بە هەموو بیر و هۆشیەوە دەچووە خزمەتی بەشەکانی قورئان و ئایەتەکانی قورئانی بە شێوەی تەڕتیل بە دەنگێکی خۆش دڵ ئامێز زەنگێکی سەرنجڕاکێشی دەخوێند کە نەک دڵێک بەڵکو هەزاران دڵی تێ ڕادەما. جا جارێک لە قورئان خوێندندا شیرینیەکی بەدی دەکرد کە هەموو دڵ و دەروون و بیر و هۆش و ژیری دەگرتەوە لە ترسی خودا وە جارێکی دی بە قورئان خوێندن هەستی دەجوڵا بە شێوەیەک ڕادەچڵەکا کە خەریک بوو دڵی لە کار بکەوێ. سیلەی کوڕی ئەشیەم هەرگیز لە خودا پەرستی سارد نەبووەتەوە و جیاوازی نەبووە لەو بارەیەوە لە نێوان ماڵەوە بوون و سەفەریدا لە نێوان سەرجەنجاڵی و دەست بەتاڵیدا. جەعفەری کوڕی زەید گێڕایەوە وتی، لەگەڵ سیلەی کوڕی ئەشیەمدا لەگەڵ یەکێک لە سوپاکانی موسوڵماناندا ڕۆیشتن بۆ غەزا بۆ شاری کابول بە ئومێدی ئەوەی کە خودا یارمەتیان بدات فەتحی بکەن. کاتێک شەو تاریکی داهات و ئێمەش لە نیوەڕێدا بووین، سەربازەکان بارگەیان خست و هەندێ خواردنیان خوارد و نوێژی خەوتنانیان ئەنجام دا و ئینجا هەر کەسە چووە لای بارگە و بنەگەی خۆی تا بحەوێتەوە و بخەوێ تا شەکەتی دەربچێت. سیلەی کوڕی ئەشیەمم بینی هەر وەک ئەوان چووە لای بارگە و بنەکە و ڕاکشا هەر وەک ئەوان بۆ نووستن. منیش لە ناخی خۆمدا وتم، لە کوێ و لە چی کاتێکدا ئەو خەڵکە بینیویانە کە ئەو پیاوە ئاوا خوداپەرستی دەکات و شەو زیندوو دەکاتەوە و بە پێوە خەریکی نوێژە بە شێوەیەک کە قاچەکانی دەئاوسێت، ئەوە تا ئێستا وەک ئەو خەڵکی نووستووە، سوێند بە خوا ئەو شەوە سەیرم کرد و سەرنجم دا تا ئەوەی لێی دەگێڕنەوە بیبینم. ئەوە بوو کاتێک کە سەربازەکان چوونە قوڵایی خەوەوە، سەیرم کرد سیلەی کوڕی ئەشەم لە جێگەی خۆی هەستا پاش ئەوەی بە خەبەر هات و لەسەرخۆ خۆی دەدایە پاڵ تاریکی تا لە سەربازگە دوور کەوتەوە و چووە ناو دارستانێکی چڕەوە کە پڕ بوو لە دار و درەختی بەرز و گژ و گیا هەر وەک ئەوەی لە دێر زەمانەوە پێی لێ نەکەوتبێ، منیش بە نهێنی شوێنی کەوتم. کاتێک کە گەیشتە شوێنێکی پاکژی ئارام، ڕووگەی دیاری کرد و ڕووی تێکرد و دەستی بە نوێژ کرد و تا ڕۆ چوو. و دەستی بە نوێژ کرد و تا ڕۆ چوو. منیش لە دوورەوە سەرنجم دەدا و بۆم دەڕوانی. ڕوو درەوشاوە ئەندام ئارام ناخ و دڵ بەئاگا هەر وەک لە چۆل و هۆڵدا هاودەم بمێنێتەوە و لە دووریدا هەست بە نزیکی بکات و لە تاریکیدا ڕووناکی بەدی بکات. ئەو ئا لەو بارودۆخەدا بوو کە شێرێک لە لای ڕۆژهەڵاتی دارستانەکەوە لێمانەوە دەرکەوت کە دڵنیا بووم لێی خەریک بوو دڵم لە ترسا بوەستێت بۆیە دەست و برد سەرکەوتمە سەر درەختێکی بەرز تا لە زیانی پارێزراو بم. ئەوە بوو بەردەوام شێرەکە لە سیلەی کوڕی ئەشیەم نزیک دەبوویەوە، ئەویش لە نوێژەکەیدا ڕۆچووبوو هەتا چەند هەنگاوێکی مابوو کە بگاتە لای. سوێند بە خوا لای نەکردەوە بەلایەوە و گرنگی پێ نەدا کاتێک سوجدەی برد و وتم ئا ئێستا پەلاماری دەدا و دەیخوات. بینیم کاتێک لە سوجدەکەی هەستایەوە دانیشت، شێرەکە لە بەردەمیدا ڕاوەستا وەک ئەوەی سەرنجی بدات، جا کە سڵاوی دایەوە لەسەرخۆ، جا کە سڵاوی دایەوە لەسەرخۆ ڕوانی بۆ شێرەکە. و دوو لێوی دەجووڵا بە وتەیەک کە نەمدەبیست، کاتێکم زانی شێرەکە لەسەر خۆ ڕووی لێ وەرگێڕا، گەڕایەوە بۆ ئەو شوێنەی کە لێوەی هات. وەسیلەی کوڕی ئەشێم لە سەروو هەموو ئەوەوە هیچ فرسەتێکی لە ئامۆژگاری و ڕێنماییکردن پشتگوێ نەخستووە و کە بۆی ڕێکەوتبێ قۆستوویەتیەوە و ڕەچەی لەوەدا ئەوە بوو بانگهێشتی خەڵکی دەکردەوە بۆ پەیڕەوی ڕەچە و ڕێبازی پەروەردگاری بە دانایی و ئامۆژگاری جوان کە ناخە تۆراو و پەریوەکانی بەلای خۆیدا ڕادەکێشا و دڵە ڕەقەکانی نەرم و نیان دەکردەوە و لە نموونەی ئەوە سیلەی کوڕی ئەشێم دەچێتە شوێنێکی چەپ لە دەرەوەی شاری بەسرە بۆ گۆشەگیر و خوداپەرستی جا کۆمەڵێک لە لاوان بەلایدا تێدەپەڕن کە بێ سنوور دەست لەملان و ئەنجامدەری کاری هەرزەکاری یاری دەکەن. گاڵتە و گەپ دەکەن، لاسایی خەڵک دەکەنەوە و ڕادەبوێرن. ئەویش کە ئەوە دەبینێت بە شێوەیەکی دۆستێکی دڵسۆز سڵاویان لێ دەکات و و دەیاندوێنێت بە نەرم و نیانی و پێیان دەڵێت چی دەڵێن دەربارەی کۆمەڵێک کە بڕیاری سەفەرێک دەدەن بۆ کارێکی گرنگ بەڵام ئەوان لە ڕێگادا بە ڕۆژگاردا لادەدەن بۆ یاری گاڵتە و گەپ. چی دەڵێن دەربارەی کۆمەڵێک کە بڕیاری سەفەر دەدەن بۆ کارێکی گرنگ بەڵام ئەوان لە ڕێگادا بە ڕۆژ لادەدەن بۆ یاری گاڵتە و گەپ. بەڵام ئەوان لە ڕێگادا بە ڕۆژدا لادەدەن بۆ یاری و گاڵتە و گەپ و لە شەودا دەخەون بۆ ئەوەی بحەوێنەوە جا کەی دەیانبینن کە سەفەرەکەیان بە ئەنجام بگەیەنن و بگەنە ئەنجامدانی مەبەستەکەیان و بەردەوام بوو لەسەر ئەو وتەی جار لە دوای جار. پاش ماوەیەکی کەم دیسان جارێکی تر. تووشیان بوویە و هەمان وتەی پێ وتنەوە، ئەوجا یەکێکیان هەستا و ڕاپەڕی وتی. سوێند بەخوا بەبێ هیچ گومانێک مەبەستی لەوە جگە لە ئێمە کەسێکی دی نییە، چونکە ئێمەین بە ڕۆژدا گاڵتەو گەپ دەکەین، بە شەو دەخەوین. پاشان لاوەکە لە هاوڕێیانی جیا بوویەوە و لەو ڕۆژەوە شوێن سیلەی کوڕی ئەشیەم کەوت و بەردەوام لە خزمەتیا بوو هەتا وەفاتی کرد. وە هەر لە نموونەی ئەوە ڕۆژێکیان سیلەی کوڕی ئەشیەم لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێیانیدا دەڕۆشت بۆ ئەنجامدانی کارێکیان، لاوێکی جوان بەلایاندا تێپەڕی کە لە لوتکەی هەرزەکاریدا بوو. دیزداشەکەی درێژ کردبوو بە شێوەیەک کە بە لوتبەرزییەوە بەسەر زەویدا ڕایدەکێشا. هاوڕێکانی سیلە ویستیان لێی بچنە پێشەوە و لێی بپرسنەوە و هەروەها ویستیان بە دەست و زمان سزای بدەن سزایەکی بەهێز. سیلە پێی وتن، وازی لێ بهێنن بۆ من. پاشان ئەو ڕووبەڕووی لاوەکە بوویەوە، وەک باوکێکی بەسۆزی دڵسۆز و هاوڕێیەکی ڕاستگۆی گفت شیرین وتی، ئەی برازای خۆم! بەڕاستی من ئیشێکم پێتە. لاوەکە ڕاوەستا وتی. فەرموو مامە گیان کارت چیە بە من؟ ئەویش وتی کارەکەم ئەوەیە دیزداشەکەت بەرز کەوە، چونکە بێگومان ئەوە خاوێنی بەرگەکەت دەپارێزێ و وە زیاتر خۆپارێزی و خوداپەرستی پەروەردگارتە و زیاتر نزیک بوونەوەیە لە ئاکاری پێغەمبەرەکەت، لاوەکە بە خەجاڵەتیەوە وتی بەڵێ بەسەرچاو، پاشان دەستی برد و دیزداشەکەی بەرز کردەوە. ئەوجا سیلە فەرمووی بە هاوڕێکانی، بێگومان ئەوە جوانتر بوو لەوەی کە ئێوە دەتانویست بیکەن، خۆ خوانەخواستە ئەگەر ئێوە لێتان بدایە و جنێوتان پێ بووتایە، بێگومان ئەویش پەلاماری ئێوەی دەدا و قسەی ناشیرنی پێ دەوتن و دیزداشەکەیشی زیاتر لە ڕقی ئێوە بەسەر زەویدا ڕادەکێشا. وە جارێکیان لاوەکانی شاری بەسرە هاتنە خزمەتی وتی، ئەی ئەبا سەهبا، لەوەی کە خودا فێری کردووی فێرم بکە. سیلە بە ڕوویەکی گەش و زەردەخەنەوە وتی، بەڕاستی ئەی برازای خۆم، ڕابردوویەکت بیرخستمەوە کە لەبیرم ناچێت، ئەویش ئەوە بوو کە منیش ئەو کاتە وەک ئێستەی تۆ لاو بووم، چوومە خزمەتی ئەوانەی کە مابوون لە هاوڕێیانی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم پێم وتن لەوەی کە خودا فێری کردوون فێرم بکەن، ئەوانیش پێیان وتم قورئان بکە بە پارێزگاری ناخت و لەزەتی دڵەکەت، وە ئامۆژگاری پەسندی لێ وەربگرە و ئامۆژگاری موسڵمانانی پێ بکە. وە زۆر داوا و نزاکانت ڕووبەڕووی خودای باڵادەست بکە ئەوەندەی کە دەتوانیت، ئەوجا لاوەکە پێی وتن، قورئان بکە بە پارێزگاری ناخت و لەزەتی دڵەکەت، وە ئامۆژگاری پەسندی لێ وەربگرە و ئامۆژگاری موسڵمانانی پێ بکە، وە زۆر داوا و نزاکانت ڕووبەڕووی خودای باڵادەست بکە ئەوەندەی کە دەتوانیت. ئەوجا لاوەکە پێی وت، نزام بۆ بکە خودا پاداشتت بداتەوە. ئەویش فەرمووی خودای باڵادەست ئارەزوومەندت بکات بۆ ئەوەی کە دەمێنێتەوە ژیانی هەمیشەیی لە قیامەتدا، وە لات دا لەوەی کە لەناو دەچێت و نامێنێتەوە ژیان و لەزەتە دنیاییەکان، وە خودا دڵنیاییەکت پێ ببەخشێت کە ناخەکان بەهۆیەوە ئارام بگرن و لە پەیڕەوی دیندا پشتی پێ ببەسترێت. وە سیلەی کوڕی ئەشیەم ئامۆزایەکی هەبوو کە پێی دەوترا معازەی عەدەوی، کە ئەویش هەر وەک سیلە یەکێکی تر بوو لە شوێن کەوتوان، کاتی خۆی بە خزمەتی داکی موسڵمانان عائیشە ڕەزا و ڕەحمەتی خودای لەسەر بێ گەیشتبوو و زانستی لێ وەرگرتبوو و حەسەنی بەسری بە خزمەتی معاذە گەیشتبوو و زانستی لێ وە گوێ بیست بوو. معاذە خودا پەرستێکی خاوێن و خۆپارێزێکی دونیا نەویست بوو و لە نەریتەکانیدا کاتێک کە شەو دادەهات دەیوت، لەوە دەچێت ئەمە کۆتا شەوی من بێت، جا بۆیە هەتا ڕۆژ دەبوویەوە نەدەنووست و کاتێک کە ڕۆژ دادەهات دەیوت، لەوە دەچێت ئەمە کۆتا ڕۆژی من بێت، بۆیە دڵنیا نەدەبوو کە پاڵ بکەوێت و پشوویەک بدات تا ئێوارە دادەهات. وە لە وەرزی زستاندا بەرگی تەنکی لەبەر دەکرد بۆ ئەوەی سەرما وای لێ بکات کە نەخەوێت و هەر بەردەوام بێت لەسەر خوداپەرستی و شەوی زیندوو دەکردەوە بە نوێژ و قورئان خوێندن، جا هەر کاتێک وەنەوز زۆری بۆ بهێنایە هەڵدەستایە سەر پێ و بە ماڵەکەیدا دەگەڕا و دەیوت. ئەی نەفسی معاذە، خەوێکی دوور و درێژ لە بەردەمتایە، سبەینێ ڕاکشانت درێژە دەکێشێت لە گۆڕدا، جا ئەوەش یان لەسەر ئاخ و داخ و پەشیمانی و یان لەسەر خۆشی و دڵخۆشی، جا کە وابوو ئەی معاذە ئەمڕۆ هەڵبژێرە بۆ خۆت ئەوەی کە پێت خۆشە کە لەسەری بیت سبەینێ. وەسیلەی کوڕی ئەشەم لەگەڵ ئەو خوداپەرستی چڕ و پڕە و ئەو دونیانەویستیەدا لە ڕەویەی پێغەمبەرەکەی دروودی خوای لەسەر بێ لای نەداوە، ئەوەتە معاذەی ئامۆزای خواستوە بۆ خۆی، واتە هاوسەرگیری لەگەڵدا ئەنجام دا. کاتێک ڕۆژی گواستنەوەی هات، برازایەکی هەستا بە جێ بەجێ کردنی کاروبارەکەی، سیلەی برد بۆ حەمام، ئەوجا بردیە ماڵی هاوسەرگیریەتی بۆنخۆشکراو. کاتێک هەردووکیان یەک کەوتن بەیەکەوە،. سیلە هەستا و دوو ڕکات نوێژی سوننەتی هاوسەرگیریەتی بکات، جا معاذەش هەمان دوو ڕکات نوێژی کرد وەک ئەو، پاشان هەردووکیان ڕۆچوون لەناو نوێژەکەیاندا و بەتەواوەتی ئاوێزانی نوێژەکانیان بوون، بەو شێوەیە هەردووکیان بەردەوام بوون لە نوێژدا تا دونیا ڕووناک بوویەوە. کاتێک بەرەبەیان هەڵهات برازاکەی هاتە خزمەتی و وتی، ئەی مامی خۆشەویستم، ئامۆزاکەت بۆ گوێزرایەوە و ئامادەی ژووری هاوسەرگیریەتی کرا، کەچی تۆ هەموو شەوت بە نوێژکردن ڕۆژ کردەوە و وازت لەو هێناوە. ئەویش وتی، ئەی برازای ئازیزم، تۆ ئێوارە بردمتە ماڵێک ئاگری بیرخستمەوە، پاشان لە دوای ئەوە بردمتە ماڵێکی تر بەهەشتی بیرخستمەوە، بەردەوام بیر و هۆشم لایان بوو هەتا ڕۆژم کردەوە. برازەکەی وتی، تێمبگەیەنە ئەی مامی بەڕێزم. ئەویش وتی، بردمتە حەمام گەرماکەی گەرمای جەهەننەمی خستە یادم. پاشان دوای ئەوە بردمتە ماڵی زاوایەتی بۆنخۆش، بۆنی خۆش ئەو بۆنی خۆشی بەهەشتی خستە یادم. سیلەی کوڕی ئەشێم وەنەبوو بێ تەنها کەسێکی تەوبەکار و ڕاستگۆ و خوداپەرستێکی لە خوداترس و دونیانەویست بووبێت و بەس، بەڵکو لەگەڵ ئەوەشدا سوارچاکێکی بەهێز و دامەزراو و پاڵەوانێکی کوشتارکەر بوو. کەمتر گۆڕەپانەکانی جەنگ کەسێکی تری ناسیبێت لەو ئازاتر و بەهێزتر بووبێت. یان خۆگر و ڕاوەستاوتر و بەجەرگ، یان شمشێر بڕەرتر، هەتا وابوو کە فەرماندەکانی موسڵمانان کێبڕکێیان دەکرد لە نێوان خۆیاندا بۆ ئەوەی هەریەکەیان بەلای خۆیدا ڕایبکێشێت، هەریەکەیان دەیویست کە بەهۆی ئەوەوە سەربازەکانی سەرکەوتن بەدەست بهێنن و بەهۆی ئازایەتی ئەوەوە ئەو سەرکەوتنە گەورەی کە بەتەمای بوون و لەبەر چاویان گرتبوو بەدەستی بهێنن. جەعفەری کوڕی زەید گێڕایەوە وتی، چوون بۆ غەزایەک و سیلەی کوڕی ئەشیەم و هیشامی کوڕی عامرمان لەگەڵدا بوو. جا کاتێک لەگەڵ دوژمن بەیەک گەیشتین، سیلە و هاوڕێکەی لە ڕیزەکانی موسڵمانان دەرچوون، خۆیان گەیاندە کۆمەڵگای دوژمنان، بە تیر و شمشێر دایان لێیان، هەتا کاریان کردە سەر پێشەنگی سوپاکە، چۆن کارتێکردنێک، تار و ماریانی کردن، هەندێک لە فەرماندەکانی دوژمن دەیانوت بە هەندێکی تریان، تەنها دوو پیاو لە سەربازانی موسڵمانان ئەو هەمووەیان پێکردین، ئەی چۆن دەبوو ئەگەر هەموویان لەگەڵمان بجەنگاینە و کوشتاریان بکردینایە؟ دەبچنە ژێر دەستەڵاتی موسوڵمانان و ملکەچیان بن بە گوێ ڕایەڵی. وە لە ساڵی 72 ی کۆچیدا سیلەی کوڕی ئەشیەم چوو بۆ غەزا لەگەڵ سوپای موسوڵماناندا بەرەو وڵاتی پشت ڕووبار، وە کوڕێکی خۆی لەگەڵدا بوو. کاتێک هەردوو بەیەک گەیشتن و جەنگ و کوشتار تینی سەند، سیلە گوتی بە کوڕەکەی ئەی کوڕی خۆم! بڕۆ بەرەو پێش و دوژمنانی خودا کوشتار بکە، هەتا لە ڕێگەی خودا بتکەمە قوربانی و بتسپێرم بەو کەسەی کە سپاردە لای ئەو لە کیس ناچێت. بڕۆ بەرەو پێش و دوژمنانی خودا کوشتار بکە، هەتا لە ڕێگەی خودا بتکەمە قوربانی و بتسپێرم بەو کەسەی کە سپاردە لای ئەو لە کیس ناچێت. جا لاوەکە بە بیستنی وتەی باوکی دەرچوو بۆ کوشتاری دوژمن، هەر وەک دەرچوونی تیر لە کەوان، و بەردەوام کوشتاری دەکرد تا شەهید بوو. جا باوکیشی لەسەر هەمان وەچەی ئەو بەردەوام بوو کوشتاری دوژمنانی خودای کرد تا لە تەنیشتی کوڕەکەیدا شەهید بوو. کاتێک گوزارشتی شەهیدبوونیان گەیشتە شاری بەسڕە، ئافرەتان ڕوویان کردە موعازەی عەدەوی و چوونە خزمەتی بۆ دڵنەوایی کردنی، ئەویش پێی وتن، ئەگەر ئێوە بۆ ئەوە هاتوون پیرۆزباییم لێ بکەن، ئەوە یاخوا بەخێر بێن، خۆ ئەگەر جگە لەوە بۆ مەبەستێکی دیکە هاتوون، ئەوە بگەڕێنەوە خودا پاداشتی بەخێرتان بداتەوە. خودا ئەو ڕووە پیرۆز و ڕێزدارانە گەشتر و جوانتر بکات و پاداشتیان بداتەوە بە خێر لە جیاتی ئیسلام و موسڵمانان. مێژووی مرۆڤایەتی لەوانە خوداپەرست و خاوێنتر و خۆپارێزتری نەناسیوە، خودایە هەمان هەڵوێستی ئەوانمان پێ ببەخشە و یارمەتیمان بدە هەمان ڕچەی ئەوان بگرینە بەر و لەگەڵ ئەواندا لە بەهەشتا کۆمان بکەرەوە. لێرەدا هاتینە کۆتایی خوێندنەوەی ژیاننامەی سیلەی کوڕی ئەشیەم، ئێستاش دەست دەکەین بە خوێندنەوەی ژیاننامەی ئەبو موسلیمی خەولانی. ئەبو موسلیمی خەولانی کە ناوی عەبدوڵای کوڕی ثەوبە، ئەبو موسلیم ئەوەندە لە خوداپەرستیدا توابووەوە و ڕۆچوو بوو کە دەیفەرموو ئەگەر بەهەشت یان دۆزەخ بە چاوی سەرم ببینیایە لەوە کە هەمە زیاترم نەدەکرد. دەنگوباسی لە دوورگەی عەرەبدا بڵاوەی کرد کە پێغەمبەری خودای دروودی خوای لەسەر بێ نەخۆشی زۆری بۆ هێناوە پاش گەڕانەوەی لە حەجی ماڵئاوایی، جا شەیتان چووە بن کڵێشەی ئەسوەدی عەنسی بۆ ئەوەی هەڵی بخەڵەتێنێت کە بگەڕێتەوە بۆ بێ بڕوایی پاش بڕواهێنان و درۆ بەدەم خودا هەڵببەستێت، جا ئەوە بوو وای دەردەبڕی بۆ گەلەکەی لە یەمەندا کە گوایە ئەو پێغەمبەرێکی ڕەوانەکراوە لەلایەن خوداوە. ئەسوەدی عەنەسی پیاوێکی بەهێز و توانا و تەن تێسمڕاو، ڕەشتاڵە و شەڕەنگێز بوو و لە ڕۆژگاری نەفامیدا، واتە زانینی نادیار بە باشی فێر بووبوو و لە فاڵگرتنەوە و هەڵخەڵەتاندنی خەڵکیدا بە تەواوی کارامە بوو. و لە سەروو ئەوەوە زمان پاراو و ڕەوانبێژ و دڵ وریا بوو و بە توانا بوو لەسەر یاریکردن بە ژیری خەڵکی بە شتی هیچ و پووچ و ڕاکێشانی خەڵکی بەلای خۆیدا بەهۆی دیاری و بەخشینەکانیەوە و کە دەچووە ناو خەڵکی بە ڕووپۆشێکی ڕەشەوە دەچووە ناویان بۆ ئەوەی خۆی بە کەسێکی بە هەیبەت و زۆر جیاواز لە خەڵکی بنوێنێ و بانگەوازی ئەسوەدی عەنەسی لە یەمەندا بڵاو بوویەوە وەک بەربوونی ئاگر لە پووشەڵاک و شوێنکەوتنی هۆزەکەی لە بەنی مەسجیج بۆی لەوەدا زۆر هاریکار بوو و ئەو هۆزەش لەو ڕۆژگارەدا ژمارەیان زیاتر بوو لە ژمارەی زۆربەی هۆزەکان و هەروەها لە هەموویان بە دەستەڵاتتر بوون و زۆر بەهێزتر بوون و هەروەها شتێکی دیکە کە یارمەتی دا لەسەر ئەوە ئەوە بوو کە زۆر بەتوانا بوو لەسەر درۆکردن و هەڵبەستن و چەواشەکردن و بۆ ئەو درۆ هەڵبەستن و چەواشەکردنی خەڵک زیرەک و جەربەزەکانی لە شوێن کەوتوانی بەکار دەهێنا، وای لە خەڵک گەیاندبوو کە فریشتەیەک لە ئاسمانەوە نیگای بۆ دەهێنێتە خوارەوە، لە شتە نادیارەکان ئاگاداری دەکات و بڕواپێکردنی خەڵکی بە دروستی ئەوەی کە پێی ڕاگەیاندوون، ڕێگای هەمەجۆری دەگرتە بەر، وەک ئەوەی کە چاودێر و سیخوڕەکانی لە هەموو شوێنێک بڵاو دەکردەوە تا چاودێری وردی کاروباری خەڵکی و کێشە و ڕووداوەکانیان بکەن. نهێنی و هەواڵەکانیان بخەنە ڕوو و خۆیان بگەیەننە شاراوەکانی ناخیان لە ئاوات و ئازارەکانیان و لە هەمان کاتدا ئەو خەڵکانەیان هەڵدەخەڵەتان بەوەی کە پەنا بە ئەسوەد ببەن داوای یارمەتی لێ بکەن جا کاتێک کە دەهاتن ڕووبەڕووی هەر خاوەن ئاتاجێکی دەبوویەوە بە ئاتاجەکەی و هەر کێشەیەک بهاتایەتە لای دەستی بە باسکردنی کێشەکەی دەکرد. و وای پیشان دەدەن کە ئەو ئاگادارە بەسەر شاراوە و نهێنییەکانیاندا و ئاگای لەوەیە کە لە ناخیاندا حەشاریان داوە و لەبەردەمیان هەندێک شتی سەرسوڕهێنەر و نامۆی ئەنجام دەدا کە دەستی بەسەر ژیریاندا دەگرت و بیر و هۆشیانی سەرگەردان دەکرد جا زۆری نەخایاند کە بە گەورە کار دەرکەوت و ناوبانگی بڵاو بوویەوە و شوێنکەوتوانی زۆر بوون. جا بەهۆی ئەو چاودێر و سیخوڕ و شوێنکەوتوانەیەوە دەستی بەسەر سەنعادا گرت و لەوێشەوە پەلی هاویشت بۆ سەر ناوچەکانی تر، هەتا هەموو ئەو ناوچانەی کە کەوتبوونە نێوان بەحرەین و عەدەن شوێنی کەوتن. وە کاتێک کە کاروبار کەوتە دەستی ئەسوەدی عەنەسی و کاروباری بە تەواوی سەقامگیر بوو و وڵات و خەڵکی ملکەچی بوون، دەست و برد ڕاپەڕی دژی نەیارەکانی و کەوتە شوێن پێ هەڵگرتنیان، بە تایبەتی لەوانەی کە خودای باڵادەست باوڕێکی تۆکمە و جێگیری پێ بەخشیبوون. بە دینە ڕاستەکەیان و وە باوڕێکی دڵنیا و بێ هیچ دڵە ڕاوکێیەک بە پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم و ملکەچیەکی تەواو گوێڕایەڵی بۆ خودا و پێغەمبەرەکەی و ڕاستی دەربڕین و ڕاگەیاندنی و ڕووبەڕوو بوونەوەی ناڕەوا جا ئەوە وای لێکردبوو کە زۆر بە توند و تیژی بێ بەزەیانە ڕووبەڕوویان ببێتەوە و سزا و ئازاری زۆر بەتینیان بدات لە پێشەنگی ئەوانەدا عەبدوڵای کوڕی ثەوب کە ناو دەبرا بە ئەبی موسلیمی خەولانی. ئەبو موسلیمی خەولانی دامەزراو بوو لەسەر پەیڕەوی دینەکەی و بەهێز بوو لە باوەڕەکەیدا و سوور لەسەر دەربڕینی حەقدا و خۆی یەکلایی کردبووەوە بۆ خودا و پشتی لە دونیا و جوانیەکانی کردبوو و وازی هێنابوو لە زەرق و برق و لەزەتەکانی دونیا و ژیانی تەرخان کردبوو بۆ گوێڕایەڵی خودا و بانگهێشتکردنی خەڵکی بۆ گوێڕایەڵی خودا و ژیانی دونیای کاتی فرۆشتبوو بە ژیانی هەمیشەیی دواڕۆژ فرۆشتنی ڕێپێدراو، جا ئەوە پایەیەکی بەرزی پێ بەخشیبوو لە ناخی خەڵکیدا و وایان دەبینی کە پیاوێکی ناخ پاک و وابەست بە خواوە و نزا وەرگیراو لە لایەن خوداوە. جا بۆیە ئەسوەدی عەنەسی ویستی دەستێکی لێ بوەشێنێ، دەستێکی وەها بەهێز کە ترس و بیم لە ناخی نەیارانی بانگەوازەکەیدا بڵاو بکاتەوە لە نهێنی و ئاشکرادا و سەرکوتیان بکات سەرکوتکردنێکی تەواو. جا فەرمانی دا بەوەی کە دار و پەردوو لە گۆڕەپانێک لە گۆڕەپانەکانی سەنعادا کۆ بکرێتەوە ئاگری تێ بەربدرێ. وە خەڵکی بانگهێشت کرد تا چۆنیەتی بانگهێشتکردنی زانا و شەریعەتزانی یەمەن و خوداپەرستەکەی ئەبی موسلیمی خەولانی بۆ گەڕانەوە و تەوبە، دان پیانانی بە پێغەمبەرایەتی ئەسوەددا ببینن. جا لە کاتی دیاری کراودا ئەسوەدی عەنەسی ڕووی کردە ئەو گۆڕەپانەی کە جمەی دەهات لە خەڵک و شەپۆلی دەدا و سیخوڕ داردەست و گەورە شوێنکەوتوانی دەوریان دابوو و پاسەوان و فەرماندە سەربازەکانی بە دەوریاندا خولیان دەخوارد. ئەویش لەسەر کورسیەکی گەورە کە بۆیان ئامادە کردبوو لە بەرامبەر ئاگرەکە دانیشتبوو. ئا لەو کاتەدا بە بەرچاوی خەڵکەوە ئەبو موسلیمی خەولانیان پەلکێش کرد بۆ لای. کاتێک ئامادەی بەردەستی بوو، ئەو تاوانکارە یاخییەی درۆزنە بە لوتبەرزییەوە بۆی ڕوانی و سەرنجی دا. پاشان ڕوانی بۆ ئەو ئاگرەی کە لەبەر دەمیدا کڵپەی سەندبوو و سەرنجی دا، ئەوجا لای کرد بە لای ئەسوەدەوە وتی، ئایا گەواهی دەدەیت کە محەمەد ڕەوانەکراوی خودایە؟ ئەویش وتی، بەڵێ گەواهی دەدەم کە ئەو بەندە و ڕەوانەکراوی خودایە و ئەو گەورەی هەموو ڕەوانەکراوەکانە و هەروەها کۆتایی پێغەمبەرانە. جا ئەسوەدی عەنەس دەم و چاوی سوور داگیرسا و ناوچاوانی گرژ بوو، وتی، ئایا گەواهی دەدەیت کە من ڕەوانەکراوی خودام؟ ئەویش وتی، بێگومان با گوێیەکانم کەڕن، ئەوەی کە تۆ دەیڵێیت نایبیستم. ئەویش وتی، کەوابوو فڕێت دەدەمە ناو ئەو ئاگرە. ئەبو موسلیم لە وەڵامدا وتی، ئەگەر تۆ ئەوە ئەنجام بدەیت، من بەو ئاگرەی کە سووتەمەنیەکەی دار و پەردووە، خۆم دەپارێزم لەو ئاگرەی کە سووتەمەنیەکەی مرۆڤ و بەردە و سەرپەرشتیارەکەی کۆمەڵێک فریشتەی دڵڕەقن کە سەرپێچی لەوە ناکەن کە خودا فەرمانیان پێ بکات و ئەوەی کە فەرمانیان پێ دەکرێت ئەنجامی دەدەن، جا ئەسوەد وتی پەلەت لێ ناکەم و کاتت دەدەمێ تا بە خۆتا بچیتەوە و ژیریت بەکار بهێنیت. ئینجا پرسیارەکەی لێ دووبارە کردەوە وتی، گەواهی دەدەیت کە محەمەد ڕەوانەکراوی خودایە؟ ئەویش وتی، بەڵێ گەواهی دەدەم کە بەبێ هیچ گومانێک ئەو بەندە و ڕەوانەکراوی خودایە و بەودا ئایینی ڕاست و ڕەوان و ڕێنماییکار ڕەوانە کراوە و بە پەیامەکەی ئەو کۆتایی بە هەموو پەیامەکان هاتووە. جا ئەسوەد زیاتر توڕەیی گرتی وتی، گەواهی دەدەیت کە بێگومان من ڕەوانەکراوی خودام؟ ئەبو موسلیم وتی، ئایا ئاگادارم نەکردی کە من هەردوو گوێکانم کەڕە لە ئاستی ئەو وتەیەی تۆدا و ئەو وتەیەت نابیستم؟ ئەسوەدی عەنەسی کە ئەو وەڵامە دەمشکێنەی لە ئەبو موسلیم 20 توڕەبوونەکەی کڵپەی سەند و هێمنی خۆی لە دەست دا و ئەندامەکانی لەشی وەک شەقشەقە دەلەرزین بۆیە ویستی کە فەرمان بدات بەوەی کە ئەبو موسلیم فڕێ بدرێتە ناو ئاگرەکەوە. ئا لەو کاتەدا یەکێک لە گەورە ڕاوێژکارە گومڕاکانی چرپاندی بە گوێ و وتی، بەڕاستی ئەو پیاوە وەک خۆت شارەزای لێی، پیاوێکی دەروون پاکە، داواکانی لەلای خودا وەرگیراوە، وە خوداش بڕوادار پشتگوێ ناخات لە چرکەساتەکانی تەنگانەدا و بەڵکو پشتی دەگرێت و سەری دەخات. جا ئەگەر تۆ فڕێی دەیتە ناو ئاگرەکە و خوداش ڕزگاری کرد، ئەوە بێگومان بە کە هەرچی تۆ دروستت کردووە و بنیاتت ناوە لە چرکەساتێکدا لە دەستی دەدەیت و تێکوپێک دەچێت، وە بە دەستی خۆت خەڵکی وا لێ دەکەیت کە پێغەمبەرەکەت بە درۆ بخەنەوە. خۆ ئەگەر ئاگرەکە سووتاندی ئەوە زیاتر لە لای خەڵکی گەورە دەبێت و جێگەی ڕامانیان دەبێت و وەک شەهیدان بەرز ڕایدەگرن و بە هەمان چاو سەیری دەکەن. جا کەوابوو منەتماری بکە و دووری بخەرەوە لە وڵات و خۆتی لێ ڕزگار بکە و دڵ ئارام ببە. ئەسوەد کە گوێبیستی ڕاوێژکارە گومڕاکەی بوو بڕیاری دا بە گوێی بکات، بۆیە فەرمانی دا بە ئەبو موسلیم هەر لەو چرکە ساتەدا وڵات بەجێ بهێڵێت. ئەبو موسلمی خەولانی ڕوویکردە شاری مەدینە و لە ناخی خۆیدا ئاواتی ئەوە بوو کە بە خزمەتی پێغەمبەری خودا بگات، دروودی خودای لەسەر بێ، چونکە ئەو بڕوای پێهێنابوو پێش ئەوەی چاوی ڕوون ببێت بە بینینی و دڵشاد بێت بە خزمەت گەیشتن و هاوڕێیەتی ئەو زاتە، بەڵام لەوەدا بوو کە بگاتە دەوروبەری شاری مەدینەی پیرۆز ڕووبەڕووی دەنگوباسی وەفاتی پێغەمبەری خودا بوو صلی اللە علیه وسلم و گوێبیستی ئەوە بوو کە ئەبوبەکری سدیق ڕەزای خودای لەسەر بێ بووەتە جێنشین. لە دوای ئەو جا زۆر دڵ تەنگ بوو غەمبار بوو بە بیستنی وەفاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم دڵ تەنگ بوونێک کە قوڵایی دڵی گرتبووەوە. ئەبو موسلیم گەیشتە شاری مەدینە و ڕووی کردە مزگەوتی پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم جا کاتێک ئامادەی مزگەوتەکە بوو و وشترەکەی بەستەوە لە نزیکی دەرگاکەیەوە و چوە ناو حەڕەمی پیرۆزەوە سڵاوی کرد لە پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم ئینجا چوە سوچێکی مزگەوتەکە و دەستی بە نوێژکردن کرد. کاتێک کە لە نوێژەکەی لێ بوویەوە، عومەری کوڕی خەتاب لێی چووە پێشەوە، تا چووە بەردەمی پێی وت، ئەی برا لە کوێوە؟ ئەویش وتی، لە یەمەنەوە. عومەر فەرمووی، خودای باڵادەست سەرئەنجامی ئەو هاوڕێی ئێمەی بە کوێ گەیاند، کە دوژمنی خودا ئاگری بۆ کڵپەدار کرد، ئایا خودا ڕزگاری کرد لێی؟ ئەویش وتی، ئەو بەهرەمەند بوو لە لایەن خوداوە ڕزگاری بوو. جا عومەر فەرمووی، سوێندت دەدەم بە خودا تۆ ئەو نیت؟ ئەویش وتی، بەڵێ. جا عومەر ڕەزای خودای لەسەر بێ نێو چاوانی ماچ کرد و وتی، ئایا دەزانی خودا چی کرد بە دوژمنانی خودا و دوژمنی تۆ؟ ئەویش وتی، نەخێر، چونکە لەو کاتەوە یەمەنم بەجێهێشت و ئاگام لە دەنگ و باسی نەماوە. عومەر فەرمووی، خودای باڵادەست دای بە کوشت لەسەر دەستی ئەو بڕوادارە ڕاستگۆیانەی کە مابوونەوە و دەوڵەتەکەشیان لەناو برد و شوێنکەوتوانیان گێڕایەوە بۆ ئایینی خودا. ئەویش فەرمووی، سوپاس و ستایش بۆ ئەو خودایەتیەی کە کۆتایی بە ژیانی نەهێنام هەتا چاوم ڕوون بوویەوە بە کوژرانی ئەو و گەڕانەوەی هەڵخەڵەتێنراوان لە خەڵکی یەمەن بۆ باوەشی ئیسلام، عومەریش پێی فەرموو. منیش سوپاس و ستایشی ئەو خودایە دەکەم کە لە ئوممەتی محەممەددا کەسێکی پیشاندام کە ئەوەی پێکراوە کە کراوە بە پێغەمبەری ئیبراهیمی باوکمان سەلامی خودای لەسەر بێ. پاشان عومەر دەستی ئەبو موسلیمی گرت و بردی بۆ خزمەتی ئەبوبەکر. جا کاتێک ئەبو موسلیم گەشتە خزمەتی ئەبو بەکر خەلیفەی موسوڵمانان سڵاوی لێکرد و پەیمانی دایە، ئەوجا ئەبو بەکر ئەبو موسلیمی لە نێوان خۆی و عومەردا دانا و لەگەڵیدا دەستیان کرد بە گێڕانەوەی ئەوەی کە ڕووی دابوو لە نێوان ئەو و ئەسوەدی عەنەسیدا. ئەبو موسلیمی خەولانی ماوەیەک لە شاری مەدینەدا مایەوە و لەو ماوەیەدا بە زۆری لە مزگەوتی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم کاتی بەسەر دەبرد و ئەوەندەی ویستی خودای لەسەر بوو لە ڕەوزەی پیرۆزدا نوێژی بکردایە نوێژی دەکرد و لە دوای ئەوە ئەوەندەی بۆ لای دەست بدایە زانستی وەردەگرت و فێر دەبوو لە گەورە هاوڕێیان و لە نمونەی ئەوانە ئەبو عوبەیدەی جەڕاح و و ئەبو زەڕی غەفاری و و عوبادەی کوڕی سامت و و معازی کوڕی جەبەل و و عەوفی کوڕی مالکی ئەشجەعی، پاشان لە دوای ئەوە ئەبو موسلیم ئەوەی بە باش زانی کە کۆچ بکات بۆ وڵاتی شام و بیکاتە شوێنی مانەوە و نیشتەجێبوونی، وە لەوەدا مەبەستی ئەوە بوو کە نزیک بێت لە سنوورەکانی شامەوە لەگەڵ دوژمناندا تا هاوبەشی بکات لەگەڵ سوپاکانی موسوڵماناندا لە غەزاکردندا لەگەڵ ڕۆمدا، واتە ببێتە خاوەنی پاداشتی پارێزگاری لە سنوورەکانی دەوڵەتی ئیسلامی لە ڕێگەی خودادا، وا کاتێک کە جێنشینیەتی کەوتە دەستی ئەمیری بڕواداران معاویەی کوڕی ئەبی سوفیان خودا لێی ڕازی بێت، ئەبو موسلیم زیاتر و زیاتر سەردانی دەکرد و ئامادەی کۆڕەکانی دەبوو، جا لەگەڵیدا کۆمەڵێک هەڵوێستی دیار و بەناوبانگی هەبوو کە گەواهی دەدا لەسەر پایەبەرزی ئەو دوو پیاوە و گوزارشتی دەدا لە سیفەتە بەرزەکانیان، لەوانە ئەبو موسلیم چووە خزمەتی معاویە خودا لێی ڕازی بێت، بینی لە پێشەوە کۆڕێک لە کۆڕە قەڵباڵغەکانیدا دانیشتووە و پیاوانی دەوڵەتەکەی و فەرماندەکانی سوپاکەی و پیاوماقوڵان دەورەیان داوە و سەرنجی دا خەڵکی زیادەڕەوی دەکەن لە ڕێزگرتن و بە گەورە ڕاگرتنیدا، جا لەسەر ئا ئەوە زۆر لێی ترسا کە بەهۆیەوە تووش ببێت، بۆیە دەست و برد لێی چووە پێشەوە وتی، سڵاوت لەسەر بێت ئەی کرێ گرتەی بڕواداران، جا خەڵکەکە لایان کرد بەلایە وتیان، ئەمیری بڕوادارانە ئەی ئەبا موسلیم، ئەویش گوێی پێ نەدان وتی، سڵاوت لەسەر بێ ئەی کرێ گرتەی بڕواداران، خەڵکەکە وتی، ئەمیری بڕوادارانە ئەی ئەبا موسلیم. ئەبو موسلیم قسەکەیانی نەبیست و لای نەکردەوە بەلایانەوە وتی، سڵاو لەسەر تۆ بێت ئەی کرێگرتەی بڕواداران، جا کاتێک کە خەڵکەکە ویستیان بەگژیا بچنەوە، معاویە لای کردەوە بەلایانەوە وتی، واز لە ئەبا موسلیم بهێنن، ئەو شارەزاتر و زاناترە بەوەی کە دەیڵێت، جا ئەبو موسلیم لای کرد بەلای معاویەوە و پێی وت. بێگومان نموونەی تۆ پاش ئەوەی کە خودا کاروباری خەڵکی خستە ئەستۆت وەک کەسێک وایە کە کرێکارێک دەگرێت، و بەخێو کردنی مەڕەکانی دەخاتە ئەستۆی و کرێی بۆ دیاری دەکات لەسەر ئەوەی کە باش بیان لەوەڕێنێت و لە فەوتان بیان پارێزێت و بەروبومیان لە خوری و شیریەکەیان زیاد بکات. جا ئەگەر ئەو کەسە هەستا بەوەی کە خراوەتە ئەستۆی بە شێوەیەکی باش تا گچکەکانی گەورە بوون و لاوازەکانی قەڵەو بوون و ناساغەکانی چاک بوونەوە بێگومان خاوەن مەڕ کرێکەی دەداتێ و بۆشی زیاد دەکات، بەڵام ئەگەر باش نەیلەوەڕێنێت و لاوازەکانی پشتگوێ خست تا تیاچوون. و قەڵەوەکان لاواز بوون، بەروبومیان لە خوری و شیرەمەنی نەماوە بە تەواوی کەم بووەتەوە و بێگومان کرێکەی ناداتێ و لێی شلوێ دەبێت و سزاکەیشی دەدات. جا ئەوەی کە چاکە و کرێکەتی تیایە بۆ خۆتی هەڵبژێرە. ئەوجا معاویە کە سەری بەرەو زەوی نەوی کردبوو، سەری هەڵبڕی وتی، ئەی ئەبا موسلیم خودا لە جیاتی ئێمە و خەڵکی پاداشتی چاکەت بداتەوە. ئەوەندەی کە شارەزات بووین و ناسیومانیت، ئامۆژگاری کار بوویت بۆ خودا و پێغەمبەرەکەی و کۆی موسوڵمانان. ئەبو موسلیم ئامادەی نوێژی هەینی بوو لە مزگەوتی دیمەشق کە ئەمیری بڕواداران معاویە وتاری بۆ خەڵکی دەدا و ئەوەی بۆ باس دەکردن کە فەرمانی بە کردنی داوە ئەویش لێدانی کەنارێکی نوێیە لە ڕووباری بەرەدا تا ئاوەکەی خاوێن بکاتەوە بۆیان. ئەبو موسلیم لە ناو خەڵکەکەدا بانگی کرد و وتی ئەی معاویە بیر بکەرەوە بەبێ هیچ گومانێک کە تۆ دەمریت ئەمڕۆ یان سبەینێ و ماڵەکەت گۆڕێکە لە گۆڕەکان جا ئەگەر بە توێشەوە چوویتە ناوی و لەوێدا توێشووت هەیە خۆ ئەگەر بە دوو دەستی خاڵی چوویتە ناوی، ئەوە دەچیتە دەشتێکی چۆڵی کاکی بە کاکی، بێ هیچ توێشوویەک. بەڕاستی ئەی معاویە، من پەنات پێ دەگرم بە خودا، کە گومان ببەیت بەوەی کە جێنشینی هەڵکەندنی کەناڵی ڕووبارەکان و کۆکردنەوەی سامانەکانە، بەڵکو جێنشین کارکردنە بە ڕەوا و دواندنە بە ڕاستگۆیی و بێ فرتوفێڵ و پەلکێشکردنی خەڵکیە بۆ ڕەزامەندی خودای باڵادەست. ئەی معاویە، بەڕاستی ئێمە گوێ نادەین بە ڵێڵی ڕووبارەکان ئەگەر سەرچاوەکەمان خاوێن بێت، وە بێگومان تۆش سەرچاوەی ئێمەی، جا دەستم بە دامانت تۆ و ستەم، چونکە بێ هیچ گومانێک ستەم تاریکی ڕۆژی ڕەستاخێزە، کاتێک ئەبو موسلیم لە قسەکەی تەوا بوو، معاویە لە مینبەرەکەیدا دابەزی و هاتە خوارەوە و ڕووی تێکرد و وتی، ئەی ئەبا موسلیم، خودا بەزەیی پێتا بێتەوە لە جیاتی ئێمە و بە باشترین پاداشت پاداشتت بداتەوە. وە لە جارێکی تردا معاویە چووە سەر مینبەر دەستی کرد بە وتارەکەی وە لەو کاتەدا دوو مانگ بوو موچەی خەڵکی بڕیبوو ئەبو موسلیم هاواری کرد و وتی ئەی معاویە. بەڕاستی ئەو داراییە نە دارایی تۆیە و نە هی باوکتە و نە هی دایکتە، ئیتر بە چ مافپێدانێک بۆ خۆت لە خەڵکی دەگریتەوە؟ ئا لەو کاتەدا توڕەیی لەسەر ڕووی معاویە دەرکەوت و خەڵکی چاوەڕێیان دەکرد کە لە ئەنجامی ئەو توڕەیەی چی دەکات بەرامبەر ئەبو موسلیم، بەڵام هیچ ڕووی نەدا لێوەی، جگە لەوە نەبێت کە ئامۆژگاری کرد بۆ خەڵکەکە لە جێگای خۆیاندا بمێننەوە و شوێنەکانیان بەجێ نەهێڵن. پاشان لە مینبەرەکە هاتە خوارەوە و دەست نوێژێکی گرت و هەندێک ئاوی کرد بە خۆیدا، ئەوجا سەرکەوتەوە بەسەر مینبەرەکە و سوپاس و ستایشی خودای باڵادەستی کرد بەوەی کە شایستەی بوو و وتی، بەڕاستی ئەبا موسلیم کە وتی، ئەو دارایی ماڵ و سامانە نە هی منە و نە هی باوکمە و نە هی دایکمە، ڕاستی فەرموو. و منیش لە ڕاستیدا لە پێغەمبەری خودام 20، صلی اللە علیه وسلم، ئەیفەرموو، توڕەبوون لە شەیتانەوەیە، و شەیتانیش لە ئاگرە، و ئاویش ئاگر دەکوژێنێتەوە، جا گەر یەکێکتان توڕە بوو با خۆی بشوات. ئەی خەڵکینە، سبەینێ بە ویستی خودای باڵادەست بچن بۆ وەرگرتنی مووچەکانتان. خودا بە باشترین پاداشتی ئەبو موسلیمی خەولانی بداتەوە کە نموونەیەکی ناوازە بوو لە دەربڕینی وتەی ڕەوادا، وە خودا لە معاویەی کوڕی ئەبی سوفیان ڕازی بێت بە باشترین ڕازی بوون کە نموونەیەکی دیار بوو لە بیستنی وتەی ڕەوادا و پەیڕەوی کردنی، وازهێنان و و وازهێنان و پەشیمان بوونەوە لە کاری ناڕەوادا. خودایە داوات لێ دەکەین هەمان هەڵوێستی ئەبو موسلیمی خەولانیمان پێ ببەخشی لە دەربڕینی وتەی ڕەوادا و هەمان هەڵوێستی معاویەمان پێ ببەخشی لە بیستنی وتەی ڕەوادا و پەیڕەویکردنیدا. خۆشەویستان و بەڕێزان، لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی عەلی کوڕی حوسێنی کوڕی عەلی دەکەین کە ناسراوە بە زەینولعابیدین. هیچ قوڕەیشیەکم نەبینیوە کە گەورەتر و بەڕێزتر بووبێت لە عەلی کوڕی حوسەین. زوهری. لەو ساڵە پڕشنگدارەدا کۆتا لاپەڕە لە لاپەڕەکانی کیسڕا پێچرایەوە. یەزدەجورد کۆتا پادشای فارسەکان بەسەر شۆڕووی دەرپەرێزراوی مرد، فەرماندە و سەرباز و پاسەوانەکانی تێکشکان و ماڵ و منداڵی بە بەندی کەوتنە دەستی موسوڵمانان و دەسکەوتی جەنگ بەرەو شاری مەدینە بەڕێکرا، ئافرەتان و پیاوان و لاوەکانی بە دیلگیراوی ئەو سەرکەوتنە گەورە زۆر و زەبەند و بەنرخ بوون بە شێوەیەک کە شاری مەدینە لەو ژمارە زۆر و بە بەها و پایە بەرزی بە خۆیەوە نەدیبوو. و لە نێوان بەدیلگیراوەکاندا هەر سێ کچەکەی یەزدەجورد هەبوون. خەڵکی دەست و برد هاتنە سەر بەدیلگیراوەکان و لە چەند کاتژمێرێکی دیاریکراودا هەموویان جگە لە سێ کچەکەی کیسڕا یەزدەجورد فرۆشران و نرخەکانیان خرایە ماڵی دارایی موسڵمانان و کچەکانی کیسڕا لە جوانترین ئافرەتان بوون و ڕووگەش و درەوشاوە و گەورە کچی پێکەوتوو و سەرنج ڕاکێش بوون. وە کاتێک خرانە بازاڕەوە بۆ فرۆشتن، لەبەر ملکەچی و سوکایەتی پێکردن چاویان بڕیە زەوی، سەریان هەڵنەدەبڕی، و چاوەکانیان فرمێسکی ئاخ و داخ و تێکشکانیان هەڵدەڕێشت. جا عەلی کوڕ ئەبی تالیب کە خودا ڕێزی لە ڕوو گرت، بەزەیی پییاندا هاتەوە، ئاواتی ئەوەی خواست کە کەسانێک بیانکڕن کە هەڵسوکەوتی جوانیان لەگەڵ بکەن. و ئەوە جێی سەرسوڕمان نییە کە پێغەمبەر دروودی خوای لەسەر بێ دەفەرموێت. بەزەییتان بە شکۆمەندیگەلێکدا بێتەوە کە زەلیل دەبێ. جا عەلی لای کرد بەلای عومەری کوڕی خەتابەوە وتی، ئەی ئەمیری بڕواداران، بەڕاستی نابێت کچانی پادشاهان وەکو کچانی خەڵکی ئاسایی هەڵسوکەوتیان لەگەڵ بکرێت. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، ڕاستت فەرموو، بەڵام چۆن؟ عەلی فەرمووی، با نرخیان لەسەر دابنرێت و نرخەکانیش بەرز بێت، پاشان سەربەستیان بدرێتێ لە هەڵبژاردنی ئەو کەسەدا کە خۆیان دەیانەوێت و نرخەکانیان دەدات. عومەر ڕەزای خودای لەسەر بێت بەوە زۆر دڵشاد بوو و پێی ڕازی بوو. و جێ بەجێی کرد، ئەوجا یەکێکیان عەبدوڵای کوڕی عومەری هەڵبژارد، و دووەمیان محەمەدی کوڕی ئەبی بەکری سدیقی هەڵبژارد، بەڵام سێیەمیان کە پێی دەوترا شاه زنان حوسەینی کوڕی عەلی کچە زای پێغەمبەری دروودی خوای لەسەر بێ هەڵبژارد. شاه زنان موسوڵمان بوو، موسوڵمانبوونێکی جوان و چاک، ئایینی خودای ڕاست و ڕەوانی بەدەست هێنا و لە کۆیلەیەتی ڕزگاری بوو، بوویە هاوسەر، پاش ئەوەی کە کۆیلە بوو بە سەربەستی شاد بوو. پاشان ئەوەی بە باش زانی کە هەموویان پەیوەندییەکی بە ڕابردوو بتپەرستییەوە بپچڕێنێت، بۆیە وازی هێنا، ناوەکەی شاه زنان واتە پادشای ژنان و ناوی خۆی نا غەزالە. غەزالە بەختەوەر بوو بە چاکترینی هاوسەران کە شایانی کچانی پادشاهان بێت، ئیتر هیچ لە ئاواتەکانی نەمابوو کە بێتە دی، جگە لە بەهرەمەندبوونی بە نەوەیەک، خودای باڵادەست ڕێزی لێنا و کوڕێکی ڕووگەش و دیمەن جوان و درەوشاوەی بە حوسەینی بەخشی. کە ناوی لێنا عەلی، بە پیرۆزی ناوی باپیرەوە عەلی کوڕی ئەبی تالیب، ڕەزای خودای لەسەر بێ. بەڵام دڵشادی غەزالە بە کۆرپە چاوگەشەکەی جگە لە چەند چرکە ساتێک زیاتری نەخایاند، ئەویش لەبەر ئەوەی بەهۆی تووشبوون بە لەرزەتای دوای منداڵبوونەوە گوێبیستی بانگی خودای پەروەردگار بوو و وەفاتی کرد. ئیتر ئەوەی بۆ نەمایەوە بەهرەمەند و خۆشنوود بێت بە کۆرپەکەی. کۆیلەیەکی حوسێن کە ئافرەتێکی ژیر و کارامە بوو، سەرپەرشتی کۆرپە بچکۆڵەکەی گرتە ئەستۆ و ئەوەندەی خۆشدەویست کە زیاتر بوو لە خۆشەویستی دایک بۆ کۆرپەکەی و بە شێوەیەک چاودێری و سەرپەرشتی دەکرد کە زیاتر بوو لەوە کە دایکێک ئەنجامی دەدات بەرامبەر تاکە کۆرپەکەی. جا ئەو کۆرپەیە نەش و نمای کرد و جگە لەو کەسی دی بە دایک نەدەزانی. عەلی کوڕی حوسەین ئەوەندەی نەمابوو کە بگاتە تەمەنی خوێندن، کە ڕووی کردە فێربوونی زانست بەو پەڕی ئارەزوومەندی و حەزەوە و قوتابخانەی یەکەمی ماڵەکەی خۆی بوو کە پێی ڕێزدار بووبوو و مامۆستای یەکەمی باوکی بوو حوسەینی کوڕی عەلی کە بەهۆی ئەو باوکەوە گەورەیی پێ بەخشرابوو بەڵام قوتابخانەی دووەمی مزگەوتی پێغەمبەری خوا بوو دروودی خوای لەسەر بێ و مزگەوتی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ لەو ڕۆژگارەدا شەپۆلی دەدا بەوانەی کە مابوونەوە لە هاوڕێیانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. چینی یەکەم لە گەورە شوێنکەوتووان و ئەوانە و ئەوانە دڵەکان و باوەشیان کردبووەوە بۆ ئەو چڕ و گەشاوانە لە نەوەکانی هاوڕێیانی بەڕێز، جا فێری خوێندنەوەی قورئانی پیرۆزیان دەکردن و شارەزایان دەکردن بە ناوەڕۆک و ئەحکامە شەرعیەکانی و فەرموودەکانی پێغەمبەریان دروودی خوای لەسەر بێ بۆ دەگێڕانەوە و مەبەست و واتاکانیان بۆ ڕوون دەکردنەوە، هەڵوێستەیان پێدەکردن لەسەریان و ژیاننامەی پێغەمبەری گەورەیان دروودی خوای لەسەر بێ بۆ دەگێڕانەوە و باسی جەنگەکانی پێغەمبەریان بۆ دەکردن و ئەو پەند و ئامۆژگاریانەیان بۆ ڕوون دەکردنەوە کە لەو جەنگانە وەردەگیران. هەروا شیعری شاعێرانی عەرەبیان بۆ دەخوێندنەوە و جوانیەکانیان بۆ ڕوون دەکردنەوە و دڵە بێگەردەکانیان پڕ دەکرد لە خۆشەویستی خودای باڵادەست و ترسان لە زویربوونی و هەروەها لە خۆپارێزی و شەرم لێی، جا وەتا ئەوانەن زانایان کار و ڕێنماییکارانی ڕاستڕەو. بەڵام عەلی کوڕی حوسەین ئەوەندەی کە دڵی وابەستە بوو بە پەڕاوەکەی خودای باڵادەستەوە بە هیچی دیکە وابەستە نەبوو و سۆز و هەستەکانی ئەوەندەی داچڵەکانی دەلەرزی لە ئاستی مژدە و هەڕەشەکانی لە ئاستی هیچ شتێکی دیکەدا نەدەچڵەکا و نەدەلەرزی. کاتێک کە ئایەتێکی دەخوێندەوە کە یادی بەهەشتی تێدا بوایە دڵە ناسکەکەی تامەزرۆی بوو دەفڕی بۆ ئەوێ و کاتێک گوێبیستی ئایەتێک دەبوو کە یادی دۆزەخی تێدا بوایە هەناسەیەکی دوور و درێژ و گەرم و دووکەڵاوی هەڵدەکێشا وەک ئەوەی کە ئاگری دۆزەخ لە ناخیدایە. و عەلی کوڕی حوسەین تەمەنی لاویەتی و فێربوونی زانستی تەواو کرد کە کۆمەڵگای شارستانیەتی نموونەیی دروست بوو بەهۆی لاوێکی ڕۆچوو زیاتر لە هەموو لاوەکانی نەوەی هاشم لە خوداپەرستی و خۆپارێزی و گەورەیی و ڕەوشت بەرزی و چاکە و بەخشندەیی و شارەزا لە زانست و زانیاریەکاندا لە خوداپەرستی و خۆپارێزیدا گەشتبووە ئاستێک داچڵەکانێک دایدەگرت لە نێوان دەست نوێژکردن و نوێژەکەیدا کە خەریک بوو هەموو ئەندامەکانی لەشی لەیەک جیا دەبوونەوە. کاتێک لەو بارەیەوە دوێنراوە فەرموویەتی، ئەی هاوار بۆتان، وەک ئەوەی کە ئێوە نازانن من بۆ لای کێ خۆم ئامادە دەکەم و ڕادەوەستم، وە نازانن مەبەستم کێیە کە لەگەڵی بدوێم و گرێ کوێڕی دڵمی بۆ بکەمەوە. وە ئەو لاوە هاشمییە لە چاکەکاری خوداپەرستیدا و پوختەیی جێبەجێکردنی خوداپەرستییەکانیدا گەیشتبووە ئاستێک کە خەڵکی بە زەین العابدین شۆخ و شەنگی خوداپەرستان بانگیان دەکرد. تا وای لێهات گەلەکەی ناوەکەیان لەیاد کرد و نازناوەکەی بە تەواوی کاریگەری پەیدا کرد بەسەر ناوەکەیدا و لە درێژە پێدانی کوڕنۆشیدا و ڕۆچوونی تیایدا گەیشتبووە ئاستێک کە خەڵکی مەدینە بانگیان دەکرد بە سەجاد واتە زۆر کوڕنۆشبەر و لە ناخ و بێگەردی و دەروون پاکیدا گەیشتبووە ئاستێک کە ناویان لێنابوو زەکی واتە بێگەرد لە گوناه. و زەین العابدین خودا لێی ڕازی بێت دڵنیا بوو لەوەی کە گیانی خوداپەرستی نزایە و ئەو نزایانەی کە زیاتر بەلاوە خۆش بوو و دڵی پێیان دەکرایەوە ئەو نزایانە بوو کە لەو کاتەدا دەیکرد کە دەستی بە پەردەی کەعبەوە بوو. جا کاتێک کە خۆی دەدایە پاڵ ماڵی دێرینی خودای باڵادەست دەیفەرموو، پەروەردگار، لە سۆز و میهرەبانیم تام و چێژت پێ بەخشیوم، ئەوەندەی بە شایستەت بینی بۆم، وە بەهرەکانت ڕشت بەسەرما ئەوەندەی کە شایستەت بینی بۆم، جا وە منیش هانات بۆ دەهێنم و بەبێ ترس و داوای دڵنەواییت لێ دەکەم بەبێ بیم و ترس. پەروەردگار، وا من هانام بۆ لای جەنابت دەهێنم، هانای کەسێک کە هەژار و ئاتاجی پشتی شکاندووە و زۆری بۆ هێناوە لەبەر ئەوەی هانای هێناوە بۆ لای سۆز و میهرەبانی جەنابت و هێزی لێبڕاوە بۆ جێبەجێکردنی مافەکانی جەنابت بەسەریەوە، جا بە هانامەوە وەرە. نزای ئەو خنکاوە نادیارە پەسند بفەرموو کە جگە لە جەنابت ئەی بەخشندەترینی بەخشندەکارانی کەسێکی دی شک نابات بۆ ڕزگارکردنی. تاوسی کوڕی کەیسان جارێکیان زەینولعابیدینی لە سێبەری ماڵە دێرینەکەیدا خۆی دەکێشایەوە خۆکێشانەوەیەکی کەسێک لە کاتی گیان لەدەستداندا و دەگریا گریانی کەسێکی دەردەدار و نزای دەکرد نزای کەسێکی ناچار. تاوس ڕاوەستا و چاوەڕوانی کرد تا لە گریانەکەی لێبوویەوە و لە نزاکانی دەستی کێشایەوە جا لێی چووە پێشەوە و پێی وت، ئەی نەوەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم لەسەر ئەو شێوەیە جەنابتم بینی لەگەڵ ئەوەدا کە جەنابت سێ پایە بەرزیت هەیە کە ئومێدم وایە جەنابت بەهۆیانەوە لە بیم و ترس پارێزراو بیت، ئەویش فەرمووی ئەی تاوس ئەوانە کامانەن؟ تاوسیش وتی یەکەمیان ئەوەیە کە بێگومان جەنابت نەوەی پێغەمبەری خودای صلی اللە علیه وسلم، دووەمیان تکای بابە گەورەت بۆ جەنابت، سێیەمیان میهرەبانی زاتی اللە، ئەویش فەرمووی ئەی تاوس بەڕاستی بەوەی کە من یەکێکم لە نەوەکانی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم ناپارێزرێم لە ترس و بیم پاش ئەوەی کە گوێبیستی فەرموودەی خودای باڵادەست بووم فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون واتە کاتێک فوو کرا بە کەڕەنادا نە خزمایەتی لە نێوانیان دەمێنێ و نە کەسیان لە کەس دەپرسێ وەندە دەربارەی تکای باپیرە بۆ من ئەوەتا خودای باڵادەست دەفەرموێت ولا یشفعون الا لمن ارتضی واتە هەر کەسێ خودا خۆی ڕازی نەبێ ناتوانێت تکای بۆ بکەن وە دەربارەی سۆز و میهرەبانی خودای باڵادەست ئەوەتا دەفەرموێت ان رحمة اللە قریب من المحسنین واتە بەڕاستی سۆز و میهرەبانی خودای باڵادەست نزیکە لە چاکەکارانەوە بە واتایەکی دیکە ئەو کەسانەی چاکەکارن لە بەزەوی و میهرەبانی خودا نزیکن. خوداپەرستی و خۆپارێزی ڕژابووە بەسەر زەینولعابیدیندا ئەوەندەی کە خودای باڵادەست ویستبووی کە بڕژێت بەسەریدا لە سیفاتی بەرز و خانەدانی و لەسەرخۆیی و خۆگری، تا بە شێوەیەک کە پەڕاوەکانی ژیاننامە ڕازابووەوە بە دەنگوباسە نموونەییەکانی ژیانی لاپەڕەکانی دەدرەوشایەوە بە جوانی و ناوازەیی هەڵوێستەکانی. لە نموونەی ئەوانە کە حەسەنی کوڕی حەسەن گێڕایەوە وتی، دژایەتی و ناکۆکیەک ڕوویدا لە نێوان من و ئامۆزاکەمدا زەینولعابیدین جا منیش چووم بۆ لای کە زۆر لێی توڕە بووم ئەویش لەو کاتەدا لەگەڵ هاوڕێکانیدا بوو لە مزگەوت جا هیچ شتێک نەما لە وتەی ناشیرین کە پێیم وت بەڵام ئەو بێدەنگ بوو هیچی نەدەوت پاشان بەجێم هێشت کاتێک کە شەو داهات بینیم کەسێک هاتووە و دەدات لە دەرگاکە منیش چووم بزانم کێیە کە بینیم زەینولعابیدین بوو. ئەوەی کە هاتە خەیاڵم ئەوە بوو کە ئەو هاتووە مافی خۆی وەربگرێتەوە و ئازارم بداتەوە، بەڵام ئەو وتی، ئەی برای خۆم، ئەگەر تۆ ڕاستگۆ بووبیت لەوەدا کە بە منت وت، ئەوە لە خودا دەخوازم لە من خۆش ببێت، خۆ گەر ڕاستت نەوتبێت لە خودا دەخوازم لێت خۆش ببێت، پاشان سڵاوی لێ کردم و ڕۆیشت. منیش بە دوای کەوتم هەتا پێی گەیشتم، ئەوجا پێیم وت، سوێندت بۆ دەخۆم جارێکی دی کارێک ناکەم کە تۆ دڵمەند بکات، ئەویش لێم جیا بوویەوە وتی، تۆش گەردنت ئازا بێت لەسەر ئەوەی کە پێمت وت. و یەکێک لە نەوەکانی شاری مەدینە گێڕایە وتی زەین العابدین لە مزگەوت دەرچووە دەرەوە منیش شوێنی کەوتم هەر نزیکی بوومەوە دەستم کرد بە جنێو و قسەی ناشیرن پێی بەبێ هیچ هۆکارێک جا خەڵکی ئەو ناڕەوایەیان دی هێرشیان کردە سەرم تا بمگرن، خۆ ئەگەر بیانگرتمایە بەدەستیانەوە دەرنەدەچووم پشتیان دەشکاندم. لەو کاتەدا زەین العابدین لای کرد بەلای خەڵکەکەوە فەرمووی، واز لەو پیاوە بهێنن، وازی لێ بهێنن بۆ من، لەسەر من هیچی لێ مەکەن. جا کە بینی من تووشی ترس و بیم بووم، بە ڕوویەکی گەشەوە هات بۆ لام و هەوڵی دا دڵنیاییم بکاتەوە و ترس و بیمەکەم بڕەوێنێ. پاشان پێی وتم، ئەوەی پێت کرا کە لە جنێو و وتەی ناشیرین پێت وتین و ئەنجامت دا، وە هیچ شتێکیش لە کاروبارەکەی ئێمە کە شایستەی ئەوە بێت لە تۆ شاراوە نەبوو، پاشان فەرمووی پێم، ئایا پێویستی و ئاتاجێکت هەیە کە یارمەتیت بدەم لەسەری؟ منیش حەیام لێ کرد و هیچ شتێکم نەوت، کاتێک ئەو شەرمەی لێ بینیم جبەیەکی بەسەر شانەوە بوو، دای بەسەر شانمدا و فەرمانی دا 1000 درهەمیان دامێ، ئەوجا منیش هەر کاتێک لە دوای ئەوەوە کە دەمبینی گەواهیم دەدا و پێم دەوت، بەڕاستی تۆ لە نەوەکانی پێغەمبەری خودای صلی اللە علیه وسلم. و یەکێک لە بەندەکانی گێڕایەوە وتی، منی لاو بەندەی عەلی کوڕی حوسەین بووم، ڕۆژێکیان ڕەوانەی کردم بۆ ئەنجامدانی پێویستیەکی، منیش کەمتەرخەمیم ئەنجامدا لە جێ بەجێ کردنی کارەکەدا، جا کاتێک کە هاتمەوە لای دارکاری کردم، منیش دەستم بە گریان کرد و زۆر لێی شلوێ بووم، چونکە هیچ کەس وەک من لە پێش مندا ئاوا دارکاری نەکردبووم، بۆیە پێم وت، لە خودا بترسە، لە خودا بترسە، ئەی عەلی کوڕی حوسەین، کارم پێ دەسپێریت و منیش بۆت ئەنجام دەدەم، کەچی لێشم دەدەیت؟ ئەویش کە ئەو هەڵوێستەی منی بینی دەستی کرد بە گریان و وتی. بڕۆ بۆ مزگەوتی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم و لەوێ دوو ڕکات نوێژ بکە و پاشان بڵێ، خودایە لە عەلی کوڕی حوسەین ببورە، جا کە ڕۆیشتیت و ئەوەت کرد ئەوە تۆ سەربەستی لە ڕاهی خودا، منیش ڕۆیشتم و دوو ڕکات نوێژم کرد و نزام بۆ کرد، ئیتر دوای ئەوە جگە لە سەربەستی نەچوومەوە ماڵی عەلی، وە خودای باڵادەست پیت و بەڕەکەتی نەخستبووە ماڵ و سامانی زەین العابدین، وە ڕۆژی بەسەردا ڕشتبوو چۆن ڕشتنێک لە بازرگانی قازانجکەر و کشتوکاڵی بەرهەمدا کە بەندەکانی پێی هەڵدەستان، جا ئەو کشتوکاڵ و بازرگانیەکەی خێر و بێر و داراییەکی زۆری دەست خستبوو، بەڵام زەین العابدین دەوڵەمەندی تووشی لووتبەرزی نەکردبوو و ئەو بەهرە و بەرهەمانە لە خۆی بایی نەکردبوو، بەڵکو بە سەروەت و سامانی دونیای کردبووە هۆکارێک بۆ مسۆگەرکردنی ژیانی دواڕۆژ لە خزمەتی خودادا، بەڕاستی سامانی ئەو سامانی چاک بوو لە دەستی بەندەی چاکدا. کاتێک کە تاریکی شەو دادەهات، کیسە ئاردی هەڵدەگرت و دەیدا بەسەر شانە لاوازەکەیدا. لەو کاتەدا کە تاریکی دونیای داپۆشیبوو و خەڵکی نووستبوون، دەستی بە گەڕان دەکرد بۆ کۆڵانەکان و گەڕەکەکانی شاری مەدینەدا، تا کۆڵەکەی بگەیەنێتە ئەوانەی کە ئاتاجیان پێیەتی، بە تایبەتی ئەوانەی کە بەرزی ناخیان نەیدەهێشت کە دەست لە خەڵکی پان بکەنەوە. جا ڕۆژێک لە خەڵکی شاری مەدینە دەژیان و و خۆراکیان بۆ ئەهاتە ماڵەوە بەبێ ئەوەی بزانن ئەو ڕۆزییەیان لە کوێوە بۆ دێت. جا کاتێک کە عەلی کوڕی حوسەین وەفاتی کرد ئەو خەڵکە ڕۆزیەکەیان لە دەست دا، جا زانیان کە سەرچاوەکەی عەلی بوو کە بە نهێنی خێری پێ دەکردن. وە کاتێک زەین العابدین خرایە سەر تاتەشۆر بۆ شۆردن، ئەوانەی کە شۆردیان سەرنجیان دا، بینیان کە ناوشانی پشتی ڕەش بووەتەوە، جا وتیان ئەوە چییە؟ پێیان وترا لە ڕاستیدا ئەوە کاریگەری هەڵگرتنی کیسە ئاردە بۆ 100 ماڵ بە نهێنی لە ماڵەکانی شاری مەدینە کە بە وەفاتی ئەو ڕۆزیەکەیان نەما. بەڵام دەنگوباسی عەلی کوڕ حوسەین لەبارەی ئازادکردنی بەندەکانەوە کاروانچیان دەیانگەیاندە ڕۆژهەڵات و ڕۆژئاوای وڵات، چونکە ئەو کارەی لە سەروو هەموو بیرکردنەوەیەکی خەڵکییەوە بوو و سەرنجی شارەزایانی پێ پەڕاندبوو، ئەو بەندەی ئازاد دەکرد کە چاکەیەکی ئەنجام بدایە وەک پاداشتێک لەسەر چاکەکەی، و بەندەی ئازاد دەکرد ئەگەر خراپەیەکی ئەنجام بدایە و دوایی پەشیمان بووبایەتەوە لە پاداشتی پەشیمانبوونەوەکەیدا هەتا گێڕەرەوان گێڕاویانەتەوە. 1000 بەندەی ئازاد کردووە و هەرگیز هیچ کام لە بەندەکانی لە زیاتر لە ساڵێک بەکار نەهێناوە و زۆرترینی ئازادکردنی بەندەکانی لە شەوی جەژنی ڕەمەزاندا ڕوویداوە جا لەو شەوە پیرۆزەدا ئەوەندەی کە خودا بڕیاری دابێ ئازادی دەکردن و داوای لێدەکردن کە ڕوو بکەنە قیبلە بڵێن خودایە ببورە لە عەلی کوڕی حوسەین. پاشان دوای ئەوە ئەوەی پێویست بوو بۆ ئەوەی جەژنەکەیان و خۆشیەکەیان بۆ بکات بە دوو جەژن و دوو خۆشی بۆی دابین دەکردن. و عەلی کوڕی حوسەین بە شێوەیەک لە دڵی خەڵکیدا جێگەی خۆی کردبووەوە کە هیچ مرۆڤێک لە چاخی خۆیدا ئەو پلە و پایەی نەبوو، بەڕاستی خەڵکی خۆشیان دەویست بە جوانترین خۆشەویستی، و بە گەورەیان ڕادەگرت بە گەورەترین شێوە، و وابەست بوون پێیەوە بەو پەڕی خۆشویستن و وابەستنەوە، و ئارەزوومەند و تامەزرۆی بینینی بوون بەو پەڕی ئارەزوومەندییەوە، و ئەو خەڵکە چاودێریان دەکرد تا بەهرەمەند ببن بە بینینی کاتێک لە ماڵ دەهاتە دەر یان دەچووە ماڵەوە. یان دەچوو بۆ مزگەوت و یان لە مزگەوت دەگەڕایەوە. گێڕدراوەتەوە کە هیشامی کوڕی عەبدولمەلیک دەچێتە شاری مەکە بۆ حەج و لەو ڕۆژگارەدا جێنشین بووە و ویستویەتی سوڕی دەوری کەعبە بدات و بەردە ڕەشەکە ماچ بکات. جا لەو کاتەدا ئەو سەربازانەی کە پارێزگاری بوون خەڵکیان ئاگادار دەکردەوە و تا ڕێگەی بۆ ئاسان و فراوان بکەن، بەڵام هیچ کام لە خەڵکی گوێیان بۆ نەدەگرت و ڕێیان بۆ نەدەکردەوە و دەیانوت ماڵی خودایە و خەڵکیش هەموو بەندەی ئەون. جا کە خەڵکی ئا لەو حاڵەتەدا بوون، دەنگی لا الە الا اللە اللە اکبر لە دوورەوە دەهات، خەڵکیش گەردەنیان هەڵبڕیبوو، سەیریان دەکرد بەرەو ئەو دەنگە، کاتێک بینیان پیاوەکە لە ناو کۆمەڵێک خەڵکیدا کە لە دەوری کۆبوونەوە، ڕووگەش و ڕواڵەت جوان و لەش لاواز و ڕوو درەوشاوە و دامەزراو و بەڕێز، دەڕوات بەڕێدا کراسێک و چاکەتێکی لەبەردایە و لە نێو چاوانیدا نیشانەی کڕنۆش بردن دەرکەوتبوو، خەڵکی خۆیان لادەدا و ڕێگەیان بۆ دەکردەوە و بە ڕیز ڕیز دەڕۆیشتن و بە ئارەزووەوە سەرنجیان دەدا و حەزیان دەکرد کە بیبینن تا گەیشتە بەردەڕەشەکە ماچی کرد. ئا لەوێدا یەکێک لە دەست پەیوەندییەکانی هیشامی کوڕی عەبدولمەلیک دا و پێی وت، ئا ئەوە کێیە خەڵکی ئەو هەموو ڕێزەی لێ دەگرن و ئەوەندە بە گەورەی ڕادەگرن؟ هیشام وتی، نایناسم. فەرەزدەق لەوێدا ئامادە بوو وتی، ئەگەر هیشام نایناسێ من ئەیناسم و دونیا و هەمووی دەیناسێ و ئەو عەلی کوڕی حوسەینە، خودا لە خۆی و باوکی و باپیری ڕازی بێت. ئینجا ئەم هەڵبەستەی لە وەسفیدا وت. ئەوە ئەو کەسەیە دۆڵی مەکە دەیناسێ و شوێن پێی دیارە، هەروەها کەعبە و ئەوانەی لە ئیحرامدا نین و لە ئیحرامدان دەیناسن. ئەو کوڕی باشترین هەموو بەندەکانی خودایە. ئەو خوداپەرست و خاوێن و بێگەرد و زانایە. ئەو نەوەی فاتیمەیە ئەگەر تۆ نایناسیت. بە باپیری ئەو کۆتایی بە پەیامبەرانی خودا هات. ئەو وتەی تۆ ئەوە کێیە بە کەم زانین بۆ ئەو داناندرێت. عەرەب و عەجەم دەیناسن ئەوەی کە تۆ نایناسیت. هەردوو دەستی پڕن لە یارمەتی کە سوودبەخشن بەوانەی کە دوای دەکەون و نییە نازانن. سرووشی ئاسمانە و ڕووبەڕووبوونەوەی ترسێنەر نییە. دوو شت جوانیان پێ بەخشیوە، ڕەوشت بەرزی و سیفەتی جوان. هەرگیز نەیوتووە نەخێر مەگەر لە شایەتوماندا، خۆ ئەگەر شایەتومان نەبوایە نەخێرەکەی بەڵێ دەبوو. بە چاکە و بەخشندەیی هەموو لایەکی گرتبووەوە، تاریکییەکان و هەژاری نەبوونی ڕەواندبووەوە. کە هۆزی قوڕەیش بینی وتەبێژەکەی وتی بەخشندەیی لای ئەو کۆتاییە، چاودادەخرا لە ئاستی داوە شەرمکردن لێی و هەروەها لەبەر نەفس بەرزی و گەورەیی و گفتوگۆی لەگەڵ نەدەکرا مەگەر کاتێک زەردەخەنەی بکردایە. لەبەردەستیدا بوو خەزوورانێک کە بۆنەکەی پەخش دەبوویەوە لە دەستی کەسێکی دڵوریای بە ئاگا کە ڕوویدا عیززەت و گەورەیی دەبینرا. بنەماکانی لە پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم وەرگیراوە، جا بۆیە بۆندار و بۆن بەخشە لق و پۆپەکانی سروشت و ڕەوشت و سیفەتەکانی. خودای باڵادەست لە کچەکانی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم ڕازی بێت. بەڕاستی وێنە و نمونەیەکی ناوازە بوو بۆ ئەو کەسەی کە لە نهێنی و ئاشکرادا لە خودا دەترسێت و هەمیشە ناخی خۆی دەخواردەوە لە ئازارێکی دەروونیدا بوو لە ترسی سزای خودا و بەتەمای پاداشتی لەسەر ئەو ئازارە دەروونیە. خودایە، داواکارم لە سۆز و بەزەیی و دەستگوشادی و خوداپەرستی و خۆپارێزیدا ڕێنمایینمان بفەرموو تا هەمان ڕێچە و ڕێبازی عەلی کوڕی حوسەین بگرینە بەر. و لە کۆتاییدا هەزاران سەڵات و سەلام بڕژێت بەسەر گیانی پاکی عەلی کوڕی حوسەین و گشت شوێنکەوتوانی ئەم دینە پیرۆزە. لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی سالمی کوڕی عەبدوڵای کوڕی عومەر دەکەین. خودای گەورە لە خۆی و باب و باپیری ڕازی بێت. هیچ کەسێکم نەبینیوە لە ڕۆژگاری سالمی کوڕی عەبدوڵادا کە زیاتر لەو چوبێت لە خودا ناسان و پیاو چاکانی پێش خۆی لە دونیا نەویستی و گەورەیی و جۆری ژیانی دا. پێشەوا مالیک. ئەمیری بڕواداران عومەری کوڕی خەتاب خودا لێی ڕازی بێت کۆمەڵێک کوڕی هەبوو بەڵام عەبدوڵای کوڕی لە هەموویان زیاتر لەو دەچوو و عەبدوڵای کوڕی عومەر ژمارەیەکی زیاتر کوڕی هەبوو لە باوکی و لەناو هەموویان دا سالم زیاتر لەو دەچوو جا فەرموون با پێکەوە شوێن داستانی ژیانی سالمی کوڕی عەبدوڵا بکەوین. کە نەوەزادەی فاروقە، لە هەموو خەڵکی زیاتر لە باوکی دەچێت لە ڕەوشت و سیما و دینداری و شێوە و هەڵکەوتدا. سالمی کوڕی عەبدوڵا لە باوەشی شاری مەدینەی پیرۆزدا ژیاوە. ئەوە ئێمە واین لە سەرەتاکانی جێنشینیەتی خەلافەتی فاروقدا، خودا لێی ڕازی بێت، و ئەوەش شاری پێغەمبەری خودایە دروودی خوای لەسەر بێت، پڕ بوو لە دەستکەوتەکانی جەنگ کە موسڵمانان بەدەستیان هێناوە لە ئەنجامدانی سەرکەوتنیان بەسەر کۆتا کیسراکانی فارسدا. بە تایبەتی کۆتا پادشایان یەزدەجورد کە لەو دەستکەوتانەدا بوون تاجی کیسرایان کەزرەکەفت بوون بە ڕێز و کەمەرە و هەیاسەی جۆر بە جۆری ڕازاوە بە لوئلوئ و شینەکانیان کەرەپۆش کرابوون بە یاقوت و مەرجان کە لەوە پێش بە چاو نەبینرابوو و لەگەڵ ئەو هەموو زێڕ و زیو و شمەکە بەنرخانەدا ژمارەیەکی زۆر لە بەدیلگیراوانی فارس هەبوون. جا لە نێوان ئەو بەدیلگیراوانەدا سێ کچی یەزدەجورد هەبوون کە عەلی کوڕی ئەبی تاڵیب ڕەزای خودای لەسەر بێ بە نرخێکی زۆر کڕینی و بە چاوێکی پڕ لە ڕێزەوە سەیری دەکردن و کۆمەڵێک لە جوانترین و بەڕێزترینی لاوەکانی موسڵمانانی لە بەردەمیاندا نواند تا خۆیان بە ڕەزامەندی خۆیان هاوسەر بۆ خۆیان هەڵبژێرن. ئەوجا یەکێکیان حوسەینی کوڕی عەلی کچەزای پێغەمبەری خودای دروودی خوای لەسەر بێ هەڵبژارد و لەو هاوسەرە بەڕێزەی زەینولعابدینی بوو. و دووەمیان محەممەدی کوڕی ئەبی بەکری سدیقی خودا لێی ڕازی بێت هەڵبژارد کە قاسمی لێ بوو کە یەکێک بوو لە حەوت زاناکانی شاری مەدینە. و سێیەمیان عەبدوڵڵای کوڕی عومەری ڕەزای خودای لەسەر بێ هەڵبژارد کە لە هەموو کەسێک زیاتر لە شێوەدا چووبۆوە بەسەر فاروق. جا فەرموون با هەڵوێستە بکەین لەسەر کۆمەڵێک وێنە و نموونەی درەوشاوە و ڕووناکپەخش لە ژیانی سالمی کوڕی عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتابدا، خودا لە خۆی و باب و باپیرانی ڕازی بێت. سالمی کوڕی عەبدوڵڵا لە باوەشی مەدینەی پیرۆزدا کە شوێنی نیشتەجێ و وەفات و خانەی کۆچ بۆ کردووی پێغەمبەری خودا بوو صلی اللە علیه وسلم لەدایک بوو و لە ئاو و هەوا و بۆنخۆش بە بۆنی پێغەمبەرێتی و درەوشاوە بە ڕووناکی نیگا نەش و نمای کرد و گەورە بوو و لە باوەشی باوکی خوداپەرست و دونیا نەویست و زۆربەی کات بە ڕۆژوو پشت هەڵکردوو لە گوناه و شەو زیندووکەرەوە تا بەرەبەیاندا پەروەردە دەبوو و ڕازاوەیە بە ڕەوشتەکانی خانەوادەی عومەرەوە و باوکی کۆمەڵێک شتی گرنگی تیا بەدی کردبوو لەوانە ڕواڵەتەکانی خۆپارێزی و نیشانەکانی ڕاستڕەوی و دینداری و لە هەڵسوکەوتدا هەموو سیفەتە جوانەکانی ئیسلامی بەدی دەکرد و زیاتر لە براکانی سەرنجی دەدا ڕەوشتی قورئان بوو. جا بۆیە خۆشی دەویست خۆشویستییەک کە هەموو پەردەکانی ناخی گرتبووەوە و تێکەڵ بە قووڵایی دڵی بووبوو تا گەیشتبوو ئاستێک کە ڕەخنەگران و لۆمەکاران لەوبارەیەوە لۆمەیان دەکرد و ڕەخنەیان لێدەگرت و کاتێک سالم دەهاتە خزمەتی باوکی ئەویش ئەوە کە لە فەرموودەی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم لە سینگی دابوو واتە لەبەری بوو بۆی هەڵدەڕشت و شارەزای دەکرد لە دینی خودا و ئەوەی بگونجایە لە قورئان فێری دەکرد. پاشان ڕەوانەی مزگەوتی پێغەمبەری خودای دەکرد صلی اللە علیه وسلم. تا ئەو کاتە ئاوەدان بوو بە کۆمەڵێک لە پایە بەرزانی هاوڕێیانی پێغەمبەرەوە، جا هەر کاتێک لاوی خوداناس ڕووی لە سوچێک لە سوچەکانی مزگەوتەکە بکردایە ڕووبەڕووی ئەستێرەکانی درەوشاوە دەبووەوە کە بە ڕووناکی پێغەمبەریەتی دەدرەوشایەوە و بۆن خۆش دەبوو بە بۆنی خۆشی پێغەمبەریەتی و پەیامە پیرۆزەکەی و چاوی بۆ کوێ هەڵدەخست و گوێبیستی چی دەبوو. خێر و چاکەی دەبینی و گوێبیستی کاری ڕەوا دەبوو، جا بەهۆی ئەوەوە زەمینەی بۆ گونجابوو، تا لە کۆمەڵێکی پایەبەرزی هاوڕێیانەوە زانست و شەرع فێر ببێت، لە سەروو هەموویانەوە، ئەبو ئەیوبی ئەنساری، ئەبو هوڕەیڕە، ئەبو ڕافیع، ئەبو لوبابە، زەیدی کوڕی خەتاب، لە سەروو ئەوانیشەوە باوکی عەبدوڵڵای کوڕی عومەر. زۆری پێ نەچوو کە وەک زانایەک لە زانایانی موسڵمانان دەرکەوت و بوویە گەورەیەک لە گەورە پیاوانی شوێنکەوتووان و یەکێک لە زانایان و شەرەزانانی شاری مەدینە کە موسڵمانان بۆ چارەسەری کێشە ئاینییەکانیان ڕوویان تێدەکردن و لەوانەوە یاساکانی پەروەردگاریان فێردەبوون و و بۆ چارەسەری کێشە دینی و دونیاییەکانیان دەگەڕانەوە بۆ خزمەتیان و والییەکان فەرمانیان دەدا دادوەرەکانیان کاتێک دۆزێک دەخرێتە بەردەستیان بۆ دادوەریکردن تیایدا پەنا بەرن بۆ ئەوەی تا بتوانن بڕیاری ڕاست و ڕەوا دەربکەن لەبارەیەوە. جا گەر هەموویان هاوڕا بوون لەسەر دۆزەکە و جێگەی سەرنجی هەموویان بوو ئەوە باشە ئەگینا دادوەرەکان بەڕای ئەوان نەبێ نابێ بڕیار بدەن و بەختەوەرترین والییەکان خۆشەویستیان لە دڵی خەڵکیدا و متمانە پێکراوترینیان لە لای خەلیفەکان ئەوەیان بوو کە ڕاوێژی با سالمی کوڕی عەبدوڵڵا دەکرد و وابەست بوو بە جێبەجێکردنی ڕێنماییەکانیەوە. بەڵام ئەوانەیان کە نەیاری فەرمانەکانی سالم بوون و پێچەوانەی ڕێنماییەکانی هەڵسوکەوتیان دەکرد شاری مەدینەیان لێ تەنگەسەر بووبوو، چونکە خەڵکەکەی گوێڕایەڵیان نەبوون و خۆشیان نەدەویستن و بە ویلایەتیان ڕازی نەبوون. لە نموونەی ئەوە عەبدولڕەحمانی کوڕی زوحاک بوویە والی مەدینە لە سەردەمی جێنشینی یەزیدی کوڕی عەبدولمەلیکدا و لەو کاتەدا فاتیمەی کچی حوسەین خودا لێی ڕازی بێت و ڕوحی شاد و گەشەدار بێ لە بەهەشتدا بێوەژن کەوتبوو و بە لای منداڵەکانیەوە دانیشتبوو، خۆی تەرخان کردبوو بۆ بەخێوکردنیان، جا کوڕی زوحاک لێی چووە پێشەوە و داوای کرد بۆ خۆی، ئەویش وتی سوێند بە خوا ویستی هاوسەرگیریەتیم نییە، بەسەر منداڵەکانمەوە دانیشتووم و خۆم تەرخان کردووە بۆ چاودێری و بەخێوکردنی ئەوان. بەڵام کوڕی زوحاک هەر سوور بوو لەسەر داواکەی. بۆیە فاتیمە لە ڕێگەی فێڵێکەوە هەندێک بڕ و بیانووی بۆ هێنایەوە بەبێ ئەوەی بە شێوەی ڕق یان قسە پێوتن بەرەو ڕووی ببێتەوە تا لە خراپەی بەدوور بێت. کاتێک کە کوڕی زوحاک زانی هەر ڕازی نابێت پێی وت، سوێند بە خوا ئەگەر ڕازی نەبیت هاوسەرگیریم لەگەڵ بکەیت کوڕە گەورەکەت دەستگیر دەکەم بە تۆمەتی ئارەق خواردنەوە جەڵدەی لێ دەدەم. ئەویش فاتیمە ڕاوێژی بە سالمی کوڕی عەبدوڵڵا کرد دەربارەی بارودۆخەکەی، ئەویش ئاماژەی دایە کە نامەیەک بنووسێت بۆ خەلیفە، واتە تیایدا سکاڵا بکات لە دەستی کوڕی زوحاک و باسی خزمایەتی خۆی بکات لەگەڵ پێغەمبەری خودادا صلی اللە علیە وسلم و ئاستی پەیوەندی بە خانەوادەی پێغەمبەرەوە درودی خوای لەسەر بێ. جا فاتیمە نامەکەی نووسی و ڕەوانەی کرد بە ڕەوانەکراوێکدا بۆ دیمەشق. لەوەدا بوو کە ڕەوانەکراوەکەی فاتیمە بەڕێ بکەوێت بە نامەکەوە بۆ خزمەتی خەلیفە، کە فەرمانی خەلیفە هات بۆ کوڕی هورمز کە بەڕێوبەری دیوانی دارایی بوو لە مەدینەدا تا بچێتە خزمەتی خەلیفە تا کۆی کاروباری دارایی ساڵانە لە داهات و خەرجکردن بخاتە بەردەستی. کوڕی هورمز کە فەرمانەکەی بەدەست گەیشت، هەستا بۆ خواحافیزیکردن لەو کەسانەی کە مافیان بەسەریەوە هەبوو. جا بۆ ئەو مەبەستە ڕوخسەتی خواست کە بچێتە خزمەتی فاتیمە، کە چووە خزمەتی خوداحافیزی کرد و وتی، من دەڕۆم بۆ دیمەشق، ئایا پێویستیەکت نییە؟ فاتیمە وتی، بەڵێ هەمە. ئاگاداری ئەمیری بڕواداران بکە دەربارەی ئەوەی کە کوڕی زوحاک بەرامبەرم دەیکات و ئەو ڕێزی زانایانی مەدینە ڕەچاو ناکات بەتایبەتی سالمی کوڕی عەبدوڵڵا. کوڕی هورمز لۆمەی خۆی کرد لەسەر دیدەنەکەی بۆ لای فاتیمە. چونکە نەیدەویست کە سکاڵای بەرامبەر کوڕی زوحاک بگەیەنێتە خەلیفە. کوڕی هورمز کە گەیشتە شاری دیمەشق لە هەمان ئەو ڕۆژەدا کە ڕەوانەکراوەکەی فاتیمەی کچی حوسەین گەیشتبووە ئەوێ بە نامەکەی فاتیمەوە کاتێک کە کوڕی هورمز چووە خزمەتی خەلیفە خەلیفە پرسیاری کاروباری شاری مەدینەی لێکرد و پرسیاری لێکرد دەربارەی سالمی کوڕی عەبدوڵڵا و هاوڕێیانی لە زانایان و پێیوتن و پرسیاری لێکرد دەربارەی سالمی کوڕی عەبدوڵڵا و هاوڕێکانی لە زانایان و پێیوت ئایا لەوێ کاروبارێکی خاوەن شان هەیە کە پێویست بێت بیزانی؟ یان دەنگوباسێک کە جێگەی مەترسی بێت و شایستەی ئەوە بێت کە خەلیفە هەڵوێست وەربگرێت دەربارەیان و هەوڵی چارەسەریان بدات؟ کوڕی هورمز هیچ شتێکی دەربارەی کێشەکەی فاتیمەی کچی حوسەین نەدرکاند و ئاماژەی بە هیچ شتێک نەکرد دەربارەی هەڵوێستی والی لەگەڵ سالمی کوڕی عەبدوڵڵادا. ئا لەو کاتەدا کوڕی هورمز لە خزمەتی خەلیفەدا دانیشتبوو و پوختەی کاروباری دارایی خستە بەردەستی. دەرگەوان هاتە ژوورەوە وتی. خودا ئەمیر پایەدار بکات، ئەوە ڕەوانەکراوی فاتیمەی کچی حوسەینە لە دەرگای دا، هەر کە کوڕی هورمز ئەوەی 20 ڕەنجی گۆڕا وتی، خودا ئەمیر پایەدار بکات، بەڕاستی فاتیمەی کچی حوسەین نامەیەکی بە مندا ناردۆتە خزمەتت، ئەوجا دەنگوباسەکەی بۆ گێڕایەوە، جا کە خەلیفە گوێبیستی وتەکەی بوو، لەسەر کورسیەکەی دابەزی و وتی، دەک بێ دایک بیت، واتە لە دایک نەبوویتە، ئەی من پرسیارم لێ نەکردی دەربارەی کاروباری شاری مەدینە و دەنگوباسی ئەوێ؟ دەنگوباسی ئاوات لە لایە و کەچی لە منی دەشاریتەوە، ئەویش بڕ و بیانووی بۆ هێنایەوە کە گوایە لە بیری چووە، ئینجا خەلیفە ڕوخسەتی دا بە ڕەوانەکراوەکەی فاتیمە کە بێتە ژوورەوە، کە کابرا هاتە خزمەتی نامەکەی دایە دەستی، ئەویش نامەکەی کردەوە و دەستی بە خوێندنەوەی کرد، لەگەڵ خوێندنەوەکەیدا چاوەکانی سوور هەڵگەڕان و ئاگر لە ناوچاوانی دەباری و بە دار حەیزەرانەکەی کە بەدەستیەوە بوو دەیکێشا بە زەویدا و دەیوت، کوڕی زوحاک وای لێهات خۆی بەسەر خانەوادەی پێغەمبەری خودادا صلی اللە علیه وسلم ڕابدات و گوێبیستی ئامۆژگاریەکانی سالمی کوڕی عەبدوڵڵا نەبێت لەو خانەوادەیەدا؟ ئایا پیاوێک لە مەدینەدا نییە دەنگ و باسی زوحاکم پێ بگەیەنێ کاتێک کە ئەو لە شاری مەدینەدا سزای خەڵکی دەدات؟ لەگەڵ ئەوەدا من ماوم لەسەر کورسی فەرمانڕەوایەتیم لە دیمەشقدا؟ پێیان وت، بەڵێ ئەی ئەمیری بڕواداران، بەڕاستی بۆ والیەتی شاری مەدینە جگە لە عەبدولواحیدی کوڕی بشری نەزەری کەسێکی دیشک نابەین، بفەرموو بیکە بە والی بۆ ئەوێ، ئەو ئێستا لە تائیف دادەنیشێ. ئەویش فەرمووی، بەڵێ، سوێند بە خوا ئەو هەر لە ئێستاوە ئەو کارەی پێ سپێرراوە. پاشان داوای تیانووسی کرد و بە دەستی خۆی نووسی، لە ئەمیری بڕوادارانەوە یەزیدی کوڕی عەبدولمەلیک بۆ عەبدولواحیدی کوڕی بشری نەزەری، السلام علیکم، لە پاشدا بێگومان من تۆم کردۆتە والی مەدینە، جا ئەم نامەیەم کە گەیشتە دەستت، دەست و برد دەچیت بۆ شاری مەدینە و کوڕی زوحاک لە والیەتی دەخەیت و خۆت کاروبار دەگریتە دەست و 40,000 دینار غەرامەی دەکەیت و دەیخەتە دارایی موسوڵمانانەوە، ئەوجا سزای بدە. تا لە شاری مەدینە گوێبیستی دەنگی ببم. وە 40,000 دینار غەرامەی دەکەیت و دەیخەیتە دارایی موسڵمانانەوە، ئەوجا سزای بدە تا لە شاری مەدینە گوێبیستی دەنگی ببم. پۆستەچییەکە نامەکەی وەرگرت و هەنگاوی هەڵگرت و ڕێی بەڕێ کرد بەرەو تائیف لە ڕێگای مەدینەوە، جا کاتێ کە گەیشتە مەدینە نەچووە لای والییەکەی، کوڕی زوحاک، و سڵاوی لێ نەکرد، و والی لە ناخی خۆیدا ترسی لێ نیشت و ناردی بە دوای پۆستەچیدا و بانگی کرد بۆ ماڵی خۆی و دەربارەی هاتنی پرسیاری لێ کرد، بەڵام ئەو هیچی نەدرکاند بۆی. جا کوڕی زوحاک سوچێکی ڕاخەرەکەی هەڵدایەوە وتی، سەرنج بدە، ئەویش سەرنجی دا کیسەیەکی پڕ لە دینارە، کوڕی زوحاک وتی، ئەو 1000 دینارە لەسەر دەستی خودادا پەیمانت دەدەمێ، ئەگەر تۆ ئاگەدارم بکەی لە مەبەستی هاتنەکەت و چیت لە دەستدایە، ئەو پارەیەت دەدەمێ و دڵنیاشت دەکەم کە ئەوە هەرگیز ئاشکرا ناکەم. کابرای پۆستەچیش دەربارەی هاتنەکەی و مەبەستەکەی ئاگاداری کرد، ئەویش پارەکەی دایە و پێی وت. سێ شەو و ڕۆژ دان بەخۆتدا بگرە، ئەوەی فەرمانت پێ کراوە ئەنجامی بدە، تا من دەگەمە دیمەشق پاشان دوای ئەوە بڕۆ بۆ ئەنجامدانی ئەوەی کە فەرمانت پێ کراوە. کوڕی زوحاک پێویستی سەفەری ڕێک خست و دەست و برد شاری مەدینەی بەجێ هێشت و بە پەلە بەرەو دیمەشق کەوتە ڕێ، جا کاتێ کە گەیشتە دیمەشق چووە خزمەتی مەسلەمەی کوڕی عەبدولمەلیک برای خەلیفە کە گەورە پیاوێکی ڕەوشت بەرزی خاوەن پەنا بوو. جا کاتێک ئامادەی خزمەتی بوو پێی وت، ئەی ئەمیر، بەڕاستی من خۆم داوەتە پەنای تۆ، ئەویش وتی، نەخێر بفەرموو کێشەت چییە؟ کوڕی زوحاک وتی، بەڕاستی ئەمیری بڕواداران لێم شلوێ بووە بەهۆی ئەوەی کە هەڵەیەکم ئەنجام داوە. مەسلەمە چووە خزمەتی یەزید و وتی، بەڕاستی لە خزمەتی ئەمیری بڕواداراندا پێویستیەکم هەیە. یەزیدیش وتی، هەموو پێویستیەکی تۆ جێبەجێ کراوە مادام پەیوەندی بە کوڕی زوحاکەوە نەبێت. ئەویش وتی، سوێند بە خودا، جگە لەوە بۆ هیچی تر نەهاتوومەتە خزمەتت. خەلیفە فەرمووی، سوێند بە خودا هەرگیز لێی نابوورم. ئەویش وتی، تاوانەکەی چییە؟ خەلیفە فەرمووی، ڕوو بە ڕووی فاتیمەی کچی حوسەین بووەتەوە و هەڕەشەی لێ کردووە، ناڕەحەت و شەکەتی کردووە و لەو بارەوە گوێبیستی ئامۆژگارییەکانی سالمی کوڕی عەبدوڵڵا نەبووە. جا هەموو بوێژان و پیاوچاکان و زانایانی شاری مەدینە لەسەر ئەو لۆمەی دەکەن و لێی بەقینن. ئەوجا مەسلەمە وتی، دەی ئیتر جەنابت و هەڵسوکەوتت لەگەڵیدا ئەی ئەمیری بڕواداران. یەزید فەرمووی، فەرمانی پێ بکە با دەست و برد بگەڕێتەوە بۆ شاری مەدینە تا والی تازە فەرمانی منی بەسەردا جێبەجێ بکات و بیکاتە پەند بۆ والیەکانی تر. خەڵکی مەدینە زۆر دڵخۆش بوون بە والیە تازەکەیان و زیاتر ئەوەی دڵشادی کردن ئەوە بوو کە سوور بوو لەسەر جێبەجێکردنی فەرمانەکانی خەلیفە لەسەر کوڕی زوحاک، و ئەوەی زیاتر وابەستی کردبوون پێوەی و خۆشیان دەویست ئەوە بوو کە هەمیشە ڕووی لە ئەنجامدانی خێر و چاکە بوو و هیچ بڕیارێکی یەکلایی نەدەکردەوە تا ڕاوێژی بە قاسمی کوڕی محەمەدی کوڕی ئەبی بەکر و سالمی کوڕی عەبدوڵڵای کوڕی عومەر نەکردایە. پایەبەرزی بۆ خەلیفەی موسڵمانان یەزیدی کوڕی عەبدولمەلیک و شکۆداری و درەوشاوی بۆ ئەو ئیسلامە گەورەیەی کە ئەو نموونانەی نواندووە و ئەو پیاوانەی دابین کردووە. بەڵام سالمی کوڕ عەبدوڵڵا باوەشی بۆ دنیا نەگرتووەتەوە، هەر وەک خەڵکی باوەشیان بۆ گرتبووەوە و پاڵی نەدەدا بە پیشاندراو و جوانی و لەزەتە دنیاییەکانیەوە، هەر وەک خەڵکانی دیکە کردبوویانە هەموو هەست و ویستێکیان و لێیان جیا نەدەبوونەوە و هەرگیز چاوی لەوە نەبووە کە لە دەستی خەڵکیدا بوو. بەڵکو تامەزرۆی ئەوە بوو کە لە لای خودا بوو و پشتی لە دونیا دەکرد تا سەرکەوتنی قیامەت بەدەست بخات و لەو بوارەدا خەلیفەکانی بەنی ئومەییە تاقیان کردووەتەوە بەوەی کە سامان و داراییەکی زۆریان لەبەردەستدا هەڵڕێژت هەروەک بەسەر خەڵکانی تریشدا هەڵیان ڕشتبوو بەڵام سەرنجیان دەدا کە سالم لێی بێباکە لەوەی و دونیا و ئەوەی لە دونیادا هەیە بە کەمی سەیر دەکات و بێ بایەخ و بێ بەهای دەزانێ. لە ساڵێک لە ساڵەکانی فەرمانڕەوایی خۆیدا، سولەیمانی کوڕی عەبدولمەلیک هات بۆ مەککەی پیرۆز بۆ حەجکردن لە ماڵی خودا، جا کاتێک کە دەستی کرد بە سووڕانەوەی، هاتن تەواف القدوم، سالمی کوڕ عەبدوڵڵای بینی دانیشتووە بەو پەڕی ملکەچییەوە بەرامبەر کەعبە و زمانی دەبزوێنێ بە قورئان خوێندن، دابڕاو لە دونیا و بەو پەڕی ملکەچییەوە و فرمێسکەکانی دەڕژێتە سەر هەردوو ڕوومەتی چۆن ڕژانێ وەک ئەوەی لە پشتی چاوەکانییەوە دەریایەک لە فرمێسک هەبێت. جا کاتێک خەلیفە لە سوڕانەوەکەی تەواو بوو و دوو ڕکات نوێژی تەواوبوونی سوڕانەوەی ئەنجام دا، ڕووی کردە ئەو شوێنەی کە سالمی کوڕی عەبدوڵڵای تێدا دانیشتبوو. خەڵکی ڕێگەیان بۆ خەلیفە کردەوە تا لە تەنیشتیەوە جێگای خۆی کردەوە، بە شێوەیەک کە خەریک بوو ئەژنۆکانی بنێ بە ئەژنۆیەوە، بەڵام سالم ئاگای لێ نەبوو و لاشی نەکرد بەلایەوە، چونکە ئەو لە کارەکەی خۆیدا بە تەواوی ڕۆچووبوو و بە شێوەیەک خەریک بوو بە یادی خودای گەورەوە لە هەموو شتێک بێ ئاگای کردبوو. و خەلیفە بە کلەی چاوی دەستی کرد بە سەرنجدانی سالم و چاوەڕێی فرسەتێکی دەکرد کە لە قورئان خوێندن دەست هەڵبگرێت و واز لە گریانە بە کوڵەکەی بهێنێت تا قسەی لەگەڵ بکات، جا کاتێک ئەو فرسەتەی بۆ ڕێککەوت لای کرد بەلایەوە وتی، السلام علیکم و رحمە اللە ئەی ئەبا عومەر، ئەویش وتی، وعلیکم السلام و رحمە اللە و تعالی و برکاته. ئەوجا خەلیفە بە دەنگێکی نزم و لەسەرخۆ وتی، ئەی ئەبا عومەر، چ پێویستیەکت هەیە پێم بڵێ تا بۆت ئەنجام بدەم. سالم بە هیچ شێوەیەک وەڵامی نەدایەوە. جا خەلیفە گومانی وا برد کە سالم گوێبیستی وتەکەی نەبووە، بۆیە لە جاری پێشوو زیاتر لێی نزیک بوویەوە وتی، ئارەزوومەندم هەر پێویستیەکت هەیە پێم بڵێ تا بۆت ئەنجام بدەم. ئەوجا سالم وتی، سوێند بە خودا، من شەرم دەکەم لە ماڵی خودای باڵادەستدا بم کە جگە لەو داوا لە کەسێکی دی بکەم. جا کە خەلیفە گوێبیستی ئەوە بوو شەرمەزاری دایگرت و بێدەنگ بوو. کاتێک نوێژ تەواو بوو سالم هەستا و ڕۆیشت، دەیویست بە کاروانەکەی بگات. جا ئا لەو کاتەدا کۆمەڵێک لە خەڵکی پێی گەیشتن و دەوریان دابوو. ئەوە یەکێک بوو پرسیاری لێ دەکرد دەربارەی فەرموودەیەک لە فەرموودەکانی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم. و ئەوە یەکێکی ترە پرسیاری کارێک لە کارە ئاینیەکانی دەکات و چاوەڕێی بڕیارێتی دەربارەی. و ئەوە سێیەم کەسە داوای ئامۆژگاری لێ دەکات. و ئەوەش چوارەمە داوای نزای خێری لێ دەکات. و یەکێک لەناو ئەوانەدا کە دەیانویست بە سالم ڕابگەن خەلیفەی موسوڵمانان سولەیمانی کوڕی عەبدولمەلیک بوو، کاتێک خەڵکەکە بینیان ڕێگەیان بۆ کردەوە تا شانی نا بە شانی سالمی کوڕی عەبدوڵاوە، جا لای کرد بەلایەوە و چرپاندی بە گوێیەوە وتی، ئەوە ئێمە واین لە دەرەوەی مزگەوتدا، تکات لێ دەکەم چ پێویستیەکت هەیە پێم بڵێ تا بۆت ئەنجام بدەم، ئەویش وتی. لە پێویستیەکانی دونیا یان لە پێویستیەکانی دواڕۆژ؟ خەلیفە کە گوێبیستی ئەوە بوو شڵەژاو وتی، لە پێویستیەکانی دونیا، ئەوجا سالم پێی وت، بەڕاستی من پێویستیەکانی دونیام داوا کردووە لەو کەسەی کە خاوەنیەتی، ئەوجا چۆن لە کەسێکی داوا دەکەم کە خاوەنی نیە؟ خەلیفە شەرمەزاری دایگرت و سڵاوی لێکرد و لێی جیا بوویەوە، لەبەر خۆیەوە دەیوت، ئەی خانەوادەی خەتاب، بە دونیا نەویستی و خۆپارێزی و عیززەت و سەربەرزیتان بۆ خۆتان مسۆگەر کرد، وە سوێند بە خودای باڵادەست، لە ئێوە دەوڵەمەندتر و بێ باکتر نییە، خودا بەرەکەت بڕژێ بەسەرتاندا ئەی خانەوادەی خەتاب. وە لە ساڵی پێش ئەو ساڵەی کە سالمی کوڕی عەبدولمەلیک حەجی تیا کرد، وەلیدی کوڕی عەبدولمەلیک حەجی کردبوو، جا کاتێک خەڵکی لە عەرەفاتەوە ڕژانە خوارەوە بەرەو موزدەلیفە، خەلیفە وەلید لە موزدەلیفە گەیشت بە سالمی کوڕی عەبدوڵڵا کە لە ئیحرامدا بوو، سڵاوی لێکرد و نزای پایەبەرزی لە لای خودا بۆ کرد. پاشان سەرنجی دا لە لەشی بێ بەرگ و ڕووتی، بینی تەواو تێسمڕاوە، بەهێزە، هەروەک خانوویەک کە تازە بنیات نرابێت، جا پێی وت، بەڕاستی ئەی ئەبا عومەر، جوانترین لەش و لارت هەیە، ئایا زۆربەی خۆراکت چییە؟ ئەویش وتی، نان و زەیت، وە گەر جاروباریش گۆشتم دەست بکەوێت دەیخۆم. خەلیفە وتی، نان و زەیت؟ ئەویش وتی، بەڵێ. خەلیفە وتی، ئایا بەردەوام حەزی لێ دەکەیت؟ ئەویش وتی، ئەگەر حەزم لێ نەکرد، وازی لێ دەهێنم هەتا برسیم دەبێت ئەوجا حەزی لێ دەکەم. جا هەروەک سالم زۆر لە فاروقی باپیری دەچوو لە پشتکردنە دونیا و خۆلادان لە لەزەت و جوانی و هەموو شمەکە دونیاییەکان، بەڕاستی لە دەربڕین و ڕاگەیاندنی وتەی حەق و ڕاستیدا هەرچەند زۆر لەسەری قورس بکەوتایە مایەی دەردی سەری بوایە بۆی هەر لە باپیرەی دەچوو، لە نمونەی ئەوە جارێکیان چووە لای حەجاج بۆ پێویستیەکانی موسوڵمانان، جا حەجاج زۆر بەخێری هێنا و ڕێزێکی بێ سنووری لێگرت و لای خۆیەوە داینا. و ئەوان هەردووکیان بەو شێوەیە دانیشتبوون کە حەجاج کۆمەڵە پیاوێکی هێنا، قژهەڵچوو، سەروچاو شلوێ و تەپ و تۆزاوی، ڕووزەرد و کەلەپچەکراو. حەجاج لای کردەوە بەلای سالمەوە وتی. ئەوانە کۆمەڵێکی یاخی و گێرەشێوێنین لەسەر ڕووی زەویدا، ئەو خوێنەیان ڕشتووە کە خودا قەدەغەی کردووە، پاشان شیرەکەی دا دەستی و ئاماژەی کرد بۆ یەکەمیان وتی. بەو دەست پێ بکە و هەستە لە گەردەنی بدە. ئەوجا سالم شیرەکەی لە دەست حەجاج وەرگرت و بەرەو ڕووی پیاوەکە چوو و خەڵکیش چاویان تێبڕی بوو، چاوەڕێی ئەوەیان دەکرد تا بزانن چی دەکات. کاتێک لەسەر سەری پیاوەکە ڕاوەستا و پێی وت، ئایا تۆ موسوڵمانیت؟ ئەویش وتی، بەڵێ. بەڵام تۆ چیتە لەو پرسیارە؟ فەرموو بۆ ئەنجام گەیاندنی ئەوەی کە فەرمانت پێکراوە. سالم پێی وت ئایا نوێژی بەیانیت کردووە؟ پیاوەکە وتی من پێم وتیت کە من موسوڵمانم، لە دوای ئەوە تۆ هەر پرسیارم لێ دەکەیت؟ ئەگەر من نوێژی بەیانیم کردبێت، ئایا تۆ گومان دەبەیت کە یەکێک موسوڵمان بێت و نوێژ نەکا؟ دیسان سالم وتی، پرسیاری ئەوەت لێ دەکەم ئایا ئەمڕۆکە نوێژی بەیانیت ئەنجام داوە؟ پیاوەکەش وتی، خوا ڕێنماییت بکات، پێم وتیت بەڵێ، منیش داوات لێ دەکەم کە ئەوە ئەنجام بدەیت کە ئەو ستەمکارە فەرمانی پێداویت، ئەگینا ئەگەر ئەنجامی نەدەیت خۆت ڕووبەڕووی خەشم و کین و توڕەیی ئەو دەکەیتەوە. ئا لەو کاتەدا سالم گەڕایەوە بۆ لای حەجاج، شیرەکەی فڕێدایە نێوان دەستەکانیەوە وتی، ئەوەی ڕاستی ئەوەیە کە ئەو پیاوە دانی ناوە بەوەدا کە موسوڵمانە و دەڵێت کە ئەمڕۆکە نوێژی بەیانی ئەنجام داوە و منیش ئەوەم لە سەرچاوەی دروستەوە پێ گەیشتووە کە پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێت فەرموویەتی، هەر کەسێ نوێژی بەیانی ئەنجام دا ئەوە لە ژێر چاودێری و پارێزگاری خودادایە و منیش کەسێک ناکوژم کە لە ژێر پارێزگاری خودادا بێت. ئەوجا حەجاج بە توڕەیەوە پێی وت، ئێمە لەسەر ئەوە ئەیکوژین کە یەکێکە لەو کەسانەی کە یارمەتیدەر بوو لە کوشتنی خەلیفە عوسمانی کوڕی عەفاندا. سالم پێی وت، لە ڕاستیدا لە نێو خەڵکیدا کەسی تر هەیە کە لە من و تۆش لە پێشترە بۆ تۆڵەسەندنەوەی عوسمانی کوڕی عەفان، کە حەجاج گوێبیستی ئەوە بوو بێدەنگ بوو وەڵامی نەدایەوە، پاشان لە دوای ئەوە یەکێک لەوانەی کە ئامادەی گفتوگۆکەی نێوان حەجاج و سالم بوو هات بۆ مەدینەوە، عەبدوڵای کوڕی عومەری لەوە ئاگادار کرد کە حەجاج داوای کردبوو لە سالمی جگەرگۆشەی، عەبدوڵا چاوەڕێی نەکرد تا کابرا قسەکەی تەواو بکات، دەست و برد ڕووی تێکرد و وتی، سالم دەربارەی فەرمانەکەی حەجاج چی کرد؟ کابراش وتی، ئاوا و ئاوای کرد، عەبدوڵا بەوە زۆر دڵخۆش بوو وتی، چاکی کرد چاکی کرد. کاتێک کە جێنشینەتی کەوتە ئەستۆی عومەری کوڕی عەبدولعەزیز، نامەیەکی نووسی بۆ سالمی کوڕی عەبدوڵا کە تیایدا دەڵێت، لە دوای پێشەکی لە ڕاستیدا خودای باڵادەست تووشی کردووم بە سەرپەرشتی کردنی کاروباری موسوڵمانان بەبێ ئەوەی کە داوام کردبێت یان ڕاوێژم پێ کرابێت، جا داواخوازم لەو خودایەی کە تووشی کردووم بەو فەرمانڕەوایەتییە کە هاریکاریم بکات لەسەر ئەنجامدانی بەپێی ویستی ئەو. جا داواکارم کە ئەم نامەیەم گەیشتە دەستت، نامەکان و بڕیارە دادوەرییەکان و ژیاننامەی عومەری کوڕی خەتابم بۆ ڕەوانە بکە، چونکە من سوورم لەسەر ئەوەی شوێنپێی ئەو هەڵگرم و لەسەر ڕەچە و ڕێبازی ئەو فەرمانڕەوایەتی ئەنجام بدەم ئەگەر خودای باڵادەست لەوەدا یارمەتیدەرم بێت. وەسەلام. سالم لە وڵامدا نامەیەکی بۆ نووسی و تیایدا دەڵێت، لە پاش پێشەکی، ئەو نامەیەتم بەدەست گەیشت کە تیایدا ئەوەت پێ ڕاگەیاندووم کە خودای باڵادەست فەرمانڕەوایەتی موسڵمانانی خستۆتە ئەستۆت بەبێ ئەوەی کە داوات کردبێت یان ڕاوێژت پێ کرابێت، وە تۆ دەتەوێت کە لەسەر ڕەچە و ڕێبازی عومەر فەرمانڕەواییەکەت ئەنجام بدەیت، جا بەڕاستی ئەوەی لێرەدا گرنگە ئەوەیە ئەبێت تۆ ئەوە لە یاد نەکەیت کە تۆ لە ساتەوەختێکدای کە جیاوازە لە ساتەوەختی عومەر، وە لەناو پیاوان و فەرمانبەرانی تۆدا کەسانێک نین کە وەک پیاوان و فەرمانبەرانی عومەر بن، بەڵام تۆ ئەوە بزانە ئەگەر ڕاستیت بوێت و بتەوێت ڕاستی ئەنجام بدەیت دڵنیابە خودا بەسەر ئەنجامدانی هاریکاریت دەکا و کۆمەڵە فەرمانبەرێکت بۆ دەڕەخسێنێ کە هەستن بە جێبەجێکردنی و لەلایەکەوە ئەوانەت بۆ دەست دەخات کە بە خەیاڵتدا نایەت و چاوەڕێی ناکەیت و دڵنیابە هاریکاری خودای باڵادەست بۆ بەندەی بەپێی ئاست و ڕاستی نیەتەکەیەتی، جا هەرکەس نیەتی تەواوی هەبێت لە ئەنجامدانی کاری چاکە و خێردا ئەوە خودا لەوەدا هاریکاری تەواوی دەکات، وە هەر کەسێک کەم و کوڕی لە نیەتەکەیدا هەبێت خودا بەپێی ئەو کەم و کوریە و ناتەواویەی هاریکاری دەکات. وە ئەگەر ناخ و ئارەزووت لایان دایت بەلای شتێکدا کە پێچاوانەی ڕەزامەندی خودای باڵادەست بوو ئەوە خاوەن دەسەڵاتانی پێش خۆت بهێنەرەوە یادی خۆت کە پێش تۆ چیان کردووە لەم دونیایەدا وە لە خۆت بپرسە کە چۆن ئەو چاوانەیان کە لەزەت و جوانی و خۆشیەکانی دونیایان پێ دەبینی لە بینین کەوتن و پوکانەوە وە چۆن ئەو گەدانەیان تێرنەدەبوون لە ئارەزووەکان پچڕ پچڕ بوون و چۆن بوونە لاچێکی بێ گیان ئەگەر لە نزیک ماڵەکانمانەوە فڕێ بدرابانایە بە کۆمەڵە گڵێک دانەپۆشرانایە بۆگەنەکانیان هەرەسانیان دەکردین و بۆگەنییەکانیان زیانیان پێدەگەیاندین والسلام علیکم ورحمة اللە وبرکاته. سالمی کوڕی عەبدوڵای کوڕی عومەری کوڕی خەتاب تەمەنێکی درێژی بەسەر برد کە پڕ بوو لە خوداپەرستی و خۆپارێزیدا. ئاوەدان بە ڕێنمایی تیایدا پشتی کردە دونیا و جوانی و ڕازاوەکانی و و لەو تەمەنەیدا دەست لەملانەی ئەو کارانە بوو کە جێگەی ڕەزامەندی خودا بوون و لە خۆراکێکی دەخوارد کە زۆر سادە بوو و بەرگێکی زبری لەبەر دەکرد و جەنگی ڕۆمی کرد وەک سەربازێک لەگەڵ سوپای موسڵماناندا و پێویستی موسڵمانانی ئەنجام دەدا و وەک سۆزی دایکان بەزەیی دەهاتەوە پیایاندا کاتێک کە مەرگ دەستلەملانەی بوو ساڵی 106 ی کۆچی هەموو خەڵکی شاری مەدینە لە خەفەتیدا ڕاچڵەکین و مەرگی ئەو لە هەموو دڵێکدا غەمێکی بەجێهێشت و لە هەموو ڕوومەتێک فرمێسکێک و خەڵک ڕاپەڕی هەموو خەڵکی هاوبەشیان کرد لە گەیاندنی تەرمەکەی بۆ گۆڕستان و هەموویان ئامادەی بە خاک سپاردنی بوون و هیشامی کوڕی عەبدولمەلیک لەو ڕۆژگارەدا لە شاری مەدینە بوو و ئەویش ئامادەی بە خاک سپاردنی بوو. کاتێک کە قەرەباڵغی و ڕاپەڕینی خەڵکی بینی، زۆری ئەو خەڵکە کاری کردە سەر دەروونی و شتێک لە حەسوودی لە دڵیدا سەری هەڵدا، بۆیە لە ناخی خۆیدا پرسیاری ئاراستەی خۆی دەکرد و دەیوت، ببینە، ئەبێت چەندێک لەو خەڵکە دەربچنە دەرەوە ئەگەر خەلیفەی موسوڵمانان لەم شارەیاندا بمرێت، پاشان وتی، با ئیبراهیمی کوڕی هیشامی مەخزومی کە والی ئەو بوو لە شاری مەدینەدا، پێویستی بکە لەسەر خەڵکی شاری مەدینە کە 4000 پیاو بنێرن بۆ پاسەوانی سنوورەکان. بۆیە ئەو ساڵەی کە سالم تێیدا وەفاتی کرد ناو نرا بە ساڵی 4000. خودایە، وەک سالم ڕاوەستاومان بکە لە ڕاستڕەوی و گەیاندنی ڕاستی و خوداپەرستی و دونیانەویستی. خودایە، بە هەمان ڕەچە و ڕێبازی ئەوانمان بسپێرە و لەگەڵ ئەواندا حەشرمان بکە. وە لە کۆتاییدا هەزاران سەڵات و سەلام بڕژێت بەسەر گیانی پاکی سالمی کوڕی عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتابدا. سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێ بێ بیسەرانی بەڕێز و خۆشەویست، خۆشحاڵین ئەمجارەش هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی چەند لاپەڕەیەکی تر لە پەرتوکی شوێنکەوتووان. لە ئەڵقەی ئەمجارەشدا باسی ژیاننامەی عەبدولڕەحمانی غافقی دەکەین. بە هیوای ئەوەی کە سوود و کەڵکی هەبێت بۆ هەموو لایەک. غافقی وێنەیەکی ڕاستەقینەی موسای کوڕی نوسیر و تاریقی کوڕی زیادە لە بەرزیەتی هیممەت و مەبەستدا. ئەمیری بڕواداران و پێنجەمین خەلیفەی ڕاشدین عومەری کوڕی عەبدولعەزیز هێشتا تەپوتۆزی ناشتنی خەلیفەی پێش خۆی سولەیمانی کوڕی عەبدولمەلیک لە دەستەکانی نەبووبووەوە کە دەستی کرد بە سەرنجدانی ئەمیری ناوچەکان و لابردنی هەندێک و دانانی هەندێکی دی و لە پێشەنگی ئەوانەدا کە داینان بە ئەمیر سەمیحی کوڕی مالیکی خەولانی کە ویلایەتی ئەندەلوس و هاوسێکانی لەو شارانەی وڵاتی فەرەنسا کە کەوتبوونە دەستی موسوڵمانان خستیە ئەستۆی و کردیە والی ئەوێ. ئەمیری تازە کەوتە گەڕان لە وڵاتی ئەندەلوس و دەستی کرد بە گەڕان بە دوای یاریدەدەرانی ڕاست و چاک، جا فەرمووی بەوانەی کە لە دەوری بوون، ئایا لەم وڵاتەدا کەسێک ماوە لە شوێنکەوتووان؟ ئەوانیش وتیان، بەڵێ ئەی جەنابی ئەمیر، تا ئێستا شوێنکەوتووی پایە بەرز عەبدولڕەحمانی کوڕی عەبدوڵڵای غافقی ماوە لە ناومانا. پاشان کەوتنە باسی زانستی بەرزی شارەزایی ئەو دەربارەی زانستیە قورئانیەکان و تێگەیشتنی بۆ فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، شارەزایی و دانایی لە گۆڕەپانەکانی جیهاد و ئارەزوومەندی بۆ شەهیدبوون و دونیانەویستی و پاڵنەدان بە پشتە دونیاییەکانەوە، پاشان وتیان پێی. ئا ئەوەتا عەبدولڕەحمان گەیشتووە بە خزمەتی هاوڕێی پایەبەرز عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتاب، خودا لە خۆی و باوکی ڕازی بێ و ئەوەندەی ویستی خودای لەسەر بووبێ زانست و زانیاری لێ وەرگرتووە و بە باشی شوێنی ڕەچە و ڕێبازی ئەو کەوتووە. سەمیحی کوڕی مالکی خەولانی عەبدولڕەحمانی غافقی بانگێشت کرد بۆ چاوپێکەوتنی، جا کاتێک هاتە خزمەتی زۆر ڕێزی لێ گرت و بەخێری هێنا و لە نزیک خۆیەوە داینا، پاشان ماوەی یەک کاتژمێر دەربارەی ئەوەی کە بە بیریدا هات پرسیاری لێ کرد و لە زۆربەی ئەو شتانەدا کە کێشەی هەبوو تیایدا ڕاوێژی پێ کرد و بۆ ئەوەی هەڵوێستە بکات لەسەر تواناکانی بە وردی هەڵی دەسەنگاندن و مەزەندەی دەکرد. ئەوجا بۆی دەرکەوت کە ئەو پیاوە لە سەروو ئەوەشەوەیە کە ئەوان بۆیان باس کردووە، بۆیە پێی ڕاگەیاند کە ئەیەوێت بیکاتە کارگێڕێک لە گەورە کارگێڕانی ئەندەلوسدا. ئەویش پێی وت، ئەی ئەمیری موسوڵمانان، بەر لە هەموو شتێک من پیاوێکم لە کۆی خەڵکی موسوڵمانان، وە ڕەوانە کراوم بۆ ئەم ناوچانە تا وەک سەربازێک دەروازەیەک لە دەروازە سنوورییەکانی موسوڵمانان بپارێزم لە دەستی دوژمنان. وە خۆشم ئیگلایی کردۆتەوە بۆ ڕەزامەندی خودای باڵادەست، وە شیرەکەم هەڵگرتووە و گرتوومە بەدەستمەوە بۆ بەرزکردنەوەی وشەی اللە، جا بە ویستی خودای باڵادەست دەمبینی وابەستی سێبەرەکەت دەبم تا ئەوەندەی جەنابت وابەستی حەق و ڕاستی بیت، وە لە پەنجەکانی دەستت گوێڕایەڵتر دەبم بۆ جەنابت ئەوەندەی گوێڕایەڵی خودا و پێغەمبەرەکەی بیت، بەبێ ئەوەی والیەتی یان ئەمیرم بوێت. کات زۆر تێنەپەڕی کە سەمیحی کوڕی مالکی خەولانی بڕیاری کۆتایی دا و. سوور بوو لەسەر غەزاکردن و دەستبەسەرڕاگرتنی هەموو فەرەنسا و دانەپاڵی زنجیرەی دەوڵەتی ئیسلامی گەورە و ئەو وڵاتە فراوانە بکاتە ڕێگا بۆ غەزاکردنی دەوڵەتی بەڵقان و لە دەوڵەتەکانی بەڵقانەوە ڕێ بەڕێ بکات بۆ فەتحی قوستەنتینیە بۆ بە ئەنجام گەیاندنی مژدەکەی پێغەمبەری خودا دروودی خوای لەسەر بێ و هەنگاوی یەکەم بۆ جێبەجێکردنی ئەو ئامانجە گەورەیە، بێگومان ئەوەش ڕادەوەستێت لەسەر دەست بەسەراگرتنی شاری ئەرونا. ئەوەش لەبەر ئەوەیە کە ئەرونا لە گەورەترین شارەکانی فەرەنسایە کە هاوسای وڵاتی ئەندەلوسە، و موسڵمانان کە هەر کاتێک کە لە چیای بەرینەوە بەرەو ژێر دەبوونەوە بۆ ئەوەی دەستیان بگاتە ئەرونا ئەو چیایانەیان دەبینی وەک پاڵەوانێکی ئازای بەجەرگ لە بەردەمیان ڕادەوەستا و کە تێکشکانی لێوە چاوەڕێ نەدەکرا. و لەسەروو ئەوەشەوە ئەو شارە واتە شاری ئەرونا کلیلی فەتحکردنی فەرەنسای گەورە بوو و هەمیشە تەماکاران چاویان تێبڕیبوو. سەمیحی کوڕی مالکی خەولانی شاری ئەرونەی ئەبلۆقە دا، ئینجا بە خەڵکەکەی ڕاگەیاند کە موسڵمان ببن و ئەگەر موسڵمان نەبن دەبێت سەرانە بدەن، ئەوانیش ئەوەیان بەلاوە سوکایەتی و سەرشۆڕی بوو، بۆیە داواکەیان پەسند نەکرد، جا بۆیە سەمیح هێرش لە دوای هێرش هێرشی دەکردە سەریان و بە تۆپ هاوێژ تۆپبارانی دەکردن. هەتا ئەو شارە دێرینە پارێزراوە لە پاش چوار هەفتە کۆششی پاڵەوانی موسوڵمانان جەنگی جوامێرانەیان لەگەڵ پارێزەران و خەڵکی ئەو شارە کە لە ئەوروپادا بێ وێنە بوو کەوتە دەستی موسوڵمانان. پاشان لە دوای ئەوە فەرماندەی بەرجەستە و سەرکەوتوو سوپا بە جەرگ و بەهێزەکەی ڕەوانە کرد بۆ دەستبەسەراگرتنی شاری تولوز کە پایتەختی ئوکتانیا بوو. جا لە هەموو لایەکەوە بە دواییدا تۆپهاوێژ و کەمینی دامەزراند و بەو ئامێرە جەنگیانەی کە تا ئەو کاتە ئەوروپا نموونەی ئەوانەی نەدیبوو، دەستی کرد بە تۆپبارانکردنی شارەکە، ئەوەندەی نەمابوو ئەو شارە بەهێز و پارێزراوە بکەوێتە دەستی ئەو فەرماندە بەجەرگ و ئازایە کە بەقەدەر شتێک هاتە پێش ڕوویدا و کارەکەی پێچەوانە کردەوە و ئەو سەرکەوتنەی لەدەست دا. جا لێرەدا لێدوان دەربارەی ئەو ڕووداوە بەجێ دەهێڵین بۆ ڕۆژهەڵاتناسی فەرەنسی ڕینو تا گوزارشتی ئەو جەنگەمان پێ ڕابگەیەنێ کاتێک کە سەرکەوتن لەلایەن موسوڵمانەکانەوە زۆر نزیک بوو. دوقی ئوکتانیا ڕاپەڕی و هانای بۆ هەموو خەڵکی وڵات و دۆستان برد بۆ بەهاناچوونیەوە لە جەنگەکەیدا و پەیامنێری ڕەوانەی سەرانسەری ئەوروپا کرد و پادشا و فەرمانڕەوایانی ئاگادار کردەوە لە دەست بەسەراگرتنی وڵاتەکەیان و بە دیلگرتنی ئافرەتان و جگەرگۆشەکانیان. جا بۆیە تاکە گەلێک نەما لە ئەوروپادا کە بە باشترین جەنگاوەر و زۆرترین ژمارە هاوبەشی نەکا و زۆری و بەرجەستەیی و پێداگرتن و ڕێکوپێکی جموجۆڵ و هێرشبردنی ئەو سوپایە بە جۆرێک بوو کە لەوەو پێش نموونەی نەبوو تا بە شێوەیەکی وەها بوو کە تەپوتۆزی ژێر پێی ئەو سوپایە ڕووناکی خۆری لە ناوچەی ڕوونی پەردەپۆش کردبوو. و کاتێک هەردوو سوپاکە لە یەک نزیک بوونەوە خەڵکی وایان بە بیردا دەهات کە چیاکان ڕووبەڕووی یەکدی بوونەتەوە، ئەوجا جەنگێکی تێکشکێنەر و یەکلاکەرەوە لە نێوان هەردوو سوپاکە دەستی پێکرد کە مێژوو نموونەی ئەو جەنگەی لەوەو پێش بەخۆیەوە نەدیبوو. و فەرماندەی بەجەرگی سەمێ یان وەک ئێمە پێی دەڵێین ذاما لە بەردەم سەربازەکانیدا لە هەموو لایەکەوە دەردەکەوت و ئامادە دەبوو و لە هەموو لایەکەوە هەڵوێستی شێرانەی دەنواند، کاتێک کە ئەو بەو شێوەیە بوو تیرێکی دوژمن ئاوێزانی بوو و لە وڵاخەکەی کەوتە خوارەوە بە مردوویی کەوتە سەر زەوی، جا کاتێک کە موسوڵمانان فەرماندەکەی خۆیان بینی بە کوژراوی بەسەر زەوی کەوتبوو، هەڵوێستیان لە دەست دا و هەست و هێزیان لاواز بوو، ڕیزەکانیان دەستی بە لێپچڕان کرد، بەو شێوەیە لە توانای سوپای بەرجەستەی ئێمەدا بوو کە هەموویان لە ناو بەرن، ئەگەر یارمەتییەکی خودایی فریایان نەکەوتبایە بەهۆی فەرماندەیەکی ناوازەوە کە ئەوروپا لەوە دواوە نەیناسیبوو کە ئەوەش عەبدولڕەحمانی غافقی بوو. سەریان بە بەریانەوە نەما و کەسیان دەرنەدەچوون. جا ئەو فەرماندە لێهاتووە زیرەکە بە کەمترین زیان سەرپەرشتی کشانەوەی سوپاکەی کرد و گەڕاندنیەوە بۆ ئیسپانیا، بەڵام هەر لەوکاتەدا بڕیاریدا سەر لە نوێ هێرش بکاتە سەریان. لە پێش ئەوە ئایا نەتبینیوە چۆن هەورەکان دەڕەوێنەوە لە کاتی مانگی چواردەدا لە تاریکە شەوێکدا، ئەوجا بەو ڕووناکیە سەرلێشێواوی ڕێ بەڕێ دەکەن و ئەوانەی کە پێیان لێ ون بوو لەبەر ڕووناکیەکەیدا ڕێگای بەدی دەکەنەوە. ئا بەو شێوەیە جەنگی تولوس لای پاڵەوانی ئیسلامی ناوەزە و دانا عەبدوڕەحمانی کوڕی عەبدوڵای غافقی بە تەواوی دەرکەوت و ئاشکرا بوو. وە ئایا نەتبینیوە ئەو تینوانەی کە خەریکن لە ناو جەرگەی بیاباندا دەمرن چۆن کاتێک ئاویان لێ دەردەکەوێت دەستی بۆ درێژ دەکەن تا یەک مشتی لێ بەدەست بهێنن تا بەهۆیەوە سەرلەنوێ پێی ببوژێنەوە. ئا بەو شێوەیە سەربازە موسڵمانەکان دەستیان درێژ کرد بۆ فەرماندە گەورەکەیان و داوای ڕزگارکردنیان لێدەکرد و پەیمانیان پێدەدا لەسەر گوێبیستی و گوێڕایەڵی. وە گومان لەوەدا نییە کە جەنگی تولوز یەکەم برینێکی سەخت بوو کە تووشی لاشەی موسوڵمانان بووبوو لەو کاتەوە پێیان دابوو لەسەر زەوی ئەوروپادا. وە عەبدولڕەحمانی غافقی تیمارەکەی ئەو برینە بوو، ئەو دەستە بەسۆزە بوو کە گرنگی پێدا و چاودێری دەکرد تا قووڵتر نەبێتەوە بەڵکو ساڕێژ بێت، هەروەها ئەو دڵە گەورە بوو کە هەمیشە سۆزی بەسەردا دەڕژان. دەنگوباسەکانی ئەو نسکۆ گەورەی کە موسڵمانان تووشی ببوون لە فەرەنسا، ئازاری بە دڵ و دەروونی جێنشینی گەیاند، لە دیمەشقەوە شەهید بوونی پاڵەوانی ئازا و بەجەرگ، دەنگوباسەکانی ئەو نسکۆ گەورەی کە موسڵمانان تووشی ببوون لە فەرەنسا، ئازاری بە دڵ و دەروونی جێنشینی گەیاند، لە دیمەشقەوە شەهید بوونی ئەو پاڵەوانە ئازا و بەجەرگە، سەمیحی کوڕی مالکی خەولانی، ئاگری تۆڵەسەندنی لە دەروونی جێنشینیدا هەڵگیرساند. جا بۆ ئەوە فەرمانی دەرکرد بۆ سەربازەکان تا پەیمان بدەنە عەبدولڕەحمانی غافقیەوە، فەرمانڕەوایەتی ئەندەلوسی خستە ئەستۆی، لە باشوورەوە بۆ باکوور و لە ڕۆژهەڵاتەوە بۆ ڕۆژئاوا. وە هەروەها ئەو سەرزەویەی فەڕەنسیانەی کە دەستی بەسەردا گرتبوو و هاوسای ئەندەلوس بوو دایە پاڵی و دەستی واڵا کرد لە کارەکاندا هەرچۆن خۆی بیەوێت. وە گومانیش لەوەدا نەبوو کە غافقی خاوەن هەڵوێست و بەجەرگ و بڕیاردەر و خۆپارێز و دەستپاک و دانا و پێشەنگ بوو. عەبدولڕەحمانی غافقی هەر لەو چرکەساتەوە کە فەرمانڕەوایەتی ئەندەلوس خرایە ئەستۆی، دەستی کرد بە کارکردن لەسەر گەڕانەوە و بڕوابەخۆبوون لەلایەن سەربازەکانەوە، هەستکردن پاشان و شکۆ و هێز و سەرکەوتن و زاڵبوون و بە وەئەنجام گەیاندنی ئەو ئامانجە گەورەیەی کە فەرماندەکانی موسوڵمانان ویستبوویان بە ئەنجامی بگەیەنن لە ئەندەلوسدا، جا لە موسای کوڕی نەسیرەوە تا کۆتایی سەمیعی کوڕی مالکی خەولانی. جا بۆیە ویستی نەپساوەی ئەو پاڵەوانانە پێداگر بوو لەسەر ڕاپەڕین و ڕێبەڕێکردن لە فەرەنساوە بۆ ئیتاڵیا و ئەڵمانیا و لەوێشەوە بۆ قوستەنتینیا و گۆڕین دەریای سپی ناوەڕاست و ناوبردنی بە دەریای شام لە جیاتی دەریای ڕۆم. بەڵام عەبدولڕەحمانی غافقی بڕوای وابوو بەوەی کە ئامادەبوون بۆ ئەو جەنگە گەورانە پێویستی بە چارەسەرکردنی دەروونەکان و خاوێنکردنەوەیانە و بڕوای وابوو هیچ گەلێک نییە کە ئامانجەکانی لە سەرکەوتندا جێبەجێ بکات ئەگەر پارێزەرانی لە ناخەوە پچڕ پچڕ بن و هەر لە ناوخۆشیەوە هەڕەشەلێکراو بێت. لەبەر ئەوە ڕاپەڕی و دەستی کرد بە سەردانی شارەکان و ناوچەکانی ئەندەلوس، یەک بە یەک فەرمانی دەدا بە بانگەوازکاران کە لە ناو خەڵکیدا ڕایبگەیەنن بڵێت، کێ ستەمێکی لێکراوە لەلایەن والیەکەوە لە والیەکان، دادوەرێک لە دادوەرەکان، یان هەر کەسێک لە خەڵکی با بەرزی بکاتەوە بۆ لای ئەمیر، وە لەوە دوا هیچ جیاوازیەک نەبوو لە نێوان موسڵمانان و هیکەدا جگە لە موسڵمانان، یان ئەوانەی پەیمان هەبوو لە نێوانی ئەوان و موسڵماناندا. پاشان دەستی کرد بە سەرنجدانی ستەمەکان، ستەم لە دوای ستەم، جا مافی لاوازی لە بەهێز و خاوەن دەسەڵات وەردەگرتەوە و مافی ستەملێکراوی لە ستەمکار وەردەگرتەوە. پاشان هات دەستی کرد بە لێکۆڵینەوە دەربارەی کەنیسە داگیرکراو و داهێنراوەکان، جا ئەو کەنیسانەی کە لە دێر زەمانەوە دروست کراون گێڕانیەوە بۆ خاوەنەکانیان و ئەوانەش کە بە بەرتیل و فڕوفێڵ دروست کرابوون ڕووخاندنی. پاشان کەوتە سەرنجدانی کاروباری کارگێڕان یەک بە یەک، ئەوەی کە ناپاکی و لادانی لە ڕێگەی ڕاست سەلما، لای برد و لە کاری خست و لە جێگەی ئەو کەسێکی دادەنا کە متمانەی بە دانایی و بەرجەستەیی و دروستی و دەستپاکیەوە هەبوو و هەر کاتێک سەردانی شارێک لە شارەکانی یان ناوچەیەک لە ناوچەکانی دەکرد خەڵکی بانگێشت دەکرد بۆ نوێژی کۆ ئەوجا وتاری بۆ دەدان و هانی دەدان لەسەر جیهاد کردن و تامەزرۆی شەهید بوونی دەکردن و هانی دەدان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی خودا و مسۆگەرکردنی پاداشتەکەی. و عەبدولڕەحمان وتە و کرداری پێکەوە گرێدرابوو، بە کردارەکان ئاواتەکانی پشت قایم کردبوو و هەر لە ساتەوەختی یەکەمی فەرمانڕەوایەتیدا دەستی کرد بە دابینکردنی پێویستییەکانی جەنگ و ئامادەکردنی چەکی تەواو و دامەزراندنی پایەگا سەربازییەکان لەسەر لوتکەی ئەو چیایانەی کە دەیڕوانی بەسەر دوژمندا و دروستکردنی پەڕگەکان و لە هەموویان تۆکمەتر و گەورەتر پەرینگەی قورتوبە پایتەختی ئەندەلوس بوو کە لەسەر ڕووباری قورتوبەی گەورە دروستی کرد تا سەربازەکان و خەڵکی لەسەری بپەڕنەوە و وڵات و خەڵکی لە نەهامەتی لافاو بپارێزێت و ئەو پەڕینگەیە دادەنرێت بە یەکێک لە سەرسوڕهێنەرەکانی جیهان کە درێژەکەی گەشتۆتە 80 باڵ و بەرزیەکەی 60 باڵ و پانیەکەی 20 باڵ و کەوانەکانی 18 کەوانە و. ژمارەی پارێزگەکانی 19 پارێزگا کە تا ئەم ساتەوەختەش ماوە و ئیسپانیا تا ئەمڕۆی ئێمەش پێی بەهرەمەندە. و عەبدولڕەحمانی غافقی دەست بەکار بوو لەسەر کۆبوونەوەی لەگەڵ فەرماندەرانی سەربازی و پیاو ماقوڵان لە هەموو ئەو شار و ناوچانەی کە سەردانی دەکردن و بە هەموو ئەندامەکانی لەشیەوە گوێبیستی ئەوە دەبوو کە دەیانگوت و هەموو ئەو شتانەی ئەوان پێشنیاریان دەکرد تۆماری دەکرد و سوودی وەردەگرت لە ئامۆژگارییەکانیان و لەو کۆڕانەدا خۆی وا لێکردبوو کە زۆر ببیستێ و کەم قسە بکات و هەروا غافقی خۆی دەگەیاند بەدەم ڕاستانی موسوڵمانان هەروەک لەگەڵ گەورە پیاوانی ئەهلی زیممە گاور و جوولەکە لە پەیماندەران کۆ دەبوویەوە و زۆر جار پرسیاری ئەوەی لێ دەکردن کە لای نادیار بوو کە لە کاروباری وڵاتان و ئەوەی کە بیر و هۆشی پێوە خەریک بوو لە حاڵ و ئەحواڵی پادشا و فەرماندەکانیان. جارێکیان غافقی یەکێک لە گەورە پەیماندەرەکانی لە فەرەنسییەکان بانگهێشت کرد و گفتوگۆیەکی هەمە جۆر و هەمەلایەنە لە نێوانیاندا ئەنجام درا و پێی وت، خەیاڵ و مەبەستی پادشای گەورەتان چییە کە لەم جەنگەدا ڕووبەڕوومان نابێتەوە، هاریکاری پادشایانی دیکەی ناوچەکان ناکات دژی ئێمە؟ ئەویش وتی، ئەی ئەمیر، بەڕاستی ئێوە ئەوەی کە پەیمانتان پێدابووین بە ئەنجامتان گەیاند، جا بۆیە مافی خۆتانە کە بە ڕاستگۆیی وەڵامی پرسیارەکانت بدەینەوە. بێگومان ئەوە بوو کە گەورە فەرماندەتان موسای کوڕی نەسیر دەستی بەسەر هەموو ئیسپانیا داگرت، ئینجا دوای ئەوەدا دەستەڵاتی ئەو درێژ بوویەوە تا چیای برینەی تێپەڕاند کە دەکەوێتە نێوان وڵاتی ئەندەلوس و وڵاتی جوان قەشەنگی ئێمە. ئەوجا پاشایانی ناوچەکان و زانایانی ئاینی ڕوویان کردە پاشای گەورەمان و پێیان وت، ئەی پاشای وەختمان ئەو ملکەچی و ڕیسواییە چییە کە ئاوێزانمان بووە و بە درێژای ڕۆژگار و تا کۆتایی دونیاش نەوە و نەوەزادەکانیشمانی پێوە گیرۆدە دەبێت و لەسەر زمانی موسوڵمانان بەردەوام گوێبیستی دەبین و ئێمە لەلای ڕۆژهەڵاتەوە لە دەستەڵات و دەستبەسەراگرتنیان دەترسین کەچی وا ئەوان لەلای ڕۆژئاوای وڵاتەوە بۆمان هاتن و لوتکە و بەرزاییەکانی هەرچی تیابوو لە پێویستی جەنگ و چەک داگیریان کرد و لوتکە و بەرزایی ئەو چیایانەی کە لە نێوانماندا بوو کۆنتڕۆلیان کرد لەگەڵ ئەوەدا کە ژمارەی ئەوان کەم بوو و چەکەکانیان بێ کەڵک و کەم بوو و زۆربەیان خاوەنی قەڵغان نەبوون یان خاوەن ئەسپێک نەبوون کە بە سواری پێی بچنە گۆڕەپانەکانی جەنگ. پادشاکە گوێبیستی ئەو وتانە بوو پێی وتین، منیش بێگومان زۆر بە باشی بیرم لەوە کردۆتەوە کە زۆر جار بە خەیاڵی ئێوە دەهاتووە و بە وردی سەرنجم داوە و لێم کۆڵیوەتەوە، جا ئەوەم بەدی کردووە کە ئاوا باشە ڕووبەڕووی ئەو قەومە نەبینەوە لەم هەڵوێستەی ئێستایاندا. چونکە بەڕاستی ئەوان لەم کاتەدا وەک لافاوی بێ ئەمانی بەهار وان کە هەرچی بکەوێتە بەری لە بنی دەهێنێ و لەگەڵ خۆی دەیبات و لە هەر کوێیەک ویستی فڕێی دەدات. وە هەروەها وای دەبینم و بۆچوونم وایە کە ئەو قەومە بیر و باوەڕ و نیەتێکیان هەیە کە بێ باکی کردوون لە ژمارەی زۆری جەنگاوەرانی بەرامبەریان و بێ شوماری و چاکی چەکەکانیان وە باوەڕ و ڕاستیەکیان هەیە کە جێگەی قەڵغان و وڵاغی سواری بۆ گرتوونەتەوە بەڵام بەڕای من پشتگوێیان بخەن تا دەستەکانیان پڕ دەبێت لە دەستکەوتی جەنگ و خانوو بەرە و کاخی جوانجان و قەشەنگ بۆ خۆیان دروست دەکەن و بەدەستی دەهێنن و خزمەتکار و بەندەی زۆر لە خۆیان کۆ دەکەنەوە و لە نێوان خۆیاندا دەکەونە ڕکابەرێتی یەکتر لەسەر سەرکردایەتی و پلە و پایە جا ئا لەو کاتەدا دەتوانن بە ئاسانترین ڕێگاکان و کەمترین هەوڵ کۆشش بەسەریاندا زاڵ ببین و تێکوپێکیان بشکێنین و مافی خۆتانیان لێ وەربگرنەوە. جا عەبدولڕەحمانی غافقی کە گوێبیستی ئەوە بوو، بە غەمبارییەوە سەری داخست، چۆن سەر داخستنێک، و هەناسەیەکی پڕ لە ئاخی دوور و درێژی هەڵکێشا و کۆڕەکەی بەجێ هێشت و وتی، حی علی الصلاة. بەڕاستی نوێژێک بوویەوە واتە کاتی نوێژە. عەبدولڕەحمانی غافقی دوو ساڵی تەواو مایەوە لەسەر ئامادەکاری چەک و پێویستییەکانی جەنگ بۆ ئەو جەنگە گەورەیەی کە لەبەرچاوی گرتبوو، ئەوجا سوپای ئامادە کرد و سەربازەکانی پڕچەک کرد و دڵەکانی ئاوەدان کردەوە، هیممەت و تواناکانی بە شێوەیەک ئاراستە کرد وەک چەقۆی بڕندە ئامادەی بڕین بوون و پەنای برد بە ئەمیری ئیغریقیە و داوای هاریکاری لێ کرد. ئەویش بە کۆمەڵێک لە نموونەی سەربازی جەربەزە هاریکاری کرد کە زۆر تامەزرۆی جیهاد بوون، کڵپەیان لێ بەرز دەبوویەوە بۆ شەهید بوون. پاشان عوسمانی کوڕی ئەبی نوسعەی ئەمیری سنوورەکانی ئاگادار کرد کە بە تەقە لێکردن و هێرش بردنە سەر دوژمن جەنجاڵ بکات تا خۆی دەگاتە لای بەهێزی سوپاکەیەوە، بەڵام ئەو عوسمانە دڵی پڕ بوو لە کینە بەرامبەر هەموو ئەمیرێکی بە توانا و تەماکارێکی پایەبەرز کە هەستێت بە ئەنجامدانی کارێکی گەورە لە ناو شۆرەتی ئەو بڵند بکات لە ناو خەڵکیدا و لە نرخ بەهای ئەمیر و کارگێڕانی دیکە داببەزێنێت. زیاد لەوەش ئەو لە یەکێک لە هێرشە پێشوەکاندا بۆ سەر فەرەنسا بەختیاوەری بوو بە کچێکی دوق ئوکتانیا کە ناوی مینین بوو. و مینین گەورە کچێک بوو لە سەرەتای گەورە کچیدا لە لوتکەی جوانیدا بوو لەگەڵ جوانیەکەیدا خاوەنی شکۆمەندی پاشایی بوو. و جوانی و قەشەنگی گەورە کچیەتیەکەی دەستلەملان بوو لەگەل لار و لەنجە و نازی کچانی کاخی پاشایەتیدا. جا خۆشەویستی منین هەموو کەنارەکان و ناخی دڵی عوسمانی گرتبووەوە و هەمیشە ئارەزووی بینینی بوو و بوویە خاوەنی پلە و پایەیەکی زۆر ڕێزدار لەلای، بە شێوەیەک کە هیچ هاوسەرێک ئەو پلە و پایەی نەبوو. جا ئەوە وای لێکرد لە عوسمانی کوڕی نوسعە کە نەرمی لەگەڵ باوکی مینیندا بنوێنێ و پەیمانی لەگەڵ بەست کە ناوچەکەی ئەو هاوسێی سنوورەکانی ئەندەلوسە لەو هێرشانە بپارێزێت کە موسوڵمانان ئەنجامی دەدەن. جا کاتێک کە فەرمانی عەبدوڕەحمانی غافقی هات بۆ ئەوەی کە عوسمانی کوڕی ئەبی نوسعە هێرش بکاتە سەر وڵاتی خەزووری دوغ ئوکتانیە داری لە دەست دا کەوت و نەیدەزانی چی بکات و بە سەرگەردانی شەوی بەسەر برد نەیدەزانی چی بکات بەڵام زۆری پێنەچوو کە نامەیەکی نووسی بۆ ئەمیر عەبدوڕەحمانی غافقی تا چاو بگێڕێتەوە بەو فەرمانەدا کە فەرمانی پێکردووە چونکە ناتوانێت ئەو پەیمانەی کە داویەتی بە دوغ ئوکتانیا بشکێنێت پێش ئەوەی ماوەکەی تەواو بێت. ئاوە تووڕەی عەبدوڕەحمانی غافقی هەژاند و ئاگری تێبەردا و فەرمانێکی دیکەی بۆ ڕەوانە کرد کە تیایدا وتبووی، ئەی عوسمان، ئەو پەیمانەی کە بەبێ ئاگاداری ئەمیرەکەت داوتە بە فەرەنسییەکان بەتاڵە و و سوپای موسوڵمانان بە هیچ شێوەیەک و بە هیچ بەندێکیەوە وابەست نین، جا بۆیە لەسەرت پێویستە کە زوو بە زوو بەبێ هیچ دوودڵی و ڕاوەستانێک، دەستبەکار بیت بۆ جێبەجێکردنی ئەوەی کە فەرمانت پێکراوە. کاتێک کە کوڕی ئەبی نوسعە مەئیوس بوو لەوەی کە ئەمیر دەست هەڵگیری فەرمانەکەی نابێت، ناچار کەسێکی متمانە پێکراوی ڕەوانە کرد بۆ لای خەزووری تا لەوەی ڕووبەڕووی داوە ئاگاداری بکات و داوای لێکردبوو کە ئامادەی کاری بکات و ئاگای لە خۆی بێت. بەڵام چاوەکانی عەبدوڕەحمانی غافقی بە وردی چاودێری و جموجۆڵ و هەڵوێستەکانی کوڕی ئەبی نوسعە لەگەڵ دوژمندا گەیشتە ئەمیر. دەست و برد غافقی فەوجێکی لە پیاوانی بەجەرگ و بەتوانا ئامادە کرد و فەرماندەی ئەو فەوجەی دایە دەست یەکێک لەو فەرماندە بەتوانا بە ئەزموونەکان و فەرمانی پێکرد کە عوسمانی کوڕی ئەبو نوسعەی بۆ بهێنێ جا یان بە زیندوویی یان بە مردوویی. ئەو فەرماندەیە لەناکاو هەڵیکوتایە سەر پایەگای سەربازی کوڕی ئەبی نوسعە لەوەدا بوو کە دەست بەسەریدا بگرێت بەڵام لە چرکەساتی کۆتاییدا بە خۆی زانی جا لەگەڵ کۆمەڵێک لە سەربازە تایبەتیەکانی هەڵهات بۆ چیا بە هاوڕێیەتی هاوسەرە جوانەکەی مینین کە هەرگیز لێی جیا نەدەبوویەوە و بەبێ ئەو دنیای نەدەبینی. ئەو فەرماندەیە بە فەوجە سەربازیەکەیەوە شوێنی کەوت پێی تا دەوری خۆی و سەربازەکانیان دا، ئەویش پارێزگاری لە خۆی و هاوسەرەکەی دەکرد هەروەک چۆن شێر پارێزگاری لە بەچکەکانی دەکات و بەردەوام خەباتی دەکرد و دەجەنگا بۆ پارێزگاری لە هاوسەرەکەی و تا کوژرا و شوێن لێدانی شیر و سەرەڕم لە لەشیدا ژمارە نەدەکرا. ئەوجا سەربازەکان کەللە سەریان لێکردەوە و لەگەڵ ئەمیرەی جوان و قەشەنگە هەڵیانگرت و بردیانە خزمەتی عەبدولڕەحمانی غافقی. جا کاتێک ئەو ئەمیرە لە نێوان دوو دەستی ڕاوەستاوە و غافیقی جوانییە بێوێنەکەی بینی، چاوی لە ئاستیدا دانەواند و ڕووی لێ وەرگێڕا و پاشان بە خەڵات ڕەوانەی کرد بۆ خانەی جێنشینیەتی دارولخەلافە. ئیتر ژیانی ئەو ئەمیرە فەرەنسییە شۆخ و شەنگە لە داوێنی خەلیفەی ئەمەویدا لە دیمەشق کۆتایی پێهات. عەبدولڕەحمانی غافقی پاڵەوانی جەنگ و کاخی شەهیدان. خۆ ئەگەر سەرکەوتنی سەرشێتانەی شارل مارتن نەبوویایە بەسەر موسوڵمانان و فەرماندەکانیدا، غافقی ئیسپانیا بەردەوام بەهرەمەند دەبوو بە لێبووردەی ئیسلام و ئەوروپا بۆ ماوەی هەشت سەدە لە ڕووبەڕووبوونەوەی شارستانیەت دوانە دەکەوت. یەکێک لە مێژوونووسانی فەرەنسی. شاعیری ئینگلیزی سوذی ئەو سوپانەی کە موسوڵمانان کە ئەوروپای غەزا کرد لە پاش گرتنی ئەندەلوس ئاوا وەسف دەکات، کۆمەڵێک بوون کە ژمارە نەدەکران لە عەرەب و بەربەر و ڕۆمی خەواریج و فورس و قیبتی و تەتەر و کە هەموویان لە ژێر ئاڵایەکدا یەکیان گرتبوو و باوەڕێکی شۆڕشگێڕانە و جێگیر لە ناخیاندا کۆ دەبوونەوە و پارێزەرێکی گڕگرتوو بوون هەروەک پرشکی ئاگر و برایەتیەکی سەرسوڕهێنەری وەها بوو کە جیایی نەدەخستە نێوان مرۆڤ و فەرماندەکانیشیان لەوانە کەمتر نەبوون لە متمانەبووندا بە سەرکەوتن. پاش ئەوە مەست بووبوون بە عارەقی زاڵبوون و سەرکەوتن و شانازکار بوون بەو هێزە بەهێزەی کە هیچ شتێک لە بەردەمیدا نەدەوەستا و دڵنیا بوون لەوەی کە سوپاکانیان هەست بە هیلاکی و ماندووبوون ناکەن. ئەویش ئەوە بوو کە هەمیشە گیان لەسەر دەستی گڕگرتوو بوون هەر وەک یەکەم جار و لە سەرەتادا ڕاپەڕیبوون و بڕوایان بەوە هەبوو کە بۆ هەر کوێیەک لە هەر کاتێکدا هەنگاو بنێن و بڕن لەبەر پێیاندا سەرکەوتن و زاڵبوونە و بێگومان هەمیشە بەرەو پێش ڕاپەڕینە تا ئەو کاتەی کە ڕۆژئاواش ملکەچ و ژێردەستە دەبێت هەر وەک ڕۆژهەڵات. هەتا حاجی لە کۆتایی بەستنگەی باکوورەوە ڕێ بە ڕێ بکات بۆ ئەوەی بە هەنگاوەکانی بڕوا چەوڵمی سووتێنەری بڵاو لەسەر بیابانەکانی ڕۆژئاوا لەپی بدات و لەسەر بەردە ڕەقەکانی مەککە ڕابوەستێت. بەڕاستی و بێگومان ئەی شاعیر تۆ دوور نەبوو لە ڕاستەقینە و ڕۆنەچوویت لە جێژاوی دۆڵەکانی خەیاڵدا لە زۆربەی ئەوەدا کە وتووتە لە ڕاستیدا ئەو سوپایانەی کە کۆششکاران فەرماندەیان کردن بۆ ڕزگارکردنی باو و باپیرانت لەو نەفامیەی کە تیایدا نوقم بووبوون هەروەک وەسفت کردووە عەرەبی بڕوادار بە خودا هێزدار بەهێزی خودایان تیایە کە وەک ڕەشەبا هەڵیان کردۆتە سەرتان لە شام و حیجاز و نەجد و یەمەن و هەموو شوێنێکی دیکە لە دوورگەی عەرەبدا، وە بەربەریان تیایە کە شکۆمەندن بە ئیسلام، ڕاپەڕین بۆ سەرەتا لە لوتکەی چیاکانی ئەتلەسەوە هەروەک لافاوی ڕاماڵێنەر، وە فارسەکان تیابوو کە بتپەرستی پادشاکانی ڕۆم مێشکی بەنج کردبوون و بەڵام بە هاتنە ناوی ئاینی یەکتاپەرستی و ڕەویە کردن لەسەر ڕێگای خودای باڵادەست مێشکیان کرایەوە بە ئاگا هاتنەوە، بەڵام لە ڕاستیدا ئەوان لە ستەم و تاریکییەکان دەرنەچوون و لایان دا بۆ لای ڕووناکی ئاسمانەکان و زەوی و هاتنە ئەو ئایینە ڕاستەقینەی خودا کە ناڕەوایی تێدا نییە. وە هەروەها قیبتییەکان تێدایە کە کۆتی بەندیتان لە گەردەن و پای خۆیان داماڵی بۆ پادشایانی ڕۆم تا لە باوەشی ئیسلامدا بە سەربەرستی بژین هەروەک بە سەربەستی لەدایک بوون. بەڵێ ئەو سوپایەی کە عەبدولڕەحمانی غافقی و پێشینەیەکی ئەو فەرماندەیەیان کرد بۆ ڕزگارکردنی باووباپیرانت لە نەفامی، سپی پێست و ڕەش پێست و عەرەب و عەجەمی تێدا بوو، بەڵام ئەوان هەموویان لە لێوانی ئیسلامدا توابوونەوە و بە بەهرەداری خودا بوونە برا، وە هەموو هیوا و ئاواتیان ئەوە بوو وەک باست کردووە کە خەڵکی ڕۆژئاوا بهێننە ناو ئایینی خودا هەروەک لەمەو پێش خەڵکی ڕۆژهەڵاتیان هێنایە ناوی، وە وا لە هەموو مرۆڤایەتی بکەن کە سەرنەوی بکەن بۆ خودای خەڵک، وە ڕووناکی ئیسلام دەشت و دۆڵەکانتان بگرێتەوە و خۆرەکەی لە هەموو ماڵێک لە ماڵەکانتاندا هەڵبێت. دادپەروەری ئیسلام هاوچوونی بکات لە نێوان پادشایان و ڕەشە خەڵکەکەتاندا، وە ئەوان سوورن لەسەر ئەوەی کە گیانیان ببەخشن لە ڕێگای ڕێنمایی ئێوەدا بۆ لای خودای دلۆڤان و ڕزگارکردنیان لە ئاگری دۆزەخ. لە پاشدا جا بفەرموون ئەوە ئێوە و چیڕۆکی کۆتایی ئەو سوپایە و دەنگوباسی پاڵەوانە ناوازەکەی عەبدولڕەحمانی غافقی، دەنگوباسە دڵتەزێنەکان دەربارەی کوشتنی زاواکەی دوقو، عوسمانی کوڕ ئەبی نوسعە، گەیشتە دوق ئوکتانیەو و دەنگوباسەکانی ئەو کۆتاییە دڵتەزێنەی پێگەیشت کە ڕووبەڕووی کچە قەشەنگەکەی بوویەوە، جا هەستی کرد کە تەپڵی جەنگ وا لێدرا و دڵنیا بوو کە شێری ئیسلام عەبدولڕەحمانی غافقی ئێوارە یان بەرەبەیان لە نیشتنگەکەیدا دەبێ، جا بۆیە ڕاپەڕی و ئامادەکاری کرد بۆ پارێزگاری لە هەموو بستێک لە سەر زەمینی وڵاتەکەی، پارێزگاری بە مەرگ وە ئامادە بوو بۆ خەبات کردن بۆ پارێزگاری لە خۆی و وڵاتەکەی، ئامادەیی نەپساوە و شێر ئاسا، چونکە لەوە دەترسا ئەویش هەر وەک کچە قەشەنگەکەی مینین بە بەندی و ڕەوانەی خانەی جێنشینی بکرێت لە شام، یاخود کەللەی سەری لەسەر سینیەک هەڵبگیرێت و بگێڕرێت بە بازاڕەکانی دیمەشقدا، هەروەک لەوە پێش سەری لوذەیف پادشای ئیسپانیا گێڕرا. جا سوپا زۆر و پڕچەک بە تواناکەیەوە لە باکووری ئەندەلوسەوە ڕاپەڕی و کشا هەروەک باو و بۆران و هەروەک لافاو لە لوتکەی چیاکانی برنیەوە دای بەسەر باشووری فەرەنسادا و ژمارەی سوپاکەی 100,000 جەنگاوەری جەربەزە بوون کە لە نێوان ناخی هەریەکەیاندا دڵی شێرێک هەبوو و لە ڕەگ و ژێکانیدا لێبڕانی پاڵەوانانی نەبەز هەبوو. سوپای ئیسلام لە لای شاری ئەریلەوە کە کەوتۆتە سەر ڕۆخی ڕووباڕی ڕەونی کە ڕووبەڕوویان بوویەوە و بۆ ئەوە هەموو حیسابێکیان کردبوو چونکە شاری ئەریلا ئاشتەواییان لەگەڵ موسڵمانان کردبوو لەسەر ئەوەی کە سەرانە بدەن و سەلامەت بن جا کاتێک کە سەمحی کوڕی مالکی خەولانی لە جەنگی تولوزدا شەهید کرا و موسڵمانان بە شەهیدبوونی ئەو ورەیان ڕووخا و تێکچوونیان پێوە دەرکەوت خەڵکی ئەریلا گوێڕایەڵیان وەلا خست و پەیمانیان شکاند و نکۆڵیان کرد لە دانی سەرانە، جا کاتێک عەبدولڕەحمانی غافقی گەیشتە دەوروبەری شارەکە، بینی کەوا ئودا ذوقوکتانیان سوپایەکی زۆر و زەوەندەی لەوێدا مۆڵ داوە، هێزەکانی لە هەموو سنوورەکانی ئەو شارەدا حەشار داوە، جا ڕووبەڕووی هێرشی سوپای ئیسلام بوویەوە بۆ سەر شارەکە، پاشان زۆری نەخایاند کە هەردوو سوپاکە ڕووبەڕووی یەک بوونەوە، جەنگێکی هاڕێنەری تووند و تیژ لە نێوان هەردوولا ڕوویدا. فەرماندەی جەربەزە عەبدولڕەحمانی غافقی، چەند کەتیبەیەکی لە سوپاکەی کە زیاتر و زیاتر ئارەزوومەند بوون لەوە کە تا دوژمنانیان تامەزرۆی ژیان بوون هاویشتە ناو ئەو جەنگەوە کە توانیان زەوی لە ژێر پای دوژمناندا بهێننە لەرزە و ڕیزەکانیان شڕ و بڕ بکەن. ئەمجار لە ڕێگەی جەنگەوە بچنە ناو شارەکە و دەستیان بەسەردا بگرن و شیریان ئاوێزانی گەردنی نەیاران کرد و ئەوەندەی پێویست بوو لێیان کوشتن و ئەوەندەیان دەستکەوتی جەنگ بوو کە لە ژمارە نەدەهات. بەڵام دوقئودە لەگەڵ ئەوانەی کە بە زیندوویی مابوونەوە لە سەربازەکانی هەڵهات و دەستی کردەوە بە خۆ ئامادەکردن بۆ ڕووبەڕووبوونەوەیەکی تر لەگەڵ سوپای موسوڵماناندا و ئەوەی بە باش دەزانی کە جەنگی ئەڕیلە کۆتایی ڕێگاکان نییە و بەڵکو سەرەتایەتی. عەبدولڕەحمانی غافقی بە سوپا جەربەزەکەیەوە ڕووباری جاڕونەی تێپەڕاند و کەتیبە سەرکەوتووەکانی لە کەرتی ئوکتانیەدا بەلای ڕاست و چەپدا هاتن و دەچوون و شار و گوندەکانی یەک لە دوای یەک دەکەوتنە ژێر سمی ئەسپی سەربازەکان هەرچۆن لە پاییزدا گەڵای درەختەکان دەدەکەون کاتێک کە گژەبای هەڵی کرد و موسوڵمانان دەستکەوتێکی بێشوماری جەنگی تریان وەدەستهێنا کە لەوە پێش لەبەر چاو نەبیندرابوو و نە بە گوێ بیسترابوو، جا خستیانە سەر ئەوەی کە لەوە پێش بەدەستیان هێنابوو. زوقوکتانیە جارێکی دی هەوڵی خستە گەڕ تا ڕووبەڕووی ئەو هێرشە گەورەیە ببێتەوە، ئەوە بوو لە جەنگێکی بێ ئاماندا تێکبەڕابوو لەگەڵ موسوڵماناندا، بەڵام موسوڵمانان زۆری پێ نەچوو کە تێکیان شکاندن تێکشکاندنێکی هاڕێنەر و نەدامەتیەکی بێ سنوریان بەسەر هێنان و سوپاکەیان بەجێ هێشت لە نێوانی کوژراو و دیل و بەزیو و سەرگەرداندا. پاشان موسوڵمانان ڕوویان کردە شاری بوردەو کە گەورەترین شارەکانی فەرەنسا بوو، لەو ڕۆژگارەدا پایتەختی کەرتی ئوکتانیەش بوو و لەگەڵ ئەمیرەکەیدا جەنگێکیان بەرپا کرد کە لە جەنگە پێشوەکان کەوێنتر نەبوو لە توندوتیژی و کوشتاردا و لەو جەنگەدا هێرشکاران و پارێزکاران هەڵوێستێکی وەهایان نواند کە جێگەی تێڕامان و سەرسوڕمان بوو، بەڵام ئەو شارە گەورە مەترسی دارە زۆری پێ نەچوو کەوتە دەستی موسوڵمانان، هەروەک دەستە خوشکەکانی لەوە پێش، زۆری نەخایاند کە ئەمیرەکەی چووە ڕیزی کوژراوەکانەوە و موسوڵمانان لە بوردوو ئەوەندەیان دەستکەوتی جەنگ بەدەست هێنا کە هەرچی دەستکەوتێک کە لەوە پێش بەدەستیان هێنابوو لەبەر چاویان کەوت و بێ بەها بوو و تێکشکانی بوردوو کەوتە دەستی موسوڵمانان. دەرگایەک بوو کرایەوە بە ڕووی تێکشکان و کەوتنە دەستی شارگەلێکی زۆری مەترسیدار کە گرینگترینیان لویون و بیزاسون و سانس بوو کە ئەوە دووریان لە 100 میل زیاتر و دوورتر نەبوو لە پاریسەوە. ئەوروپا سەرتاپای کەوتە شەک و شۆک لەبەر ئەوەی هەموو نیوەی فەرەنسای باشوور لە ماوەی چەند مانگێکدا کەوتە ژێر دەستی عەبدولڕەحمانی غافقی و فەرەنسیەکان لەو ساتەوەختەدا چاویان بڕیە ئەو مەترسیە کتوپڕە و دەنگیان بڵند کرد و لە هەموو شوێنێکەوە بانگێشتی بێتوانایان و هەتا پیرە پیاو و کەم تواناکانیشیان کرد بۆ ڕاوەستان و هەڵوێست وەرگرتن لە ڕووی ئەو مەترسییەدا کە لە ڕۆژهەڵاتەوە هاتووە و هانیان دەدان لەسەر ڕووبەڕوو بوونەوەیان بە سینەکانیان گەر شینەکانیان کول بوون و بڕیان نەما و بانگهێشتیان دەکردن تا بە لەشیان ڕێگا لە بەردەمی ئەو سوپایەدا بخەن ئەگەر پێویستیە جەنگییەکانیش نەما. ئەوە بوو ئەوروپا بە گشتی وڵامی ئەو بانگهێشتەی دایەوە و خەڵکی ڕوویان کردە گۆڕەپانی ئامادەبوونی جەنگ و لە ژێر ئاڵای شارل مارتیل کۆبوونەوە کە دار و بەرد و دڕک و چەکیان لەگەڵ بوو. سوپای موسڵمانانیش لەو ساتەوەختەدا گەیشتبووە شاری تورە کە پێشەنگی شارەکانی فەرەنسا بوو. لە زۆری دانیشتووان و قەشەنگی و بەهێزی و بیناکاری و دێرینی و پلە و پایەی لە مێژوودا و شارەکە لە سەروو هەموو ئەوانەشەوە شانازی دەکرد بە سەر زۆربەی شارەکانی ئەوروپادا بە کەنیشە قەشەنگ و گەورەکانیەوە کە ئاوەدان بوون بە کەلوپەلی دێرین و شتی بەنرخەوە. موسوڵمانان هەر وەک زنجیر چۆن دووری گەردەن دەدات ئاوەها دەوری ئەو شارەیان گرت و هەر وەک چۆن کاتێک کە کۆتایی تەمەن هات مەرگ دەستگیر دەکات و دەست بەرنادات تا کار بە ئەنجام دەگەیەنێت ئاوەها سوپای موسوڵمانان ڕژان بە سەر ئەو شارەدا و لە ڕێگای فەتح کردنیدا گیان و ماڵیان هەرزان فرۆش کرد، ئەوە بوو زۆری پێ نەچوو کە لە بەرچاوی شارل مارتلدا ئەو شارە کەوتە دەستی موسوڵمانان. و لە دەیەمی کۆتایی مانگی شەعبانی ساڵی 104 ی کۆچیدا عەبدولڕەحمانی غافقی بە سوپا جەربەزەکەیەوە هێرشی کردە سەر شاری بواتیە و لەوێدا لەگەڵ سوپای جەربەزەکانی ئەوروپادا بە فەرماندەیی شارل مارتل ڕووبەڕووی یەکبوون و بەیەک گەیشتن و لەنێوان ئەو دوو سوپایەدا جەنگێکی جیاکەرەوە ڕوویدا نەک تەنها لە مێژووی موسوڵمانان و فەرەنسییەکاندا بەڵکو لە مێژووی هەموو مرۆڤایەتیدا و ئەو جەنگە ناسرا بە جەنگی کاخی شەهیدان. سوپای ئیسلام لەو ڕۆژگارەدا لە لوتکەی سەرکەوتنە ناوازەکەیدا بوو، بەڵام پشتی بەو هەموو دەستکەوتانەوەی کە وەک باران ڕژاو و بەسەریاندا قورس بووبوو و لەنێو دەستیاندا کەڵەکە بووبوو، هەروەک چۆن هەور چڕ دەبێتەوە و عەبدولڕەحمانی غافقی بە دوودڵی و ترسەوە سەرنجی ئەو سامانە زۆر و زەبەندەی دەدا و هەستی بە مەترسی دەکرد لەسەر موسوڵمانان و لەوە دڵنیا نەبوو کە دڵ و دەروونیان خەریک ئەبێت بەو سەرکەوتنە ناوازانەوە. لە کاتی ڕووبەڕوونەوەیاندا لەگەڵ دوژمندا، وە ناخ و هەستیان دابەش دەبێت لە کاتی ناڕەحەتی و تێکهەڵچووندا، وە وایان لێدەکات کە چاوێکیان لەسەر دەستکەوتەکانەوە بێت، چاوەکەی تریشیان لەسەر دوژمن بێت کە دێتە سەریان. جا بۆیە بڕیاری دا فەرمان بدات بە سەربازەکانی بۆ خۆ ڕزگارکردن لەو سامان و دارەیە زۆر و بێشومارە، بەڵام لەولاشەوە لەوە دەترسا کە سەربازەکان بەو بڕیارە مەترسیدارە دڵخۆش نەبن و ناخ و دەروونیان ڕێگا نەدات بەوەی کە واز لەو گەنجینە بەنرخ و بەبەهایانە بهێنن، کە بۆیە هیچ ڕێگا و هۆکارێکی باشتری لەوە نەدیەوە کە ئەو دەستکەوتانە لە چەند جادرگایەکی تایبەتیدا کۆبکاتەوە و لە دوایی پایەگا سەربازیەکەیەوە دایبنێ پێش دەست پێکردنی جەنگ و کوشتار. ئەوجا ئەو دوو سوپایە گەورەیە هەریەکەیان بۆ ماوەی چەند ڕۆژێک بە ئارامی و بێدەنگی و چاودێریەکی تەواو و بەرامبەری ئەوی دیکەیان ڕاوەستاوە، هەروەک چۆن دوو زنجیرە چیا کە بەرامبەر یەکتر ڕاوەستاون. وە هەر یەکێک لەو دوو سوپایە لە تووندوتیژی و دەست وەشاندنی دوژمنەکەی دەترسێت و بۆ تێکهەڵچوون لەگەڵیدا زۆر حیساب دەکات. جا کاتێک کە هەر بەو شێوەیە کاتەکە درێژەی کێشا و لەولاشەوە عەبدولڕەحمانی غافقی هەستی کرد بە گڕ و گڵپەی بڕوا بەخۆبوون و ڕاپەڕین لە دڵ و دەروونی سەربازەکانیدا، وای بە باش زانی کە ئەو دەست پێشخەری هێرشەکە بکات، متمانە بە تایبەتمەندی سەربازەکانی و دڵخۆش بە بەختی باشی لە سەرکەوتندا. ئەوە بوو عەبدولڕەحمانی غافقی بە سوارچاکان هێرشی کردە سەر ڕیزبەندییەکانی سوپای فەرەنجییەکان، هەروەک پەلاماری هێرشی شێرە تێکشکێنەرەکان، لەولاشەوە سوپای فەرەنج هەروەک چیای جێگیر و لە بن نەهاتوو بەریان پێگرتن پێیان داکوتا. بەو شێوەیە ڕۆژی یەکەمی جەنگ کۆتایی هات بەبێ ئەوەی تای تەرازوو بە هیچ لایەکدا بکەوێ و هیچ شتێک لە مەیدانی کوشتاردا ئەکەوتە نێوان کوشتارەکان جگە لە داهاتی تاریکی شەو. پاشان لە ڕۆژی داهاتوودا ڕووبەڕوو بوونەوە دەستی پێکردەوە و موسوڵمانان چەند هەڵمەتێکی بێ ئامانیان هەڵکوتایە سەر فەرەنجیەکان بەڵام بێهودە بوو، بەو شێوەیە جەنگەکە حەوت ڕۆژی پڕ لە توند و تیژی خولی خوارد، کاتێک کە ڕۆژی هەشتەم هات، موسوڵمانان بە یەکجار پەلاماری دوژمنیان دا و توانیان نێوەندێکی گەورە لە ڕیزەکانیان دروست بکەن، کە سەرکەوتن لەو نێوەندەدا وەک ڕووناکی بەرەبەیان لە تاریکیدا دەدرەوشایەوە. ئا لەو کاتەدا کۆمەڵێک لە سەربازەکانی فەرەنج هێرشیان کردە سەر چادرگاکانی دەسکەوتەکانی. ئەوە بوو کاتێک کە موسوڵمانان بینیان وا خەریکە دەسکەوتەکانیان دەکەوێتە دەستی دوژمناکانیان، زۆربەیان پشتیان هەڵکرد و گەڕانەوە بۆ ڕزگارکردنی دەسکەوتەکانیان، ئەوە درزی کردە ڕیزی بەندەکانیان و پاراگەندە بوون و هێز و توانایان لەدەست چوو، جا ئا لەو کاتەدا فەرماندەی ڕاپەڕیو کاری دەکرد لەسەر گەڕانەوەی پشت هەڵکردوان، بەرگری لە هێرشکاران و داخستنی ئەو کون و کەلەبەرەی کە دوژمن دەیویست لێیانەوە دزە بکات. وە لە کاتێکدا کە پاڵەوانی ئیسلام عەبدولڕەحمانی غافقی بە سەر پشتی ئەسپە بەڵەکەکەیەوە گۆڕەپانی جەنگی پێوانە دەکرد بە هاتن و چوون و هێرش کردن تیرێک ئاوێزانی بوو و لە سەر پشتی ئەسپەکەی هەڵیدایە خوارەوە هەر وەک چۆن هەڵۆ لە سەر لوتکەی چیا دەکەوێتە خوارەوە. ئەوجا بە شەهیدی لە سەر گۆڕەپانی جەنگەکە تەخت بوو. کاتێک کە موسوڵمانان ئەوەیان بینی ترس و بیم دایگرتن و تێکچوون بوو بە میوانیان و هێرشی دوژمن لە سەریان تووندی سەند و جگە لە تاریکی شەو کە دەهات هیچ شتێک لە دەستیان قوتاری نەدەکردن. کاتێک بەرەبەیان داهات و ڕۆژ بوویەوە، مارشل مارتل بینی کە موسڵمانەکان لە بوتیا کشاونەتەوە، بەڵام ئەوەندە بوو نەیانوێرا شوێنیان بکەون، خۆ ئەگەر شوێنیان بکەوتایانە و ڕاویان بنایانە ئەوە لە ناویان دەبردن. ئەوەش ئەوە بوو کە شارل مارتل لەوە ترسابوو کە کشانەوەکەیان فێڵێک بووبێت لە فێڵەکانی جەنگ لەو شەوەدا پلانی بۆ ڕێکخرابێت. بۆی وای بە باش زانی کە لە شوێنەکەی خۆیدا بمێنێتەوە و بەو سەرکەوتنە گەورەیە دەست هەڵگیرێت. لە ڕاستیدا لە ڕۆژی کاخی شەهیدان ڕۆژێکی یەکلاکەرەوە بوو لە مێژوودا. موسوڵمانان لەو ڕۆژەدا ئاواتێک لە پیرۆزترین ئاوات و ئومێدەکانیان لە دەست دا و هەر لەو ڕۆژەدا پاڵەوانێک لە گەورەترینی پاڵەوانەکان لە دەست چوو و نەهامەتییەکانی ڕۆژی ئوحودی تیا دووبارە بوویەوە. ئەوەش سوننەتوڵڵایە، ڕوویەی خودایە لە ناو دروستکراوەکانیدا. وە گۆڕانکاریش بۆ ڕەویەی خودا نیە، ولن تجد لسنة اللە تبدیلا. دەنگوباسی کارەساتی ڕۆژی کاخی شەهیدان ناخ و دڵ و دەروونی موسوڵمانان لە هەموو شوێنێک خستە شەک و شۆک، چۆن شەک و شۆکێک. و بیم و ئێش و ئازاری ئەو ڕۆژە دڵی موسوڵمانانی هێنایە لەرزە، لەرزینێکی زۆر بەتین، و غەم و پەژارەی ئەو ڕۆژە هەموو شار و گوند و ماڵێکی گرتەوە، و بەردەوام برینە پڕ ئازارەکەی هەتا ئەمڕۆکەش لە دڵیانەوە خوێن دەتکێنێ، و بەردەوامیش هەتا موسوڵمانێک لەسەر زەوی بمێنێت ئەو خوێنە هەر دەتکێت. و ئەو برینە قووڵە بە ئازارە وا دامەنێ کە هەتا ئازاری بە دڵی موسوڵمانان گەیاندووە، بەڵکو لە ڕاستیدا کۆمەڵێک لە ژیرمەندانی فەرنج لەوەدا هاوبەشی موسوڵمانان بوون و لە سەرکەوتنی باو و باپیرانماندا بە سەر موسوڵماناندا لە بواتیەدا نەهامەتی و تووشبوونێکی گەورەیان بینی کە بەهۆیەوە مرۆڤایەتی تووشی ئازار بوو و لە ناوەڕۆکیدا ئەوروپاش تووشی زەرەر و زیانێکی هەرە گەورە بوو و شارستانیەتیش بەهۆیەوە تووشی نەهامەتیەکی ڕوون و ئاشکرا بوو و ئەگەر دەتەوێت کە هەڵوێستە بکەیت لەسەر ڕای هەندێک لەوانە لەنێو کارەساتی کاخی شەهیدان فەرموو گوێبیستی هنری دی شامبون بە، بەڕێوبەری گۆڤاری ڕیوی بالمینتیری فەرەنسیە کە وتویەتی، ئەگەر سەرکەوتنی سوپای شارل مارتلی شێتگیرانە و برسی نەبوایە بەسەر عەرەبە موسوڵمانەکاندا لە فەرەنسادا، وڵاتمان نەدەکەوتە نێو تاریکی شەوەزەنگەکانی سەدەکانی ناوەڕاست و تووشی نەدەبوو بە تووشی کار و سیما ناشیرین و قێزەونەکانی ئەو سەدانەوە و تووشی ئەو کوشتارگەلە لە خەڵکیە نەدەچوو کە بەهۆی شۆڤێنیەتی ئاینی و مەزهەبیەوە پێی تێنا. بەڵێ خۆ ئەگەر ئەو سەرکەونە دڕندەییە نەبوایە بەسەر موسوڵماناندا لە بواتیە، ئەوا ئیسپانیا بۆ هەمیشەیی بەهرەمەند دەبوو بە لێبووردەیی و کراوەی ئیسلام و ڕزگاری دەبوو لە شورەی دادگاکانی پشکنین و هەروەها هەشت سەدە ڕەوڕەوەی شارستانیەت دوانەدەکەوت. جا هەرچۆن بیر و ڕا و هەستەکان جیاواز بێت دەربارەی ئەو سەرکەوتنەمان، جا ئێمە قەرزاری موسوڵمانەکانین. بە هەموو ئەو شتە باشانەی کە دەبیندرێت و هەیە لە شارستانیەت و پێشکەوتنەکانماندا لە زانست و هونەر و پیشەسازی و لەسەرمانە کە دان بەوەدا بنێین کە ئەوان نموونەی مرۆڤایەتی تەواون لەو کاتەدا کە ئێمە نموونەی نەفامی و شێتگیرین و ئەمڕۆکە ئەوەش دەست هەڵبەستە کە ئێمە پڕوپاگەندە دەکەین و دەڵێین کە گوایە زەمانە خولی داوەتەوە و موسڵمانەکان لەم چاخەدا گەشتوونەتە ئەو ئاستەی کە ئێمە لەسەری بووین لە چاخەکانی ناوەڕاستدا. خودایە بە هەمان هەڵوێستی عەبدولڕەحمانی غافقیمان پێ ڕەوا ببینە لە پارێزگاری دینەکەت و دونیا نەویستی. خودایە دڵسۆزی و هەڵوێستە ناوازەکانی عەبدولڕەحمانی غافقیمان پێ ببەخشە. لە کۆتاییدا هەزاران سەلاو لە گیانی پاکی عەبدولڕەحمانی کوڕی غافقی و هەموو شوێنکەوتوانی ئەم دینە پیرۆزە. سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێ بیسەرانی بەڕێز و خۆشەویست، خۆشحاڵین هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی ژیاننامەی ڕوفەیعی کوڕی میهران کە ناسراو بە ئەبو عالیە. لە دوای هاوڕێیانی یەک کەس نەبووە لە ئەبی عالیە و لەو سەردەمەدا شارەزاتر بووبێت لە قورئان، پاشان بە دوای ئەودا سەعیدی کوڕی جوبەیر، ئەبوبەکری کوڕی داود. ڕوفەیعی کوڕی مهران کە ناسراو بە ئەبی عالیە ئاڵایەک بووە لە ئاڵاکانی موسوڵمانان. و ناوازەیەک بووە لە ناوازەکانی قورئان خوێنان و فەرموودەزانان و لە شارەزاترین شوێنکەوتووان بووە بە قورئانی پیرۆز و لە هەمووان ئاگادارتر و زاناتر بوو بە فەرموودەکانی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ و بە تواناترینیان بووە لە تێگەیشتنی قورئانی پیرۆز و ڕۆچوو لە ناو ناخ و قوڵاییەکانی و لە ڕۆچووترینیان بووە لە تێگەیشتنی مەبەست و نهێنیەکانی. جا فەرموون لە سەرەتایەوە دەست بە ژیاننامەی بکەین. ژیاننامەی دەوڵەمەندە بە ناوازەترین هەڵسوکەوت کە پڕە لە پەند و ئامۆژگاری بەنرخ و بەهادارەکان. ڕوفەیعی کوڕی میهران لە وڵاتی فارس لەدایک بووە و لەسەر ئەو زەمینە گەش و نوشونمای کردووە، کاتێک کە موسڵمانان دەستیان دایە غەزاکردنی وڵاتی فارس بۆ وەدەرهێنانی خەڵکەکەی لە شەوەزەنگی بێ باوڕی و نەفامیەوە بۆ ڕووناکی ئیسلامەتی. ڕوفەیع یەکێک بوو لەو لاوە بەندانەی کە کەوتنە دەستی سۆزدارانی موسڵمانان و، چوونە نێو باوەشی خێر و بنیاتنەریانەوە، پاشان زۆری پێ نەچوو کە ئەو و ئەوانەی کە لەگەڵ ئەودا بوون هەڵوێستی دیاریان نواند لەسەر بەرزیەتی ئیسلام و ڕابەریان کرد لە نێوان ئیسلام و ئەوەی کە ئەوان لەسەری بوون لە پەرستنی بتەکان، بۆیە کۆمەڵ کۆمەڵ ئەچوونە ناو ئایینی خوداوە، پاشان بە دوایدا ڕوویان کردە سەر خوانی قورئانی پیرۆز و فەرموودەی پێغەمبەری خودایان دروودی خودای لەسەر بێ دەکردە پێخۆری گیانیان. ڕوفەیع دەربارەی ئەوەی کە لەوە پێش لەسەری بوو و ئەوەی کە ڕێی تێکەوت دوا وتی، من و کۆمەڵێک لە نەوەکانی نەتەوەکەم بە دەست بەسەری کەوتینە دەستی موجاهیدانەوە، پاشان زۆری پێ نەچوو کە لە بەسڕە بووینە کۆیلەی کۆمەڵێک لە موسڵمانان، جا زۆری نەخایاند کە بڕوامان هێنا بە خودای تاک و تەنها و وابەست بووین بە قورئانی پیرۆزەوە، هەمان بوو کە مزەی دەدا بە خاوەنەکەی و وە هەشمان بوو کە هەڵدەستا بە خزمەتکردنی خاوەنەکەی. وە منیش یەکێک بووم لەوانە، جا ئێمە هەموو شەوێک جارێک قورئانمان خەتم دەکرد، ئەوەش زۆر ناڕەحەت بوو لەسەرمان، بۆیە هاتین گۆڕیمان بۆ هەردوو شەوێک کە ئەویش هەر ناڕەحەت بوو. بۆیە گۆڕیمان بۆ خەتم کردنی هەر سێ شەو جارێک کە ئەویش هەر ناڕەحەت بوو بۆمان بەهۆی ئەو کێشمەکێشم و هیلاکیەی کە لە ڕۆژدا توشمان دەبوو وە شەونخونی لە شەودا جا ئەوە بوو بە خزمەتی هەندێک لە هاوڕێیانی پێغەمبەری خودا درودی خودای لەسەر بێ گەیشتین وە سکاڵای خۆمان کرد لە خزمەتیاندا دەربارەی ئەو شەونخونیەی کە ڕووبەڕوومان دەبێتەوە لە خوێندنەوەی قورئانی پیرۆزدا. ئەوانیش فەرموویان هەموو هەفتەیەک یەک جار قورئان خەتم بکەن. ئێمەیش کە گوێبیستی ئەوە بووین، ئیتر پەیڕەوی ڕێنماییەکەیانمان کرد و شەومان دەکردە دوو بەشەوە لە بەشێکیاندا قورئانمان دەخوێند و لە بەشەکەی تریدا دەنووستین و پشوومان دەدا، ئیتر بەو شێوە ناڕەحەت نەدەبووین. قەدەر وای هێنا ڕوفەیعی کوڕی میهران بوویە بەندەی ئافرەتێک لە هۆزی بەنی تەمیم کە ئافرەتێکی دامەزراوی ژیری بەڕێز و زۆر زۆر خۆپارێز و خوداناس و بڕوادار بوو. ئەویش لە بەشێکی ڕۆژدا لە خزمەتیدا بوو، خزمەتی دەکرد و لە بەشەکەی تریدا پشووی دەدا. لە کاتی دەست بەتاڵیدا خەریک دەبوو بە باش فێربوونی خوێندن و نووسینەوە، فێربوونی بەشێک لە زانستە ئایینییەکان، بەبێ ئەوەی هیچ شتێک لە مافی ئافرەتەکەی خاوەن زەوت بکات. لە ڕۆژێک لە ڕۆژەکانی هەینیدا ڕوفەی بە جوانترین شێوە دەستنوێژی گرت، پاشان ڕوخسەتی لە خانمەکەی خواست تا بڕوات، ئەویش پێی وت بۆ کوێ ئەی ڕوفەی؟ ڕوفەی وتی بۆ مزگەوت، خانم وتی چ مزگەوتێکت مەبەستە؟ ئەویش وتی ئەو مزگەوتەی کە نوێژی هەینی تێدا دەکرێت. خانم وتی وەرە با پێکەوە بڕۆین. پاشان پێکەوە ڕێیان بەڕێ کرد و لەگەڵ ئەو خەڵکەی کە دەچونە ژوورەوە چونە ژوورەوە جا ڕوفەی نەیدەزانی خانم مەبەستی چیە، کە مزگەوت لێوان ڕێژ بوو لە نوێژ خوێنان و وتاربێژ چووە سەر مینبەر، خانم دەستی ڕوفەی گرت و وتی ئەی موسوڵمانینە ئێوە بە شاهێد بن وا من بە تەنها لەبەر بەدەست خستنی پاداشتی خودا و بە تەمای ڕەزامەندی و لێبوردنی ئەو ئەم بەندەیەم ئازاد کرد و ئیتر هیچ کەس بۆی نیە ڕێگریەکی لێ بکات مەگەر لە ڕێگەی چاکەوە. پاشان چاوی تێبڕی وتی، خودایە من دەیکەمە زەخیرە لەلای جەنابت بۆ ئەو ڕۆژەی کە نە ماڵ و نە منداڵ و سوود نابەخشێ. کاتێک نوێژ تەواو بوو، ڕوفەعی ڕێی خۆی بەڕێ کرد و خانمیش ڕێی خۆی. ڕوفەعی کوڕی میهران ئیتر لەو ڕۆژەوە بەردەوام بوو لەسەر هاتوچۆکردن بۆ شاری مەدینەی پیرۆز، کە خۆشبەختانە تیایدا بە خزمەتی ئەبوبەکری سدیق ڕەزای خودای لەسەر بێ گەیشت، ئەوەش بە کەمێک پێش وەفاتی، هەروەها خۆشبەخت بوو بە خزمەت گەیشتنی ئەمیری بڕواداران عومەری کوڕی خەتاب، و قورئانی لە خزمەتیدا دەخوێند و نوێژی لە پشتەوە دەکرد، و ڕوفەعی کە ناسراوە بە ئەبی عالیە هەرچۆن خۆی یەکلا کردبووەوە لەسەر خوێندنەوەی قورئانی پیرۆز و تێبینی کردن و تێگەیشتنی، ئاوهاش وابەست بووە بە فەرموودەی پێغەمبەری خوداوە دروودی خودای لەسەر بێ. جا ئەوەش وای لێکرد کە گوێبیستی گێڕانەوەی بوو لەو شوێنکەوتوانەی کە لە بەسرە بە خزمەتیان گەیشت، بەڵام زۆری نەخایاند کە لە ناخی خۆیدا تەمای کردە ئەوەی کە لەوە زیاتر جێگەی متمانەیە و جێگیرترە، بۆیە بەیناوبەین ڕێی بەڕێ دەکرد بۆ شاری مەدینە تا لەوێ لە زمانی خودی هاوڕێیانی پێغەمبەری خوداوە دروودی خودای لەسەر بێ گوێبیستی ببێ. تا لە نێوانی ئەو و پێغەمبەردا دروودی خودای لەسەر بێ جگە لە یەک کەس کە ئەویش هاوڕێیە کەسێکی دی نەبێ. خۆشبەختانە فەرموودەی وەرگرتووە لە عەبدوڵڵای کوڕی مەسعود و ئوبەی کوڕی کەعب و ئەبی ئەیوبی ئەنساری و ئەبو هوڕەیڕە و عەبدوڵڵای کوڕی عەباس و هیتر و هیتریش. ئەبو عالیە وە نەبووبێ تەنها بە گوێبیستنی گێڕەرەوانی فەرموودە لە شاری مەدینەی منەوەرەدا دەست کۆتا بێت، بەڵکو هەوڵی ئەوەی داوە لە هەموو شوێنێک گوێبیستی گێڕەرەوان بووبێت. جا کە وەسفی پیاوێکی بۆ کرابێت بە شارەزایی لە فەرموودە، ڕێگای دووری دەبڕی و بۆ خزمەتی، هەرچەندە ماڵ و شوێنی نیشتەجێبوونی دوور بووبێ، کە دەگەیشتە خزمەتی، دەست و برد لە پشتیەوە نوێژی دەکرد، جا گەر وای بەدی کردبایەتەوە کەوا بە پوختەیی تەواو نوێژەکەی ئەنجام نەداوە، ئەوە مافی تەواوی ئەوەی پێ نەدەبەخشی کە گوێبیستی فەرموودە بێت لێی، بۆیە پشتی لێ هەڵدەکرد و لە ناخی خۆیدا دەیوت. بەڕاستی ئەو کەسەی کە کەمتەرخەمی بکات لە نوێژەکەیدا، بێگومان لە شتانی دیکەشدا زیاتر و زیاتر کەمتەرخەم دەبێت. پاشان داردەستەکەی دەگرت بە دەستیەوە، دەگەڕایەوە بۆ ئەو شوێنەی کە لێوەی هاتبوو. وە ئەبو عالیە لە زانست و زانیاریدا گەیشتبووە پلە و پایەیەک کە لە سەرو هەموو هاوڕێیانیەوە بوو. لەو بارەیەوە یەکێک لە هاوڕێیانی وتی، ئەبو عالیەم بینی دەستنوێژی دەگرت و ئاو لە ڕوو و دەستەکانی دەتکا و خاوێنی لەسەر هەموو ئەندامێک لە ئەندامەکانی دەدرەوشایەوە. منیش سڵاوم لێ کرد و وتم. بێگومان خودای باڵادەست گەڕاوان و خاوێنکارانی خۆش دەوێت. ئەویش وتی ئەی برا، خۆ خاوێنکاران ئەوانە نین کە بە ئاو خۆیان لە پیس و چەپەڵی خاوێن دەکەنەوە، بەڵکو لە ڕاستیدا ئەوانەن کە بە خۆپارێزی لە گوناهەکان خۆیان خاوێن دەکەن. جا منیش لە وتەکەی ورد بوومەوە و هەستم بەوە کرد کە زانیم کە بەڕاستی ئەو ڕاستی پێکاوە، منیش بە هەڵەدا چووم. ئیتر وتم خودایە بە چاکترین چاکە پاداشتت بداتەوە و زانست و تێگەیشتنت زێدە بکات. ئەبو عالیە بەردەوام بوو لەسەر هاندانی خەڵکی بۆ بەدواداچوون و فێربوونی زانست و زانیاری و نەخشەکێشانی بۆ دەکردن و شارەزای دەکردن بەو ڕێگایانەی کە دەیانگەیەننە ئەو مەبەستە و دەیفەرموو ناخی خۆتان گوشاد بکەن لەسەر فێربوونی زانست و زانیاری و زۆر پرسیار بکەن لەبارەیەوە و باش بزانن کە زانست باڵی ڕاناخات بۆ کەسی شەرمن و لووتبەرز. ئەویش لەبەر ئەوەی کە شەرمن لەبەر شەرمەکەی پرسیار ناکات و لوتبەرزیش لەبەر لوتبەرزیەکەی پرسیار ناکات و هانی قوتابیەکانی دەدا لەسەر فێربوونی قورئان و چاودێریکردنی وابەستبوون بە فەرمان و قەدەغەکراوەکانی کە تیایدا هاتووە و پشتکردنە ئەوەی کە داهێنەران دایدەهێنن. جا دەیفەرموو قورئان فێر ببن و کە فێری بوون وازی لێ مەهێنن و پێویستە لەسەرتان پەیڕەوی کردنی ڕێگەی ڕاست چونکە بێگومان ئەوە ئیسلامە، وە دووری گرتن و خۆلادان لەو ئارەزووکاری و داهێنراوانە چونکە بێگومان ئەوە نەیاری و خەشم و کین دەخاتە نێوانتانەوە. وە لامەدەن لەوەی کە هاوڕێیانی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ لەسەری بوون پێش ئەوەی کە لێک بترازێن کە ئەوەیان گێڕایەوە بۆ حەسەنی بەسری ئەویش فەرمووی، بەڕاستی ئەبو عالی ئامۆژگاری کردن و سوێند بە خودا ڕاستی لەگەڵ کردوون و ڕاستی وتووە. هەروەها نەخشەی دەکێشا بۆ فێرخوازانی زانست و نموونەترین ڕێگای بۆ دیاری دەکردن بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز. جا دەیفەرموو قورئان پێنچ ئایەت پێنچ ئایەت فێر ببن، چونکە ئەوە ئاسانترە بۆ لەبەرکردن و فێربوون و تێگەیشتنی. چونکە جبریل سەلامی خودای لەسەر بێ قورئانی پێنج ئایەت پێنج ئایەت دادەبەزاند بۆ سەر پێغەمبەر درودی خودای لەسەر بێ. ئەبو عالیە بەس مامۆستا و فێرکار نەبوو، بەڵکو هەروەها ڕێنوماکاریش بووە، ئەوەش کە هۆش و ژیری قوتابیەکانی لێوان ژێر کردووە لە زانستی بەسوود، وە دڵەکانی تێر کردووە لە ئامۆژگاری چاک و سوود بەخش، وە لە زۆر کاتدا کۆکاری کردووە لە نێوان دوو شتدا، لەوانە کە پێی فەرموون، بەڕاستی خودای باڵادەست پێویستی کردووە لەسەر خۆی کە هەر کەس بەڕاستی بڕوای پێ هەبێ ڕێنمایی دەکات، پشت ڕاستکەرەوەی ئەوەش ئەم فەرموودەیەتی، جل جلاله، من ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرا، سورەتی بەقەرە ئایەتی 245. واتە، کێ ماڵ و سامانی خۆی بە قەرز دەداتە خودا، یان تەنها لەبەر خودا دەیبەخشێتە هەژاران، هەتا ئەویش، جل جلاله، چەند ئەوەندە و ئەوەندەی زیاتری بداتەوە. وە هەر کەسێک هانای بۆ بەرێ و هاواری لێ بکات وەڵامی دەداتەوە. پشت ڕاستکەرەوەی ئەوەش ئەم فەرموودەیەتی جل جلاله، وإذا سألک عبادی عنی فإنی قریب أجیب دعوة الداع إذا دعان، سورەتی بەقەڕە ئایەتی 186. واتە، هەر کەسێک بەندەکانم لەبارەی منەوە ئەی محمد درودی خودای لەسەر بێ پرسیاریان لێکردی بێگومان من نزیکم هەر کەس هانا و هاوارم بۆ بهێنێ وەڵامی دەدەمەوە و بێ وەڵام نایهێڵمەوە. وە ئەو بە قوتابیەکانی وت، کار بە گوێڕایەڵی بکەن و ڕوو لە گوێڕایەڵان بکەن و سەردانیان بکەن لەبەر گوێڕایەڵیان و خوداپەرستیان و دوورکەوتنەوە لە گوناه و یاخی بوون. وە نەیاری یاخی بووان و گوناهباران بکەن لەبەر یاخی بوون و گوناهەکانیان. پاشان یاخیبووان ڕەوانەی لای خودا بکەن، جا ئەو ویستی سزایان دەدات، وە ئەگەر ویستیشی لێیان ببورێ ئەوا لێیان دەبورێت، وە ئەگەر گوێبیستی کەسێک بوون بە شان و شکۆی خۆیدا هەڵیدەدا و دەیوت، بەڕاستی من خۆشەویستیم تەنها لەبەر خودایە، وە خەشم و کینم هەر لەبەر ئەوە، وە ئەو شتە بە باش دەزانم تەنها لەبەر خودایە و ئەنجامی دەدەم، وە پشت لەو شتە هەڵدەکەم تەنها لە ترسی خودا، ئەوە گوێ بە وتەکانی مەگرن و گرنگی پێ مەدەن. وە ئەبو عالیەوە نەبووبێ تەنها زانایەکی کار و ئامۆژگاری کار و ڕێنماکارێک بووبێ و بەس، بەڵکو ئەو هەروەها لە ڕاستیدا کۆششکار و جەنگاوەریش بووە، بەشێکی لە ساتەوەختەکانی لە گۆڕاپانەکانی جەنگدا لەگەڵ جەنگاوەراندا بەسەر دەبرد، یان لەسەر سنوور بەرامبەر دوژمنەوانان لەسەر سنوورەوانان. وە ئەوەی بە باش دەزانی کە لە جیهادیدا ڕۆژهەڵات و ڕۆژئاوا بکات، جا جەنگی ڕۆمی کردووە لە وڵاتی شامدا، هەروەک جەنگی فورسی کردووە لە وڵاتی ماوەرائولنەهر، وە یەکەم کەس بوو کە دەنگی بانگی بڵند کرد لەو وڵاتەدا. وە کاتێک کوشتار لە نێوانی عەلی و معاویەدا خودایان لێ ڕازی بێت ڕوویدا. ئەبی عالیە هەڵوێستی تایبەتی خۆی هەبوو لەو بارەیەوە بۆمان دواوە وتویەتی، کاتێک ئەوەی ڕوویدا لە نێوان عەلی و معاویەدا، لێوان ڕێژ بووم لە گورج و گۆڵیدا، وە کوشتار و جەنگین لەلام خۆشتر بوو لە ئاوی سارد لە ڕۆژی گەرم و ئاگریندا، خۆم بە پێویستی جەنگ و کوشتار ئامادە کرد و ئەوجا هاتم بۆ لایان، جا کە ئامادەی بەردەمیان بووم، دوو ڕیزیم بینی بەرامبەر یەک، تەنها مەگەر خودا بزانێت ژمارەی هەر ڕیزێکیان چەند جەنگاوەر بوو. ئەوجا سەرنجم دەدا کاتێک ئەوانە اللە اکبر دەکەن، ئەوانی کەش اللە اکبر دەکەن، وە کاتێک ئەوانە لا الە الا اللە دەکەن، ئەوانی کەش لا الە الا اللە دەکەن. جا کە ئەوەم بینی بە خۆمدا چوومەوە وتم، کام ڕیزیان بە بێ باوڕ دابنێم و هێرش بکەمە سەری، وە کامیان بە باوەڕدار دابنێم و لەگەڵیاندا جیهاد بکەم، ئیتر وازم لێ هێنان و بەجێم هێشتن. ئەبو عالیە بە درێژایی ژیانی دڵتەنگ و خەمۆک بوو، لەبەر ئەوەی خۆشبەخت نەبووبوو بە بەخزمەت گەیشتنی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ، جا ئەو هەوڵی دەدا کە جوبەڕانی ئەوە بکاتەوە بە نزیکبوونەوە لەو هاوڕێ پایەبەرز و بەڕێزانەی کە پەیوەندی تایبەتیان هەبووە لەگەڵ پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ. ئەو ئەوانی لە خۆی بەڕێزتر سەیر دەکردن و خۆشی دەویستن و ئەوانیش ڕێزیان لێدەگرت و خۆشیان دەویست و بەڵگە لەسەر ئەوە ئەنەس ڕەزای خودای لەسەر بێ کە خزمەتکاری پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ بوو. جارێکیان سێوێک لە دەستی دابوو بەخشیە ئەبو عالیە، ئەویش لێی وەرگرت و پەیتا پەیتا ماچی دەکرد و دەیوت، سێوەکە دەستێکی بەرکەوتوە کە بە دەستی پێغەمبەری خودا کەوتوە، سێوەکە دەستێکی بەرکەوتوە کە خۆشبەخت بوە بە بەرەکەتی دەستی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ. وە بەڵگەیەکی دیکە هەروەها ئەوەیە کە ئەو جارێکیان چوە خزمەتی عەبدوڵڵای کوڕی عەباس ڕەزای خودای لەسەر بێ کە لەو ڕۆژگارەدا لەلایەن عەلی کوڕ ئەبی تاڵیبەوە ڕەزای خودای لەسەر بێ کرابوە ئەمیری بەسڕە، جا عەبدوڵڵا بە گەرمترین و جوانترین شێوە بەخێری هێنا و لەلای ڕاستیەوە لەسەر تەختەکەی داینا کە لەو کاتەدا کۆمەڵێک لە گەورە پیاوانی قوڕەیش لە گۆڕەپانەکەیدا بوون. جا کە ئەوەیان بینی دەستیان کردە کلەی چاو پێدانی ئەبو عالیە و لاخرتێکردن لە نێوان خۆیاندا. وە هەندێکیان بە هەندێکیان وت، ئایا بینیتان چۆن کوڕی عەباس ئەو بەندەی بەرز ڕاگرت و لەسەر تەختەکەی خۆی داینا؟ کوڕی عەباس هەستی بە چاو کەلا کردن و لاقرتێکردنی کردن، بۆیە لای کرد بەلایانەوە وتی، بێگومان زانست شکۆی شکۆمەند زیادەتر دەکات و پلە و پایەی خاوەنەکەی لە نێوان خەڵکیدا بڵند دەکات و کۆیلەکان لەسەر تەخت دادەنێ. ساڵێکیان ئەبو عالیە بڕیاری جیهادی دا لە ڕێگای خودا و بۆ ئەو مەبەستە پێویستی ئامادە کرد و پشتی بە خودا بەست لەسەر ڕێبەڕێکردن لەگەڵ جەنگاوەرەکاندا. کاتێک ڕۆژی کردەوە، کتوپڕ ڕووبەڕووی ئازارێکی بێ سنوور بوو لە یەکێک لە قاچەکانیدا، پاشان بەردەوام سات لە دوای سات ئازارەکە بەهێزتر دەبوو. کاتێک کە پزیشک سەردانی کرد و پێی وت، بەڕاستی ئەو قاچە تووشی خۆرە gangrene بووە، ئەویش وتی خۆرە چییە؟ پزیشکەکە وتی، دەردێکە ئەو ئەندامە دەخوات کە تووشی بووە، پاشان بەرەو ژوور دەست بە گواستنەوە دەکات تا هەموو لەشی لەناو دەبات، پاشان داوای مۆڵەتی لێکرد و تا قاچی ببڕێتەوە تا هەموو لەشی نەگرێتەوە، ئەویش لەگەڵ پێناخۆشبووندا مۆڵەتی دا. پزیشکەکە تیغی گوێزانی ئامادە دەکرد بۆ کردنەوەی گۆشتەکە و مشاریش بۆ بڕینەوەی ئێسکەکە، پاشان پێیوت ئەتەوێت کە خۆراکێک مادەی بێهۆشکەرت بدەینێ بۆ ئەوەی هەست بە ئێش و ئازاری لەتکردنی گۆشتەکە و بڕینەوەی ئێسکەکە نەکەیت؟ ئەویش وتی بەڵکو بۆ ئەوە لەوە باشتر هەیە. پزیشکەکە وتی ئەوە چیە؟ ئەویش وتی قورئان خوێنێکی شارەزای تەواوم لە قورئان خوێندن بۆ ئامادە بکەن با قورئان بەسەرمدا بخوێنێت جا سەرنجم بدەن کە دەم و چاوم سوور هەڵگەڕا و هەردوو چاوم کرانەوە و چاوم بڕیە ئاسمان ئەوجا چیتان دەوێ لەگەڵما ئەنجامی بدەن. ئەوانیش داواکەیان جێبەجێ کرد و ئێسکەکەیان بڕیەوە. جا کاتێک کە هاتەوە هۆش خۆی، پزیشکەکە پێی وت، تۆ وا دیار بوو کە هەستت بە ئێش و ئازاری لەتکردنی گۆشت و بڕینەوەی ئێسکەکەت نەکردبێ. ئەویش وتی بەڕاستی فێنکی خۆشەویستی خودا و شیرینی ئەوەی کە گوێبیستی بووم لە قورئانی پیرۆز، بێ ئاگای کردم لە گەرما و ئێش و ئازاری مشار و تیغەکە. پاشان قاچەکەی گرت بە دەستیەوە، چاوی تێبڕی و وتی، کاتێک لە ڕۆژی ڕەستاخێزدا کە بە خزمەتی پەروەردگارم گەیشتم و پرسیاری لێ کردم، ئایا بە تۆ ماوەی 40 ساڵە ڕێم بەڕێ کردووە بۆ قەدەغەکراوێک، یان بە تۆ پێم خشاندووە لە شتێکی ڕێگە پێ نەدراو؟ بە دڵنیایەوە دەڵێم نەخێر، و بە ویستی خودا من لەوەدا کە دەیڵێم ڕاستگۆم. ئەبو عالیە لە خۆپارێزی و چاوەڕێکردنیدا بۆ ڕۆژی ڕەستاخێزدا و ئامادەکاریدا بۆ خزمەت گەیشتنی پەروەردگاری. گەیشتبوو ئاستێک کە کفنی بۆ خۆی ئامادە کردبوو و هەموو مانگێک جارێک کفنەکەی لەبەر دەکرد و پاشان دەیخستەوە شوێنەکەی خۆی. و وەک لە سەحیحی موسلیمدا هاتووە، 17 جار وەسیەتی کردووە بۆ هەر وەسیەتێک ماوەیەکی دەستنیشان کرد، جا کە دەگەیشتە کاتی تەواوبوونی سەرنجی دەدا، جا یان چاکسازی تیا دەکرد و یان دەیگۆڕی و یاخود وازی لێ دەهێنا هەر وەک خۆی. ئیتر ئەوە بوو لە مانگی شەوالی ساڵی 93 ی کۆچیدا، ئەبو عەلیە کەسێکی داوێن پاک، ناخ و دڵ و دەروون خاوێن، متمانەدار بە سۆز و بەزەیی پەروەردگاری، تامەزرۆ بۆ بە خزمەت گەیشتنی پێغەمبەرەکەی دروودی خودای لەسەر بێ. خودایە لەگەڵ ئەبو عالیە و نموونەی ئەودا حەشرمان بکە. وە لە کۆتاییدا هەزاران سەلات و سەلام بڕژێت بەسەر گیانی پاکی ئەبو عالیە و هەموو یاوەران و شوێن کەوتوان و پیاوچاکان. سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێ بیسەرانی بەڕێز و خۆشەویست خۆمان بە خۆشحاڵ دەزانین ئەمجارەش هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی ژیاننامەی ئەحنەفی کوڕی قەیس کە سەرۆکایەتی بەنی تەمیم دەکات. بە بێ گومان ئەحنەفی کوڕی قەیس لە ڕێز و شکۆمەندی و پایەبەرزیدا گەیشتبووە ئاستێک کە نە فەرمانڕەوایەتی سوودی پێ دەگەیاند و نە لابردنیشی زیانی پێ دەگەیاند. ئەحنەفی کوڕی قەیس لەسەر دوو دەستی فاروقدا فێر دەبێت، بەڕاستی ئەم لاوە سوێند بە خودا گەورەیە، بێگومان ئەم گەورەی خەڵکی بەسرەیە. جا فەرموون لە سەرەتایەوە چیڕۆکی ژیانی ئەحنەفی کوری قەیس بخەینە بەرچاو. لە ساڵی سێیەمی پێش کۆچیدا قەیسی کوڕی معاویەی سەعدی کوڕێکی بوو ناویان نا ضەحاک، دەم بە پێکەنین، بەڵام زۆری پێنەچوو کە خەڵکی ناسناوی ئەحنەفیان دایە پاڵی لەبەر ئەو لار و لەوێریە کە لە قاچەکانیدا هەبوو، ئیتر ئەو نازناوە زاڵ بوو بەسەر ناوەکەیدا. قەیس باوکی ئەحنەف لە خانەوادە خاوەن پلە و پایەی هۆزەکەی بوو و نە لە خانەوادە هەڕەمەکییەکان بەڵکو لە خانەوادە مامناوەندییەکان بوو. لە دایکبوونی ئەحنەف لەو ماڵانەی هۆزەکەیدا بوو کە لە ڕۆژئاوای یەمامەدا جێگیر بوون لە سەرزەمینی نەجد. ئەو لاوە بەبێ باوکی بە هەتیوی نەشونمای کرد، چونکە ئەو پێش ئەوەی پێ بگرێت باوکی کوژرابوو. پاشان پێش ئەوەی سمێڵەکانی دەربێت، ڕووناکییەکانی ئیسلام هەموو دڵی داپۆشی. پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ بە چەند ساڵێکی کەم پێش وەفاتی بانگەوازکارێکی ڕەوانە کرد بۆ لای هۆزەکەی ئەحنەفی کوڕی قەیس، تا بانگهێشتیان بکات بۆ سەر ئاینی ئیسلام، بانگەوازکارەکە لەگەڵ کۆمەڵێک لە کەسایەتیەکانی هۆزەکە کۆبوویەوە و دەستی کرد بە هاندانیان بۆ بڕواهێنان و ئیسلامی بۆ ڕوون کردنەوە و بانگێشتکردن بۆ مسوڵمان بوون، هۆزەکە بێدەنگی دایگرتن و هەندێکیان سەرنجی هەندێکیان دەدا، ئەحنەف لەو کاتەدا ئامادە بوو، ڕاپەڕی و وتی، ئەی هۆزەکەم بۆچی لە دڵەڕاوکێدا دەتانبینم؟ قاچێک بەرەو پێش بەڕێ دەکەن و قاچەکەی دیکەش بەرەو دواوە. سوێن بە خودا، ئەو بانگەوازکارەی کە هاتووەتە لاتان، بانگەوازکاری خێر و چاکەیە. وە لە ڕاستیدا ئەو بانگهێشتان دەکات بۆ لای ڕەوشتە بەرز و بەهادارەکان، وە لە ڕەوشتە نزمەکان قەدەغەتان دەکات. وە سوێن بە خودا جگە لە چاکە هیچمان لێ نەبیست. جا کە وابوو وەڵامی بانگەوازکاری و ڕێنمایی چاکەکار بدەنەوە، خێر و چاکەی دونیا و دواڕۆژ وەدەستخەن. ئەوە بوو زۆری پێ نەچوو کە هۆزەکە موسوڵمان بوون و لاوەکەش لەگەڵیاندا موسوڵمان بوو. پاشان کۆمەڵێک لە گەورە پیاوانی هۆزەکە چوون بۆ بەخزمەت گەیشتنی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ، بەڵام ئەحنەف لەبەر تەمەنی کەمی لەگەڵیان نەبوو، بۆیە بێبەش بوو لە شکۆمەندی هاوڕێیەتی پێغەمبەر دروودی خودای لەسەر بێ. بەڵام بێبەش نەبوو لە ڕازی بوونی پێغەمبەر درودی خودای لەسەر بێ لێی و دوعای خێری بۆی. ئێمە ئێستا واین لە سەرەتاکانی جێنشینیەتی فاروقدا خودا لێی ڕازی بێت ڕووگەش و پرشنگداری بکات. ئا ئەوانە کۆمەڵە پیاوێکی ئازا و بەجەرگ و ناوازەن لە هۆزەکەی ئەحنەفی کوڕی قەیس لە بەنی تەمیم کە سواری ئەسپە کەحێلییەکانیان بوون و شیرە تیژ و پڕشنگدارەکانیان لە شان کردووە و ماڵەکانیان بەجێ دەهێڵن لە ئەحسا و نەجدەوە ڕووەو بەسرە. دەیانویست بچنە پاڵ کۆی ئەو موسوڵمانانەی کە کۆبوونەتەوە لە ژێر فەرماندەیی عوتبەی کوڕی غەزوان بۆ کوشتارکردنی فورس لە ڕێگای خودادا، وە بە ئومێدی بەدەستهێنانی ئەوەی لەلای خودایە لە پاداشتی شایستەی و باش. وە لاوی تازە پێگەیشتووی هۆزەکەیان ئەحنەفی کوڕی قەیسیان لەگەڵدا بوو. ڕۆژێک عوتبەی کوڕی غەزوان نامەیەکی لە ئەمیری بڕواداران و عومەری کوڕی خەتاب بەدەست گەیشت کە تیایدا فەرمانی فەرمووبوو. کە دە کەس لە سەربازە چاکەکانی بۆ ڕەوانە بکات، ئەوانەی کە هەڵوێستی مەردانە و ناوازەیان هەیە لە کوشتاردا، بۆ ئەوەی لێیانەوە هەڵوێستە بکات لەسەر کاروبار و ئەحواڵی سوپاکە، واتە سوودمەند بێت لە ڕا و ڕاوێژیان. عوتبە دەست بەجێ دەستی دایە جێ بەجێ کردنی فەرمانەکەی ئەمیر و دە کەسی لە ناوازەکانی پیاوەکانی ئامادە کرد کە ئەحنەفی کوڕی قەیس لە نێوانیاندا بوو و ڕەوانەی کرد بەرەو شاری مەدینە. پیاوانی ڕاوانەکراو ئامادە بوون لە خزمەتی ئەمیری بڕواداراندا، جەنابی ئەویش زۆر بە گەرم بەخێری هێنان و لە نزیک خۆیەوە داینان و پرسیاری لێکردن دەربارەی پێویستی خۆیان و پێویستی خەڵکی بە گشتی. یەک لە دوای یەک هەستانە سەر پێ وتیان، دەربارەی خەڵکی بە گشتی ئەوە جەنابت خۆت سەرپەرشتیکاریانی و خاوەنی کاروباریانی، بەڵام ئێمە دەربارەی تایبەتمەندیەکانی خۆمان لە خزمەتتا دەدوێین. پاشان هەریەکەیان داوای ئەو پێویستەی کرد کە پەیوەندی بە خۆیەوە بوو. و ئەحنەفی کوڕی قەیس لەبەر ئەوەی کەمترین کەسی وەفدەکە بوو لە تەمەندا کۆتا کەسی قسەکەران بوو. جا سوپاس و ستایشی خودای باڵادەستی کرد و پاشان وتی، ئەی ئەمیری بڕواداران، لە ڕاستیدا ئەو سەربازە موسڵمانانەی کە لە میسر جێگیر بوون، جێنشینی ناوچەیەکی سەوز و پڕ لە بەروبووم و خێر و بەرەکەت بوون لە ناو ماڵی فیرعەونەکاندا و ئەوانەی کە لە شامدا جێگیر بوون لە ڕاستیدا جێنشینی ناوچەیەکی پڕ لە بەروبووم و باخ و باخات و پیت و بەرەکەت و ژیانی خۆش بوون لە ناو ماڵی قەیسەریەکاندا و ئەوانەی کە جێگیری ناوچەکانی قودس بوون لە ڕاستیدا جێنشینی ڕۆخی ڕووبارە سازگار و باخ و باخاتە ڕازاوەکانی پڕ لە بەروبوومی هەمەجۆر بوون لە ماڵەکانی کیسڕاکاندا. بەڵام لە ڕاستیدا ئەوانەی هۆزەکەی ئێمە کە جێگیری بەسڕە بوون ئێستا جێنشینی کە شێدار و سوێرە، زەویەکەی وشک نابێتەوە و ڕووەک وە بەرهەم ناهێنێ و بێ لەوەرگایە. لایەکی سەرزەویەکەی دەریایەکی سوێرە و لایەکی تریشی سەرزەویەکی بێ ڕووەک و بێ پیت و بەرەکەتە. جا ئەی ئەمیری بڕواداران، بەردەوام ئەوان لە زەرەر و زیان و بێ بژێویدان، کەوابوو جەنابت فەرمان بدە بە والیەکەت لە بەسڕە کە ڕووبارێکیان لە ئاوی شیرین بۆ هەڵبکەنێ تا خۆیان لێی بخۆنەوە و ئاژەڵەکانیانی لێ ئاو بدەن و کشتوکاڵی پێ بەرهەم بهێنن. ئەوجا کاروباریان باش دەبێت، بژێوی خاو و خێزانیان بەرەو باش دەچێت و هەرزانی دامێنگیریان دەبێت، ئیتر بەهۆی ئەوەوە بەتواناتر دەبن لەسەر جیهادکردن لە ڕێگای خودادا. عومەر ڕەزای خودای لەسەر بێ بە سەرسوڕمانەوە سەرنجی دا و بە پیاوەکانی وەفدەکەی فەرموو، خۆزگە ئێوەش ئەو کارەی ئەوتان ئەنجام بدایە، سوێن بە خودا، بێگومان ئەو گەورەیە، پاشان خەڵاتی بەسەر دابەش کردن، وە خەڵاتی تایبەتیشی بەخشیە ئەحنەف، ئەحنەفیش وتی، سوێن بە خودا ئەی ئەمیری بڕواداران، ئێمە بۆ ئەوە بیابان و چاڵ و چۆڵمان نەبڕیوە و لەسەر پشتی حوشترەکانمان تاریکی شەومان بە ڕووناکی بەرەبەیان تێکەڵ نەکردووە کە خەڵات بەدەست بخەین، جا لەبەر ئەوە من هیچ پێویستیەکی تایبەتی خۆم نیە لەلای جەنابت جگە لە پێویستی هۆزەکەم کە خستمە بەردەمت و عەرزم کردیت جا گەر بۆیان جێبەجێ بکەیت ئەوە بەسە و وە جێبەجێکردنی پێزانینت ئەنجام داوە بەرامبەریان. عومەر ڕەزای خودای لەسەر بێ زیاتر سەری سوڕما بە ئەحنەف و وتی، ئەم کوڕە لاوە گەورەی خەڵکی بەسڕەیە. جا کە دانیشتنەکە تەواو بوو و کۆڕەکە بەتاڵ بوو، پیاوەکان ڕۆشتن بۆ لای بارگە و بنەکانیان تا لەوێ شەونخونی بکەن و بحەوێنەوە. عومەریش ڕەزای خودای لەسەر بێ چاوی دەگێڕا بە بارگە و بنەکانیاندا، بەرگێکی ثۆ و بەرگێکی بینی کە لایەکی لە لایەکی دیکەی زیاترە، ئەویش دەستی لێدا وتی، ئەمە هی کێیە؟ ئەحنەف وتی، هی منە ئەی ئەمیری بڕواداران. ئەحنەف وای زانی کە ئەمیر لەبەر گرانبەهاییەکەی پرسیار دەکات. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی بە چەند کڕیوتە؟ ئەحنەف وتی بە 8 درهەم، و ئەوەندەی کە زانیبێتی و ئاگای لە خۆی بووبێت ئەوە تاکە درۆیەک بووە لە ژیانیدا کردبووی، ئەوەش ئەوە بوو کە بە 12 درهەم ئەو بەرگەی کڕیبوو نەک بە 8 درهەم. عومەر ڕەزای خودا لەسەر بێ زۆر بە نەرم و نیانیەوە سەرنجی دا و فەرمووی. ئایا لایەکی ئەو بەرگەت بەس نەبوو و زیادەی ئەو پارەیە کە بە قوماشە زیادەکەت دابوو لە شوێنێکت دابنایە کە یارمەتی موسڵمانێکت پێ بدایە؟ پاشان فەرمووی ئەوەندەی ساڵ و داراییتان خەرج بکەن کە پێویست بێت بۆ بەردەوامی ژیانتان و زیادەکەی لە شوێنی شایستەیدا دابنێن، خۆتان دڵشاد بکەن و سوودمەند ببن. ئەحنەف ئەوجا شەرم دایگرت و سەری نەوی کرد و هیچ شتێکی نەوت. ئەمیری بڕواداران مۆڵەتی دا بە پیاوەکان بگەڕێنەوە بۆ بەسڕە، بەڵام مۆڵەتی نەدا بە ئەحنەف بە گەڕانەوە لەگەڵیاندا، بەڵکو یەک ساڵ لەلای خۆی هێشتیەوە. عومەر ڕەزای خودای لەسەر بێ بە سەنجە داناییەکەی لەوە تێگەیشت کە ئەم لاوە تەمیمیە چەندی تیایە لە زیرەکییەکی بێ سنوور، جوان دەربڕین و ناخ بەرزی و هیممەت بڵندی و بە توانایی و لە هەموو ڕوویەکەوە. بۆیە ویستی کە لە نزیک خۆیەوە بیهێڵێتەوە تا ڕێنمایی و پەروەردەی بکات و خزمەتی گەورە هاوڕێیان بکات تا شوێن پێیان هەڵبگرێت و لە ڕێنماییەکانیان سوودمەند بێت و لەسەر دەستی ئەواندا بە تەواوی شارەزای دینی خودا بێت. لە پاش ئەوەش دەیویست کە لە نزیکەوە تاقی بکاتەوە و بچێتە ناخیەوە پێش ئەوەی کە هەندێک کاروباری موسوڵمانان بخاتە ئەستۆی. لەبەر ئەوەی عومەر ڕەزای خودای لەسەر بێ زۆر لەو زیرەک و قسە ڕەوانانە دەترسا، لەبەر ئەوەی ئەو جۆرە کەسانە چاک و خوداناس بن هەموو دنیا پڕ دەکەن لە خێر و بێر و خۆشبەختی، خۆ ئەگەر خوانەخواستە خراپ دوور و لە خودا بن ئەوا زیرەکی و قسە ڕەوانیان دەبێتە بەڵا و نەهامەت بەسەر خەڵکیەوە. جا کاتێک ساڵەکە تەواو بوو عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی بە ئەحنەف، ئەی ئەحنەف بەڕاستی من تۆم تاقی کردەوە و هەڵم سەنگاندی جگە لە چاکی هیچی تیم لێ نەدیتی. وە بەڕاستی ئەوەت ئاشکرایە وە بەدەرەوەیە هەمووی چاکە، وە ئومێدم وایە بە ویستی خودا نهێنی و نادیارەکانیشت وەکو ئاشکرا و دیارەکانت وابێت. پاشان ڕەوانەی کرد بۆ جەنگی فارسەکان، وە نامەیەکی نووسی بۆ فەرماندەکانی، ئەبو موسای ئەشعەری تیایدا فەرمووبووی، لە ئەحنەفی کوڕی قەیس نزیک بەرەوە، ڕاوێژی پێ بکە و گوێی لێ ڕابگرە، گوێبیستی ڕایەکانی ببە. ئەحنەف چووە ژێر ئاڵای جەنگاوەرانی ئیسلامەوە بۆ جیهادکردن لە ڕۆژهەڵات و ڕۆژئاوای وڵاتی فارسدا و ناوازەترین و نموونەترین هەڵوێستی پاڵەوانانەی نواند کە وای لێکرد تیری بڵند بێت و ئەستێرەی درەوشاوە بێت و ئەو و هۆزەکەی بەنو تەمیم لە کوشتارکردنی دوژمندا باشترین هێزیان پیشاندا و زۆرترین گیان و خوێنیان بەخشی تا خودای باڵادەست لەسەر دەستی ئەواندا شاری توستەرا کە ڕووناکبەخشی تاجی کوسرەوییەکان بوو فەتح کرد و هورموزانیش بە دیلی کەوتە دەستیان. هورموزان لە بەهێزترین فەرماندەکانی فارس بوو لە ئازایەتی و دەست وەشاندندا، لە بەهێزترین ئەمیرەکان بوو لە لووتبەرزیدا و لە هەمووانیان زیاتر خاوەن هەڵوێستی نەپساوە بوو و لە هەمووان زیاتر شارەزای فرت و فێڵی جەنگەکان بوو. بێگومان سەرکەوتنە یەک لە دوای یەکەکانی موسوڵمانان هورموزانی ناچار کردبوو کە زیاتر لە جارێک ئاشتەوایی ڕێکەوتن لەگەڵ موسوڵمانان بکات، بەڵام هەر کە فرسەتێکی بۆ ڕێک دەکەوت وای دەزانی کە سەرکەوتن بەدەست دەهێنێ، ڕێکەوتنەکەی هەڵدەوەشاندەوە و هێرشی دەکردەوە سەر موسوڵمانان. کاتێک کە لە توستوڕە دەوریان گرت، یەکێک لە قەڵاکانیدا زۆر یاخی بوو، خۆی قایم کرد و پێی وتن. دڵنیابن سەت تیرم لایە، جا سوێند بە خودا مادام یەک تیرم پێ بمێنێ ئێوە دەستان ناگاتە من، وە خۆشتان باش دەزانن کە من تیرهاوێژێکم تیرم بە هەڵە ناچێ، جا لە هەوڵی بە دیلگرتنم دڵنیابن بێسوودە، پاش ئەوەی کە بینیتان کە سەت کەسم لێ پێکاون لە نێوان کوژراو و برینداردا. ئەوانیش وتیان ئەی چیت دەوێت؟ ئەویش وتی ئەمەوێت کە دابەزم بە مەرجێک ئامادەی بەردەمی خەلیفەکەتان عومەر ڕەزای خودای لەسەر بێ بکرێم. ئەوجا ڕازیم بەوەی کە چی دەوێت لەگەڵم بیکات، ئەوانیش وتیان ڕازین بەوە بۆت، ئەوجا ئیتر کەوانەکەی فڕێدایە سەر زەوی و لە قەڵاکە دابەزی و خۆی ڕادەستی ئەوان کرد، ئەوانیش باڵبەستیان کرد و لەگەڵ کۆمەڵێک لە پیاوەکانیان ڕەوانەی شاری مەدینەیان کرد بە سەرکردایەتی ئەنەسی کوڕی مالک خزمەتکاری پێغەمبەری خودا درودی خودای لەسەر بێ. ئەحنەفی کوڕی قەیس قوتابی قوتابخانەی عومەری، وەفدەکە بە هورموزانەوە ڕێیان بەڕێ کرد بەرەو شاری مەدینە. تا مزگێنی گرتن و فەتحی توستوڕە بە ئەمیری بڕواداران ڕابگەیەنن و پێنجیەکی دەسکەوتەکەیان بگەیەننە ماڵی دارایی موسوڵمانان و پەیمانشکێنی پەیمانەکان و ناپاکترین ئەهلی زیممە ڕادەستی خەلیفەی موسوڵمانان بکەن تا بڕیاری خۆی لەسەر بدات. کاتێک کە گەیشتە دەوروبەر و دەروازەی شار، هورموزانیان ئامادە کرد تا بە شێوەی خۆی لە بەردەمی موسوڵماناندا بنوێنێت. ئەوجا ئەو بەرگەیان لەبەر کرد کە لە حەریری سروشتی دروست کرابوو و بە تاڵی زێڕ ڕازابووەوە و ئەو تاجەیان لەسەر نا کە بە دوڕ و جەوهەر ڕازابووەوە و چێنرابوو و داردەستەکەیان دا بە دەستیەوە کە لە ئیبریز دروست کرابوو و یاقوت ڕازابووەوە و بە یاقوت ڕازابووەوە. جا هەر ئەوەندەی کە چوونە ناو شاری مەدینە، کاتێک زانرا کە خەڵکی بەلاوە پیرەوە کۆبوونەوە و دەیان ڕوانییە دیلەکانیان و سەریان سوڕ دەما چۆن سەرسوڕمانێک لە شێوە و جلوبەرگەکەی. وەفدەکە بە هورمزانەوە ڕوویان کردە ماڵی عومەر ڕەزای خودای لەسەر بێ، بەڵام لەوێ نەبوو، جا پرسیاریان دەربارەی کرد پێیان وترا کە ڕۆیشتووە بۆ مزگەوت بۆ پێشوازیکردنی وەفدێک کە هاتوونەتە خزمەتی، ئەوجا ئەوانیش ڕۆیشتن بۆ مزگەوت، بەڵام لەوێش نەیانبینی، لە کاتی گەڕانیاندا بە دوای خەلیفەدا تا دەهات بەردەوام خەڵکی زیاتر لێیان کۆ دەبوونەوە و قەرەباڵغی لەسەریان زیاتر و زیاتر دەبوو. ئەوان کە لەو دڵەڕاوکێیەدا بوون لە گەڕانیان بە دوای خەلیفەدا، هەندێک منداڵ کە یارییان دەکرد بەدیان کردن و پێیان وتن، چ خێرتانە لە هەوڵی چیدان؟ دەتانبینین دێن و دەچن، لەوە دەچێت ئەمیری بڕوادارانتان مەبەست بێت. ئەوانیش وتیان لە ڕاستیدا ئەو لە لای ڕاستی مزگەوتەوە نووستووە و. ڕیداکەی کردۆتە سەرینی. عومەر ڕەزای خودای لەسەر بێت چووبوو بۆ چاوپێکەوتنی وەفدێک کە لەلایەن خەڵکی کوفەوە هاتبوون، جا بەو هۆیە ڕیدا بڕنوسی لەبەر کردبوو، کاتێک کە وەفدەکە ڕۆیشتن ڕیداکەی بڕنوسی داکەند، ناژێ سەری و سەری لەسەر دانا و چاوی چووە خەو، ئەوجا وەفدەکە بە هورمزانەوە ڕوویان کردە لای ڕاستی مزگەوت، جا کاتێک کە بینیان وا خەلیفە نووستووە لە نزیکەوە دانیشتن و دیلەکەشیان لەگەڵ خۆیان دانا. هورمزان هیچ شتێک لە زمانی عەرەبی حاڵی نەدەبوو و هەرگیز ئەوە بە بیریدا نەدەهات کە ئەوەی نووستووە لە لای مزگەوتدا ئەمیری بڕواداران عومەری کوری خەتاب بێت، بەڵێ لە ڕاستیدا ئەوەی بیستبوو دەربارەی عومەر ڕەزای خودای لەسەر بێ کە تا چەندێ لە تەنگەژەی ژیاندایە و دونیا نەویستە و بێباکە لە ناز و نیعمەت و جوانیەکانی دونیا، بەڵام هەرگیز ئەوەی بە خەیاڵدا نەدەهات کە بەزێنەری ڕۆم و تێکشکێنەری کیسراکان لە لایەکی مزگەوتەوە بنوێت بەبێ داپۆشەر و سەرین و پاسەوان و دەرگەوان. جا کاتێک کە هورمزان سەرنجی ئەو کۆمەڵەی دا کە بێدەنگ دانیشتوون و وا بە بیری دەهات کە ئامادە باشی دەکەن بۆ نوێژ و چاوەڕێی هاتنی خەلیفە دەکەن. بەڵام ئەحنەفی کوڕی قەیس ئاماژەی بە خەڵکەکە دەدا کە قسە نەکەن و واز لە دەنگەدەنگ بهێنن بۆ ئەوەی خەلیفە بەخەبەر نەکەنەوە. بەڕاستی زانراوە لە هاوڕێیەتیەوەی کە ڕوویداوە لە شەودا عومەر ڕەزای خودای لەسەر بێ چاوەکانی چووبێتە خەو. جا یان لە میحرابەکەیدا شەوی زیندوو کردۆتەوە خەریکی خودا پەرستی بووە وە یان بەرگی گۆڕیوە و لە گەڕەکەکانی مەدینەدا هاتوچۆی کردووە تا ئاگاداری کاروباری خەڵکەکە بێت وە یان پاسەوانی لە ماڵی موسوڵمانان کردووە تا پارێزراو بێت لە چەتە و تاڵانچیان. جا ئاماژەکانی ئەحنەف کاری کردە سەر سەرنجی هورمزان بۆ لای کرد بەلای موغەیرەی کوڕی شوعبە وە کە فارسی دەزانی و وتی، ئەو نووستووە کێیە؟ موغەیرەش پێی وت، ئەوە ئەمیری بڕواداران عومەری کوڕی خەتابە. هورمزان لەسەر سوڕمانیدا دەمی کرایەوە وتی، عومەر؟ ئەی پاسەوان و دەرگەوانەکەی لە کوێیە؟ موغەیرە پێی وت، نا پاسەوان و نە دەرگەوانی هەیە. جا هورمزان وتی، ئەبێت ئەو پێغەمبەر بێت؟ موغەیرەش وتی، بەڵێ کرداری پێغەمبەران ئەنجام دەدات، بەڵام بێگومان لە دوای محەممەد درودی خودای لەسەر بێ پێغەمبەری دی نییە. پاشان خەڵکی زیاتر و زیاتر بوون و دەنگ و هەرا و هۆریا بڵند بوو. بەهۆی ئەوەوە عومەر ڕەزای خودای لەسەر بێ بەخەبەر هات و بە پێوە ڕاوەستا و بەسەر سوڕمانەوە بۆ خەڵکەکەی ڕوانی. جا ئەمیرە فارسەکەی بینی کە تاجەکەی لەسەر سەریەوە لە ژێر تیشکی خۆردا دەدرەوشایەوە و ئەو داردەستەی بەدەستەوە بوو کە بریسکەی ئاوی چاوی دەبرد. ئەوجا چاوی تێ بڕی و فەرمووی، هورمزانە؟ ئەحنەف پێی وت، بەڵێ ئەی ئەمیری بڕواداران. ئەوجا عومەر ڕەزای خودای لەسەر بێ سەرنجی ئەو زێڕ و لوئلوئ و یاقوت و حەریرەی دا کە پێوەیتی. پاشان ڕووی لێ وەرگێڕا و فەرمووی، پەنا دەگرم لە خودا لە ئاگر، وە پەنای پێ دەگرم لەسەر دونیا، سوپاس و ستایش بۆ ئەو خودای کە ئەو هۆزەکەی ملکەچ کرد بۆ ئیسلام. پاشان فەرمووی، ئەی کۆمەڵی موسوڵمانان، دەست بەم ئاینەوە بگرن و شوێن ڕێنماییەکانی پێغەمبەرە بەرز و پایەدارەکەتان بکەون، وە ئاگادار بن دونیا لە خشتتان نەبات، چونکە بەڕاستی دونیا هەڵخەڵەتێنەرە. جا کاتێک لە وتە پیرۆزەکانی دەست کۆتا بوو، ئەحنەفی کوڕی قەیس مژدەی سەرکەوتن و فەتحی پێ ڕاگەیاند و ئاگاداری کرد لە هەموو دەستکەوتەکانی کە خودای باڵادەست بەخشیە موسوڵمانان، ئەوجا پێی وت، ئەی ئەمیری بڕواداران، بەڕاستی هورمزان بووە دیل لەلای ئێمە و داوای کرد ئامادەی بەردەمی جەنابت بکرێت و ڕازیە بە بڕیاری جەنابت، جا فەرموو ئەگەر دەتەوێت قسەی لەگەڵ بکە. ئەویش فەرمووی گفتوگۆی لەگەڵ ناکەم هەتا ئەو زێڕ و زیو و جوانیەی دونیاییەی لەبەردانەکەنن. ئەوجا زێڕ و زیو و تاجەکەی لێ وەلانا و داردەستەکەیان لە دەست وەرگرت و بەرگێکی زبر و چرچیان لەبەر کرد ئەوەندەی لەشی داپۆشی ئا لەو کاتەدا عومەر ڕەزای خودای لەسەر بێ لای کرد بەلایە وتی، ئێ ئەی هورمزان سەرەنجامی پەیمانشکێنی خۆت و فەرمانی خودا چۆن دەبینی و چۆنی لێک دەدەیتەوە؟ هورمزان سەری نەوی کرد و پاشان بەو پەڕی ملکەچیەوە وتی، ئەی عومەر بەڕاستی لە ڕۆژگاری نەفامیدا ئێمەش و ئێوەش خودامان لەگەڵ نەبوو لەبەر ئەوە ئێمە زاڵ بووین بەسەرتانا جا کاتێک کە ئێوە موسوڵمان بن خودا بوویە یارتان لەبەر ئەوە ئەمڕۆ ئێوە زاڵ بوون بەسەر ئێمەدا عومەریش ڕەزای خودای لەسەر بێ پێی وت بەڕاستی بەهۆی ئەوەوە کە تۆ باست کرد زاڵ بوون بەسەر ئێمەدا وە شتێکی دیکەش کە ئەویش یەکڕیزی ئێوە و ناکۆکی ئێمە بوو پاشان بە توندی سەرنجی دا وتی ئەی پۆزشت چییە ئەی هورمزان بۆ شکاندنی پەیمانەکان و ناپاکییەکانت کە یەک لە دوای یەک ئەویش وتی ئەترسم کە بمکوژیت. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، مەترسیت لەسەر نییە تا ئاگادارم دەکەیت. کاتێک هورمزان گوێبیستی ئەوە بوو لە عومەر ڕەزای خودای لەسەر بێ، ترس و بیمی هەندێک ڕەوییەوە وتی، بەڕاستی من تینووم، عومەر فەرمانی دا کە ئاوی بدەنێ، جا ئاویان لە قاپێکی قێزەوندا بۆ هێنا، ئەویش سەرنجی دا وتی، ئەگەر لە تینوویانا بمرم ناتوانم کە لەو جۆرە قاپانەدا ئاو بخۆمەوە. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمانی فەرموو کە ئاوی لە قاپێکدا بۆ بهێنن کە پێی ڕازییە، جا کاتێک هورمزان ئاوەکەی وەرگرت دەستی دەستی کرد بە لەرزین، عومەر ڕەزای خودای لەسەر بێ پێی وت چیتە؟ ئەویش وتی بەڕاستی من دەترسم کە بکوژرێم لە کاتێکدا کە ئەو قومە ئاوە بخۆمەوە، عومەر ڕەزای خودای لەسەر بێ پێی وت مەترسە تا دەیخۆیتەوە تا تەواوی دەکەیت، هورمزان کە گوێبیستی ئەوە بوو لە عومەر ڕەزای خودای لەسەر بێ، قاپەکەی لە دەستی خستە خوارەوە و ئاوەکەی ڕژاند، عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، ئاوی تری بۆ ئامادە بکەن و کوشتن و تینویەتی بۆ کۆ مەکەنەوە، جا هورمزان وتی پێویستم بە ئاو نییە، بەڵکو ئەوە کە ویستم بوو ئەوە بوو کە بەهۆی ئەوەوە خۆم پەنا بدەم لە کوشتن، جا عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، بەڕاستی من بکوشتم، واتە دەتکوژم، هورمزان وتی لە ڕاستیدا پەنات داوم. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، درۆت کرد. ئەنەسی کوڕی مالیک وتی، ڕاستی وت ئەی ئەمیری بڕواداران پەنات داوە. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، ئەی هاوار چی دەڵێیت ئەی ئەنەس، ئایا من پەنای بکوژی براکەت بەڕائی کوڕی مالیک و مەجزای کوڕی شەور دەدەم؟ ئەوە زۆر دوورە. جا ئەنەس وتی، لە ڕاستیدا تۆ پێت وت، مەترسە هیچت لێ ناکرێ تا ئاگادارم نەکەیت، وە هەروەها پێت وت هیچ مەترسیەکت لەسەر نییە تا ئاو دەخۆیتەوە. ئەحنەفیش وتەکەی ئەنەسی پشتڕاست کردەوە و. ئامادەبووان هەموو دانیان نا بەوەدا کە ئەمیری بڕواداران لە ڕاستیدا پەنای هورمزانی داوە. ئەوجا عومەر بە توڕەییەوە ڕوانی بۆ هورمزان و وتی، بەڕاستی هەڵت خەڵەتاندم، چونکە بە پێچەوانەی ئەوەی کە لە ناختدا بوو خۆت پیشانی من دا، و منیش سوێند بە خودا جگە بۆ موسوڵمانان بۆ کەسی دیکە هەڵناخەڵەتێم. هورمزان گوێبیستی ئەوە بوو موسوڵمان بوو و عومەر ڕەزای خودای لەسەر بێ 2000 درهەمی بۆ دابین کرد. وە بەڕاستی زۆری هەڵوەشاندنەوە و تێکشکاندنی پەیمانەکان لەلایەن فارسەکانەوە لەگەڵ موسوڵماناندا و هەڵگەڕانەوە لێیان، بیر و هۆشی عومەری ڕەزای خودای لەسەر بێ داگرتبوو و تووشی دڵەڕاوکێی کردبوو، جا بۆیە پیاوانی ئەو وەفدەی لەگەڵ هورموزان هاتبوون کۆی کردنەوە پێی وتن، ئایا موسوڵمانان ئەزیەت و ئازاری خەڵکی زیممە دەدەن و هەڵسوکەوتی خراپیان لەگەڵ دەکەن؟ پەیمان شکێنیان لەگەڵ ئەنجام دەدەن؟ پیاوانی وەفدەکە وتیان سوێند بە خودا، ئەی ئەمیری بڕواداران، نازانین و ئاگادار نین کە هیچ کەسێک هەڵسوکەوتی خراپی ئەنجامدابێ لەگەڵیان و یان لە پەیمانێکدا ناپاکی لەگەڵیاندا کردبێت. ئەوجا عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، دەی کەوابوو چی وای لێ ئەوان کردووە هەر کاتێک فرسەتێکیان بۆ بڕەخسێت لە ڕووتانە هەڵدەگەڕێنەوە و پەلامارتان دەدەن لەگەڵ بوونی پەیمانی مۆرکراو و زۆر و زەوەند لە نێوان ئێوە و ئەواندا. وەفدەکە بە وتەیەک وەڵامی دایەوە کە عومەر ڕەزای خودای لەسەر بێ قەناعەتی پێ نەبوو و پێی ڕازی نەبوو. ئا لەو کاتەدا ئەحنەفی کوڕی قەیس هەستایە سەر پێ وتی، ئەی ئەمیری بڕواداران، من لەو بارەیەوە ئاگادارت دەکەم. عومەر ڕەزای خودای لەسەر بێ فەرمووی، دەی ئەوەی لاتە دەری ببڕە، ئەویش وتی، لە ڕاستیدا ئەی ئەمیری بڕواداران، تۆ قەدەغەت کردین لەوەی کە پەل هاوێژی بکەین لە وڵاتی فورسدا، وە فەرمانت پێداوین کە دەست کۆتا بین لەسەر ئەو سەرزەمین و شارانەیان کە لە ژێر دەستماندایە و پەلاماری دیکە نەدەین، وە فارسیش مادەم تا ئێستا پادشایەکی زیندوویان هەیە و سەرزەمین و داراییان هەیە، بەڕاستی جار لە دوای جار جەنگمان لەگەڵ دەکەن بۆ دەست بەسەرداگرتنەوە و گەڕانەوەی ئەوەی کە لە سەرزەمین و شارەکانیان لە ژێر دەستی ئێمەدایە، و بێگومان هەر کاتێک کە فەرماندەیەکیان فرسەتێکی سەرکەوتن لێوە دەردەکەوێت بانگەواز ڕادەگەیەنێ بۆ جەنگ لەگەڵ ئێمەدا، کۆمەڵێک لەوانەی کە پەیمانی لەگەڵ ئێمەدا هەیە دەچێتە پاڵیان بە ئومێدی سەرکەوتن، وە دڵنیابە ئەی ئەمیری بڕواداران ناگونجێ دوو پادشا لە یەک سەرزەمیندا کۆببنەوە و بەیەکەوە بن، جا لەبەر ئەوە پێویستە یەکێکیان ئەوی دیکەیان وەدەرنێ تا کۆتایی بە پادشاکەیان و پادشانشینیەکەیان بهێنێت، ئەوا ئیتر ئومێدیان دەپچڕێ و جموجۆڵیان نامێنێ و کاروبار بۆ خۆمان سەقامگیر دەبێت. عومەر ڕەزای خودای لەسەر بێ کە گوێبیستی ئەوە بوو چرکە ساتێک سەری نەوی کرد و پاشان وتی، بەڕاستی ئەحنەف ڕاستی پێ وتم، ڕەوان تێیگەیاندم و ئەوە نادیار بوو لێم دەربارەی ئەو گەلە خستیە ڕوو بۆم. وە بەڕاستی بۆ ئەو هەڵوێستەی ئەحنەف پاشکۆ هەیە، جا ئەوە بوو لە ئەنجام و کاریگەری ئەو ڕایەدا ڕێڕەوی مێژوو گۆڕا. خودایە، خۆ یەکلاکردنەوەی عومەرمان ڕەزای خودای لەسەر بێ لەگەڵ خۆتا پێ ببەخشە لەگەڵ خۆنەویستی ئەحنەف و داناییەکەیدا. دیمەشق بە باخچە ڕازاوە چڕ و پڕ و باغ و سابات و گوڵ و گوڵزارە جوان و بۆنخۆشەکانیەوە بۆ بەهاری دڵڕفێن پێدەکەنی. وە کاخی ئەمیری بڕوادارانیش معاویەی کوڕی ئەبی سوفیانیش خۆی ئامادە کردبوو بۆ پێشوازیکردنی میوانان و ئەو وەفدانەی کە سەردانی دەکەن، هێشتا مۆڵەت بە یەکەم میوان نەدرابوو کە بێتە خزمەتی خەلیفە. کە خوشکەکەی ئوممو حەکیمی کچی ئەبو سوفیان لە پشتی پەردەی ژوورەکەی خەلیفەوە شوێنێکی بۆ خۆی دەستنیشان کرد و تێیدا دانیشت تا گوێبیستی ئەوە بێت کە لە کۆڕی جێنشینیەتیدا دەگێڕدرێتەوە لە فەرموودەکانی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ بۆ ئەوەی کۆی بکاتەوە و تۆماری بکات. ئەوەی کە گوێبیستی دەبێت لە زاری ئامادەبووانی کۆڕی ئەمیر لە گوڵزاری وێنە و هەڵبەستی ناوازە و پەندی سوودبەخش. ئوم حەکیم ئافرەتێکی شکۆمەندی بیرتیژ و ڕێکوپێک و دەروون بەرز و هەمیشە هەوڵی دەدا بۆ بەئاگابوون لە بەها بەرز و پیرۆزەکان. ئەو شارەزای ئەوە بوو کە براکەی مۆڵەت دەدا بەو خەڵکەی کە دەچنە خزمەتی بەپێی پلە و پایەیان، بۆ نموونە هاوڕێیانی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ پێش هەمووان دەخا، پاشان بەدوای ئەوان کە گەورە شوێنکەوتووان و و زانایان و خاوەن کەسایەتیەکان. ئوم حەکیم ئەم جارە ئەوەی بەدی کرد براکەی لە پێشوازیکردنی میوانی یەکەمدا پێشوازیەکی کەمتەرخەمی پێوە دیار بوو و گوێبیستی بوو پێی وت، ئەی ئەحنەف، وتی سوێند بە خودا هەر جارێک کە ڕۆژی سفەین دێتەوە بەرچاوم ئەوەم بیر دەکەوێتە کە تۆ چۆن پشتت لە ئێمە هەڵکرد و هەڵوێستت بەرامبەرمان وەرگرت و چوویتە لای عەلی کوڕ ئەبی تالیب ڕەزای خودای لەسەر بێ جا ئەوە قینێکی لە ناخی مندا دروست کردووە بەرامبەرت کە مەگەر مەرگ لە ناخی من دەری بکات. پیاوەش ئەحنەف سوێند بە خودا ئەو دڵانەی تۆمان پێ خەشمگیر کرد بەردەوام لە ناخماندایە و ئەو شیرانەی کە کوشتاری تۆمان پێ کرد بەردەوام ئێستاش لە نێو دەستەکانماندایە. خۆ ئەگەر لە جەنگ ئەنگوستێک نزیک بیتەوە ئێمەش بست لێ نزیک دەبینەوە. خۆ ئەگەر بە ڕۆشنی ئامادە و لەسەرخۆ بۆی بچین ئەوا ئێمە بە گورگە لۆقە بۆی دەچین. وە سوێند بە خودا بۆ ئەوە نەهاتووین بۆ لات بە ئومێدی بەخشندەی و بەخشندەکانت یان لە ترس و بیم و دوژمنایەتی و ستەم دژایەتیت بەڵکو تەنها بۆ چاکسازی نێوان و گەڕانەوەی برایەتی و یەکڕیزی و کۆکردنەوەی وتە مسوڵمانان هاتووین بۆ لات پاشان ڕووی وەرگێڕا و لە کوێوە هاتبوو بەرەو ئەوێ بەڕێکەوتەوە. جا ئوم حەکیم خۆی پێ نەگیرا و لایەکی پەردەکەی لادا تا ئەو کەسە ببینێ کە بەرد دەداتەوە بە ناوچاوی خەلیفەدا و مەنێکی بە دوو مەن بۆ پێوانە دەکات. بینی پیاوێک بوو کورتە باڵا و لاواز و کەچەل و سەرسووتاو و دان تێکەڵاو و چەند گەلار و چاوزەق و قاچلار، هیچ ناتەواوییەک نەبوو لە مرۆڤدا کە بەشێکی لەودا نەبێ. ئەوجا لای کرد بە لای برایەکەیەوە وتی، ئەی ئەمیری بڕواداران، ئەمە کێیە هەڕەشە لە خەلیفە دەکات و چاوی لێ سوور دەکاتەوە لە ناو ماڵەکەی خۆیدا؟ معاویە هەناسەیەکی قووڵی هەڵکێشا وتی، ئەوە ئەو کەسەیە کە تووڕە بوو، 100,000 کەسی لە هۆزی بەنی تەمیم بە دوایدا تووڕە دەبن و گوێ بەوە نادەن لەسەر چی تووڕە دەبێت، بێگومان ئەوە ئەحنەفی کوڕی قەیسە، گەورەی هۆزی بەنی تەمیم و یەکێکە لە ناوازەکانی عەرەب و پاڵەوانە جەنگاوەرەکانی. ئەحنەف دوا وتی، لە ڕۆژگاری جێنشینی عومەری کوڕی خەتاب ڕەزای خودای لەسەر بێ، خەریک بوو بە دەوری کەعبەدا، بەیت الحرام، دەسووڕامەوە و کەسێکم پێ گەیشت کە دەمناسی هەردوو دەستی گرتم و وتی، ئایا دەتەوێت مژدەت بدەمێ؟ منیش وتم بەڵێ، پیاوەکە وتی ئەو ڕۆژە دێتەوە یادت کە پێغەمبەر دروودی خودای لەسەر بێ منی ڕەوانە کرد بۆ لای هۆزەکەی تۆ بانگهێشتان بکەم بۆ سەر ئاینی پیرۆزی ئیسلام، ئەوجا منیش بانگهێشتم کردن و داوام لێکردن کە بێنە ناو ئاینی خودای باڵادەستەوە، تۆش ئەو ڕۆژە ئەوەت وت و ئەوەت وت. منیش وتم بەڵێ باش لەیادمە. پیاوەکە وتی بێگومان کاتێک من گەڕامەوە بۆ خزمەتی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ و وتەکەی تۆم بۆ گێڕایەوە و فەرمووی خودایە لە ئەحنەف خۆش ببە. بۆیە ئەحنەف دەیفەرموو هیچ شتێک نییە لە کردارەکانمدا کە بۆ من ئومێد بەخشتر بێت لە ڕۆژی قیامەتدا لە نزاکەی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ. کاتێک پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ وەفاتی کرد و گەڕایەوە بۆ خزمەتی پەروەردگاری و موسەیلەمەی درۆزن بە درۆ هەڵبەستراوەکەیەوە و لە ئیسلام هەڵگەڕایەوە و بەهۆی ئەوەوە ئەوەی هەڵگەڕایەوە هەڵگەڕایەوە. ئەحنەف لەگەڵ مامیدا موتەشەممەس ڕێی بەڕێ کرد بۆ لای تا چاوی پێ بکەوێت و گوێبیستی بێت. ئەحنەف لەو ڕۆژگارەدا لە سەرەتای لاویەتیدا بوو. جا کە بەجێیان هێشت، موتەشەممەس بە برازەکەی وت، ئەی ئەحنەف ئەو پیاوەت چۆن کەوتە بەرچاو؟ ئەویش وتی وام بینی کەسێکی دەست بەتاڵە و لە ناڕەواییدا دەژی و درۆ هەڵدەبەستێ بە دەم خودا و خەڵکەوە، جا مامی بە سوعبەتەوە پێی وت، ئایا تۆ ناترسیت کە من ئاگاداری بکەم لەوە کە تۆ بە درۆی دەخەیتەوە؟ ئەحنەفیش وتی، ئەوسا منیش لە لای ئەو سوێندت دەدەم، جا ئایا جەنابت سوێند دەخۆیت کە وەک من بە درۆت نەخستۆتەوە و بە درۆزنی نازانی؟ ئیتر ئەحنەف و مامی پێکەنین و ئامێز بوون و پێگیر بوون لەسەر موسڵمانێتیان. و نامۆیی لەوەدا نییە کە سەرسوڕمان و تیاڕامان داد بگرێت لەو هەڵوێستە یەکلاکەرەوانەی کە ئەحنەف نواندویەتی لەو کاروبارە گەورانەدا، لەگەڵ ئەوەدا کە هێشتا تەمەنی لە سەرەتایە، بەڵام بە دڵنیاییەوە سەرسوڕمان و تیاڕامانەکەت کۆتایی دێت و لەبەین دەچێت کاتێک کە شارەزا بوویت بەڕاستی ئەو لاوەی بەنی تەمیم ناوازەیەکە لە ناوازەکانی زەمانە لە تیژی بیر و هۆش و کڵپەداری زیرەکی و ڕاستی و ڕاستگۆیی لە بۆچووندا و بنەما خاوێنیدا، و ئەحنەف هەر لە منداڵیەوە ئامادەی کۆڕی دەمڕاستان و پیاو ماقوڵانی هۆزەکەی دەبوو و هاوبەشی کۆبوونەوە و کۆڕبەستەکانی دەکرد و لەسەر دەستی دانا و زانا و ئەوانەی بە دان بەخۆداگرتن و لێبوردن ناویان دەرکردبوو هەوڵی فێربوونی دەدا. لەبارەی خۆیەوە دوا و وتی، ئێمە هاتوچۆی کۆڕەکانی قەیسی کوڕی عاسمی و مونتەقەڕیمان دەکرد تا دان بەخۆداگرتن و لێبوردەیی لێوە فێر ببین. هەروەک هاتوچۆی کۆڕی زانایانمان دەکرد تا لێیانەوە زانست فێر ببین. جا پێی وترا قەیس لە دان بەخۆدا گرتندا گەیشتووە چ ئاستێک؟ ئەویش وتی جارێکیان چووم بۆ خزمەتی، بینیم لە حەوشەی ماڵەکەیدا جبەیەکی بەسەر شانیدا داوە و دانیشتووە و شیرەکەی لەسەر ڕانیەتی بۆ هۆزەکەی دەدوێت، منیش سڵاوم کرد و دانیشتم. جا زۆری پێنەچوو کە گوێبیستی هەرایەک بووین، ئێمەش سەرنجمان دا و ڕوانیمان، لاوێکی باڵ بەسراو، لاوێکی کوژراویان هێنا و پێیان وت، ئەمە برازاکەتە فلان کوڕتی کوشتووە، سوێند بە خودا، سوێند بە خودا. دانیشتنەکەی تێک نەدا و وتە و قسەکانی نەبڕی تا تەواوی کرد. پاشان لای کردەوە بەلای برازاکەیدا وتی، ئەی برازای خۆم، ئامۆزاکەتت کوشت و بە دەستی خۆت سیلەی ڕەحمی خۆتت پچڕاند و بە تیرەکەت خۆتت پێکا. پاشان بە کوڕێکی تریانی وت، ئەی کوڕم، هەستە باڵی ئامۆزاکەت بکەرەوە و براکەشت بنێژە، پاشان سەت حوشتر بەرە بۆ دایکی لە خوێنی کوڕەکەیدا، چونکە ئەو لە هۆزی ئێمە نییە و ئەحنەف کاتی بۆ ڕەخساوە کە لەسەر دەستی کۆمەڵێک باش لە هاوڕێیانی بەڕێز و پایەداردا فێر ببێت، لە سەروو هەموویانەوە عومەری کوڕی خەتاب ڕەزای خودای لەسەر بێ ئامادەی کۆڕەکانی بووە و گوێبیستی ئامۆژگارییەکانی و بە باشی ئاگاداری دادوەرییەکانی بووە و لە بڕیارەکانی تێگەیشتووە. ئەحنەف لە دراوشاوەترینی ئەو قوتابیانەیە کە قوتابخانەی عومەری بەرهەمی هێناوە. لە هەموویان زیاتر ڕۆچوو بوو لە وەرگرتنی زانستە ناوازەکانی ئەو قوتابخانە. جارێکیان پێی وترا، بە چی ئەو دان بەخۆداگرتن و دانایی و کەسایەتیە نەرم و نیان و ڕێزدارەت بەدەست هێنا؟ ئەویش وتی، بەهۆی چەند وتەیەکەوە لە عومەری کوڕی خەتاب ڕەزای خودای لەسەر بێ گوێبیستی بووم کە فەرمووی، هەرکەس جنگە پەڵماس و قسەی هەڵە و پەڵە و سوعبەت بکات پێی کەم بەها دەبێت، وە هەرکەس لە شتێکدا زۆر ڕۆبچێت و پێوەی وابەست بێت بەوە دەناسرێ، وە هەرکەس هەڵەی زۆر بوو ئابڕووی کەم دەبێتەوە، وە هەرکەس ئابڕووی کەم بوویەوە خۆپارێزی کەم دەبێتەوە، وە هەرکەس خۆپارێزی کەم بوویەوە دڵی دەمرێت. ئەحنەف سەرۆکایەتی هۆزەکەی کردووە، لەگەڵ ئەوەشدا کە لە خانەوادە خاوەن کەسایەتیە پلە و پایە بەرزەکان نەبووە، لە دایک و باوکێکی پایەبەرز نەبووە، وە لە زۆر کەس پرسیار کراوە دەربارەی ئەو نهێنیە، جا یەکێکیان لەو پرسیارکەرانە پرسیاری کرد لە ئەبا بەحر و وتی، ئەی ئەبا بەحر ئەوە چی وای کردووە کە ئەحنەف سەرکردایەتی هۆزەکەی بکات؟ ئەویش وتی، هەر کەسێ چوار سیفەتی تێدا بێت سەرۆکایەتی هۆزەکەی دەکات بەبێ ڕکابەر. پێی وترا ئەو سیفەتانە کامانەن؟ ئەویش وتی، هەر کەسێ ئایینێکی هەبێت قەدەغەی بکات لە خراپە، وە شەرەفمەندی و کەسایەتێکی هەبێت بیپارێزێت، وە ژیریەکی هەبێت ڕێنمایی بکات، وە ئابڕوویەکی هەبێت لە کاری زەفت و ناشیرین قەدەغەی بکات. وە ئەحنەف لە پاش ئەوە بوویە یەکێک لەو عەرەبانەی کە بە نموونە هێنراونەوە، وە لە دان بەخۆدا گرتندا ئەحنەف گەیشتبووە ئاستێک کە عەمری کوڕی ئەهتەم پیاوێکی لە خشتە برد کە بە جنێوی زۆر ناشیرین و قێزەون بە شێوەیەک جنێو بارانی بکات کە هەرچی خۆڕاگرانە بیهەژێنێت و کاریان تێ بکات، بەڵام ئەحنەف بەردەوام سەری دانەواند و بێدەنگ مایەوە، جا کاتێک کە پیاوەکە بینی وا ئەحنەف وڵامی نادەتەوە و هەتا بە کەمترین وشەش لۆمەی ناکات، پەنجە گەورەکەی خستە دەمی و دەیگەست و لەبەرخۆیەوە دەیوت. ئەی هاوار هەی! سوێن بە خودا، تەنها بێ بەهایی و ڕیسوایی من بوو لە لای ئەو وەڵامی نەدامەوە. وا ڕێکەوت ئەحنەف لە دەوروبەری بەسڕەدا بە تەنها ڕێی بەڕێ کرد. پیاوێک ڕووبەڕووی بوویەوە و دەستی بە جنێو کرد و شورەی دایە پاڵی و هەموو وشەیەکی ئێشپێگەیەنەری دەدا بە گوێیدا، بەڵام ئەو هەر بێدەنگ بوو و بەردەوام بوو لەسەر ڕێ بەڕێکردنەکەیدا. کاتێک کە لە خەڵک نزیک بوویەوە، لای کردەوە بەلای پیاوەکەدا وتی، ئەی برازای خۆم، ئەگەر قسەی زیاترت ماوە ئێستا بیڵێ، چونکە بێگومان ئەگەر هۆزەکەم گوێبیستی ئەوە بن کە تۆ دەیڵێیت ئازارت دەدەن. وە ئەحنەف لە سەروو هەموو ئەوانەوە خودا پەرستێکی بێ سنوور و ڕۆژووگر و زیندووکەرەوەی شەوان بوو و بە خودا پەرستی و بێباک بووە لەوەی لە دەستی خەڵکیدا بووە. وە کاتێک کە تاریکی شەو دادەهات چراکەی دادەگیرساند و لە نزیک خۆیەوە دایدەنا و لە میحڕابەکەیدا ڕادەوەستا و بەردەوام نوێژی دەکرد و دەلاڵایەوە لاڵانەوەی نەخۆش و دەردەدار و دەگریا گریانی کەسێک کە جگەرگۆشەکەی لەدەستدابێ لە ترسی خەشمی خودا و لەوەی کە خەشمی لێ بگرێت. وە هەر کاتێک کە گوناهێک لە گوناهەکانی بهاتەوە یاد، یان شورەییەک لە شورەییەکانی لێ وەدەرکەوتایە، پەنجەی لە چراکە نزیک دەخستەوە و دەیوت، ئەی ئەحنەف ئازار بچێژە، چی وای لێکردیت کە فلان ڕۆژ ئەوەت ئەنجام دا؟ هاوار بە حاڵت ئەی ئەحنەف، لە کاتێکدا ئەمڕۆ کە لەبەردەم گڕی چرایەکدا خۆی بۆ ناگیرێ و خۆڕاگرنیت لەبەردەم ئازارەکەیدا، ئەی چۆن سبەینێ لەبەردەم گڕ و کڵپەی دۆزەخدا خۆت پێ ڕادەگیرێ و لەسەر ئازارەکەی ئارام دەگریت؟ دەی خودایە ئەگەر لێم ببوری تۆ شایەنی ئەوەیت، خۆ ئەگەر سزاشم بدەیت ئەوە من شایەنی ئەوەم. خودا لە ئەحنەفی کوڕی قەیس خۆش بێت، بەڕاستی درەوشاوەیەک بوو لە درەوشاوەکانی زەمانە و نموونەیەک لە خەڵکی. خودایە دان بەخۆداگرتنی ئەحنەفمان پێ ببەخشە. لە کۆتاییدا هەزاران سەڵات و سەلام لە گیانی پاکی ئەحنەفی کوڕی قەیس و هەموو شوێنکەوتوان و پیاوچاکان. سلاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێ بیسەرانی بەڕێز و خۆشەویست، خۆشحاڵین ئەم جارەش هاتینەوە خزمەتتان بۆ خوێندنەوەی چەند لاپەڕەیەکی تر لە پەرتووکی شوێنکەوتوان. بۆ ئەم جارەش دەچینە خزمەت ژیاننامەی، ئەبو حەنیفەی نوعمان. چەند تیشکێکی بێوێنە لە ناوەزەی و زیرەکی ئەو زاتە، چەند تابلۆیەکی ناوەزە و تیشکبەخش لە ژیانی. کەسم نەدیوە ژیرتر و پایەدارتر و پارێزگارتر بووبێت لە ئەبی حەنیفە. ئەبو حەنیفەی نوعمان زۆر داکۆکیکار بووە لە قەدەغەکراوەکانی خودا و زۆر لە بێدەنگیدا درێژەخایەن بووە و هەمیشە لە بیرکردنەوەدا بووە. ئەبو حەنیفە کەسێکی دەم و ڕوو جوان و ڕواڵەت گەش و خۆشی بەخش و ژیرمەند و گفت شیرین بوو، نە زۆر باڵا بەرز و نە زۆر کەتە باڵا بوو کە سەرنج ڕاکێش بێت. ئەو لەگەڵ ئەوەشدا کەسێکی جوان پۆش و ڕواڵەت گەش و زۆر بۆن خۆش بوو. بە جۆرێک کە بهاتایەتە ناو خەڵکی، بەهۆی بۆنە خۆشەکەیەوە دەیانزانی ئەوە پێش ئەوەی بێت. فەرموون ئێوە نوعمانی کوڕی سابت کوڕی مەرزوبان، کە ناسراوە بە ئەبی حەنیفە، یەکەم کەس بوو کە فیقهی ئیسلامی دەوڵەمەند کرد و زۆرێکی لایەنە ناوازەکان و بەشەکانی خستۆتە ڕوو. ئەبو حەنیفە بەشێکی لە ژیانی کۆتایی سەردەمی بەنی ئومەییە و بەشێکی دیکەشی لە سەردەمی عەباسیدا بەسەر بردووە و لە ساتەوەختێکدا ژیاوە کە خەلیفە و والییەکان بەو پەری دەستکراوەیی ماڵ و سامان و پارە و پولیان دەبەخشییە خاوەن تواناکان بە شێوەیەک کە بە هەموو شوێن و لایەکەوە پارە و پول دڕژا بەسەریاندا خۆشیان هەستیان پێ نەدەکرد لە کوێ و چۆن دێت. بەڵام ئەبا حەنیفە ناخی بەرز و پاک و زانستەکەی لەوە بەرزتر ڕایگرتبوو کە دەستی بۆ وەرگرتن لەوان پان بکاتەوە، بەڵکو سوور بوو لەسەر ئەوەی کە تەنها و تەنها لە بەرهەمی دەستەکانی خۆی سوودمەند بێت و بژێوی دابین بکات و دەستەکانی هەمیشە باڵا بن. مەنسوور جارێکیان بانگهێشتی دەکات بۆ سەردانی، جا کاتێک گەشتە لای، زیاد لە پێویست بە گەورەی ڕاگرت و ڕێزی لێگرت و بەخێری هێنا و لە نزیک خۆیەوە داینا و زۆرێک پرسیاری لێکرد دەربارەی کاروباری دین و دونیاوە، جا کاتێک ویستی خودا حافیزی بکات و بڕوات، مەنسوور لەگەڵ ئەوەدا کە ناسرابوو بە دەستقونچاو، کیسەیەک کە 30,000 درهەمی تێدابوو بەخشییە ئەبو حەنیفە، ئەویش فەرمووی بە مەنسوور، ئەی ئەمیری بڕواداران، بەڕاستی من پیاوێکی غەریبم لە بەغدادا و من شوێنێکی وەهام نییە کە ئەو پاروپوولەی تیا بپارێزم، بەڕاستی ترسم لێی هەیە کە لە دەستم بچێت، جا جەنابت لوتف بفەرموو لە ماڵی دارایی موسڵماناندا بۆم بپارێزە تا پێویستم پێی دەبێت و داوای دەکەمەوە لێت. مەنسوور داواکەی پەسەند کرد. لە دوای ئەوە ئیتر ژیانی ئەبی حەنیفە درێژەی نەکێشا، جا کاتێک وەفاتی کرد لە ماڵەکەیدا ئەوەندە سپاردەی خەڵکی لە ماڵەکەیدا بوو کە زۆر زیاتر بوو لەو ئەندازە پارەیەی کە لای مەنسوڕ بوو، جا کاتێک مەنسوڕ گوێبیستی ئەوە بوو وتی، خودا سۆز و بەزەیی خۆی بڕژێ بەسەر ئەبو حەنیفەدا، بەڕاستی ئێمەی بە شێوەیەکی جوان لە خشتە برد و نەیویست هیچ شتێک لە ئێمە وەربگرێت، وە ئەوە جێگەی سەرسوڕمان نییە، چونکە بەڕاستی ئەبو حەنیفە بڕوای تەواوی بەوە بوو کە هیچ پاروویەک لەو پارووە خاوێنتر و بەبەهاتر نییە کە مرۆڤ بیخوات و لە بەرهەمی دوو دەستی خۆی بێت، هەر لەبەرئەوە بەشێک لە کاتی خۆی تەرخان کردبوو بۆ بازرگانی، جا بازرگانیەکەی تایبەتمەند بوو بە جل و بەرگ و قوماشی خوری و هەریرەوە، و بازرگانیەکەشی هێنان و بردن بوو لە نێوان شارەکانی عێراقدا، و دوکانێکی بەناوبانگ و ناسراوی هەبوو کە خەڵکی ڕوویان تێدەکرد، لەبەرئەوە لەوێ ڕاستی و ڕاستگۆییان لە کڕین و فرۆشتندا بەدی دەکرد. هەروەها دەستپاکی لە وەرگرتن و بەخشیندا، وە گومان لەوەشدا نییە کە ئەوان لە سەروو ئەوەشەوە لەو دوکانەدا ئەوەی کە ئارەزوومەندی بوون و حەزیان لێ بوو دەستیان دەکەوت، وە بێگومان بازرگانیەکەی خودا بەرەکەتی تێ خستبوو، ماڵ و سامانێکی زۆری بە ویستی خودا لێ دەست دەکەوت، وە ئەو لە ڕێگەی ڕەواوە ماڵ و سامانی دەست خست و لە شوێنی ڕەوادا دایدەنا و خەرجی دەکرد. لە ڕاستیدا ئەوەی کە لێوە زانراوە ئەوە بووە، هەر کە ساڵ بەسەر بازرگانەکەیدا هاتۆتەوە، قازانجی بازرگانەکەی ژمارە کردووە و ئەوەندەی کە پێویست بووبێت بۆ بژێوی خۆی و ماڵ و منداڵی لێ وەلا دەخست، پاشان بە ماوەکەی پێویستی قورئان خوێنان و وتەوانان و زانایانی شەریعەت و قوتابیانی زانستی لە خۆراک و جل و بەرگیانی پێ دابین دەکرد بۆیان و بۆ هەر یەکەیان ئەندازەیەک لە پارەی دەستنیشان کرد و پێی دەدان و دەیفەرموو، ئەوە قازانجی شتومەکەکانە لەسەر دەستی مندا بۆی بە ئەنجام گەیاندوون، وە سوێند بۆ خودا هیچ شتێکم لە سامانی تایبەتی خۆم پێ نەداون، بەڵکو بە دڵنیاییەوە ئەوە فەزڵی خودایە بەهۆی ئێوەوە بەسەر منەوە، جا لە ڕۆزی خودادا لەلای خۆی گۆڕانکاری بۆ هیچ کەس نییە. وە دەنگۆی بەخشندەیی و لێبوردەیی ئەبی حەنیفە ڕۆژهەڵات و ڕۆژئاوای گرتەوە، بە تایبەتی لەگەڵ هاودەم و هاوڕێیانیدا، لە نمونەی ئەوە ڕۆژێکیان یەکێک لە هاودەمانی هات بۆ دوکانەکەی وتی، بەڕاستی من پێویستم بە بەرگێکی حەریر هەیە ئەی ئەبا حەنیفە، ئەبو حەنیفەش پێی وت، چ ڕەنگێک؟ ئەویش وتی، ئاوا و ئاوا. ئەبو حەنیفەش وتی، دان بەخۆدا بگرە و بخایەنە تا دەیبینمەوە بۆت. جا هەفتەی بەسەردا تێنەپەڕی کە بەرگێکی داواکراوی بۆ بینییەوە، جا کاتێک کە هاوڕێکەی بەلایدا تێپەڕی، ئەبو حەنیفە پێی وت، فەرموو داواکەتم دییەوە، ئەوجا بەرگەکەی بۆ دەرکرد، ئەویش سەرنجی دا و بەدڵی بوو و وتی، نرخەکەی چەندە تا بیدەمە کارمەندەکەت؟ ئەویش وتی، درهەمێک. پیاوەکەش بەسەر سوڕمانەوە وتی، تەنها یەک درهەم؟ ئەبو حەنیفەش وتی، بەڵێ. پیاوەکەش پێی وت، ئەی ئەبا حەنیفە، من گومانم بە تۆ نەدەبرد کە گاڵتەم پێ بکەیت. ئەبو حەنیفەش وتی، دڵنیابە گاڵتەم پێ نەکردوویت، بەڵکو ئەوەیە کە ئەو بەرگەم لەگەڵ یەکێکی دیدا بە 20 دیناری زێڕ و درهەمێکی زیو کڕیوە و یەکێکیانم فرۆشتووە بە 20 دیناری ئاڵتون و ئەوەشیان بە یەک درهەم ماوەتەوە لەسەرم و منیش پێم خۆش نییە کە قازانج لە هاودەمەکەم وەربگرم. وە هەر لەو نمونانە پیرێژنێک هاتە خزمەتی دادای بەرجێکی حەریری لێکرد، ئەویش بەرگە داواکراوەکەی بۆ دەرکرد و دایە دەستی، پیرێژنەکەش پێی وت، بێگومان من ئافرەتیکی بەساڵاچووم و هیچ ئاگادارییەکم دەربارەی نرخەکانی نییە، جا ئەویش سپاردەیە لە ئەستۆی تۆدا. ئەو بەرگەم بە نرخێ پێ بفرۆشە کە وەک مایە لەسەرتە لەگەڵ کەمێک قازانج، چونکە من کەسێکی لاواز و بێ دەستەڵاتم. ئەبو حەنیفەش پێی وت، بێگومان من ئەو بەرگەم لەگەڵ یەکێکی دیدا بەیەکەوە کڕیوە، پاشان یەکەمیانم فرۆشتووە و بە سەرمایەکەیان جگە لە چوار درهەم کە لەسەر ئەم یەکەیان ماوەتەوە، جا تۆش فەرموو ئەوە بە چوار درهەمەکە ببە و قازانجم لە تۆ ناوێت. ڕۆژێکیان ئەبو حەنیفە یەکێک لە هاودەمانی بینی بەرگێکی شڕ و وڕی لەبەردا بوو، جا کاتێک کە خەڵکەکە ڕۆیشتن و کەس لە کۆڕەکەدا نەما جگە لە خۆی ئەو پیاوە پێی وت، ئەو بەرماڵە بەرز بکەوە ئەوەی کە لە ژێریدا هەڵیبگرە، جا ئەبو حەنیفە پێی وت، ئەو پارەیە هەڵبگرە و خۆتی پێ پۆشتە بکە، پیاوەکەش وتی، بەڕاستی من دەوڵەمەندم و خودا بەهرەی زۆری بەسەرمدا ڕشتووە و پێویستم بەوە نییە، ئەبو حەنیفەش پێی وت، جا کە خودا بەهرەی بەسەردا ڕشتوویت ئەی کوا هێما و ڕەنگدانەوەی بەهرەکانی؟ ئایا ئەوەت پێ نەگەیشتووە و گوێبیستی نەبوویت کە پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێت دەفەرموێت، بەڕاستی خودا بەوە خۆشنوود دەبێت. کە هێما و ڕەنگدانەوەی ناز و نیعمەتەکانی بەدی بکات بەسەر بەندەکەیەوە. جا کەواتە پێویستە ڕواڵەتی خۆت جوان و باش بکەیت و خۆت پۆشتە بکەیتەوە تا هاوڕێکەت غەمبار نەکەیت. دەست گوشادی و بەخشندەی ئەبو حەنیفە و چاکەکاری لاکردنەوەی لە خەڵکی، گەیشتبووە ئاستێک کە هەر کاتێک خەرجێکی بۆ ماڵ و منداڵی بکردایە، هەمان خەرجیشی دەکردە خێر و دەیبەخشیە ئاتاجەکان. وە هەر کاتێک بەرگێکی تازەی بپۆشیایە، بە قەدەر نرخەکەی قوماشی دەکڕی و هەژارانی پێ پۆشتە دەکردەوە. وە هەر کاتێک کە خواردنێک لە بەردەستیدا بنرایە، دوو بەرامبەری ئەوەی کە خۆی لێی دەخوارد، لێی جیا دەکردەوە و دەیبەخشیە هەژاران. وە لەوەی لێ گێردراوەتەوە ئەوەیە کە پەیمانی داوە کە لە کاتی گفتوگۆدا سوێند بە خودا نەخوات، خۆ ئەگەر خواردی یەک درهەمی زیو بکاتە سەدەقە و بیبەخشێت. پاشان لەوبارەوە زیاتر هەنگاوی نا و پەیمانی دا و لەسەر خۆی پێویستی کرد ئەگەر سوێندی بە خودا خوارد دینارێک لە زێر ببەخشێت، تا وای لێهات ئەگەر بەڕاستیشی سوێندی بخواردایە یەک دیناری لە زێر دەبەخشی. حەفسی کوڕی عەبدولڕەحمان شەریکی ئەبی حەنیفە بوو لە هەندێک کاروباری بازرگانیەکەیدا، جا ئەبو حەنیفە بە کۆ جلوبەرگی قوماشی حەریری بۆ نارد تا ڕەوانەی هەندێ لە شارەکانی عێراقی بکات، جارێکیان کەلوپەلێکی زۆری بۆ ڕەوانە کرد و ئاگاداری دایە کە لە فلانە بەرگدا ناتەواوی هەیە، واتە عەیبی تیایە، جا پێی وت، ئەگەر ویستت بیفرۆشیت، ئەو ناتەواویە بۆ کڕیارەکە دەستنیشان بکە، تا کڕیارەکە لێی بەئاگا بێت. حەفس هەموو کەلوپەلەکانی فرۆشت و ئەوەی لەبیر چوو کە کڕیارەکان لەو ناتەواویە ئاگادار بکات، کە لەو جلوبەرگانەدا هەبووە کە ئەبو حەنیفە بۆی دیاری کردبوو. جا زۆر هەوڵی دا کە ئەو کڕیارانە بێنێتەوە یادی خۆی کە ئەو جلوبەرگانەی پێ فرۆشتوون کە ناتەواویەکەیان تێدا بوو بەڵام سەرکەوتوو نەبوو و نەیزانی کێن. جا کاتێک ئەبو حەنیفە بەوەی زانی و نەیدەتوانی ئەوانە بدۆزێتەوە کە زەرەرمەند بوون، خولیا کەوتە سەری و دڵ و دەروونی ئارام نەبوو تا هەموو نرخەکەی بە مایە و قازانجەوە کردە سەدەقە و بەخشیە بە هەژاران. ئەبو حەنیفە لەسەر هەموو ئەوانەوە کەسێکی ڕووخۆش و دەم بە زەردەخەنە و ئێسکسووک بوو. هاودەمیەتی زۆر شیرین بوون و هەرگیز ئەوانەی نەدەبوغزاند و زەمی نەدەکردن کە لێی نادیار بوون ئەگەر نەیاریشی بووبێتن. یەکێک لە هاوڕێیانی دوا وتی، گوێبیستی عەبدوڵڵای کوڕی موبارەک بووم دەیفەرموو بە سوفیانی سەوری، ئەی ئەبا عەبدوڵڵا، ئەبا حەنیفە چەندە دوورە پەرێزە لە زەمکردنەوە. جا بەڕاستی من هەرگیز گوێبیستی نەبووم کە لە پاشملە باسی کەسێکی کردبێ کە نەیاریشی بووبێت. جا سوفیان پێی وت بەڕاستی ئەبا حەنیفە لەوە ژیرترە کە شتێک بسەپێنێ بە سەر چاکەکانیدا کە ناوی ببات. ئەبو حەنیفە هەمیشە هەوڵدەری ئەوە بوو دۆستایەتی خەڵک بەدەست بهێنێ و سوور بوو لەسەر بەردەوامی دۆستایەتیان. جا ئەوەی کە لێوەی زانراوە ئەوەیە جاری وا هەبووە کەسێک بە ڕێکەوت ئامادەی کۆڕی دانیشتنی بووە بەبێ هیچ مەبەستێک یان هاودەمییەک، جا کە هەستایە بڕۆیشتایە پرسیاری ڕێ و شوێنی لێ دەکرد، ئەوجا ئەگەر نەبوونی و ئاتاجێکی هەبوایە بۆی جێبەجێ دەکرد، وە یان نەخۆش بکەوتایە سەردانی دەکرد، وە یان پێویستیەکی هەبوایە بۆی ڕادەپەڕاند، هەتا سەرنجی بە تەواوی ڕادەکێشا بەلای خۆیدا، بە شێوەیەک کە بەردەوام بوایە لە دۆستایەتیدا لەگەڵیدا. وە ئەبو حەنیفە لە پێشەنگی هەموو ئەوانە و لە سەروو هەموو ئەوە زۆر بە ڕۆژوو بووە و وە بە خوداپەرستی زیندووکەرەوەی شەوان بوو و هاوڕێیەکی دەستەمۆی قورئان بوو، هەروەها لە داواکارانی لێخۆشبوونی بەرەبەیان بوو و لە هۆکارەکانی ڕۆچوونی لە خوداپەرستیدا بە تایبەتی بە ڕۆژووبوونی زۆربەی ڕۆژەکان و زیندووکەرەوەی شەوان. لە ڕاستیدا ئەوە بوو کە ڕۆژێک ڕووبەڕووی کۆمەڵێک لە خەڵکی بوویەوە کە گوێبیستیان بوو کە دەیانوت، ئەو پیاوەی کە دەبینن بە شەو ناخەوێت، جا کە گوێبیستی ئەو وتەیان بوو وتی، بەڕاستی من لای خەڵکی پێچەوانەی ئەوەم کە لەسەریم لەلای خودا. سوێند بێت بە خودا، لەم چرکەساتەوە ڕێگە نادەم بەوەی کە خەڵکی لە شتێک بدوێن دەربارەم کە نەیکەم، وە لەمڕۆ بەدواوە سەر لەسەر سەرین دانانێم و لەسەر ڕاخەریش ڕاناکشێم لە شەودا تا بە خزمەتی خودا دەگەم. ئینجا لەو ڕۆژەوە بەردەوام بوو لەسەر زیندوو کردنەوەی سەرانسەری شەوان، جا کە تاریکی باڵی بەسەر بوونەوەردا دەکێشا، خەڵکی نوقمی خەو دەبوون، ئەو هەڵدەستا و جوانترین جلوبەرگی لەبەر دەکرد و ڕیشەکەی دادەهێنا و بۆنی خۆشی لە خۆی دەدا و خۆی دەڕازاندەوە، ئینجا دەچووە میحڕابەکەیەوە و شەوی بە خوداپەرستی ڕادەپەڕاند، یان بە هەموو گیان و هەست و نەستیەوە بەسەر قورئاندا خۆی نەوی دەکرد و یان بەو پەڕی ملکەچیەوە دەستەکانی لەگەڵ پاڕانەوەدا بڵند دەکرد. جاری وا هەبوو هەموو قورئانی لە یەک ڕکات نوێژدا دەخوێند. یان وا دەبوو هەموو شەوی بە یەک ئایەت زیندوو دەکردەوە، لەوێ گێردراوەتەوە کە هەموو شەوی بە دووپات کردنەوەی ئەم فەرموودەی خودای باڵادەست زیندوو کردووەتەوە، بل الساعة موعدهم والساعة ادهی و امر. واتە، بەڵکو ئەوەی لێیان بەسەردا هات لە دونیادا سزادانی تەواویان نییە، بەڵکو کاتی سزادانی ڕاستەقینەیان ڕۆژی دواییە. سزای ڕۆژی دوایی ئێکجار ناخۆش و ترس و سەختترە لەو سزایەی کە لە دونیادا تووشی دەبن. وە ئەو لە ترس و بیمی خودای باڵەزدە گریانێک دەگریا کە ژەی دڵەکانی دەپچڕاند و وە بە شێوەیەک لە گریانەکەیدا دەهاتەوە یەک کە خەریک بوو دڵی لەت و پەت دەکرد. وە لەوێی زاندراوە کە بە دەست نوێژی نوێژی خەوتنان نزیکەی 40 سال نوێژی بەیانی کردووە بێ ئەوەی لەو ماوەیەدا یەک جاریش ئەوەی واز لێ هێنابێت. وە لەو شوێنەدا کە وەفاتی تیا کردووە 7000 جار قورئانی خەتم کردووە. وە کە سوڕەتی زەلزەلەی دەخوێندەوە پێستەکەی دەهاتەوە یەک بە شێوەیەک خەرب و لەیەک دەپچڕا وە دڵەکەی دەهاتە لەرزە و دڵە تەپێ وە بە دەستی ڕیشی خۆی دەگرت و دەیفەرموو ئەی ئەو کەسەی کە پاداشتی گەردیلەیەک چاکە بە چاکە دەداتەوە وە یان ئەو کەسەی کە پاداشتی گەردیلەیەک خراپە بە خراپە دەداتەوە، نوعمانی بەندەت لە ئاگر بپارێزە، وە دووری بگرە لە نێوان ئەو و ئەوەی کە دەبێتە هۆی نزیک بوونەوە لە ئاگر، وە بیخەرە نێوان میهرەبانی فراوانت، ئەی لە هەموو میهرەبانان میهرەبانتر. خودایە، بەخشندەیی خۆپارێزی و قورئان دۆستی و شەوان زیندوو کردنەوەی ئەبو حەنیفە بە ئێمەش ببەخشە و توانامان بدە لەسەر ئەنجامدانی. ئەبو حەنیفەی نوعمان چووە خزمەتی پێشەوا مالیک کە کۆمەڵێکی زۆر لە هاوڕێکانی لە خزمەتیا بوون، جا کاتێک کە ئەبو حەنیفە ڕوخسەتی خواست و ڕۆشت، پێشەوا مالیک لای کرد بەلای هاودەمەکانیەوە وتی، ئایا دەزانن ئەوە کێ بوو؟ ئەوانیش وتیان نەخێر، ئەویش فەرمووی ئەوە نوعمانی کوڕی ثابت بوو. ئەو کەسەیە ئەگەر بیوتایە ئەو ستونە ئاڵتونە بەڵگەی پێ بوو بۆ ئەوەی کە وتویەتی و ئەوە وا دەردەچوو. پێشەوا مالیک لە وەسفی ئەبو حەنیفەدا زیادە ڕەوی نەکردووە لە بەهێزی بەڵگەهێنانەوە و بیرتیژی و بۆچوونی خێرا و باش پێکان و ئاگایی. جا پەڕاوەکانی مێژوو، ژیاننامەکان پڕ و ڕازاوەن بە دەنگەڕۆ و گوزارشت دان لە هەڵوێستەکانی لەگەڵ نەیارەکانیدا، لە ڕا و بۆچوون و دژەکانی لە بیر و باوڕدا. وە هەموو ئەو هەڵوێستانە گەواهی حاشا هەڵنەگرن لەسەر دروستی ئەوەی کە پێشەوا مالیک وەسفی ئەبا حەنیفەی پێکردووە، تا ئەو ئاستەش ئەگەر دان بگرێت لەسەر ئەوەی کە ئەو گڵەی لەبەردەستی تۆدایە زێڕە، تۆ هیچت پێ ناکرێت و هیچت لە توانادا نابێت جگە ملکەچی بوون بۆ بەڵگەکەی و ڕادەست بوونی ئەوەی کە دەیڵێت. جا ئەبێت چۆن بێت لە کاتێکدا کە داکۆکیت لە حەق بکات و دەمەقاڵێ بۆ سەلماندنی بکات. لە نمونەی ئەوە پیاوێک لە خەڵکی کوفە کە خودا گومڕای کردبوو و کابراش خاوەنی پلە و پایە و ڕێزێک بوو لەبەر چاوی هەندێک لە خەڵکیدا و وتە بیستراو بوو لەلایان و ئەو پیاوە وای لە خەڵکەکە گەیاندبوو کە عوسمانی کوڕی عەفان لە بنەچەدا یەهودی بووە و هەروەها یەهودیەتەکەی ماوەتەوە لە پاش موسوڵمان بوونی. جا کاتێک کە ئەبو حەنیفە گوێبیستی ئەو وتە و ڕاگەیاندنیە بوو ڕۆشت بۆ لای و وتی، لە ڕاستیدا هاتوومەتە لات بۆ خواستنی فلان کچت بۆ یەکێک لە هاوڕێیانم. ئەویش وتی، یاخوا بەخێر بێیت، بەڕاستی نموونەی تۆ ئەی ئەبا حەنیفە داوای ناگەڕێتەوە، بەڵام داواکاری کێیە؟ ئەبو حەنیفە فەرمووی، پیاوێکی ناسراوە لە نێو گەلەکەیدا بە شکۆمەندی و دەوڵەمەندی و دەستگوشادی و بەخشندەیی، وە هەموو قورئانی خودای باڵادەستی لەبەرە، هەموو شەو لە یەک ڕکات نوێژدا زیندوو ڕادەگرێت، لە ترس و بیمی خودا زۆر دەگری، پیاو وتی بەخ بەخ، بەسە ئەی ئەبا حەنیفە، بەڕاستی هەندێ لەوەی کە باست کرد لە سیفەتەکانی ئاوا داواکارە وای لێ دەکات کە گونجاو بێت بۆ کچی ئەمیری بڕواداران. جا ئەبو حەنیفە فەرمووی، بەڵام یەک سیفەتی هەیە کە پێویستە هەڵوەستەی لەسەر بکەیت، پیاوە وتی ئەوە چیە و کامەیە؟ ئەبو حەنیفە فەرمووی بەڕاستی ئەو یەهودیە. پیاوە ڕاچڵەکی وتی، یەهودیە؟ ئەی ئەبا حەنیفە، ئایا تۆ دەتەوێت کە من کچەکەم مارە ببڕم بە یەهودیەک؟ سوێند بە خودا نایدەمێ، ئەگەر هەموو سیفاتی چاکەکانی یەکەم و کۆتایی ئەم ئیسلامەی لەخۆ گرتبێ. ئەوجا ئەبو حەنیفە فەرمووی، حاشا دەکەیت لەوەی کە کچەکەت مارە ببڕی لە یەهودیەک، وە زۆریش لەسەر ئەوە پێدادەگریت، کەچی لەو لاوە بە خەڵکی ڕادەگەیەنیت کە پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ دوو کچی لە یەهودیەک مارە بڕیوە. ئەوجا کابرا ڕاچڵەکی و لەشی کەوتە لەرزە وتی، داوای لێخوشبوون لە خودا دەکەم لەسەر ئەو وتە خراپەی کە کردوومە، وە پەشیمانی دەردەبڕم لە خزمەتیا لەسەر ئەو تۆمەتە ناڕەوای کە هەڵم بەستووە. وە هەر لە نموونەی ئەو هەڵوێستانەی کە زوحاکی شاری کە یەکێک بووە لە خەواریجەکان ڕۆژێکیان هات بۆ لای ئەبو حەنیفە وتی، ئەی ئەبا حەنیفە! پەشیمان بەرەوە، ئەویش وتی لە چی پەشیمان ببمەوە؟ پیاوە خارجیش وتی، لەو وتەی کە تیایدا دانت ناوە بە ڕەوای ئەودا، ناوبژی کە ڕوویدا لە نێوان عەلی و معاویەدا. جا ئەبو حەنیفە پێی وت، ئایا ڕازی دەبیت کە ڕووبەڕووم ببیتەوە لەو بارەیەوە؟ پیاوی خارجی وتی، بەڵێ ئامادەم ڕازیم. ئەوجا ئەبو حەنیفە وتی، ئەگەر لە ڕووبەڕووبوونەوەکەدا جیاوازی ڕاکەوتە نێوانمان، کێ دادوەری و ناوبژیوانی بکات لە نێوانماندا؟ پیاوی خارجی وتی، تۆ کێت دەوێت بیکە ناوبژیکار؟ جا ئەبو حەنیفە لای کرد بەلای پیاوەکەوە لە هاوڕێیانی خارجیەکە کە لەگەڵیدا بوو وتی، دادوەری بکە لە نێوانماندا لەو شتانەدا کە لەسەری جیاواز دەبین. پاشان وتی بە پیاوە خارجیەکە، من ڕازیم بە دادوەری ناوبژی هاوڕێکەت، جا ئایا تۆش ڕازی پێی؟ پیاوەکەش بەوە دڵشاد بوو و وتی، بەڵێ. ئەوجا ئەبو حەنیفە وتی، ئەی هاوار بۆ تۆ، ڕێگە دەدەیت بە ناوبژیوانی کردن لە نێوان من و خۆتدا لەسەر ئەوەی کە لە نێوانماندا ڕوو دەدات، بەڵام ڕازی نابی بەو ناوبژی کردنە لە نێوان دووان لە هاوڕێیانی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ؟ جا پیاوی خارجی کە گوێبیستی ئەوە بوو، ڕەنجی زەرد هەڵگەڕا و بێدەنگ بوو و هیچ وەڵامێکی نەدایەوە. وە هەر لە نمونەی ئەو هەڵوێستانی ئەوەیە کە جەهمی کوڕی سەفوان کە سەری تەمیمی گومڕای داهێنەر و چێنەری خراپەکاری بوو لەسەر زەوی ئیسلامدا، جارێکیان هاتە لای ئەبو حەنیفە وتی، بەڕاستی هاتوومەتە لات بۆ ئەوەی لەگەڵتدا بدوێم دەربارەی چەند شتێک کە بۆم ئامادە کردوویت، ئەبو حەنیفەش فەرمووی گفتوگۆ لەگەڵ تۆ شوورەییە و ڕۆچوون لەوەدا کە تۆ بۆی دەچیت ئاگر و گوڕ و گڵپەیە کە بریسکە دەهاوێت. جا جەهم وتی چۆن ئەو بڕیارەت لەسەر من دا کە تۆ لەمەو پێش منت نەدیوە و گوێبیستی وتەی من نەبووبیت؟ ئەبو حەنیفە فەرمووی لە ڕاستیدا کۆمەڵێک قسە و قسەڵۆک لە تۆوە بە من گەیشتووە کە هەرگیز لە زمانی کەسێکەوە دەرناچێت کە موسوڵمان بێت و ڕوو لە ڕووگە بکات. جەهم وتی ئایا لە ڕووی نادیاریەوە بڕیارم لەسەر دەدەیت؟ ئەبو حەنیفە فەرمووی بەڕاستی لەو بارەوە ناوبانگت ڕۆیشتووە و وتەکانت لە ناو خەڵکیدا بڵاوەیان کردووە و خەڵکی تایبەتمەند و ڕەشەچووی ئاگادارن و گوێبیستی بوون و زانیویانە جا ئەوە ڕوخسەت و مۆڵەتی بە من داوە تا لەسەرتی بسەپێنم. بەهۆی ئەوەوە کە لە ڕێگای دروستەوە و لە زاری کەسانی متمانە پێکراوەوە لێوەتە گێڕدراوەتەوە. جەهم وتی من جگە لە بڕوا دەربارەی هیچ شتێکی دی نامەوێت پرسیارت لێ بکەم. ئەبو حەنیفە فەرمووی، ئایا تا ئەم چرکەساتە باوەڕ نازانی چییە و شارەزای نەبووی و دەربارەی پرسیارم لێ دەکەیت؟ جەهم وتی، بەڵێ، ئیمان شارەزام چییە، بەڕاستی لە جۆرێکدا لە گوماندام. ئەبو حەنیفە فەرمووی، گومان لە ئیماندا کوفرە. جەهم وتی، بۆ تۆ ڕەوا نییە کە من بە کوفر ناوزەد بکەیت تا گوێبیستی شتێک نەبی لە من بەهۆیەوە ناوزەدم بکەیت بە کوفر. ئەوجا ئەبو حەنیفە فەرمووی، ئەوەی دەتەوێت دەربارەی پرسیار بکە. جەهم وتی، ئاگادارم بکە ڕات چیە دەربارەی پیاوێک کە بە دڵی خودای ناسیوە و زانیویەتی کە بێ گومان ئەو تاک و تەنهایە و هاوبەشی نیە و هاوشێوەشی نیە و سیفاتە بەرزەکانی ناسیویەتی و دڵنیا بووە لەوەی کە ئەو هیچ شتێک هاوشێوەی نیە پاشان لە دوای ئەوە دەمرێت و بە زوبانی باوەڕەکەی ڕاگەیاندوە ئەوجا ئایا ئەو بە باوەڕداری دەمرێت یان بە کافری بێ باوەڕی؟ ئەبو حەنیفە فەرمووی، بە کافری بێ باوەڕی دەمرێت و دەبێتە یەکێک لە دۆزەخیان ئەگەر ئەوەی بە دڵ زانیوێتی بە زوبان ڕاینەگەیاندبێ مادام بەرگرێک نەبووبێت لە ڕاگەیاندنی وەک لاڵی. جەم کە گوێبیستی ئەوە بوو وتی، چۆن بە بڕوادار دانانرێت لەگەڵ ئەوەدا کە بە هیچ گومانێک خودای بە ناسینێکی تەواو ناسیوە؟ ئەبو حەنیفە لە وەڵامدا فەرمووی، ئەگەر تۆ بڕوات بە قورئان هەیە بە بەڵگە وەری دەگریت و پەسندی دەکەیت ئەوا بە قورئان لەگەڵت دەدوێم. خۆ گەر بڕواشت بە قورئان نییە و بە بەڵگەی پەسند ناکەیت ئەوا بەوە لەگەڵت دەدوێم کە پێی دەدوێم لەگەڵ ئەو کەسانەدا کە پێچەوانەی ئیسلامەوە دژایەتی دەکات. جەم کە گوێبیستی ئەوە بوو وتی، بەڵێ من بڕوام بە قورئان هەیە و بە بەڵگەی پەسندی دەکەم و وەری دەگرم. ئەوجا ئەبو حەنیفە فەرمووی، بێگومان خودای باڵادەست ڕاگەیاندنی باوەڕی خستۆتە ئەستۆی دوو ئەندامی لەش کە دڵ و زوبانە نەک یەکێکیان. وە پەڕاوەکەی خودا و فەرموودەی پێغەمبەری خودا دروودی خودای لەسەر بێ پڕاو پڕن بە دەربڕینی ئەوە. خودای باڵادەست دەفەرموێت. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين. فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء المحسنين. واتە ئەگەر ئەوان گوێیان لە قورئان نەبێت کە بۆ پێغەمبەر هاتۆتە خوارەوە، دەیانبینیت فرمێسک بە چاوەکانیاندا بەخوڕ دێتە خوار، چونکە چاک دەزانن ئەو حەقە و لەلایەن خواوە نێردراوە، جا لەبەر ئەوە دەڵێن، خودایە وا ئێمە ئیمانمان هێنا، تۆش بە شایەت بماننووسە لەگەڵ ئەو کەسانەدا کە شایەتن لەسەر ڕاستیەتی ئاینی ئیسلام و ڕاستیەتی ئەوەی کە قورئانی پیرۆز لەلایەن تۆوەیە. ئاخر چۆن دەبێت باوڕ بە خودا نەهێنن و باوڕمان نەبێت بەوەی کە لەلایەن خوداوە ڕاوەنە کراوە بەمان کە ئاینی پیرۆزی ئیسلامە، لە حاڵێکدا ئومێدمان وایە پەروەردگارمان لەگەڵ پیاوچاکاندا ڕێزمان بکات. لە پاداشتی ئەو قسانەدا کە وتویانە، خودا پاداشتی دانەوە بە باخ و باخاتی بەهەشت کە چەندین ڕووبار بە ژێریاندا دەڕوات و هەتا هەتایە تیایدا دەمێننەوە، ئەوەش پاداشتی چاکەکارانە. جا دیارە ئەوان حەق و ڕاستیان بە دڵ و دەروونیان ناسیوە و زانیوە و بە زوبانیشیان ئەوەیان دەربڕیوە، جا خودای باڵادەست بەهۆی ئەو دەربڕین و وتنەوە دەیانخاتە ئەو بەهەشتانەی کە ڕووبارەکان بە ژێریاندا دەڕوات. هەروەها خودای باڵادەست فەرموویەتی. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. واتە، خودا بە موسڵمانەکان دەفەرموێت بڵێن، ئێمە باوەڕمان بە تاک و تەنهایی خودا هەیە، هەروەها باوەڕمان بەوە هەیە کە بۆمان هاتۆتە خوارەوە کە قورئانە، وە باوەڕیشمان هەیە بەوەی کە بۆ ئیبراهیم و ئیسماعیل و ئیسحاق و یەعقوب و نەوەکانی لە پێغەمبەران نێردراوەتە خوارەوە، وە باوەڕیشمان بەوە هەیە کە بۆ موسا و عیسا و پێغەمبەرەکانی تر هاتووە. جا خودای باڵادەست فەرمان دەدات بە وتە، واتە دەربڕین بە زوبان، نەک تەنها بە زانینی دەروونی و زانین بە دڵ، وە پێغەمبەری ئیسلام دروودی خودای لەسەر بێت فەرمووی، قولوا لا الە الا اللە تفلحوا، واتە بڵێن جگە لە اللە هیچ خودایەک نییە، سەرکەوتوو دەبن، واتە ڕەزامەندی خودا مسۆگەر دەکەن و بەهەشت بەدەست دەهێنن. جا دیارە پێغەمبەر دروودی خودای لەسەر بێت فەرموویەتی، یخرج من النار من قال لا الە الا اللە، واتە لە ئاگری دۆزەخ دەردەچێت هەر کەسێک وتبێتی جگە لە اللە هیچ خودایەکی دی نییە. جا دیارە لەو فەرموودەیەدا دروودی خودای لەسەر بێ نەیفەرمووە لە دۆزەخ دەردەچێت ئەوەی کە خودای بە دڵ ناسیوە، ئەگەر بڕوا دەربڕین بە زوبان پێویست نەبوایە و تەنها ناسی بێ دەربڕین بوایە ئەوە ئیبلیس بڕوادار دەبوو، چونکە ئەو بەڕاستی ئەو پەروەردگاری خۆی ناسیبوو و ئەو دەیزانی کە ئەو بەدیهێناوە و هەر ئەو دەیمرێنێ و هەر ئەوە کە دەیبوژێنێتەوە و هەر ئەوە کە گومڕای کرد. خودای باڵادەست لەسەر زوبانی ئیبلیس فەرموویەتی، خلقتنی من نار و خلقته من طین، واتە ئیبلیس وتی، ئەی خودایە تۆ منت لە ئاگر دروست کردووە، بەڵام ئادەمت لە خاک و خۆڵ دروست کردووە. وە وتوویەتی، قال رب فانظرنی الی یوم یبعثون، واتە ئیبلیس دەڵێت، ئەی پەروەردگارم مۆڵەتم بدە و مەمخەرە بەر سزا تا ئەو ڕۆژەی ئادەمیزادەکان زیندوو دەکەیتەوە و دەیانخەیتە ژێر لێپرسینەوە. وە وتوویەتی، قال فبما اغویتنی لاقعدن لهم صراطک المستقیم، واتە، ئیبلیس وتی، خودایە بەهۆی ئەوەی کە سەرلێشێواوت کردم و لە ڕەحمەتی خۆت دوورت خستمەوە، سوێند بە خۆت، منیش لەسەر ڕێگا ڕاستەکەت دادەنیشم بۆیان و هەموو ڕێگایەکی ڕاستیان لێدەگرم و دەیانخەڵەتێنم، جا ئەگەر ئەوەی تۆ ئەی جەهم دەیڵێیت و ڕایدەگەیەنیت دروست بێت، ئەوە زۆرێک لە بێباوەڕان بڕوادارن تەنها بە ناسینی پەروەردگاریان بە دڵ و نکوڵی لێکردنی بە زوبانیان. خودای باڵادەست فەرموویەتی. وجحدوا بها واستیقنتها انفسهم ظلما وعلوا فانظر کیف کان عاقبة المفسدین. واتە، ئەوانە نکوڵی ئەو موعجیزەیان کرد و بە درۆیان دانا، وە لەبەر لووتبەرزی و ستەمکاری خۆیان نکوڵی پێغەمبەرێتیەکەی موسایان کرد، بەڵام لە دڵەوە باوەڕیان هەبوو کە ڕاستە و موعجیزەیە، جا لەو قەدەوە بەدەر دەکەوێت. کە خودای باڵادەست ئەوانەی کە تەنها بە دڵ باوەڕیان هەبووە بە بڕواداری دانەناون، بەڵکو لە ڕیزی بێباوەڕاندا دەستنیشانی کردوون، لەبەرئەوەی کە بە زمانیان نکۆڵیان لە دەربڕینی باوەڕەکەیان کردووە. بەو شێوەیە ئەبو حەنیفە بەردەوام بوو لەسەر هێنانەوە و دابارینی بەڵگە لە قورئان و هێرش لە فەرموودەکانی پێغەمبەر دروودی خودای لەسەر بێ تا لاوازی و ڕیسوایی بێ بەڵگەیی تەواو لەسەر ڕووی جەهم دەرکەوت. وە دەستەوسان بوو لە نێوان دوو دەستی ئەبی حەنیفەدا و دەیوت بەڕاستی شتێکت بیرخستمەوە کە من لە یادم کردبوو و لە داهاتوودا دەگەڕێمەوە لات. پاشان لێیدا و ڕۆیشت و ئیدی نەگەڕایەوە. وە هەر لە نمونەی ئەوە ئەبا حەنیفە ڕووبەڕووی کۆمەڵێک لە بێ باوەڕان بوویەوە لەوانەی کە نکۆڵیان لە بوونی خودای باڵادەست دەکرد و پێی وتن، چی دەڵێن دەربارەی کەشتییەکی پڕ لە شمەک و باری قورس و لە قوڵایی دەریایەکدا بە شەپۆلە تێکشکێنەرەکان دەور دراوە و ڕەشەبای توندوتیژ دەیهەژێنێت و دەیبات، بەڵام ئەو بەردەوام زۆر بە هێمنی ئەو ڕێگایە بەڕێ دەکات کە بۆی دیاری کراوە و زۆر بە ئارامی بەرەو ئامانجە دیاریکراوەکەی دەڕوات بەبێ هیچ جۆرە ئاڵۆزی و تێکچوون و لادانێک، بەبێ ئەوەی کە دەریاوانێکی لەسەر بێت کە ڕێکی بخات و سنووری بۆ دیاری بکات یان ڕێنماییکارێک کە ڕووگەی بۆ دیاری بکات. جا ئایا ئەوە لە بیر و ژیریدا شتێکی دروستە؟ وە مرۆڤی خاوەن هۆش و ژیری دروست باوەڕ بەوە دەکات و دەیسەلمێنێ؟ ئەوانیش وتیان نەخێر، بەڕاستی ئەوە شتێکە کە هەرگیز ژیری پەسندی ناکات و هیچ بیر و بۆچوونێک ڕێگە بەوە نادات، ئەی شێخ. ئەویش فەرمووی یا سبحان اللە، خاوێنی و بێ کەموکوڕی هەر شایستەی خودایە، ئێوە نکوڵی لەوە دەکەن کە کەشتییەک بەبێ دەریاوانێک کارێکی بخات و لێبخوڕێت بە دەریایەکدا بە شێوەیەکی گونجاو بڕوات، بەڵام بڕیاری ئەوە دەدەن کە ئەم بوونەوەرە ڕازاوە بە دەریاکانیەوە کەشکەشان و خۆر و هەسارەکانی دەوروبەری و سەرجەم باڵندە و ئاژەڵەکان و ڕووەکەکان و کانەکان و لە سەروو هەموو ئەوانەوە ئاوەدان کردنەوەی بە ئێمەی مرۆڤ بەبێ دروستکارێک بەو شێوە ناوازە و قەشەنگ و بێ ناتەواویە دروست کرابێت و بێ ڕێکخەرێک ڕێکخرابێت دەک لەناوچن بۆ ئەو بۆچوون و قسە هەڵبەستنەتان. لە کۆتاییدا بەڕاستی ئەبو حەنیفە هەموو کاروانی ژیان و قۆناغەکانی بەسەر برد بە پارێزگاری و بەرگری لە ئایینی خودای باڵادەست بەو بەڵگە دانپێنراوانەی کە خودای باڵادەست پێی بەخشیبوو و دەدوا و دەمەقاڵەی دەکرد دەربارەی شەرعەکەی بەوەی کە خودای باڵادەست پێی ڕەوا بینیبوو لە ژیری و هزری ناوازە و کاتێک گەڕایە بەرەو پەروەردگاری لە وەسیەتەکەیدا ئەوەیان دیەوە کە داوای لە خانەوادەکەی کردووە کە لە زەویەکی ڕەوادا بینێژن و دووری بگرن لە زەویەک کە گومانی داگیرکردنی تیا بێت، جا کاتێک وەسیەتەکە گەیشتە دەستی مەنسوور فەرمووی کێیە جگە لە ئەبی حەنیفە کە ڕەخنە و شورەییمان لێ بەلاوە بنێ بە زیندوویی و مردوویی؟ وە ئەبو حەنیفە وەسیەتی کردبوو کە حەسەنی کوڕی عەمارە سەرپەرشتی شۆردنەکەی بکات، جا کاتێک کە شۆردی فەرمووی ئەی ئەبا حەنیفە خودا بەزەیی پێتا بێتەوە و لێت خۆش بێت لە پاداشتی ئەوەدا کە ئەنجامت داوە و گەیاندت، بەڕاستی تۆ بوویت ماوەی 30 ساڵ ڕۆژووت نەشکاند و ماوەی 40 ساڵ بە شەو سەرت لەسەر سەرین دانەنا و زانایانت لە دوای خۆت شەکەت کرد، خودایە ئەوەندەی تەمەنمان ماوە ئەو هەڵوێستەی ئەبو حەنیفەمان پێ ببەخشە. وە لە کۆتاییدا هەزاران سڵاو لە گیانی پاکی ئەبو حەنیفەی کوڕی نوعمان و هەموو شوێنکەوتوان و پیاوچاکان. خۆشەویستان و بەڕێزان لێرەداش بەم ئەندازەی هاتینە کۆتایی خوێندنەوەی ژیاننامەی ئەبو حەنیفەی کوڕی نوعمان و هاتینە کۆتا زنجیرە بەرنامەکەمان. تا زنجیرە بەرنامەیەکی تر یان لە دەرفەتێکی تر بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە، سپاردەی خودای باڵادەست بن کە خودای گەورە سپاردەکان زایە ناکات، والسلام علیکم و رحمە اللە و برکاته.